لبيري آزادي بدن هوار بو آزادي جنوبي ياو برخدانتا أواتكان من بيتدي نزيندانو أشكنجدان نإعدامو قول باران شوق دانا داد بأو خلقي بو آزادي دينا ميدان آزادی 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 ناوت وند شیرینا یاند بود در باشادی بو آزادی بو آزادی لسر ویران گو نجادی لفاوی سوری بهارا سرالدانی کریا کران وقت شبای بقرارا خروشی چینی چو سوان نظامی سر مایداری لبنیادا و تقددن زيرين لسر چکی جنگاوران لسر تاج و تختی زيرين لجنگل و دول و بیابان لسر پینه برگی خاکیم لسر شتاوی مانگشو لسر چکی من دویم ناوت انوسم سربستی ناوت انوسم سربستی لسر کلگو لسر اسو لسر پرو بالی ملان لرنگو بونی کازی ولعارقی خستی زریان لدیوارو تختی درگم لهر شتی بنرد خلام لشپولی گری پیروز ناوت انوسم سربستی جن جیان آزادی زن زندگی آزادی باران آزادیت باره که زیاده از منکشین و روشن رون هیلی بری بیاده خیلاتا بدن کر باقی بر خدا نامه حبسامه چند تاری بگشتی ببکنیده تبلند کر بانگاشن جنجیان و آزادی ناوی ترم زامه جینا جان دایلاتی دنگ شهید بوناته گلو حوز شیار کرن زمانی جنم بندست حضرت رزگار کرن داویدی بیب چاری دستانا کف نشوبی لچار دور جهانی ناوی دهار کرن
جنجیان آزادی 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 توی هزو خوردی یا برو باز کن که بکن هبی و امیدمش آنازی یا بکن نوی تمایش مره بوجیانی او بسه ایدی کس نبیشه مجینا تنو بکسه تبلند کر بانگاجن جنجیان و آزادی نوی ترم زامه جینا جان دولاتی تبلند کر بانگاجن جنجیان و آزادی نوی ترم زامه جینا جان دولاتی شقام بشقام كولان بكولان جينا زندوه دلير وجوان رمزي خباته دل براواته هواري جنا دجد صلاته بدوتا ويلم اي بريزاده كولان بكولان جاده بجاده لچكا كتلا سر جاده بلاده جينا يجوجا اگری جد لسر کلمت بالا در جینای چوجان سر هلدان جینا بر خودان جینا جینا ناوی تو کلپی آورین هستا ببین او رقوقین لتولیتو قری سور سریشین سرهلدان جینا برخودان جینا لدو تهاتون گلی آزاده کولان به کولان جاده با جاده جينا جوكاجا لچك كدلادا لچك لادا اقري جدلاسا كومت بالادا لچك لادا بدو تهاتون قلي بندستان كولان بكولان جادا بجادا جينا جوكاجا لچك كدلادا لچك لادا اقري جدلاسا كومت بالادا لچك لادا
هاوار دەکەن بۆ یەکسانی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی وەخۆری گەشی ئازادی چەوشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە ڕۆژهەڵاتم خۆشاوە و وەتەمبی دوژمنانەکە لەبەر خۆدان بەردەوامە و ڕۆژی ڕوونیان تاریگەکە ئەخۆکەی بیستم کارن تویان نەمێنێ لە ئێرانە بە یەکجاری بیری کۆنیان بسرێتەوە لە جیانە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە سڵاوتان لەبێت و ئەم کاتتان باش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە زۆر خۆشحاڵم لەوەی کە ڕاستەوخۆ لە تەلەڤیزیۆنی کۆمەڵەوە ئەمڕۆ شەمە 24 مانگی خەرمانانی 1403 لە خزمەتاندا. یەک ڕۆژمان ماوە بۆ سەرکەوتنێکی تر لە کوردستانی شۆڕشگەر واتە بەیانی ڕۆژی یەکشەمە 25 خەرمانە. ئازیزان، لە دووەمین ساڵیەدی ئاخێزێک بە ناوی شۆڕشی ژینا بزوتنەوەیەکە لە شاری سەقز و لە کوردستانەوە بەهۆی مەرگی ناجوان میرانەی ژینا دەستی پێکردو لە ماوەیەکی زۆر کورددا سەرتاسەری ئێرانیشی گرتەوە. ئاخێزێک کە لە دژی هەڵاواردن و ئاپارتایدی جنسی و جەندەری لە چیژنان و بە ناوەڕۆکی پێشڕە و ڕادیکاڵ و ئینسانی و ئازادی خوازانەیەوە سیمای کۆمەلگای ئێرانی گۆڕی. مانگرتنێکی گشتی لە سەرتاسەری کوردستان ڕاگەیاندراوە هەروەک ئاگادارن وە کۆمەڵێکی زۆر لە ڕێکخراو
ناوەندی مەدەنی سیاسی و کۆمەڵایەتی و ئەحزابی سیاسیش پشتیوانیان لێ کردووە داوایان لە کۆمەڵانی خەڵکی کوردستان کردووە یەکدەست و یەکگرتوانە بەشداری ئەم مانگرتنە بن کە بەیانی دیاری کراوە. بۆ ئاگاداری بینەرانی ئازیزمان ئێمە ئەمڕۆ بەرنامەکەمان ڕاستەوخۆ دەبێت هەتاشەوە کۆمەڵە کەسایەتی و نین لە هەم هاوڕیانی خۆشمانمان ئێمە لەم بەرنامە پێزیاد دەبێت و قسە و باز دەکەن لەسەر ئەم مانگرتنەی کە دیاری کراو بۆ بەیانی. هەڵبەت ئێمە لە بینی بەرنامەکانیشدا ئەو ڤیددیوانی کە هاوڕیانی بەشی مونتاژمان زەحمەتیان کێشاو بم بۆنەوە دروستیان کردووە بڵاوی دەکەینەوە تراکتەکانیش کە ئامادەکراون ئەوانی شەر بە پێشکەش بێ ئێوە دەکرێت پشتیوانیشمان بۆ هاتووە لەم مانگرتنە. من ئێستا ئەو پشتیوانی کە لە بەردەستما پشتیوانی ڕێکخراوە و حیزب و لایەنە سیاسیەکان و دامەزراوەکانی مافی مرۆڤە لە بانگەوازی چالاکانی مەدەنی و مافی مرۆیی نێوخۆی وڵات بۆ مانگرتنی گشتی ڕۆژی 25 خەرمانان لە کوردستانە. لەم پشتیوانەدا نووسراوە بەمەبەستی بەدەنگەوە هاتنی بانگەوازی هەڵسوڕاوانی مەدەنی و مافی مرۆیی لە نێوخۆی وڵات زۆربەی هەرە زۆری ڕێکخراوە مەدەنی و مافی مرۆیی و حیزب و لایەنە سیاسیە سەرتاسەری و کوردستانیەکانی دەرەوەی وڵات لە ڕێگەی بڵاوکردنەوەی بەیاننامە و ڕاگەیاندنەوە پشتیوانی خۆیان لە مانگرتنی گشتی ڕۆژی 25 خەرمانان لە کوردستان دەربڕیوە کە بەم جۆرەی خوارەوەیکە پێتانی دەڵێن. کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران لە بەشێک لە ڕاگەیاندنەکەیدا سەبارەت بە مانگرتنی گشتی لە ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادی کە ڕۆژی پێنجشەممە 22 خەرمانان لە تەلەڤیزیۆنی کۆمەڵەوە بڵاو کرایەوە وێڕای ڕێکخراوە سیاسیەکان و کۆر و کۆمەڵ و دامەزراوە مەدەنیەکان لە ناوخۆ دەرەوەی وڵات داوا لە جەماوەری خەڵکی کوردستان دەکات کە یەکەم ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە حرەکەتێکی سیاسی یەکگرتوانە و لێبڕاوەنەدا کوردستان یەکپارچە داغ بخەنە با سەرجەم ناوەندەکانی کار و زەحمەت بازار و ئیدارە دەوڵەتی و تایبەتەکان هاو ئاهەنگ و یەکپارچە بەداخستنی شۆنی کار و پیشەکانیان نمونەیەکی بەرچاو لە بەردەوامبوونی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادی نیشان بدەن. ئێمە داوا لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە ڕۆژی 25 خەرمانان بە شێوەیەکی هەرچی بەرینتر و یەکگرتوانەتر مانگرتنی گشتی لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەڕێوە بەرن لە کۆڕ و کۆبوونەوەی لەسەر گڵکۆی گیانبەخت کردووان بۆ ڕێزگرتن لە یادیان بەشداریش بکەن. دووهەمیان ئێمە لە هەر هەوڵ و کردارێکی پێشڕەوی جەماوەری لە ئێران بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ئەم ڕۆژە و لە سەرجەم بانگەوازەکان بۆ دەربڕینی ناڕەزایەتی لەلایەن ڕێکخراوە پێشکەوتن خوازە جەماوەریەکان لە سەرانسەری ئێران لە هەر فۆرم و شێوازێکی ممکن و کاریگەردا بەمەبەستی بەرەو پێشبردن و بەسەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنە گشتیە پشتیوانی دەکەین. خاڵی سەیەم وتوێتی لە دەرەوەی وڵاتیش ئێمە وێڕای پشتیوانی لە سەرجەم کۆڕ و کۆبوونەوە و ئاکسیۆنەکانی ڕێکخراوە حیزبە چەپ و پێشکەوتن خوازەکان بە شێوەیەکی چالاکانە لە هاوکاری و ڕێخستنی ئەم حرەکەتانەدا بەشدار بدەبین و لە بەشی کۆتایی ڕاگەیاندنەکەی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران هاتووە بە مانگرتنی گشتی 25 خەرمانان ساڵیادی قەچڵی حکوومەتی ژینا ئەمینی جارێکی تر لەسەر ئیرادە و هاوپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بۆ درێژەدان بە شۆڕشی ژن ژیان ئازادی جەخت بکەینەوە و یاد و بیرەوەری گیانبازی و فیداکاری گیانبەخت کردوانی ئەو شۆڕشە بەرز و بەڕێز ڕابگرین. حزبی دموکراتی کوردستانی ئێرانیش لە بانگەوازێکدا وێڕای دەربڕینی پشتیوانی خۆی لە مانگرتنی گشتی 25 خەرمانان ڕوو بە جەماوەری خەڵکی کوردستان وتوێتی حزبی دموکراتی کوردستانی ئێران لە 2 ساڵەی بزوتنەوەی ژینادا بەمەبەستی بەرز و زیند و ڕاگررتنی بزوتنەوەکە و پەیامە مافخوازە جەماوەریەکانی داوا لە سەرجەم چین و توێژەکانی کۆمەلگای کوردستان کۆمەلگای مەدەنی و ڕێکخراوەکانی دەکات بە هەر شێوەیەک بۆیان دەگونجێ لە ڕۆژانی تایبەت بەم یادەدا چالاک و مەیداندار بن. لە بەشێکی دیکەی بانگەوازەکەی حیزبی دموکراتی کوردستانی ئێراندا هاتووە بە لە ڕێگای مانگرتنی گشتی لە سەرجەم شارەکانی کوردستان لە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان بۆ جارێکی دیکە وێڕای بەرزڕاگرتنی یاد و بیرەوەری شەهیدان و قوربانیانی بزوتنەوەی ژینا پێداگری لەسەر پامەکانی بزوتنەوەکە بکرێتەوە. بۆ ئەم مەبەستە داوا لە گەلانی ئێرانیش دەکەین لە پێناو یەکگرتووی سەرانسەری دژ بە سیاسەتی سەرکوت و سەرڕۆی کۆماری ئیسلامی ئێران لەو دەرفەتەدا
هاو هەڵوێستی و پشتیوانی خۆیان بۆ زیند و ڕاگررتنی پامەکانی بزوتنەوەی ژینە دەرببڕن. کۆمەڵی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستانی ئێرانیش بە بۆنەی 25 خەرمانان دووهەمین ساڵ ڕۆژی شۆڕشی ژیناوە بانگەوازێکی بڵاو کردوێتەوە. لە بەشێک لەو بانگاوازەدا نووسراوە لە دووهەمین ساڵوەگەڕی سەرهەڵدانی بزوتنەوەی ژن ژیان ئازادیدا بانگەوازێک بۆ مانگرتنی گشتی لەلایەن ناوەند و ڕێکخراوەکانی مافی مرۆڤ و چالاکانی کۆمەلگای مەدەنی بڵاو کراوەتەوە. ئێمە سەرەڕای تێگەیشتن لە دۆخی نالەباری ئابووری و بە لە بەرچاوگرتنی ئەوەی لەم بارودۆخەدا مافی گردبوونەوە و ناڕزایەتی دەربڕین لە خەڵک زەوت کراوە، هەروە ئەزمموی سەرکەوتنەکانی پێشوو مانگرتنی کردووە بە بەشێک لە نەریت و کللتوری خەباتکارانی خەڵکی کوردستان. داوا لە خەڵکی تێکۆشەر و ئازادی خواز دەکەین کە لە ڕۆژی 25 خەرمانان ساڵیادی گیانبەختکردنی ژینە لە مانگرتنی سەراسەری پشتیوانی بکەین. لە هەموو بازاڕیان کرێکاران و مامۆستایان و خوێندکاران و سەرجەم چین و توێژەکانی کوردستان داوا دەکەین لەم ڕۆژەدا چالاکانە بەشداری مانگرتنی سەرانسەری بنوە هاوپشتی و هاوخەباتی خۆیان دەربڕن. لەم ڕۆژەدا لە ژنان و پیاوان و گەنجان داوا دەکەین بە سەردانی بنەماڵی شەهیدان و زیندانیانی سیاسی و گڵکۆی شەهیدان یان بە هەر شێوەیە کە بۆیان گونجاوە ڕێگا و ڕێبازی پیرۆزی گیانبەختکردوان بەرزوو بەڕێسرا بگرن. هەروە داوا لە حیزب و کەسایەتی و ڕێکخراوەکان و هەموو خەڵکانی ئێران دەکەین کە دەنگی خۆیان بخەنە پاڵ دەنگی خەڵکی کوردستانی ڕۆژهەڵات. هەروە کۆمەڵی زەحمەتکێشانی کوردستانیش بەم بۆنەوە ڕاگەیاندنێکی بڵاو کردوێتەوە. لە بەشێک لەو ڕاگەیاندنەدا نووسیوێتی لە دووهەمین ساڵ ڕۆژی شۆڕشی ژینە دەنگمان ئەخەینە پاڵ ڕێکخراوە مەدەنیەکان و داوا دەکەین بۆ بەرز ڕاگررتنی بزوتنەوەی سیاسی و خۆڕاگرانی خەڵکی کوردستان، بۆ بەرگری لە حیزبە سیاسیەکانی کوردستان، بۆ ڕێزگرتن لە هەموو گیانبەختکردوان و خۆڕاگری زیندانیانی سیاسی. جارێکی تر خەڵکی کوردستان بە هاوپشتی و یەکگرتووی ئیرادەی بەهێزی خۆی وەک هەمیشە بە مانگرتنی گشتی نیشان بدات. پارتی ژیانی ئازادی کوردستان واتە پژاک لە ڕاگەیاندراوەکەیدا داوا لە خەڵکی کوردستان دەکات کە بە داخستنی تەواوەتی بازار و ناوەندەکانی کار لە مانگرتنی گشتی ڕۆژی یەکشەمە 25 خەرماناندا بەشداری بکەن و بانکێشتی سەرجەم دانیشتوان و نەتەوەکانی ئێران دەکات کە بۆ پشتیوانی لە جەماوەری خەڵکی کوردستان بە مانگرتنی گشتی 25 خەرمانانەوە پەیوەست بن. هەروە پارتی ئازادی کوردستان واتە پاک بەیاننامەیەکی بڵاو کردوێتەوە. واتەیدا داوا لە جەماوەری خەڵکی کوردستان کراوە کە بۆ بەرز ڕاگررتنی دووهەمین ساڵیادی ئاخێزی ژینە وێڕای بەشداری گەرم و گوڕ و یەک پارچە لە مانگرتنی گشتی 25 خەرمانان سەردانی بنەماڵە و سەرگڵکۆی گیانبەختکردوان بکەن و یادی ئەو ئازیزانە بەرزڕا بکەن. ڕێکخراوی کرێکارانی شۆڕشگێڕی ئێران ڕاهی کاریگەر و حیزبی کۆمونیستی ئێرانیش لە ڕاگەاندنێکی هاوبەشدا وێڕای ڕێزگرتن لە دووەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانی ژینە پشتیوانی خۆیان لە مانگرتنی گشتی 25 خەرمانان ڕاگەیاندووە و لە بەشێکی ڕاگەیاندنەکەدا نووسیوانە لە ناڕەزایەتی بەرامبەر بەم هەلو مەرجە و هەروەها بۆ بەرز ڕاگرتنی ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادی هاوشانی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران و ڕێکخراو و دامەزراوە مەدەنیەکانی چالاک لەم ناوچەیە پشتیوانی خۆمان لە مانگرتنی گشتی سیاسی کە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە کوردستان بەڕێوە بچێت ڕادەگەێنین. ئێمە هەروەها بە شێوەیەکی چالاکانە پشتیوانی لە بانگەوازی 27 ڕێکخراو و دامەزراوە و لایەنە چەپ و دموکراتیک و فەمینیستەکان دەکەین کە بۆ پشتیوانی لە ئاخێزی شۆڕشگێڕانەی نێوخۆی وڵات لە ڕۆژی شەممە 14 سپتامبری 2024 بەرامبەر بە 24 خەرمانانی 1403 بڵاو کراوەتەوە. ئێمە سیاسەتی سەرکوتی فاشیستی ڕژیمی ئیسلامی بە تایبەتی لە سێدارەدانە جنایەتکارەکانی ئەم ڕژیمە بە توندی ئیدانە دەکەین و داوا لە هەموو لایەک دەکەین کە لە دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژینادا بە هەر شێوازێکی ممکن و کاریگەر لە دژی ئەو جنایەتانە ناڕزایەتی دەرببڕن و ڕایگشتی خەڵکی جیهان لە کردەوە دژە ئینسانیەکانی کۆماری ئیسلامی ئاگادار بکەنەوە. کۆمیتەی کوردستانی حیزبی کۆمونیستی کرێکاری ئێران لە ڕاگەاندراوێکدا وێڕای بەرزڕاگرتنی دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژینە پشتیوانی خۆی بۆ مانگرتنی گشتی ڕۆژی 25 خەرمانان ڕاگەاندووە و داوای لە کۆمەڵانی خەڵکی کوردستان کردووە کە بەشداری مانگرتنەکە بن. لە بەشێک لەو ڕاگەاندنەی کۆمیتەی کوردستانی حیزبی کۆمونیستی کرێکاری ئێراندا هاتووە
ڕۆژی یەکشەممە 25 خەرمانان هاودەنگ لەگەڵ باقی حیزب و لایەنە سیاسیەکانی دیکەی کوردستان داوا لە سەرجەم خەڵکی کوردستان کرێکاران، مامۆستایان، پەرستاران و کارمەندانی ئیدارە دەوڵەتی و بازاڕیان و کاسبکاران دەکەین کە ڕۆژی 25 خەرمانان شوێنی کار و چالاکیەکانیان دابخەن و بە شێوەیەکی یەکپارچە و یەکگرتوانە لەسەر تاسەری کوردستان مانگرتنی گشتی بەڕێوەبرن. ئێمە داوا لە جەماوەری خەڵکی ئازادی خوازی سەر تاسەری وڵات دەکەین کە لە ساڵیادی ئاخێزی شۆڕشگەڕانەی ژینادا بە هەر شێوەیەک بە هەر شێوازێکی ممکن چالاکیە ناڕزایەتیەکانیان فراوانتر بکەن و پشتیوانی لە مانگرتنی گشتی خەڵکی کوردستان بکەن و دەنگمان بەرزتر بکەنەوە. هەروە کومیتەی کوردستانی حیزبی کۆمونیستی کرێکاری حکمەتیست لە ڕاگەاندراوێکدا بەبوونی دووەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگەڕانەی ژینە گوێڕای بەرزڕاگرتنی ئەو ڕۆژە داوای لە خەڵکی کوردستان و سەر تاسەری وڵات کردووە کە بەبوونەی دووەمین ساڵیادی قەتلی ژینا و ئاخێزی شۆڕشگەڕانەی ژنجیان ئازادی بە هەر شێوازێک کە دەتوانن ئەو یادە بەرزڕابگرن لەسەر گڵکۆی گیانبەخت کردوان کۆ ببنەوە و پشتیوانی لە مانگرتنی گشتی 25 خەرمانان لە کوردستان بکەن. لە بەشێک لەو بانگەوازەی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێرانیش بۆ پشتیوانی لە مانگرتنی گشتی 25 خەرماناندا ئاماژە بۆ کراوەکە لە سەروبەندی دووەمین ساڵڕۆژی قەتلی حکوومەتی ژینا و سەرهەڵدانی بزوتنەوەی شۆڕشگەڕانەی سەرتاسەریدا لە کاتێکدا کە هەوڵی بەرین لەلایەن لاوانی شۆڕشێر لە مەحەلاتی شارە جۆراوجۆرەکان ڕێکخراوە خوێندکاریەکان و ناوەند و هەڵسوراوانی بوارە جۆراوجۆرەکانی چالاکی کۆمەڵایەتی لە شارەکانی کوردستان و سەر تاسەری ئێران بۆ ڕێزلێنان لەم ڕۆژە لە ئارادایە. کۆمەڵا هاوکات لەگەڵ ئەم هەوڵانە خەڵکی کرێکار و زەحمەتکێش و تێکۆشەری کوردستانیش بۆ بەڕێوەبردنی مانگرتنی گشتی لە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان بانگەشە دەکات. ڕۆژی 25 خەرمانان بکەنە ڕەمزی یەکگرتووی و هاوپشتی و بیکەنە هێمای عەزم و ئیرادەی قایمتان بۆ بەدواداچوونی ئامانجەکانی بزوتنەوەی شۆڕشگەڕانەی ژینا و بۆ تێکشکاندنی سیاسەتی سەرکوتگرانەی کۆماری ئیسلامی. با بە مانگرتنی گشتی و بە حزور لەسەر گڵکۆی گیانبەختکردوان ڕێز لە یادی ژینا ئەمینی و سەرجەم گیانبەختکردوانی بزوتنەوەی شۆڕشگەڕانەی سەرتاسەری بگرین و دەستکەوتەکانی ئەم بزوتنەوەیە بەرز بنرخێنین. هەروەها شۆڕای هاوکاری هێزە چەپ و کۆمونیستەکانیش وێڕای پشتیوانی لە بانگەوازی مانگرتنی گشتی 25 خەرمانان لە دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگەڕانەی 1401 لە بەشێکی ڕاگەاندراوەکەی دانووسیوێتی کە لەگەڵ نزیکبوونەوەی دووهەمین ساڵیادی حکوومەتی قەتلی ژینا و دەستپێکی بزوتنەوەی شۆڕشگێڕانەی سەرتاسەری هەوڵێکی بەربڵاو لەلایەن لاوانی شۆڕشگێر لە گەڕەک و ناوچەکانی شارە جۆراوجۆرەکان ڕێکخراوە خوێندکاریەکان دامەزراوە و تێکۆشەرانی بوارە کۆمەڵایەتیە جۆراوجۆرەکان لە شارەکانی کوردستان و سەرتاسەری ئێران بۆ یادکردنەوەی ئەم ڕۆژە لە ئارادایە. شۆڕای هاوکاری هێزە چەپ و کۆمۆنیستەکانیش هاوکات لەگەڵ ئەو هەوڵە گشتیانە لەوانە هەوڵی کرێکاران و خەڵکی تێکۆشەری کوردستان پشتیوانی خۆی لە بانگەوازی مانگرتنی گشتی لە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان ڕادەگەیەنێت و داوا دەکات کە ڕۆژی 25 خەرمانان بکرێت بە هێمای یەکگرتووی و هاوپشتی و هێمای ئیرادەی شێلگیرانە بۆ بەدواداچوونی ئامانجەکانی بزوتنەوەی شۆڕشگێڕانەی ژینا و تێکشکاندنی سیاسەتە سەرکوتگەریەکانی کۆماری ئیسلامی و هاودەنگی و هاوخەباتیمان بە هەر شێوازێکی ممکن لە سەر تاسەری ئێران و دەرەوەی وڵات نیشان بدەین. دەستەی بەڕێوەبەری کۆڵبەر نیوزیش ڕاگەاندراوێکی بڵاو کردوێتەوە داوا لە کۆمەڵانی خەڵکی کوردستان دەکات کە لە مانگرتنی گشتی دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگەڕانەی ژینادا بەشداری بکەن. بەشێک لە ناوڕۆکی ڕاگەاندنەکەی دەستەی بەڕێوەبەری کۆڵبەر نیوز بەم شێوەیە. نووسێتی جەماوەری شۆڕشیاری کوردستان بۆ ڕێزگرتن لە یادی ژینا و سەرجەم قوربانیانی ڕێگەی ئازادی و ئاخێزی شۆڕشگەڕانەی ژینا بە نیشانەی ناڕزایەتی بەرامبەر بەستەم و سەرکوت و بێعەداڵەتی بەردەوام و بێکۆتایی و هەروەها بۆ نیشاندانی هاوپشتی و یەکڕیزیمان لە بەرامبەر حکوومەتی سەرکوتگەری ئیسلامی داواتان لە دەکەین کە لە مانگرتنی گشتی ڕۆژی یەکشەممە 25 خەرمانان بەشداری بکەن. لەو ڕۆژەدا بەداخستنی دوکان و بازار و قوتابخانە و هەر چەشنە چالاکیەکی ئابووری پەیامی ڕوونی خۆمان بەگوێی حکوومەتدا دەدەین و پێیان دەڵێن کە کوردستان هەرگیز لە بەرامبەر زوڵم و ستەمدا بێدەنگ نابێت. داواتان لێ دەکەین کە لەو ڕۆژەدا
لەگەڵ بنەماڵە و دۆستەکانی خۆتان بە کۆبوونەوە لەسەر گڵکۆی گیانبەختکردوانی شۆڕشی ژینە وێڕای هاوسۆزی لەگەڵ بنەماڵەی خۆراگر و سەربەرزەکانیان دەنگی ناڕزایەتی خۆتان بەسەر تاسەری جیهان بگێنن وەرن با جارێکی تر لە پێناو دەستەبەرکردنی ئازادی یەکسانیە. هەروەها ئەنجومەنی سەرکردایەتی پارتی سەربەستی کوردستان وە کۆمەڵێک لە ڕێکخراوە مەدەنی و مافە مرۆییەکان لەوانە ڕێکخراوی مافی مرۆڤی هانا، ڕێکخراوی جیهانی کورد، ڕێکخراوی هانای ڕۆژهەڵات، ناوەندی زاگرۆز بۆ مافەکانی مرۆڤ، ناوەندی هەواڵنەری مافی مرۆڤی کوردستان، ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز، ناوەندی نەتەوەی ڕۆژهەڵاتی کوردستان، ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان، ناوەندی بەرگری لە دموکراسی لە ئێران بلند، دەستگای ڕاگەیاندنی ڕۆژهەڵات نیوز، ڕێکخراوی قەڵای دمدم بۆ هاوکاری مرۆیی، ئەنجومەنی زیندانیە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان، ڕێکخراوی ژیانەوەی کوردستان، پرۆژەی دموکراتیکی کوردستانی ئێران، ناوەندی چوارباخ کوردستان ئانلاین، ناوەندی ڕۆژی کورد، ناوەندی کولتوری کورد سوئیس و ژینا مێدیا پشتگیری خۆیان لە بانگەوازی مانگرتنی گشتی دەربڕیوە و داوایان لە چین و تۆژەکانی کۆمەلگای کوردستان و ئێران کردووە کە لەو ڕۆژەدا بەشداری مانگرتنی گشتی بن و داواشیان لە کۆمەلگەی نێونەتەوەی کردووە کە چاودێری زیاتری پێشێلکاریەکانی مافی مرۆی کورد لە ئێران بن. ئەمان پشتیوانیە بوو کە ئەو ڕێکخراو و حیزب و لایەنە سیاسیەکان کە بەڵاویان کردبەوە ئێمەش ئێوەمان لێرە لێ ئاگادار کردێتەوە. پێمە بێ ئێستا میوانێکمان پێ زیاد دەبێت ئەگەر هاوڕانی بەڵێ کاک بەحمەن ئەلیارمان لەگەڵا. کاک بەحمەن سلااو لەبێت ئەم کاتت باش. زۆر سپاس بۆی کە بەشدار بوون لە بەرنامەی ڕاستەوخۆی ئەمڕۆمان. زۆر سپاس، سلااو لە ئێوە ژوە، سلااو لە جێگران و بینەرانی ئەو بەرنامەیەش. زۆر سپاس بەخێر بێ. کاک بەحمەن، من لە سەرەتای بەرنامەکەدا باسم کردووە خۆشتان ئاگادارن کۆمەڵێک لە ڕێکخراو ناوەندەکانی مافی مرۆڤ بانگەوازێکیان دەرکرد لەم ڕۆژانەدا بۆ ئەوەی کە ڕۆژی یەکشەممە مانگرتنی گشتی بەڕێوە بچێت و حیزبە سیاسیەکانیش بە گەرمەگوڕی پشتیوانیان لێکردەوانیش ئەو داوایان لە خەڵکی کوردستان هەیە. من پرسیارەکەم لێرەدایە، گرنگی ئەم مانگرتنە لە چیدایە؟ ململانەی خەڵکی کورد بە تایبەت لەگەڵ جەمهوری ئیسلامی سابقە و پێشینەی 45 ساڵەی هەیە. جمهوری ئیسلامی هەمیشە حەولی داوە بزوتنەوەی کوردستان پاشکشە پێ بکە، بە شکستی بچێشەوە، بە خۆشبەختانە جوڵاوی خەڵکی کورد هەمیشە بە شێوەی جۆراوجۆرتوانیوێتی درێژە بە زیندوو بوون و بە خەباتی خۆی عەلەیهی جمهوری ئیسلامی بدە. ئەوەی ئێستاش لە ئارادا لەلایەکەوە درێژەی هەر هەمان مبارزەی شێرگیر و لە پسان هاتووی خەڵکی کوردە لە دژی جمهوری ئیسلامی. بەڵام بە تایبەت بە دوای ڕاپەڕینی ژینا لە 2 ساڵەوە پێشدا ئەو بزوتنەوەیە هاتە ئاستێکی دیکەی پەیدا کرد و جمهوری ئیسلامی پایەکانی جمهوری ئیسلامی بە تەواوانە لەرزان کە هەرچەند بەداخەوە بە سەرکەوتنی یەکجاری نەگەیشت، بەڵام ئەو مبارزەیە هەر درێژەی هەیە. لەلایەکەوە جمهوری ئیسلامی حەول دەدا کە ئاسەواری بزوتنەوەی ژینا نەهێڵێتەوە، لەلایەکی دیکەوە خەڵکیێدان و بە تایبەت خەڵکی کوردیش دایانەوێت نیشانی بدەن کە شۆڕشی ژینا هەر ئاوری ژێرخۆڵەمێشە و هەر لە بڵێ سەدایە جایدیەوەی بۆ ماوەیەک دامرکانەوەیشی مختصری یا دامرکانەوەیکی بخۆیەوە دیەوە بە معنای لە بینچوونی ئەو شۆڕشەنێ. بۆیە لە ڕاستیدا ئەو مانگرتنی ئەو ساڵیە ئەو فەراخان و بانگەوازێک کە بۆ مانگرتنی سەراسەری لە کوردستان دراوە لەلایەکەوە دەیەوێت نیشانی بدا کە شۆڕشی ژینە هەر بەردەوامە. لەلایەکی دیکەوە جمهوری ئیسلامی بۆ خۆتان دەزانن پلانێکی دیکەی بە تایبەت لە دژی هێزە سیاسی کوردەکانی نیشتەجێ عێراق
گرتووەتە بەر ئەو پلانە وانشامدا بە سوکردنی ئەوان وەیە بە زەربە لێدان لە هێزە سیاسیەکان هەم دەتوانێت ئەو هێزە سیاسیانە لە مەدان کاتە دەرو هەم دەیەوێت بۆ جۆرە ناومێدی و خەولی فارسی سەرخۆدەژی بێنێتە نێو ڕیزەکانی خەڵکی کوردستان و خەباتی ئەوانەوە بۆیە ئەگەر دەکەکەن ئەو ساڵ فراخانی ئەتساب درراوە بانگ ئەوازی ئەتسابی سەراسەری درراوە پارەکە باز لەوە کرا کە خەڵکی کورد بە هەر جۆرێکی کە بخۆیان بە مناسب و گونجاوی دەبێنن ڕێز لە ساڵگەردی شۆڕشی ژینا بگرن ئەوەی ئێستا فراخان درراوە بنەوەیەکە کە ینی سیاستێکە کە بە بڕای من بە دروست لەلایەن هێزە سیاسەکان و ڕێکخراوە مەدەنیەکانەوە گیراوەتە بەر کە نیشانی بدەن پلانی جمهوری ئیسلامی بۆ زەربەلێدان لە هێزە سیاسەکان لە کوردستانی عێراق پلانەکە نابێ بە سەرکەوتوی بگان نابێت جمهوری ئیسلامی تێدا سەرکەوتوو بێ و لە لایکی دیکەوە خەڵکی کوردیش دانەوێت نیشانی بدەن کە شۆڕشی کوردستان هەر زیندووە و هەم لەلایەکەوە پشتیوانی هێزە سیاسەکانێتی و هەم لەلایەکی دیکەوە جنبشی کوردستان تەنیا حیزبە سیاسەکانی نیشتەجێ عێراق نییە لەلایەکی دیکەوە حیزبە سیاسەکانی نیشتەجێ عێراقیش هێزەکان هەرو جەمع پێشمەرگەیەنێکە لە ئوردوگاکان و لە شوێنە جۆراوجۆرەکانی کوردستانی عێراق نیشتەجێن یعنی لە ڕاستیدا دەتوان بڵێن مەدانی ململانەیەکی ئاوایە زۆر باشە کاک بەهمەن بەڕێستان هەم داواتان و هەم چاوەڕوانیتان لە هەڵسوراوانی مەدەنی لەو هەڵسوراوانی بڵین کۆڕ و کۆمەڵە یەکسانی خواز و ئازادی خوازەکان ناوەندەکانی بڵین مافی مرۆڤ ئێوە چاوەڕوانیتان چییە و داواتان چیە وەکو پامێک ڕوو بە خەڵکی کوردستان بۆ ئەوەی کە ڕۆژی یەکشەممە جارێکی تر مانگرتنێکی سەرکەوتوو بەڕێوە بچێت من پێ چەند شت دەبێت لە بەرچاو بجێری یەکەم ئەوەی تەمان ئەوڵین داوام ئەوەیە کە هەرچەندی دەتوانن ئەو مانگرتنە شکۆدار و بەربڵاو بڕێەوە کە خۆشبەختانە خەڵکی کورد لەو بابەتەوە تەجربەی باشیە لە ساڵانی ڕابردووشدا و هەم لە شۆڕشی ژیناژدا بۆیە لەو بابەتەوە خەڵک بخۆیان باش دەزان کە چی بکەن و چۆن بکەن ئەوەیە نکتەیەکی دیکە ئەوەیە کە ئەو مانگرتنە وەکو پوچەڵکردنەوەی پلانێکی کە جمهوری ئیسلامی ئێستا گرتوویەتە بەر چاوی لێ بکەن ئەوەی کە جمهوری ئیسلامی دەیەوێت بە فشارهێنان بۆ هەرێمی کوردستان بۆ ئەوەی هێزە سیاسەکانی کوردی ئێرانی لە کوردستانی عێراق بخاتە ژێر زەختەوە و فعالیەتی ئەوان یا کۆنتترۆل بکە یا بە بڕای من پلانی لەوە خراپتر و پێستریشی لە من سەردای ئەویژەوەی ئەگە بتوانێ زەربەی کوشەندە لە هێزە سیاسەکانی کوردستانی عێراق بدا کە لەلایەکە هۆشیاری هێزە سیاسەکانی دەوێت کە ئەو زەربەیە نەخۆن لەلایەکی دیکەشەوە ئەو مانگرتنە ئەگەر بەربڵاوتر بەڕێوە بچێ ینی جوابێکی خەڵکی کوردە بۆ پوچەڵکردنەوەی ئەو پلانە کە نیشانی بدەن کە ئەوەڵەن جنبشی کوردستان تەنیا هێزە سیاسەکانی نییە لەلایەکی دیکەوە هێزە سیاسەکانی کوردستانی ئێرانیش هەرە و ژمارە پێشمەرگەیەنین کە وەکو تشکیلاتی عەلەمی لە ئوردوگا جۆراوجۆرەکانی لە شوێنە جۆراوجۆرەکانی کوردستانی عێراق لە دەوروبەری سلێمانی و دەوروبەری هەولێر و کۆیە نیشتەجێن ینی وەکو پوچەڵکردنەوەی پلانێکی ڕژیم چاوی لێ بکەن ئەلبەتە من یەک تەوسیەی دیکەشم هەیە بۆ خەڵکی کورد ئەویژەوەی کە ئەو مبارزەیەکی درەژخایەنە و بخۆیان ڕزانن جەمهوری ئیسلامی لە زۆر بواری جۆراوجۆردا لە تەنگنادایە تووشی مشکلات و جوور و گرفتی یەکجار عەزیمی نێوخۆیی دەرەچیە خەڵکی کورد دوای ئەو ڕاپەڕێنە ئەو مانگرتنە تەقان ڕۆژێکە بەڵام ئەو خەبات و مبارزەیە بێپسانەوەیە ئێدامەی هەیە ئەوان حەول بدەن کە دوای ئەو ئەتساب و مانگرتنەش پەیوەندی و یەکگرتووی خۆیان ڕابگرن پەیوەندی لەگەڵ شوێنە جۆراوجۆرەکانی دیکەی ئێران لە دەرەوەی کوردستان بگرن لەگەڵ تورکەکان لەگەڵ لوڕەکان لەگەڵ فارسەکان
و حول ئێوە بدەن کە ئەو پەیوەندی و تەشکیلاتە نهێنێ پەرە پێ بدەن گوستەردەی بکەن و لە شوێنی پێویستدا بۆی دەستیان ئاواڵە بێت کە بە هێز و توانایەکی زیاترەوە بێنە سەرکار. ڕێکخستنەکانی نهێنی خۆیان بەهێزترکەن و جغرافیای فعالیەت خۆیان لە دەرەوە لە کوردستانیش بەرنە دەرێ و بیبن پەیوەندی لەگەڵ بەشەکانی دیکەی دەرەوەی کوردستانی بەشەکان دیکە ئێرانش بگرن وەگەزم کردن لەگەڵ تورکەکان لەگەڵ لۆڕەکان لەگەڵ فارسەکان و هەموو کەسیش هەر کەسی لە بواری خۆیدا ئەو دەست و پەیوەندانەی هەیە بەشێکی دانیشتوون بەشێکی خوێندەوارن بەشێکی دکتور و معلمانن بەشێکی کاسب کار و تاجرن بەهەرحاڵ هەموو ئەو بەشانە لە دەرەوەی کوردستان پەیوەندی خۆیانە ینی پەیوەندی اجتماعی و ڕەوابەتی اجتماعی خۆیانە جێ خۆیەتی ئەوانە ئەوجار هەدەفمەند پەرە پێ بدەن و حولی پتەوترکردن و بەربڵاوترکردنی بدەن. بەڵێ زۆر زۆر سپاس بۆ کاک بەحمەن ئەلیار بۆی کە بەشدار بوون لە بەرنامەی ڕاستە و خۆدا سپاس دەکەین کاک بۆ چونێمە کۆمەڵێک لە کەسایەتی و سوڕاوانی سیاسیمان ئێمەش پێ زیاد دەبێت بۆیە کاتمان کەمە بە فریای هەمویان بکەین زۆر لێ مەمنونی زۆر سپاس دەکەین بۆی کە بەشدار نەخبنی زۆر سپاسیەوە دەکەم کە و فرسەتتان بە مندا و سەرکەوت سپاس پێ باش. بڵێ ئازیزان هەرە و جۆری کە لە سەرەتا داوتم ئێمە هاوڕانی بەشی مونتاژمان کۆمەڵێک ڤیدیۆیان بمبوونەوە لە یەک دوو ڕۆژێ ڕابردوودا دروست کردەوە منش ئەمڕۆ سعی دەکەم ئەمڕۆم بەیانی حتمما لەم بەرنامانەدا پێشکەش بێەوەی بکەن ئێستاش بچین لە ڤیدیۆیانە ببینین و دواتر دێمەوە خزمەتە. خۆری گەشی ئازادی چەشەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە
سنبولیم شورش من ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ڕۆژهەڵاتم خۆشاوە و وەتەمبی دوژمنانەکە لەبەر خۆدان بەردەوامە و ڕۆژی ڕوونیان تاریگەکە بەخۆکەی بیستم کارن تویان نەمێنێ لە ئێرانە بە یەکجاری بیری کۆنیان بسرێتەوە لە جیانە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سنبولی خەباتە بمگەێنن بە ڕووناکی لەوێ هەتا چاو لە یەک نانێ لەوێ چەوار ڕاناوەسێ و لە ڕێ عەشقا سەردائەنێ وەکوو کۆتر ئاشتی خوازن ئەوینداری گەل و خاکن دژی جەنگ و ماڵ وێرانین مرۆڤ دۆست و داوێن پاکن کڵاو ڕۆژنەی بەر خوددانن داهێنانیان ڕێڕاستیا شەبەنگێکی نوێ بوونەوەن دژی زوڵم و ژێردەستیە بمگەێنن بە ڕووناکی لەوێ هەتا چاو لە یەک نانێ لەوێ چەوار ڕاناوەسێ و لە ڕێ عەشقا سەردائەنێ وەکوو کۆتر ئاشتی خوازن ئەوینداری گەل و خاکن دژی جەنگ و ماڵ وێرانین مرۆڤ دۆست و داوێن پاکن
هوار بو آزادی جنوبیا و برخودان تا آواتکان من بیتدی نزیندن و اشکنجدان نه اعدام و گل باران چوکدان آداد با او خلقی بو آزادی دینا میدان آزادی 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 ناوێتە وەندە شیرینە یانت بۆ دەدرێ باشادی بۆ ئازادی بۆ ئازادی لە سەروی ڕنگ و نەژادی چەکی جەنگاوەران لەسەر تاج و تەختی زێڕین لە جەنگەڵ و دۆڵ و بیابان لەسەر پینەی بەرگی خاکیم لەسەر شەتاوی مانگە شەو لەسەر مەچەکی لەسەر کێڵگە و لەسەر ئاسۆ لەسەر پەڕ و باڵی مەلان لە ڕنگ و بۆنی کازی وا لە عارەقی خەستی زەریان لە دیوار و تەختی دەرگام لە هەر شتی بەنرد شەپۆلی گەڕی پیرۆز ناوت ئەنووسم سەربەستی ژن ژیان ئازادی سان زندگی ئازادی لە ڕۆژی 25 مانگی خەرمانان دووهەمین ساڵگەری گیانبەختکردنی ژینا ئەمینی و شۆڕشێکی مەزن کە بۆ بۆنەیەوە کەوتە ڕێ و تا ئێستاش بەردەوامە کۆمەڵە گوێڕای ڕێکخراوە سیاسیەکان و کۆڕ و کۆمەڵ و دامەزراوە مەدەنیەکان لە ناوخۆ و دەرەوەی وڵات داوا لە جەماوەری خەڵکی کوردستان دەکات کە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە حرەکەتێکی سیاسی یەکگرتوانە و لێبڕاوانەدا کوردستان یەکپارچە دابکەن با سەرجەم ناوەندەکانی کار و زەحمەت بازاڕ و ئیدارە دەوڵەتی و تایبەتەکان هاواهەنگ و یەکپارچە بەداخستنی شوێنی کار و پیشەکانیان نمونەیەکی بەرچاو لە بەردەوامبوونی ئاخێزی شۆڕژگێڕانەی ژن ژیان ئازادی نیشان بدەن. ئێمە داوا لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە ڕۆژی 25 خەرمانان بە شێوەیەکی هەرچی بەرینتر و یەکگرتوانەتر مانگرتنی گشتی لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەڕێوەبەرن و لە کۆڕ و کۆبوونەوەی سەرگەڵکۆی گیانبەختکردوان بۆ ڕێزگرتن لە یادیان بەشداری بکەن. ئێمە لە هەر هەوڵ و کردارێکی پێشڕەوی جەماوەری لە ئێران بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ئەم ڕۆژە و لە سەرجەم بانگەوازەکان بۆ دەربڕینی ناڕەزایەتی لەلایەن ڕێکخراوە پێشکەوتن خوازە جەماوەریەکان لە سەرانسەر ئێران لە هەر فۆرم و شێوازێکی ممکن و کاریگەردا بە مەبەستی بەرەو پێشبردن و
بە سەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنە گشتیە پشتیوانی دەکەین. لە دەروەی وڵاتیش ئێمە وێڕای پشتیوانی لە سەرجەم کۆڕ و کۆبوونەوە و ئاکسیۆنەکانی ڕێکخرا و حیزبەت چەپ و پێشکەوتنخوازەکان بە شێوەیەکی چالاکانە لە هاوکاری و ڕێخستنی و حرەکەتانەدا بەشدار دەبێت. با بە مانگرتنی گشتی 25 خەرمانان ساڵیادی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی جارێکی تر لەسەر ئیرادە و هاوپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بۆ درێژەدان بە شۆڕشی ژن ژیان ئازادی جەخت بکەینەوە و یاد و بیرەوەری گیانبازی و فیداکاری گیانبەخت کردوانی ئەو شۆڕشە بەرز و بەڕێز ڕابگرین. زۆر سپاس بۆ هاوڕانی تاقت فەرمان. ئێمە پامێکمان لە شاری سنەوە بۆ هاتووە، ئارێز لە شاری سنەوە گەڕای دەستخۆشی و ماندوو نەبوونی لە هەموو هاوڕێیانی تلویزیۆنی کۆمەڵە. نووسێتی شۆڕشی ژینە هەر بەردەوامە، جارێکی تر خەڵکی کوردستان سەرکەوتنێکی دیکە بڵێ نووسێت جارێکی دیکە کوردستانی شۆڕشێر سەرکەوتنێکی دیکە بۆ خۆی تۆمار دەکات بڕ و خێ ڕژیمی کۆماری ئیسلامی بژی ئازادی. زۆر سپاس بۆ کاک ئارێز لە شاری سنە. ئازیزان هەر وەک لە سەرەتای بەرنامەکەدا باسم کرد، ئێمە ئەمڕۆ بەرنامەکانی تلویزیۆنی کۆمەڵە ڕاستەوخۆ پێشکەش پێ ئەوەی ئازیز و خۆشەویستیش دەکرێت بۆ ئاگاداری هەموو لایەکتان دوانی ڕۆژ لە دەرەوەی وڵات لە وڵاتانی سوئێت، ئاڵمان، هۆلەند، نۆڕوێژ و فەنلاند بەم بۆنەوە دیارە کۆبوونەوە ئاکسیۆن بەڕێوە دەچێت و ئێمەش هەڵ دەدەین حتمەن پەیوەندیمان لەگەڵیان هەبێت و ئێوەی ئازیشی لێ ئاگادار دەکەین. ئێستا لەم بەشەدا کاک محەممەد قادری ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵەمان لەگەڵدایە. کاک محەممەد سڵاو لەبێت، ئەم کاتت باش، زۆر سپاس و بەشداریتان. زۆر سپاس دەکەم کاک ئەمیر، سڵاو لە ئێوە و لە هاوکارانی بەڕێستان، سڵاو لە بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵەش. زۆر سپاس بەخێر بێ کاک محەممەد. هەروە خۆشتان ئاگادارن بانگەوازێک لەلایەن ڕێکخراوە و ناوەندەکانی مافی مرۆڤ لە ڕۆژانی ڕابردوودا دەرکرا بۆ ئەوەی کە ڕۆژی یەکشەمە 25 مانگی خەرمانان مانگرتنێکی سەرتاسەری بەڕێوە بچێت و حیزبە سیاسیەکانی دژبەری کۆماری ئیسلامیش هاتنە دەم ئەم بانگەوازەوە پشتیوانیان لێکرۆ داوان لە خەڵکی کوردستان کردووە کە ڕۆژی یەکشەمە ئەم مانگرتنە بەڕێوە بچێت. دیارە ئەگەمە بینە سەر باسی بزوتنەوەی ژن ژیان ئازادی شۆڕشی ژینا دیارە تایبەتمەندی هەیە، دیارە لانی جۆراوجۆری هەیە، بەڵام ئێمە ئەمڕۆ لەسەر ئەمە قسە دەکەین بۆ ئەم بانگەوازە. پێم باشە ڕای بەڕێزیشتان بزانم گرنگی ئەم بانگەوازە، گرنگی ئەم مانگرتنە لە چیدایە؟ وەڵا کاک ئەمیرجان پێشەکی ئیجازەم بدە سڵاو درود نێرم بۆ ژینە، بۆ هەموو ئازیزانەی کە لە شۆڕشی ژین گیان ئازادیە گیانی شیرینیان بەخت کرد، بۆ هەموو بریندارانەی کە بەدەست جەلادانی کۆماری ئیسلامی بریندار بوون، نەخسی عوزویان پیا کرد. هەر لێرەوە ڕێز و حرمەتم هەیە بۆ هەموو بنەماڵی و ئازیزانە و هەموو بنەماڵی ئازیزانی گیانبەخت کردو ڕێگای ئازادی سۆسیالیزم. بە بڕوای من شۆڕشی ژینە شۆڕشێکی بەرینی کۆمەڵایەتی بوو بە بەشداری هەموو تەقریبەن چین و توێژە ناڕازیەکانی کۆمەلگای ئێران لە سەردەمێکی دیاری کراوە. گرنگی ئەم شۆڕشە بە نەزەری من ئەوەیە کە پێش هەموو شتێک دیواری جەهل و خوڕافاتی لە ئێران ناڕوخاند تێکشکان. هاوسەنگی هێزی لە کۆمەلگای ئێرانە گۆڕی، تەوژمی ناومێدی و تەمی تواندەوە خەڵکی ئومێدەوار کرد بە داهاتوو لە کۆمەلگای ئێرانە. شۆڕشێکە کە کەماکان ئێستێش کە دووهەمین ساڵ ڕۆژیەتی نەتەنیا لە کوردستان نەتەنیا لە ئێران، لە سەراسەری ئێران بە دەلیلی ڕەوابوونی مافەکانی خواستەکانی پشتیوانی زۆری بۆ خۆی جەلب کرد. شۆڕشی ژنیان ئازادی بە بڕوای من موقعیەتی ژنانی لە کۆمەلگای ئێرانە
بە دەرجەیەکی زۆر بردە سەر، چون لە واقع ئەم شۆڕشە بەشی زۆری لە زۆر شوێنی پێشڕەوانی ژنان و کچانی زوڵم لێکراو بوون لە ئێرانە. شۆڕشێکە کە مەجالیدا هەموو کۆڕ و کۆمەڵێکی حەقخواست لە کرێکارانەوە بیگرە هەتا بازنشەستە و معلم و پەرستار و خەڵکی بازار و کۆڵبەر و هەموو ئەو چین و توێژانەی کە لە کۆمەلگای ئێرانە بە جۆرێک زوڵمیان لێدەچێ و دەچێوسێنەوە لە خۆیان جێ بکاتەوە. بۆیە بە بڕوای من ئەم شۆڕشە لە تووری ژیانی نەنگینی کۆماری ئیسلامیە بێوێنەیە و شۆڕشێکە کە هەموو کۆمەڵانی خەڵکی ئێران بە زۆری بە تایبەت خەڵکی هەژار و زەحمەتکێش هیوایان لەسەر هەڵچنیوە و بەتەمان بیکەنە پردەبازێک بۆ پەڕینەوە لەم مەینەت و قوربەسەریەکە بەسەر خەڵکی ئێرانە ئەم ڕژوی هەناوێتی. بۆیە بە بڕوای من ئەم شۆڕشە گرنگە، ئەم شۆڕشە دەبێت کەماکان هەموو ئەو کەسانەی کە بە جۆرێک خۆیان بە بەشدار دەزانن، بە جۆرێکە لەتمان خواردووە، زوڵمیان لێ چووە، مناڵیان تیا چووە، بۆ خۆیان بریندار بوون، حەقیانە ئیدامەی بدەن، ڕێبازی ئەوان گۆم نەکەن. ئەم شۆڕشە بۆیە گرنگەکە دوشمنی پاشەکشە پێکردووە و دوشمنی لەرزاندووە، دوژمنی تۆقاندووە. بە هەموو شێوەیەک ئێوە بەری پێ بگرێن، بەری پێ بگرێ نەیتوانی و ئێسەش ناتوانی. بۆیە لە هەر بۆنەیەکیە لە هەڵ ساڵ ڕۆژێکیە هەموو ئەو کەسانی هەموو حیزبانەی کە خۆیان بە مەسئول دەزانن و خۆیان بە خەباتکار دەزانن و پێیان وایە دەوریان هەیە لە جامعی کوردستان و ئێرانە، دەبێت ڕێزی لێ بگرن، دەبێت بانگەوازی بۆ بکەن، دەبێت داوا لە خەڵق بکەن، دووبارە ئەم شۆڕشە زیندوڕا بگرن و وردە وردە هەنگاو بە هەنگاو لەگەڵ ئەم ڕژیمە شەر بکەن، بیبەنە پێش هەتا ئامانجەکانی سەرەکەوێت. بۆیە لە بە بڕوای من شۆڕشێکی مەزنە، شۆڕشێکی مەزنی پردەستکەوتەکە دەبێت بیپارێزین و ئێمە وەکو کۆمەڵا وەک جەریانێکە خۆمان بە بەشدار دەزانین و پێمان وایە لە شاری سەقزی سەربەرزەوە لە کوردستان چەخماخەی لێدرا و فعالینی ئێمە بەشدار بوون تێیدا و هەڵسوڕاون ڕەجیان کێشاوە لەگەڵ خەڵکی تر وەزیفەمانەکە بانگەوازی ئەم بانگەوازە بەرنە پێشداوە لە خەڵق بکەین کە مێڵن دەستکەوتەکانتان بە فێرۆ بچێ. مەجال مەدەن کە جمهوری ئیسلامی بە بەهانەی جۆرا و جۆر سەنگەر بە سەنگەر خەڵق پاشەکشە پێ بکە. هەچەند من بڕوام وایە کە ئەم خەباتە ئەم شۆڕشە ڕۆژ بە ڕۆژ خۆی باشتر جێخە، خۆی باشتر ڕێخە بۆی دەستکەوتەکانی داهاتووی پارێزی. زۆر سپاس کاک محەممەد، ئێم پێناسێکی زۆر جوانتان لە شۆڕشی ژینە ئەوە ئاخێزی شۆڕشیێرانی بزوتنەوەی ژنجیان ئازادی کرد. بەڕێستان هەرچەند بە کورتی باستان کرد لە قسەکانتاندا، پێم باشە داواتان یا بڵێن چاوەڕوانیتان بۆم بانگەوازە کە کراوە چییە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان، پەیامتان چییە؟ کاگەمیر پامەکە ئەبێ زۆر ڕوون بێ. من عەرزم کردن هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان بە تایبەتی کە وەکو عەرزم کردن چەخماخەی شۆڕشی لێدرا بەشداریان کردووە لە شۆڕشی ژینایە. هەموو ئەو کەسانە بە جۆرێک بەشدار بوون، بەهی خۆیان زانیوە. با تماشاکە کرێکاران، خەڵکی هەژار، کۆڵبەر، معلم، بازنشەستا، ژنان بە تایبەتی، لاوان، ئەخ بەشێکی زۆر لە هەسوڕاوانی ئەم شۆڕشە لاوان بوون، گەنجان بوون، کچان چ کوڕان، کوێریان کردوون، ئیعدامیان کردن، پلانیان بۆ داڕشن، لەم بان لەو بان فرایاندا نەخوار. هەموو ئەو کەسانە بەشدارن. بەرحاڵ وەکو چۆن من دەڵێم ئێمە حەقمانە وەکو جەریانێکی جێکەوتوو لە کۆمەڵگای کوردستانە بیپارێزین، بە بڕوای من تاکە بە تاکی خەڵکی زوڵم لێکرای کوردستان، خەڵکی هەژار، خەڵکی زەحمەتکێش، خەڵکی مافراو دەبێ بەیخوانی بزانن وەی خۆشیانە. بۆیە داواکە زۆر ڕەوایەوە هەموو ئەو کەسانەی کە بەشدارن مافی خۆیانە کە دەبی پارێزن داوام لێیە، داوام ئەوەیە کە بەشداری بکەن و بە باشترین شێوە ڕێز لە شۆڕشی ژینا بگرن. ئێمە هەتا ئەچینە پێشەوە دەبێ هەنگاو بە هەنگاو دەستکەوتەکانمان بەرینتر نیشان بدەین بە کۆمەلگای جیهانی، باشتر ڕێزی لێ بگرین و بۆنەکانی باشتر بەڕێوە بەرین و بیان پارێزین.
بۆیە بە بڕای من ئەو بانگەوازە کە دراوە بانگەوازێکی باشە بانگەوازێکی ڕەوایە و داوام لە هەموو خەڵکی کوردستانەوەیەکە ئەوەندەی کە بەیان ممکنە بەشداری تێدا بکەنوە من پێ بێگومانم کە خەڵکیش بەشداری تێ دەکات چون ئەم شۆڕشە بە شۆڕشی خۆی زانێ و بە پێست و گۆشت لەمسی کردووەکە ئەم شۆڕشە دفاع لە مافیانەکە دفاع لە کەرامەتیانەکە دفاع لە حرمەتیانەکە و بەرەگرێ بە استبداد و زوڵم و ئەعدام و بێحرمەتی بە خەڵک. بەڵێ زۆر سپاس دەکەم کاک محەممەد بۆی کە بەشدار بوون لە بەرنامەی ڕاستەوە خۆی ئەمڕۆماندا. منی زۆر سپاسی ئەوکەم کە ئەم دەفەتەدا بمدا. زۆر سپاس بۆەوەش سەرچاوە. بەڵێ لە شاری بۆکانیش شەماڵ لە شاری بۆکان پامێکی نردون سێتی سلااو ماندوونە بن دەستان خۆش بێت دڵنیا بن بەیانی کەم بانگەوازە و بەیانی دەرکراوە ئەم مانگرتنە سەرکەوتوو دەبێت. زۆر بە دڵنیاییەوە ئەوەتان پێدەڵم چون خەڵک هەر هەمویان لە هەموو چینی توێژێکە و خۆیان ئامادە کردووە. بژی کۆمەڵە زۆر سپاس دەکەین بۆ شەماڵ لە شاری بۆکان. پێما بێ هاوڕێنمان لە ئۆتاق فەرمان تراکتێکیان ئامادە کردو بم بۆنەوە چینم تراکتە ببینین دواتر میانێکی تریشمان هەیە تێنینە سەرختفەر. پێکۆشەر و ئازادی خواز کرێکاران و زەحمەت کێشان هەروەک ئاگادارن لە دوای کوژرانی بێبەزەیانەی ژینە ئەمینی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران شۆڕش و ئاخێزێکی بەرینی بەخۆیەوە بینی کە لە گەلێک بواردا ئایەکانی دەسەڵات و ئیدۆلۆژیکی ڕژیمی کۆماری ئیسلامی لەخت کرد و لە بەرامبەریشدا ڕوبەڕووی بەرزترین ئاستی پێشێلکاریەکانی دژ بە مافەکانی مرۆڤ بوویەوە. تا ئێستاش گرتنی سەرڕۆیانە ئەشکەنجە لە سێدارەدان و سەرکوتی سیستماتیک بوونەتە کردداری ڕۆژانە و ئاسایی دام و دەستگا ئەمنیەتی و ئیتلاعاتیەکانی ڕژیمی کۆماری ئیسلامی لە ئێران. سەرڕای شەرمەزارکردنی نێونەتەوەیی و نێودەوڵەتی دەسەڵاتدارانی گەندەڵ و سەرکوتگەری ئێران بەردەوامن لە سەرکوتی بێبەزەیانە بەرامبەر کۆمەڵانی وەگیان هاتووی خەڵکی کوردستان و ئێران و کبکردنی سەرجەم دەنگە ناڕازیەکانی دیکە. ویە لە بەرامبەر ئەم دۆخەدا کردەوە و هەڵوێستی هاوبەش و یەکگرتوانەی بەهێز و بەرین پێویستە. لە دووهەمین ساڵیادی قەتڵی حکوومەتی ژینادا ئێمەش هاوڕا و هاودەنگ دەچینە پاڵ چالاکانی مەدەنی و مافی مرۆیی لە نێوخۆی وڵات و دەرەوە و ڕۆژی یەکشەممە 25 خەرمانانی 1403 هەتاوی بەرامبەر بە 15 سپتامبری 2024 لە سەر تاسەری ڕۆژهەڵاتی کوردستان وەک ڕۆژی مانگرتنی گشتی ڕایدەگەێنین و داواش لە هەموو ئینسانێکی خاوەن هەڵوێست دەکەین بەم مانگرتنەوە پەیوەست بێت. بەڵێ زۆر سپاس ئەزان ئێوە بینەرێکمان پامێکی نردووە نووسێتی ئەگەر دەکرێت ئێمە وێنەمان زۆر نردووە شاهۆ لە شاری سنان نووسێتی وێنەمان زۆر نردووە ئەگەر دەکرێت وێنانەی ئێمەش بکەن بە ڤیدیۆ بڵاو بکرێتەوە من حتمما کاک شاهۆ بە هاوڕانی بەشی مونتاژ دەڵم بەسەر شامە لە درێژەی بەرنامەکانی ئەمڕۆماندا حتمما و وێنانەی کە بۆمان دێن و ئێوە داوای دەکەن حتمما لە درێژەی بەرنامەکاندا بڵاوی دەکەین و ئێوەشی ئاگادار دەکەین. سا لەم بەشەدا کاک نیسان نەودینانان لەگەڵ دەبێت. کاک نیسان ئەم کاتت باش زۆر سپاس دەکەین بۆی کە بەشداری بەرنامەی ڕاستەوخۆی ئەمڕۆمان ئەم کاتت باش منیش سڵام عەرز دەکەم لە خەمەتی ئێوە و بینەرانتانە دەستخۆشیتان لێ یەکەم بۆ ئەو بەرنامە جوانە. زۆر سپاس دەکەین کاک نیسان ئێمە جاران بەرنامە ڕاستەوخۆش بم بۆ نەوەی خۆشتان ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا کۆمەڵێک لە ڕێکخرا و ناوەندەکانی مافەکانی مرۆڤ بانگەوازێکیان دەرکرد بۆ ڕۆژی یەکشەمە 25 خەرمانان کە مانگرتنی گشتی بەڕێوە بچێت وە دیاریان کرد و هەموو حیزبە سیاسیەکانیش پشتیوانیان لێ کرد و هاتن بەدەم هاتنە پێشەم بانگەوازەوە.
پێم باشە ڕای بەڕێزیشتان بزانم گرنگی ئەم مانگرتنە لە چیدایە. بەڵێ ئێمەش وەکو حزبی کۆمونیستی کاریگەری ئێران لەم بانگەوازە پشتگیریمان کردووە و هاوکات لەگەڵ ئەحزابی ترا بەیانیە خۆمانمان منتەشە کردووە داوامان کردووە لە کۆمەڵانی خەڵک لە کوردستانە و تا ئەو جێگە توانن لە سەتحی سەراسەریە لە مەراکزی تۆلیدیە لە مەراکزی کارە لە هەرکوێ توانن بۆ حەمایەت لە ئاعتساب و مانگرتنی کۆمەڵانی خەڵک لە کوردستانە ئەوانیش دەست بە ئیقداماتی ئاعترازی ئاعتساب ئەوانە بدەن و قەتعاً ئەمە ئیقدامێکی مهمە لە دوومین ساڵیادی ژینا مەحسا ئەمینی خۆشەویست. ئێمە 2 ساڵە لەبان تەجارب و سنەتایەکی زۆر غەنی و زۆر قەوی کە لە ئینقلابی ژینا بەدەستمان هێناوە خەریکی مبارزاتی خۆمانەکەین بە تایبەت کۆمەڵانی خەڵک لە شارەکانە ئەم هەمبەستگی و ئیتحادێکی زۆر گەورە لە ناو جامعەی ئێرانە لە سەتحی سەراسەریە لە ناو کۆمەڵانی خەڵکە هەر بم بۆنەوە بۆ بۆنەی شعاری ژن ژیان ئازادی و دروست بووە و ئەمانە بالاخەرە دەستاوردهایەکی مهمن. خودی ڕوویداوی ئینقلابی ژینا بە نەزەر من یەکێ لە مهمترین اتفاقات و ئینقلابێ بووە خیزشێ بووە حداقل لە یەک قەرنی گوزەشتا بەم شێوە نەزەری جەهانیان کۆمەڵانی خەڵک لە سەتحی دنیاوە لە داخلی ئێرانە بەخۆی جەلب کردووە شعارێکە کە هەمەگیرە هەموو مردمەتوانن لە دەوروبەری ئەم شعاری ژن ژیان ئازادیە متحد بن و بەتایبەت وەختی ئەم شعارە بەرز کراوە لە ئارامستانی ئایچیە و حجاب پەرت کرا کۆمەڵانی خەڵک و بەتایبەت هەزاران نەفەر لە ژنان بە بەرزکردنەوەی حجابەکانیان و شعاری ژن ژیان ئازادی شعاری ئینقلابی ژنانەیان ئەعلام کرد. ئەمە خۆی ئەمە مهمترین تەحەوڵەوە خودی ئەمە جێخۆیەتی کە هەموو ساڵێک ئێمە تا ئەو جێگە ئەتوانین ڕێز بگرین لە یادی ئەم ڕۆژەوە لە یادی عازیزی ژینا مەحسا ئەمینی. دەرنەتیجە مهمترین ڕوویدادە ئێمە خیزشایەکی زۆرمان پشسەر ناوە لە ساڵی 1378 کە دانیشتووەکان لە تارانە هاتن بە شعاری سەرنگونی تا 88 تا 96 تا 98 تا 1400 تا اعتصاباتێکی گستەردە کە لە ناو کاریگەرانە هەر ئێستا بەردەوامە ئاعترازاتێکی بەردەوام کە لە ناو بازنشەستەکانە هەیە و ئەوە ماوەی 3 مانگە تەواوی شارەکانی ئێران لەلایەن پەرستارانەوە لە کەفی خیابانە تەسەڕف کراوە بۆ ناڕزایەتی بەم حکوومەتی زاڵم و جەنایەتکارە. ئەمانە هەموو خیزشایەکی زۆر مهمی کۆمەڵایەتین کە لە جامعەی ئێرانە تەجروبە ئەکرێت بەڵام ئینقلابی ژینا ئەو تەفاوەتیە هەیە کە ئەتوانێت بەردەوام بێ ئەتوانێت گامێکی گەورە هەنگاوهایەکی گەورە بۆ لە بینبردنی تەبعیزی جنسی و جنسیەتی لە ئێرانە هەڵبگرێ و خودی ئەمە ئەتوانێت چۆن ڕژیمی ئاپارتایدی جنسیەتی لە ئەفریقای جنوبیە سەرنگون بوو یەکێ لە فاکتۆر مهمگەرێک پێ لە سەتحی داخلی ئێرانەوە لە سەتحی سەراسەریە بۆ سەرنگونی ڕژیمی جمهوری ئیسلامی بۆ بۆنۆ ئەم شعارە ئەم پەرچەمی لەغوی ئاپارتایدی جنسیەتە ئەوڕۆ بەدەستەوە گیراوە هەم لە داخلی ئێرانە لە ناو بەیانیەکانە بەتایبە لەلایەن نەهادها و تەشەکولهای ژنانەوە هەم لە سەتحی بینە الملەلیە کە یەکێ لە فاکتۆرهای مهمی محکومیەتی جمهوری ئیسلامی. ئەمە دەستاوردی ئەم ئینقلابی ژینایە ئینقلابی ژن ژیان ئازادیە بەم شدەتە بەم قەویە بەم معنای واقعیە ئەوڕۆ ناسراوە بە نەزەری من جێخۆیەتی ئێمە هەمومان
تەواوی کۆمەڵانی خەڵک لە کارگەر دانیشتوو معلم ژنان لە هەر کوێک هەین بڕۆین بە ئیستقبالی ئەم ڕۆژەوە بە یادی ئازیزی ئەم خیزشە و ژینە مەحسا ئەمینی ڕێز لێ بگرین و ئاعتسابێکە ئێلام کراوە بە گەرمی تا ئەو جێگا توانین حمایەتی لێ بکەین. بەڵێ کاک نیسانی و پێناسێکی زۆر باشتان لە شۆڕشی ژینا و بزوتنەوەی ژنجیان ئازادی کرد، دیارە تایبەتمەندی خۆی هەیە، دیارە خاڵی بەهێز و لاوازیشی بوو و زۆر بە جوانی چاوەڕوانیشتان لە خەڵکی کوردستان باس کرد. هەرچەمە لە پامەکاندا کە بۆمان دەنێرن خەڵک خۆیان دەڵێن جارێکی تر ئێمە سەرکەوتن بۆ کوردستان دەبێت و تۆمار دەکرێت. ئەم هەموو دەرس و ئەزمونانەی بزوتنەوەی ژینا دەبێت چۆن کەڵکی لێ وەربگیرێت؟ بە نەزەر من کەڵک وەرگرتنەکەیمان ئێمە وەکو ئازمونێک بینیوە، تەجروبەمان کردووە. ئێمە لە دومین ساڵیادی ئەوەڵین ساڵیادی ئینقلابی ژینا هەر ئاعتسابمان بوو. بە شروعی ئینقلابی ژینا چەندین ئاعتسابی زۆر موفەق و سەرکەوتومان بووە. خودی ئەمانە یەکێ لەو دەستاوردانە یا ئازمونانەیەکە لە ئینقلابی ژینا بەدەستمان هێناوە. ئیتحاد و هەمبەستەییەک کە لە بینی کۆمەڵانی خەڵکا وجودی هەیە، ئەو هەموو بەیانیە کە لەلایەن معلمانەوە کارگەرانەوە بەتایبەت ژنان و جوانان و ئەوڕۆ ئەیبینین هەرو پەیامانانەوە خۆتان ئەوڕۆ لەم رادیۆوە لەم تەلەڤیزیۆنە ئەم بەرنامە زۆر باشە بڵاوتان کردوەسەوە و کۆمەڵانی خەڵک فەراخانە درێت بە بەشداربوونی گەرمیان لە وەفعالیان لە ئەم مانگرتنە بەنزەمین تەواوی ئەوانە هەر کۆکردنەوەی ئەم دەستاوەردانەیە و ئەمە توانێت تەبدیل بێ بە ئەگەر احتسابێکی موفق کە من شخصا پێم وایە موردی استقبال قرارەگرێ تبدیل بێت بە ڕێکخراوبوون بە متشکل بوون لە نەهادهای جۆرا و جۆرا کە ئەوڕۆ بەخۆشیەوە یەکێ لەو فاکتۆرانە بازم ئێمە لە ساختاری ئێعترازی جامعەی کوردستانە ئەیبینین و سەتحی سەراسەریە نەهادەکانن بەیانیادەن فراخانەدەن هەر خودی ئەم ئێعتسابی 25 شەهری بەرە هەر وەک ئێوە لە مقدمەی بەحسەکەتانە ئیشارەتان پێدا لەلایەن نەهادها چەندین نەهادی مەدەنی و شخصەتای کۆمەڵایەتی و فراخاندراوە ئەمانە دەستاوردهایەکی زۆر مهمن ئێمە توانین بربەستەری ئەم دەستاوردانە قەتعاً جامعەی کوردستان متشکلتر ڕێکخراوتر ڕادیکالتر بکەین و یەکی لەو پێششەرتانە ئەوڕۆ جوابێکی محکەمە بە حکوومەتی تەبەهکاری جمهوری ئیسلامی و سەرکەوتنی ئێعتسابێکی زۆر موفقە جواب نەدەنەوە بەم تەرفەندانە وەکو دەفزەنی بڵێن دەفەکان وێ بشکێنن جواب مەدەنەوە بەوە کە مردمە ترسێنن ئاوی سەدی نزیکی ئایچی بەرەدەن ئەمانە یا معلمان دەستگیرەکەن ئەمانە هەمیشە جمهوری ئیسلامی ئەم نوع تەهدیدانیە بووە ئێرادەی میلیۆنی کۆمەڵانی خەڵک بە نەزەر من قسەی ئاخرەکە و سەرکەوتوانە ئەتوانێت ئەم مانگرتنە بە هەدەفی خۆی بگەێنێ بەڵێ زۆر زۆر سپاس دەکەین کاگنیسان نۆدینان بۆی کە لە بەرنامەی ڕاستەوخۆم ڕۆدا بەشدار سپاس دەکەین منیش لە ئێوە تەشەکورەکە زۆر سپاس بچین ڤیدیۆیەک ببینین دواتر دێنەوە پامێکمان بۆ هاتووە پامەش دەخەینەوەت هەموو هاوار دەکەین بە یەکدەنگ بژین پێچ کات زۆر
ئازانێ بژین بۆ نیشتمانێ بژین بۆ کوردستان پێشەنگی خەباتمانی هەوار دەکەن بۆ یەکسانی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی. لە ڕۆژی 25 مانگی خەرمانان دووهەمین ساڵگەری گیانبەختکردنی ژینا ئەمینی و شۆڕشێکی مەزن کە بۆ بۆنەیەوە کەوتە ڕێ و تا ئێستاش بەردەوامە کۆمەڵە وێڕای ڕێکخراوە سیاسیەکان و کۆڕ و کۆمەڵ و دامەزراوە مەدەنیەکان لە ناوخۆ و دەرەوەی وڵات داوا لە جەماوەری خەڵکی کوردستان دەکات کە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە حرەکەتێکی سیاسی یەکگرتوانە و لێبڕاوانەدا کوردستان یەکپارچە دابخەن با سەرجەم ناوەندەکانی کار و زەحمەت بازاڕ و ئیدارە دەوڵەتی و تایبەتەکان هاواهەنگ و یەکپارچە بەداخستنی شوێنی کار و پیشەکانیان نمونەیەکی بەرچاو لە بەردەوامبوونی ئاخێزی شۆڕژگێڕانەی ژن ژیان ئازادی نیشان بدەن. ئێمە داوا لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە ڕۆژی 25 خەرمانان بە شێوەیەکی هەرچی بەرینتر و یەکگرتوانەتر مانگرتنی گشتی لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەڕێوەبەرن و لە کۆڕ و کۆبوونەوەی سەرگەڵکۆی گیانبەختکردوان بۆ ڕێزگرتن لە یادیان بەشداری بکەن. ئێمە لە هەر هەوڵ و کردارێکی پێشڕەوی جەماوەری لە ئێران بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ئەم ڕۆژە و لە سەرجەم بانگەوازەکان بۆ دەربڕینی ناڕەزایەتی لەلایەن ڕێکخراوە پێشکەوتن خوازە جەماوەریەکان لە سەرانسەر ئێران لە هەر فۆرم و شێوازێکی ممکن و کاریگەردا بە مەبەستی بەرەو پێشبردن و بە سەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنە گشتیە پشتیوانی دەکەین. لە دەروەی وڵاتیش ئێمە وێڕای پشتیوانی لە سەرجەم کۆڕ و کۆبوونەوە و ئاکسیۆنەکانی ڕێکخراوە و حیزبەت چەپ و پێشکەوتن خوازەکان بە شێوەیەکی چالاکانە لە هاوکاری و ڕێخستنی و حرەکەتانەدا بەشدار دەبێت. با بە مانگرتنی گشتی 25 خەرمانان ساڵیادی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی جارێکی تر لەسەر ئیرادە و هاوپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بۆ درێژەدان بە شۆڕشی ژن ژیان ئازادی جەخت بکەینەوە و یاد و بیرەوەری گیانبازی و فیداکاری گیانبەختکردوانی ئەو شۆڕشە بەرز و بەڕێز ڕابگرین. شەقام بە شەقام کۆڵان بە کۆڵان ژینا زیندووە دلێر و جوان ڕەمزی خەباتە دڵپڕاواتە هاواری ژنە دژدە سەڵاتە بەدوو تەوێڵم ئەی پەریزادە کۆڵان بە کۆڵان جادە بە جادە لاچکەکەت لەسەر جادە بەلادە ژینەی چاوجوان ئەگریجت لەسەر کوڵمت بەلادە ژینەی چاوجوان هەڵدان ژینە بەرخۆدان ژینە ژینە ناوی تۆ کڵپەی ئەورینە هەستە ببینە ئەو ڕقوقینە لە تۆڵەی تۆوە گڕی سوورە سەریشینە سەر هەڵدان ژینە بەرخۆدان ژینە لە دوو تا هاتون گەلی ئازادە
کۆڵان بە کۆڵان جادە بە جادە ژینە چاوکەژە لەچکەکەت لادە لە چەکلادە ئەگری جەت لەسەر کوڵمت بەلادە لە چەکلادە بە دوو تا هاتوون گەلی بندەستان کۆڵان بە کۆڵان جادە بە جادە ژینە چاوکەژە لەچکەکەت لادە لە چەکلادە ئەگری جەت لەسەر کوڵمت بەلادە لە چەکلادە دۆسپاس بۆ هاورانی ئۆتاق فەرمان هەرۆ پێشتر بتم پامێکمان بواتوە ئەم پامە دەخێنمەوە ئاسۆس لە شاری بانەوە نردوێتی نووسێتی هەرچەند ژینا و ژیناکان و سەدان گیان بەختکردووی شۆڕشی ژینا لە نێوانماندا نەماون بەڵام دڵنیا بن کوردستان جێگەی پەروەردەی لاوانی شۆڕشگێڕ و دژ بەستەم و نەعەداڵەتیە ئێمە دڵنیاین کە یادی گیان بەختکردوانی ژینا دەبێتە هەوێن بۆ درێژە پێدانی خەبات تا لە گۆڕنانی ئەم ڕژیمە جنایەتکارە و وەدیهێنانی داخوازیەکانی شۆڕشی ژینا کە دنیایەکی ئازاد و یەکسان بەدوور لە هەر چەشنە هەڵاواردنێکە ئێمە بەیانی بەبوونەی ئەم مانگرتنەوە دەبێت بچینە سەر گڵکۆی هەموو ئەو ئازیزانی کە گیانیان بەخت کردووە هەر لێەوە پەیمان نوێ بکەینەوە لەگەڵ بنەماڵەی گیان بەخت کردووان یا ئەو کەسانی کە لاوە خوێنگێرمانی کە لە شۆڕش بریندار بوون یان چاویان ئەندامێکی لەشیان لە دەستاوە هەموو سەردانی ئەمانە بکەین و پێیان بڵین کە تاوەدی هاتنی ئاوات و ئامانجەکانمان کە ڕووخانی ئەم ڕژیمە جنایەتکارەیە درێژە بە خەبات و تێکۆشانمان ئەدەین سەرکەوتن هەر بۆ کوردستانە بژی ئازادی و بەرابەری ئاسۆس لە شاریبانەوە زۆر سپاس بۆ کاک ئاسۆس بۆ پەیامەکەی ئێستا لەم بەشەدا میوانێکی ئازیزمان لەگەڵا ئەگەر هاوڕیانمان بتوانن بێنە سەر زۆر سپاسی بێت بەڵێ کاک شارام ئەمانەتیم کاتت باش زۆر سپاس بۆی کە بەشداری بەنامەی ڕاستەوخۆی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە ئەو کاتەی ئێوە و باقی ڕەفیقەکانت باش هەروەها سڵاوم هەیە لە خەمەت بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە زۆر سپاس کاک شارام دیارە ئێمە ئێستا ببوونی ئەم بانگەوازەوە کە دەرکراوە ئێمە ئەمڕۆ لە تەلەڤیزیۆنی کۆمەڵە ڕاستەوخۆ لە خزمەت هەموو ئەو ئازیزانەدان کە بینەرمانن ئێمە باسەکەمان لەسەر ئەم بانگەوازەیە من لە سەرەتادا وتمە خۆشتان ئاگادارن کە لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ بانگەوازەی دەرکرا بۆ ڕۆژی یەکشەمەوە بەیانی 25 خەرمانان کە مانگرتنی گشتی بەڕێوە بچێت وە دیاری کراوە و هەموو حیزبە سیاسیەکانیش پشتیوانیان لەم بانگەوازە کرد و چون بەدەم چونەتە ئەم بانگەوازەوە پێم باشە سەرەتا لێرەوە بڕم بەڕێستان گرنگی ئەم مانگرتنە چۆنە بینن هەروەکە خۆشتان ئشارەتان کرد کە بانگەوازەکە لەلایەن ئەو ڕێکخراوە مەدەنیگەرە لەلایەن NGO-ەکانەوە و هەروەها لەلایەن حیزبە سیاسیەکانی کە لە کوردستانە فعالن بانگەوازی بۆ کراوە کە دیارە هەر کەسێک و هەر لایەنێک بەت پێی تەوانی خۆی ئەو بانگەوازە تەبلیغی بۆ کردووە ئەم بانگەوازە یا ئەم بەرەوپیری مانگرتنە بڕۆین ئەوەیە کە جیا لەوەی کە پەیمان تازەکردنەوەیە لەگەڵ ڕێگای ئەو گیان بەخت کردوانە کە بۆ نەمانی دیکتاتۆری و ئەو دروشمەکە لەسەر زاریان بوو کە ژن ژیان ئازادی یا وەکو ئاخێزەکانی پێشوو 96 و 98 مرگ بەر دیکتاتۆرەکەیشیان نەفۆتان لە ناو دروشمەکانە گیانی عزیزیان بەخت کرد بۆ سەردانی بنەماڵە ئازیزەکانیان کە ڕۆڵە خۆشەویستەکانیان لەدەستە یا بۆ ئەو چەند 10,000 کەسەی کە لە زۆر شوێن لە ئێرانە کە ئەمڕۆ لە زیندانەکانی جمهوری ئیسلامین جیا لەوەیشە بۆ جارێکی تر نیشاندان بە کۆماری ئیسلامی کە هاوبەستگی و ئتحادێکە لە ناو خەڵکە هەیە بە ئەو سەرکوبە سیستماتیکن کە ئەوان هەیەە دیارە جمهوری ئیسلامی وەکو باقی دەوڵەتەکانی تر کە سەرکوبێکی سیستماتیکیان هەیە سیستمی سەرکوبێکی ئیدۆلۆژیکیشی هەیە کە لە مزگەوت و پارلەمان و ئەمانە بەڕێویەبن
بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ ئەوەی کە ئێتر شۆڕشی ژینا نیشانیدا کە زەخت و زەبر و ستەم و سەرکوتێکە ئەوانەیەکەن کە بە هێزە پلیسەکانیان هێزە سەرکوتگەرەکانیان بەسیج پاستار لە ناو کوچە و کۆڵانە ئەویان خۆڵخان دیارە ئەو خەڵکیشە 6 مانگ لەسەر جادە بوون 6 مانگ مقاومەتیان کرد بۆ ڕێزگرتن لەو 6 مانگ خەباتە کە لە ماوەی ساڵونیوە تا 2 ساڵەوە پێش بەڕێوەچوو بۆ جارێکی تر پەیمان تازەکردنەوە لەگەڵ بنەماڵەی گیان بەخت کردوان و هەروەها بۆ درێژەدان بۆ ئاخێزگەرێک کە ئەو هەورە ڕەشە لەسەر ئاسمانی کوردستان ئێران لاچێت پێویستە کە بەدەنگی ئەم بانگەوازە و خەڵکی بڕوە. زۆر باشە کاک شارە من پێم باشە لە بەڕێزیشتان پرسم ئێوە داواتان و چاوەڕوانیتان لە خەڵکی کوردستان لە هەموو هەڵسوراوان و کۆڕ و کۆمەڵە یەکسان و ئازادی خوازەکان چییە بۆ ئەوەی کە ئەم مانگرتنە سەرکەوتوانە بەڕێوەچێت وە جارێکی تر کوردستان سەرکەوتنێکی دیکە بۆ خۆی تۆمار بکات؟ بەڵێ من یەکەم داواکاریەکە ئەڵێنجا چاوەڕوانیەکە داواکاریم ئەوەیە هەروەکو پێشتریش بەدەنگ بانگەوازەکانە چوون هەمومان نەزانین عەزیەتە لەو شەرایەتە سەختە ئیقتصادیە حتا 1 سەعاتیش کە دوکان داخستن ئەزانین چەنێ بارەکەی قورسە بۆ ئەو خۆشەویستانەی کە پێیوەستە من بە مانگرتن من داواکاریەکەم ئەوەیە کە ئەم جارەیشە بە دەنگی بانگەوازەکەەوە خەڵک بێن بۆ شوێنی کار نەڕن شوێنی کارەکانی خۆیان داخن ئەوانیشەوە کارمەندن ئەتوانن بە هەر شێوەی بتوانن نەڕۆنە سەر ئیشەکانیان ڕێگەکانی زۆر جۆرا و جۆرە بەڵام بۆ چاوەڕوانیەکە ئەو جۆرەی کە من چاوەڕوانی ئەەکەم هیواداریشم کە وایەوە وایش ئەبێت خەڵکی کوردستان ئەم جارەیشە بەدەم ئەم بانگەوازە و ئەڕۆن و جارێکی تریش وەکو دەیان جاری پێشوو نەیکی تر بە جمهوری ئیسلامی ئەڵێنەوە. بەڵێ زۆر سپاس دەکەین کاک شارام ئەمانەتی بۆی کە بەشدار بوون. منیش سپاسی ئێوەکەم کە داوەتان کرد بۆ ئەم بەرنامەتانە. زۆر سپاس. پایمێکمان لە شاری مەریوانەوە بواتوە هاوڕێن سڵاو ماندوو نەبوون بەڕاستی دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەو هەموو زەحمەتەی کە دەیکێشن زۆر سپاس دەکەین کاک شاهۆ لە مەریوانەوە ئەم پامی نووسێتی دڵنیا بن ئەم مانگرتنە سەرکەوتوانە بەڕێوە دەچێت و نایەکی قورس و قایمتر جارێکی دیکە بەم ڕەژیمە جنایەتکارە دەوترێتەوە سەرکەوتن هەر بۆ کوردستانە کوردستان هەمیشە شۆڕشیێڕ و خۆراگر بووە بژی ئازادی بەرابەری بژی کۆمەڵە زۆر سپاس بۆ کاکشاهۆ بۆ پامێکە نردی با بچین ڤیددیوەکی تر ببینین دێمەوە خزمەتە. جنی هەرمان و جوانی تۆ هیوای نیشتمانی
پێشەنگی خەباتمانی هاوار دەکەن بۆ یەکسانی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی یا مەرگ یا ئازادی وەخۆری گەشی ئازادی شەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بەرەبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ڕۆژهەڵاتم خۆشاوە و وەتەمبی دوژمنانەکە لەبەر خۆدان بەردەوامە و ڕۆژی ڕوونیان تاریگەکە بەخۆکەی بیستم کارن تویان لەمێنە لە ئێرانە بە یەکجاری بیری کۆنیان بسرێتەوە لە جیانە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینە سمبولی خەبەتە خەڵکی تێکۆشەر و ئازادی خواست کرێکاران و زەحمەت کێشان هەروەک ئاگادارن لە دوای کوژرانی بێبەزەیانەی ژینە ئەمینی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران شۆڕش و ئاخێزێکی بەرینی بەخۆیەوە بینی کە لە گەلێک بواردا ئایەکانی دەسەڵات و ئیدۆلۆژیکی ڕژیمی کۆماری ئیسلامی لەق کرد و لە بەرامبەریشدا ئەو بەڕووی بەرزترین ئاستی پێشێلکاریەکانی دژ بە مافەکانی مرۆڤ بوویەوە تا ئێستاش گرتنی سەرڕۆیانە ئەشکەنجە لە سێدارەدان و سەرکوتی سیستماتیک بوونەتە کردداری ڕۆژانە و ئاسایی دام و دەستگا ئەمنیەتی و ئیتلاعاتیەکانی ڕژیمی کۆماری ئیسلامی لە ئێران سەرڕای شەرمەزارکردنی نێونەتەوەیی و نێودەوڵەتی دەسەڵاتدارانی گەندەڵ و سەرکوتگەری ئێران بەردەوامن لە سەرکوتی بێبەزەیانە بەرامبەر کۆمەڵانی وەگیان هاتووی خەڵکی کوردستان و ئێران و کبکردنی سەرجەم
دەنگە ناڕازیەکانی دیکە. بۆیە لە بەرامبەر ئەم دۆخەدا کردەوە و هەڵوێستی هاوبەش و یەکگرتوانەی بەهێز و بەرین پێویستە. لە دووهەمین ساڵیادی قەتڵی حکوومەتی ژینادا ئێمەش هاوڕا و هاودەنگ دەچینە پاڵچالاکانی مەدەنی و مافی مرۆیی لە نێوخۆی وڵات و دەرەوە و ڕۆژی یەکشەممە 25 خەرمانانی 1403 هەتاوی بەرامبەر بە 15 سێپتامبری 2024 لە سەر تاسەری ڕۆژهەڵاتی کوردستان وەک ڕۆژی مانگرتنی گشتی ڕایدەگەێنین و داواش لە هەموو ئینسانێکی خاوەن هەڵوێست دەکەین بەم مانگرتنەوە پێیوەست بێت. شەقام بە شەقام کۆڵان بە کۆڵان ژینا زیندووە دلێر و جوان ڕەمزی خەباتە دڵپڕاواتە هاواری ژنە خژی کاڵی تۆ بوو دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زاڵمان ئاخر دەبێ بە شاو خژی کاڵی تۆ بوو ژینا دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زۆرداران ئاخر بووە بە شاو پێژوڵات ماتەمان دایکان دڵیان خەما هەربینا کە ڕۆژێ وتیان زاڵم نەمام گژوڵات ماتەما ژینا دایکت دڵی خەما هەربینا کە ڕۆژێ وتیان زۆر دەرنەما پێتان ناکرێ سڕینەوەی ئازادی ڕزگاری وەرە وڵاتی منیش وەرە کۆتا بێنە بە قەڵیش کورد کوژیکەی کۆتایی دێ ڕزگاری لەمبۆنی بۆ شایدێ ڕزگاری کاپان تۆڵ بۆ شایدێ بەڵامی خەباتە تری کوردی ڕزگاری باب حاشارەکە لە ئەولادی بوتەخەونی زۆر کەس گۆشتی کەبابی ڕزگاری وەرە لە وڵاتی من مەترسێ وەرە ویستان بتە بە گەندەڵ و بەرپرسێ ناویان پرە با بتوانم دایکم ببینە خەڵکی کوردستانم باشە بۆ لە بەرلینە ڕزگاری وەرێرە بەس بۆ پیاسە بڕواکە تێمان هەیە پڕ بە خیاسە ڕزگاری خۆشکم دەترسێرە ژنمۆنی دڵێنەوە کە لە دەرێ زۆڵێک بم سووتێنی ڕزگاری نێوت پیۆز نەبوونت کێشەیە
نبون تۆگاریم هەموو یەشەیە کوردستان براتە لە پیری مەکە وەرە فڕەیدە هەموو چەکە خژی کاڵی تۆ بوو دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زاڵمان ئاخر دەبێ بە شاو خژی کاڵی تۆ بوو ژینە دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زۆرداران ئاخر بووە بە شاو پێش وڵات ماتەمان دایکان دڵیان خەما هەربینا کە ڕۆژێ وتیان زاڵم نەما گژوڵات ماتەما ژینە دایکت دڵی خەما هەربینا کە ڕۆژێ وتیان زۆر دەرنەما لێرە دەنگی ئازادی هەڵدەبڕین لێرە دەنگی خۆراگری هەڵدەگرین لێرە دەنگی سەر هەڵدان هەڵدەبڕین لە ڕۆژهەڵات لە مەهابادی شۆڕش لە بۆکاری کێناوی لە سەنگەری خۆراگریدا دژ بە دیکتاتۆر دژ بە زاڵم و زۆردار ڕادەوەستین دژ بە زاڵم و زۆردار ڕادەوەستین سەنگەر سەنگەر بە سەنگەر پشت بە پشتی ژنانی وڵات ئاوەدان دەکەینەوە کوردستانێکی ئازاد زولفانەی سەما دەکەن بەسەر شانە ئاوازێکن عەقیژێنن بەسەر لێوی با بارانە ئەو زولفانەی سەما دەکەن بەسەر شانە ئاوازێکن عەقیژێنن بەسەر لێوی با بارانە سوێن بە ئاسۆ سوێن بە دایکم سوێن بە کۆماری باوکەکان سوێن بە قرچەی پەلکەکانە وەختێ دەڕژێ لەسەر شانە مەزروی کۆڵانەکان چاوەڕوانی شەقامەکان بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ هیواکان ئاواتەکان بۆ زانیاری خەباتەکان ژنجیان ئازادیە ژنجیان ئازادیە ژنجیان ئازادیە آزادیه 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 آزادی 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 سن من بجن سن بجیان اما دوست که سر برزیه آزادیه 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 آزادی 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 کارگران، زنان آزاده، جوانان مبارز، لازم است برای گرامی داشت دومین سال روز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان آن آماده شوید. نیروهای سیاسی و مدنی در کردستان فراخوان اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور را داده و وسیعاً از جانب مردم معترض مورد حمایت قرار گرفتند. می توان در نقاط دیگر ایران همین تاکتیک و یا تاکتیک های خلاقانه و متفاوتی را اتخاذ کرد. در خارج کشور با آزادی بیشتر می توان تاکتیک های مناسب و مرکب را اتخاذ نمود. با اینکه دشمن غداری چون جمهوری اسلامی تصمیم گرفته با اعمال شدیدترین قهر در داخل از انجام هر گونه آکسیونی جلوگیری کند،
اما با اتکا به ابتکار و جسارت میتوان نیروی سرکوب دشمن را خسته و زمینگیر کرد. خاصه که خود خیزش انقلابی ژینا سرکوبگران و فرماندهان آنان را دچار تفرقه و انفعال کرده است. سرنگون باد رژیم جمهوری اسلامی، پیروز باد انقلاب مردم ایران، زنده باد آزادی، دموکراسی و سوسیالیسم. هوار بو آزادی جنوبیا و برخودانتا آواتکان من بیتدی نزیندانو اشکنجدان نعدامو قول باران شوقدان داد بأو خلقي بو آزادی دينا ميدان آزادی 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 نويت وند شيرينا يعني دبو ددري باشادي هو آزادي هو آزادي لسروي رانقو نجادي لفاوي سوري بهارا سرلداني كريكران وقضى شباي بقرارا خروشي تشيني تشاو سوان نظامي سريع ما يداري لبني دا وتقددن بەڵێ زۆر سپاس بۆ هاوڕیان لە ئۆتاق فەرمان. پامێکمان بۆ هاتووە وێڕای سڵاو و ڕێز بۆ هاوڕیانی تەلەڤیزیۆنی کۆمەڵە ماندوو نەبن دەستەکانتان بە گەرمی دەگوشم. هاوڕیان لەم بانگەوازە و ئافیشەیەکی وڵاتی فەلەن بۆ ساڵۆژی شۆڕشی ژیناواتە شۆڕشی ژنجیان ئازادی بۆ زیاتر ئاگاداربوونی خەڵکی لە وڵاتی فنلاند تکایە ئەگەر دەکرێت بڵای بکەنەوە هەر بژین و سەرکەوتوو بن. لەلایەن دەستەی بەڕێوەبەری خۆپیشاندانی ساڵۆشی شۆڕشی ژنجیان ئازادی کاک محەممەد کەلهوڕی حتمما بەسەر چاو کاک محەممەد دقی ڕاگەیانەکەیان ئەمەیان نووسراوە هێلسینکی لە خۆپیشاندانێکی هاوبەشدا هاوپشتی خۆی بۆ شۆڕشی ژنجیان ئازادی دووبارە دەکاتەوە. لە ساڵیادی شۆڕشی ژینادا ڕێکخراوەکانی ژنانی چەپی فنلەند، ژنانی سەوز، ژنانی سۆسیال دموکرات، ڕێکخراوی پارێزرانی ئاشتی و کۆمەڵەی یەکسانی کوردستان، پارتی ژیانی ئازادی کوردستان پێژاک و کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران خۆپیشاندانێکی هاوبەش لە هێلسینکی بەڕێوە دەبن. کاتێکەشی دووشەممە 16/9/2024 کاتژمێر 6:30 ئێوارە شوێنیش سنتەری هێلسینکی بەردەم بازاڕی کامپی گۆڕەپانی نارینگ کاتۆری
لە چالاکیەکە داوی ڕای پێشکەشکردنی پامی لایەنە ڕێکخەرەکان و چالاکوانانی ژن پامی ئەو لایەنانەش پێشکەش دەکرێت کە پاڵپشتی چالاکیەکە دەکەن. هەروەها چەند هۆنراوە و سرودی شۆڕشگەرانەش لەلایەن بۆزانوان و هونەرمەندانەوە پێشکەش دەکرێت بە هیوای بەشداری گەرموگوڕی هەموو لایەک. زۆر سپاس بۆ ئەم پامەت کاک محەممەد. ئێمەش دەقی ڕاگەانەکەی ئێوەمان خوێندەوە بە ئاگاداری ئەم ئازیزانی کە لە وڵاتی فنلاندن و بینەری ئێمن گەیاندومانە. ئێستا لەم بەشەدا کاگ ئەسعەد ڕۆستەمیمان پێزیاد دەبێت. کاگ ئەسعەد ئەم کاتت باش. زۆر سپاس بۆی کە بەشتر بوو. ئەم کاتێ ئێوە و بینەرانیش باش. سپاس بۆ ئێوەش ماندوو نەبن. زۆر سپاس کاگ ئەسعەدجان. دیارە ئێمە ئێستان بەرنامە ڕاستەو خۆیمان هەروەک ئاگادارن بەبوونی ئەم بانگەوازەوەیە کە لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ ئەم بانگەوازە دەرکرا بۆ مانگرتنی گشتی لە ڕۆژی یەکشەممە 25 خرمانان و هەموو حیزب و لایەنە سیاسیەکانیش پشتیوانیان لێکردن و هاتنە دەم ئەم بانگەوازەوە. دیارە ئێمە باز لە بزوتنەوەی ژینا دەکەین، تایبەتمەندی زۆر هەیە، دیارە نامانە بچینە سەر لایەنە جۆرا و جۆرەکانی. ئێمە قسە و باسمان لێرە لەسەر ئەم بانگەوازەیە. پێم باشە ڕای ئێوەش بزانم گرنگی ئەم بانگەوازە لە چیدایە ئەم مانگرتنە؟ بەڵێ گرنگی بەڕێوەچوونی مانگرتنی گشتی بە باوەڕی من یەکێ لە ئەساسی ترین گرنگیەکانی جوابێکی قایمی خەڵکە بە کۆماری ئیسلامی، بەو فشارانەی کە کۆماری ئیسلامی لە زیندانەکان بۆ سەر زیندانیانی سیاسی هێناویە، بۆ فشارانەی کە بەو سەر قوتی خەڵکی هێناوە بە بێکارکردنی خەڵک لە بە تایبەت لە شارەکانی کوردستانە، بە هێرشبردنە سەر کۆڵبەرانێک کە بۆ بژیوی ژیانی خۆیان مەجبور ئەوەن ئاستەمترین و ناخۆشترین شاخەکانی سنوورەکان ببڕن و لەگەڵ ئەنواع و ئەقسام پۆلیسی ئەم وڵات و ئەو وڵات و ئەنواع و ئەقسام جاشۆجەیشی کۆماری ئیسلامی ڕوبەڕوو بن بە خاترەوەی ئەیانەوێتی کێکنان بەرنەوە بۆ خانەوادەکانیان. و مهمتر لە گشتی جوابێکە بە ئەتانم بڵێم بەهێزترین بزوتنەوەیک کە دەڵێ نیوەی کۆمەلگا کە ژنانن ئەمانە بێدەنگ نابن لە مقابڵ سیستمێکی جنایەتکار وەکو کۆماری ئیسلامیە کە چاوپۆشی ئەکرێت دە جنایەتگەلێکە لە ئێران و بەتایبەت لە کوردستان بەڕێوەی ئەبات. بەڕێوەچوونی ئەم مانگرتنە گشتیە سەرکەوتنێکە بەسەر سەرکەوتنەکانی تری خەڵکی کوردستاندا، وەڵامدانەوەی کە بە کۆماری ئیسلامی کە بزوتنەوەکانی ئێمە لە هیچ ئاستێکە، لە هیچ مەقتەعێکە، بە هیچ فشارێکە کە تۆ بۆمان بێنی نەک پاشەکشەناکە دەرگای جۆر بە جۆر بە ڕووی خەباتی خۆیدا ئاکاتەوە و لە بەرانبەر ئەو پلانگێڕیەی کە بەرانبەر بە خەڵکی کوردستان ئەیکات خەڵک بێجوابی ناهێڵنەوە و هەروە کە ئەیبینین کۆماری ئیسلامی پەنا ئەباتە بەر کەسێ وەکو پزیشکیان و بێمنەتی شێگا لەوەی کە بە چ زمانێ قساگەی قسەکە بڕۆ بۆ تەبریز بڵێ من تورکم، بەرە بۆ کوردستان بڵێ من کوردم، نازانم ئەدای احترام بکە بە کەسانێکە کۆماری ئیسلامی خۆی پیان کەسهاوە شخصیت هایەکی خراپ و نازان منوە ئەقسام شتێکە ڕۆژانە لە دژیان تەبلیغ ئەکات. ئەمە نیشانەدات کە ترسێکی واقعی لە ناوەندێکی شۆڕش لە ئێرانە هەیە کە ئەو ناوەندە ناوی کوردستانە. زۆر باشە کاک حسات، بابینە سەر داوای بەڕێستانیا بڵین چاوەڕوانیتان لە خەڵکی کوردستان چییە بۆ ئەوەی کە هەموو هەڵسوڕاوانی سیاسی مەدەنی هەموو کۆڕ و کۆمەڵە یەکسان و ئازادی خوازەکان بۆ ئەوەی کە ئەم بانگەوازە کە بۆ مانگرتنی گشتی دیاری کراوە بە سەرکەوتن بگات و ئامانجەکانی بێکێت. سەرەتا ئەمەوێت سپاسی ئەو کەسانە بکەم کە لەم ڕۆژە و لەم تاریخا کەوتنە فکر ئەوەی کە مانگرتنی گشتی ڕابگەێنن و بە دوای ئەوە داوام ڕوو بە خەڵکی کوردستان ئەوەیە کە هەمومان بینیمان کە لە جەریانی شۆڕشی ژنجیان ئازادیدا هەل لە خودی کۆماری ئیسلامیە و
کە دژە شۆڕشگەلێک بەناو سەڵتەنەت تەڵەب و نازانم ئەنواع قسام کەسانی سەر بەمانە و یان سەر بە دەوڵەتی ڕژیمی پێشوو لە پێشووتر لە کۆماری ئیسلامیە و ترس و لەرز نیشتە دڵیان کە شۆڕشی ژنجیان ئازادی کۆمەلگای ئێران و کوردستان بەرەو ئاقارێک ئەبات کە ئەوان لێ ئەترسان. ئەگەر بڕین چاو لە قسەکانی 2 ساڵی ڕابردووی ئەمانە بکەین ئەیبینین کە هەردوو لایەن بۆ پاساودانی جنایەتەکانی خۆیان یەک کەس بە تاوان بارەزان ئەویش خەڵکی ئێرانە. ئەویان دەڵێ خەڵکی ئێران ئێمەی تێپەڕان و ئەمانەی هێنا کە ئێمە باش بووین و ئەمە شاخمان بوو ئەوەم باڵمان بوو ئەنگار نەئنگار کە ملیۆنها نەفەر لە حاشیە شارەکانە خەریکی گیاندان بوون خەریکی تەڵەفبوونی ژیانیان بوون. لە ملاتریشە و کۆماری ئیسلامی ترسێکە لە پێشکەوتویی لە ئازادی خوازی لە بەرابەری لە قژی ژنان لە بێحجابی ژنان لەمانە کەی بووە بینیمان کە بە شێوەی کێرشیان کردە سەر ئەم شۆڕەشە. بەشداری لە مانگرتنی گشتی نەتەنیا جوابێکە بەمانە بەڵکو پەیمان نوێکردنەوەیە لەگەڵ بنەماڵەی گیان بەخت کردوانێکە لە جەریانی ئەم شۆڕەشە گیانیان بەخت کرد. ئێمە لەم ڕۆژە بەم خانەوادەگە لە ئێژین کە بۆ ڕێزگرتن لە خوێنی ڕژاوی ڕۆڵەکانتان بۆ ئەرزشدانیان بۆ ئەو مناڵانەتان کە هانن ژێر تێغی کۆماری ئیسلامیە لە زیندانەکانەوە بە خراپترین شێوە لەگەڵیان ئەجوڵێتەوە ئێوە تەنیانین ئێمە لە پەناتانین شۆڕشی ژنجیان ئازادی زینووە و بەم شێوە ئێمە ئدامە ئەدەین بە مبارزەی خۆمان بۆ لە ناوبردنی جنایەتکارترین یەکی لە جنایەتکارترین ڕژیمەکانی مێژوو کەوابوو داوا لە خەڵکی کوردستانەکەم داوا لە سەر ژنان و پیاوان جوانان ئەو کەسانەی کە بەڕاستی بە گۆشت و خوێنەوە ئیحساسیان کردووەکە کۆماری ئیسلامی بێجگە لە تەحقیری خەڵکی کوردستان و بێجگە لە جنایەت لە دژی خەڵکی کوردستان هیچ شتێکتر لە بەرنامەیان نییە و هەر کەسێک کە ئەهێنێ هەر ئەوام فەریبی کە ئەوانەی کە لە ژێر ناو نوێنەرانی پارلەمان لە کوردستانەوە ئەڕۆشتن تەبلیغیان بۆ کەسێ وەک مەسعود پزیشکیانەگەر بینیان کە هاوکات لەگەڵ دەست بەکاربوونی ئیعدامی هەڵسوڕاوانی سیاسیمان بینی کەوابوو کۆماری ئیسلامی هیچ ئاڵۆگۆڕێکی بەسەران نایە ئیسلاح نابێ کۆماری ئیسلامی دەبێ بە خەباتی هەمومان بڕواتە لاوەوە ئەو نظام و سیستمەی کە کۆمەڵانی خەڵک گەرەکیانەتیا ئارامش و ئاسایش و ڕفاه بۆ خۆیان و نەوەکانیان بەدەست بێنن دەستی پێپیا بکەن. هەر بۆیە داوا لە هەموو خەڵکی کوردستانەکەم بەبێ هیچ جیاوازێکی فکری کە هەیەە هەر اختلافاتێکە لە بەسلاح لە ناویانە ممکنە وجودی بێت داوایان لێکم کە لەم ڕۆژە هەمومان یەک پارچە لە پەنای یەکا بێسین و جوابێکی محکەم بینەوە بە کۆماری ئیسلامی و قولدوریەکانی. بەڵێ زۆر زۆر سپاس بۆ بەشداری کاک ئەسعەد ڕۆستەمی سپاس دەکەین. سپاس بۆ ئێوەش بە هیوای سەرکەوتنی مانگرتنی گشتی و بیستن و تۆمارکردنی سەرکەوتنێکی گەورە بۆ خەڵکی کوردستان. هەر بژی کاک ئەسعەدیان زۆر سپاس دەکەین. سپاس بۆ ئێوەش. بەڵێ ئازیزان ئەم بانگەوازی کە لە لای دەستەی بەڕێوەبەری خۆپیشاندانی فنلاند کە من دواتر بە ئاگاداری ئێوەم گەیاند پێماوتیان کە من کاتی ساعتەکەی من بە هەڵەوتومە ینی وتو بێتم 6:30 ئێوارەیە بەڵام کاتەکان سعاتی 4:30 ئێوارەیە داوای لێبوردن دەکەم ئەگەر من کاتەکەم بە ئیشتباهی خوێندێتەوە ئەم ئاکسیۆنە ئەو کۆبوونەوەیە لە وڵاتی فەنلاند کە من بە ئاگاداری ئەوم گەیاند ساعت 4:30 ئێوارە دەبێەوە شوێنەکەشی سنتەری هێلسینکی بەردەم بازاری کامپی گۆڕەپانی نارینگ کاتۆری با بچین ئەلبەت بینەرێکمان پامێکی نادووە لە شاری بۆکان و سێتی سلااو هەوڕیان ماندوو نەبن بە هیوای ئازادی هەموو ئێران دڵنیا بن مانگرتنی گشتی لە کوردستان بەڕێوە دەچێت بژی ئازادی بەرابەری زۆر سپاس بۆ و ئازیزەکە لە شاری بۆکان بەڵام هیچ ناوێکی نەنادووە سپاس دەکەین. دواتریش داوایان کردووە بینەرانمان کە ئەم تراکتانی کە بڵاو دەبێتەوە ئەگەر بکرێت بەشی فارسیەکانیشی بڵاوکەنەوە کە هەم بە زمانی کوردی بێ هەم بە فارسی بەسەر چاو
داوای ئێوەش حتمما لێرە هاوڕێن لە تاقی فەرمان گویان لێیە ئێستا ژەگە بتوانین بچینم تراکتانە دانێکیان ببینین و دواتر دێنەوە خزمەتە. کارگران، زنان آزاده، جوانان مبارز، لازم است برای گرامی داشت دومین سال روز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان آن آماده شوید. نیروهای سیاسی و مدنی در کردستان فراخوان اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور را داده و وسیعاً از جانب مردم معترض مورد حمایت قرار گرفتند. می توان در نقاط دیگر ایران همین تاکتیک و یا تاکتیک های خلاقانه و متفاوتی را اتخاذ کرد. در خارج کشور با آزادی بیشتر می توان تاکتیک های مناسب و مرکب را اتخاذ نمود، با اینکه دشمن غداری چون جمهوری اسلامی تصمیم گرفته با اعمال شدیدترین قهر در داخل از انجام هر گونه آکسیونی جلوگیری کند، اما با اتکا به ابتکار و جسارت میتوان نیروی سرکوب دشمن را خسته و زمینگیر کرد. خاصه که خود خیزش انقلابی ژینا سرکوبگران و فرماندهان آنان را دچار تفرقه و انفعال کرده است. سرنگون باد رژیم جمهوری اسلامی، پیروز باد انقلاب مردم ایران، زنده باد آزادی، دموکراسی و سوسیالیسم. بەڵێ زۆر سپاس. ئێستا لەم بەشەی بەرنامەکەماندا میوانێکی ترمان پێ زیاد دەبێت کاک ڕەفیق حسین پەناهی. کاک ڕەفیق گیان سڵاو دەبێت. ئەم کاتت باش زۆر خۆشحاڵت کردین بۆی کە بەشداریتان لە بەرنامەی ڕاستەوخۆی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە کرد. سڵاو بۆ ئێوە و هەروەها بۆ بینەرانی بەڕێزی کۆمەڵە تیڤی و لە خزمەتانە. زۆر سپاس دەکەین. کاک ڕەفیق هەروەک خۆشتان و هەموو لایەک ئاگادارن هەڵبەت ئێمە ئەمڕۆ بەرنامە ڕاستەوخۆیمان تەرخان کردو بۆ ئەم بانگەوازە کە لە چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ دەرکراوە، هەموو حیزب سیاسیەکانیش پشتیوانیان لێ کرد. بۆیە ئێمە باسەکەمان زیاتر لەسەر ئەمەیە و پێم باشە ڕای بەڕێزیشتان بزانم گرنگی ئەم مانگرتنە لە چیدایە. وەک خۆتان ئاماژەتان پێکرد، ئەم ساڵ کە دووەمین ساڵیادی گیانبەختکردنی ژینا و دەستپێکی شۆڕشی ژیان ئازادیە، جارە بە خۆشحاڵیەوە بە کۆی دەنگ هەم ڕێکخراوەکانی مافی مرۆڤ و چالاکانی مەدەنی ناوەخۆ لە پێشە، دواتریش هەموو حزب و لایەنە سیاسەکانی ڕۆژهەڵات لە دەرەوە بە پیر ئەم بانگەوازە هاتن و داوای مانگرتنی گشتیان کردووە. ئەمە بخۆی خاڵێکی پۆزیتیڤە لەوەی کە کۆدەنگیکی گشتی لەسەر ئەم بابەتە هەیە. سەبارەت بە پرسیارەکە ئێوە کە گرنگی ئەو ساڵ چییە، بخۆتان خەبەرتان هەیە لە ڕۆژەکانی ڕابردوو بە تایبەتی لە یەکمانگی ڕابردوو بەبلاوە کۆماری ئیسلامی هێرشێکی بەرفراوانی شەڕی ڕەوانی لەلایەک وەگرتن و ئەشکەنجە و کوشتن و توزانم ئیعدام و یعنی دەستپێکی هێرشێکی تازەی بۆ سەر خەڵکی کوردستان دەست پێ کردووە. ئەو جێگای بەناوخۆ مەربوتە بۆ خۆتان خەبەرتان هەیە کە لە ڕۆژەکانی ڕابردووە ڕەشبگیرێکی یەکجار گەورەی دەست پێ کردووە، هەر لە مەهاباتەوە تا دیواندەرە و بانە و سنە و دەستی کرۆ شار بە شارگەڕا و ئەوەی چالاکی سیاسی بۆ چالاکی مەدەنی بۆ بە تایبەتی هەڕەشەکردن و بانکهێشتکردنی بنەماڵەی سەربەرزی گیان بەخت کردووان. ئەمە لەلایەکە و فشارێکی نێوخۆی دروست کردووە. ڕوو بە دەریشەوە کە بۆ خۆتان دەزانن کە لە هەفتە و ڕۆژەکانی ڕابردووە حجمەیەکی عەزیمی شەڕی دەرونی لەلایەک بە تایبەتی لە رابطە لەگەڵ فشارهایەکی ئیقلیمی بۆ سەر حزبە سیاسیەکان دەست پێ کردووە. بۆیە لەم ساڵیادە بە بڕوای من گرنگە خەڵکی کوردستان بە تێک ڕایدەنگ بە پشتیوانیکردن و بە مانگرتنی گشتی جارێکی تر پەیمان تازە بکەنەوە لە رابطە لەگەڵ زیندووبوونی شۆڕشەکە لەلایەک تریژەوە وەڵامێکی زیندوو بدەنەوە بەم فشارانەی کۆماری ئیسلامی. زۆر باشە کاک ڕەفیق، پێم خۆشە ئەوەڵم بزانم داواتان و دواتر چاوەڕوانیتان لە هەموو هەڵسوڕاوانی مەدەنی و سیاسی و هەموو کۆڕ و کۆمەڵە یەکسان و ئازادی خوازەکان چییە بۆ ئەوەی کە هەرو جۆرەی کە خۆشتان ئاماژتان پێدا قرس و قایمتر
ئەم مانگرتنە بە سەرکەوتن بگات و بەڕێوە بچێت و نایەکی تر دووبارە بەم ڕژیمە جنایەتکارە بدرێتەوە. ئێوە چاوەڕوانیتان چیەوە، داواتان لە هەموو ئولایانانە و تایبەتەن خەڵکی کوردستان چییە؟ جارێ بە دڵنیاییەوە مانگرتنی ڕۆژی یەکشەمە 25 خەرمانان لەسەر تاسەری کوردستان سەرەگرێت. ئەوە پیشینەی خەباتکاران خەباتی خەڵکی کوردستان ئەوەی نیشان داوە. بەڵام ئەگەر بە هەر حاڵ بە هەر جۆرێک لە شوێنهایەکی کوردستان بەرحاڵ کارێکی جددی مەیدانی بۆ نەکراوە، من بەش بە حاڵی خۆم لەم تریبوونە ئێوەوە داوا لە خەڵکی بە تایبەتی لە چالاکانی مەدەنی لە ڕێبەرانی مەیدانی لەوانەیە کە ئاکتیڤی ئەم مبارزە ئەم خەباتەن و دڵیان هێشتا لەگەڵ شۆڕشی ژیان ئازادیە بە شێوەیەکی چڕوپڕ کاری بۆ بکەن، مەیدانیان هەموو کەسێک بەسەر بکەنەوە، بازاڕیان، دوکانداران، خەڵکی خوێندکار، وزانم ئەوەی بەرحال دڵی لەگەڵ ئەم خەبات و لەگەڵ ئەم شۆڕشە دەبێت بە قەناعەتی بگەینن کە ڕۆژی یەکشەمە پەیوەست بن بەم مانگرتنەوە. و هەروەها ڕوو بە دەرەوەی وڵاتیش بێگومان وەکو نەریتی هەموو ساڵێک ئەرکی سەرشانی هەموو تێکۆشەر و خەباتکارێکی سیاسیەکە لە ئاکسیۆنەکانە شرکت بکەن و بە تایبەتی ئەم ڕۆژانە بە تایبەتی کە فشارێک لەسەر حزبە سیاسیەکانمان لەلایەک وەک باسم کرد و فشارێکیش لەنێو خۆی وڵات هەیە بۆ سەر فعالینی سیاسی و خانەوادەی شەهیدان، ئەرکی خەباتکاران و سیاسیون و بەگشتی هەر هەمومانە کە بە شێوەیەکی چڕوپڕ شەوە ڕۆژ بخەینە سەر یەک بۆ ئەوەی کە بتوانین ئەم پەیامە جارێکی تر بەگوێ دنیا بگەینین و بە کۆماری ئیسلامی بێڵینەوە کە بە هیچ شێوەیەک ناتوانێت خەڵکی کوردستان لە ماف و داخوازیەکانیان خەبات بۆ گەیشتن بە ماف و داخوازیەکانیان پاشکەس بکاتەوە و خەباتی ئێمە شۆڕشی ئێمە و شۆڕشی ژنجیان ئازادی بێگومان هەر زیندووە و دڵنیاشم ڕۆژی یەکشەمە خەڵکی کوردستان بە مانگرتنی گشتی ڕۆژێکی پرشنگدار دەخەنەوە سەر لاپەڕەکانی خەبات و تێکۆشانیان. بەڵێ داوای لێبوردن دەکەم کاگرفێکیان ببوورە کێشەیەک لێرە دروست بوو. ئێمە بەوەی کە میوانی تریشمان لەگەڵدا دەبێت و بتوانین لەگەڵ هەمویان ئێمە قسە و باس بکەین لەوە زیاتر کاتت ناگرین. زۆر خۆشحاڵت کردین لەوەی کە بەشدار بوون لەم بەرنامەدا. سپاس بۆ ئێوە و دەستی ئێوە خۆش و ماندوێژ نەبن. زۆر سپاس دەکەین. بەڵێ پما هاوڕیانمان لەو تاق فەرمان ڤیدیۆیەکیان ئامادە کردووە دواتر تراکتێکیش دەبینین چینەمانە بینین دێمەوە خزمەت. مردم کردستان سال روز جان باختن ژینا امینی را با اعتصاب عمومی سیاسی خود گرامی خواهند داشت. زنده باد کردستان انقلابی، زنده باد جنبش انقلابی مردم کردستان. اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور یکی از صحنه‌های شکوهمند زنده بودن جنبش انقلابی کردستان و انقلاب سراسری ژینا است. فریاد کن زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی رهبر این انقلابی. فریاد کن زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی رهبر این انقلابی. برای مهسا نیکا روح پاک حدیث، برای نابودی جمهوری اسلامی کثیف، برای بغض گره خورده به گلومون، گم شدن آخوند که ریده به زندگیمون. کردولو و بلوچ، ترک و گیلک، عرب و فارس، این شده باید بخوره به زیرک. اینا میرن رفتنی هن مجبورن برفتن، برای زندانیایی که سلول به سلول گشت. ملتی که عمر با استرس زندگی کرد، شهیدی که جون داد چون حرف از آزادی میزد، برای نابغه های فراری این همه دانشجو، دانش آموزی که میگه آینده من خوب. فریاد کن
زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی، رهبر این انقلابی. فریاد کن فریاد کن، زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی، رهبر این انقلابی. برای کشتن این همه کولبر بی پناه، عرب اهواز که زجرش دادی بی گناه. برای خوردن حق این همه افغانی، جمهوری اعدامی باید بری چون سرطان. جنایت و قتل و عام تو شرجا نمیشه، بیشرفتر از شما تو دنیا پیدا نمیشه. پس برای این همه خونواده داغ دیده، زدن هواپیما، خون رو جاده پاشیده. برای سانه، فرزاد، پویا، بختیاری، خامنه‌ای باید بری چون راه چاره نداری. راه چاره نداری، راه چاره نداری. هاوارکا جنجیان نزاری، بی روخ نو کنه بو شهید و روحی شدی. هاوارکا جنجیان نزاری، بی روخ نو کنه بو شهید و روحی شدی. فریاد کن زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی، رهبر این انقلابی. فریاد کن زن زندگی آزادی، تو که کف خیابون نیستادی، رهبر این انقلاب. ڕۆژی یەکشەممە دووکان و بازاڕەکانی کوردستان دادەخرێن. کارمەندەکانی بەشی دەوڵەتی و کەرتی تایبەت ناچنەوە سەرکار. کارگا و کارخانە و شوێنی کار تعتیل دەبن. بەم جۆرە نیشانی دەدەین کە شۆڕشی ژینە بەردەوامە. ڕۆژی یەکشەممە 25 خەرمانان، شۆڕشی ژن ژیان ئازادی بەردەوامە. بەمانگرتنی یەکگرتوانە ئەو ڕاستیە وەبیر هەموو دنیا دەهێنینەوە. لەم ڕۆژەدا بەمانگرتنی یەکگرتوانە یادی ژینای جوانەمەرگ و هەموو گیان بەختکردوانی شۆڕشی ژن ژیان ئازادی دەکەینەوە. زلفاني سما ذكن بسر شانا، آوازكن أقيجن بسر الليوي بابارانا. زلفاني سما ذكن بسر شانا، آوازكن أقيجن بسر الليوي بابارانا. سن باسو سن مدايكم سن بكوماري باوككم سن بقرشي بهلككانا، وقت درجة لسر شانا. مزروی کۆڵانەکان چاوەڕوانی شەقامەکان بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ یان بۆ ئازادی بۆ دوا ژنجیان ئازادیان. بەبەر بەسەر هەڵدان ئازایی بە تێکۆشان بۆ ژنجیان گیان ئێمە خەڵاتێکە
باران آزادیت باره لیک زیاده زمانك شين وروشن رون هيلي بري بياته خيناتا هاوڕێبرایم پێش ئەوەی پرسیارەکانم سەبارەت بە بابەتی وتوێژەکەمان دەست پێ بکەین بینەرانی ئازیز ئاگادارن کە ئەمڕۆ ڕاگەیاندنی کمیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە مانگرتنی گشتی لە کوردستان لە تەلەڤیزیۆنی کۆمەڵە بڵاو بووە. جاوا دەکەم ئەگەر ڕوونکردنەوەی یان پەیامێکتان لەم بارەوە هەیە بۆ بینەران باسی بکەن تا دوایی بڕینە سەر پرسیارەکانی ترمان. بەڵێ هەروەکو لە ڕاگەیاندنەکەدا هاتووە ڕۆژی 25 شەهریوەر 25 خەرمانان ساڵهاتی دەستپێکی شۆڕشی ژینایە. لەو ڕۆژەدا بوو کە ژینای عازیز لە گۆڕستان ئارامستانی ئایچی لە شاری سەقز ئەسپەردەکرا بە بەشداری هەزاران کەس لە خەڵکی شاری سەقز و بە بەرزکردنەوەی دروشمی ژن ژیان ئازادی چەخماغەی شۆڕشێک لێدرا کە بە خێرایی سەرتاسەر ئێرانی داگرت
و زۆر زوو سنوورەکانیشی تێپەڕاند و نێونێوبانگێکی نێونەتەوەیی بەدەستێنە. ئەم شۆڕشە تا هەر ئەوڕۆ تا هەر ئێستاش ئدامەی هەیە و شایستەیە کە ڕێزی لێبگیرێ و دەتوانم بەڵام یەکێک لە مێژوویترین یا گرنگترین ڕووداوەکانی مێژووی هاوچەرخی کوردستان و ئێرانە. بۆیە حەقی خۆیەتی و جێگای خۆیەتی کە بە شایستەترین شکڵ یاد و خاترەی بەختکردوانی دەستکەوتەکانی دروشمی ڕزگاری بەخشی هەموو ئەوانە لە ساڵهاتی دەستپێکردنەکەیدا زیندوو بکرێتەوە. هەر بۆیە کۆمەڵێکی زۆر کۆڕ و کۆمەڵی مەدەنی و سیاسی لە ناو لە دەرەوەی وڵات و هەروها حزبی سیاسی کوردستانی و غێرە کوردستانی و لەگەڵەوانە کۆمەڵەش بانگەوازی ئەوەیان کردووە کە ڕۆژی یەکشەمبە 25 مانگی خەرمانان 25 شهریوەر کوردستان ئەتسابێکی مانگرتنێکی عمومی سیاسی بەخۆیەوە ببینێ. پەیامی ئەو مانگرتنە بریتە لە زیندووبوونی شۆڕشی ژینا، بریتە لەوە کە خوێنی جانبەختکردوانی ئەم شۆڕشە بە فیڕۆ نەچووە، بریتە لە ئەزم و ئیرادەی کۆمەڵانی خەڵکی کوردستان بۆ درێژەی ئەو شۆڕشە و بە ئاکام گەیاندنی. هەر بۆیە من پێم وایە جێخۆیەتی و دەبێت داوا بکەین و تەوەقۆمانەوەیە لە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان کە لەو ڕۆژەدا دوکان و بازارەکان تەعتیلکەن، شوێنی کار و خزمەتگوزاری هەرچی هەیە تەعتیل بێ و ئیدارەجات و بانکەکان و ئەوانە تەعتیل و خولاسە کوردستان سیمایەکی یەکگرتوو بەخۆیەوە ببینێ کە نیشان بدا کە وەفادارە بە دروشمی ژنژیان ئازادی و بە دروشمەکانی و شۆڕشا، وەفادارە بە ئامانجی، وەفادارە بە خوێنی جانبەختکردوانی. ئێمە چاوەڕێ ئەوە دەکەین کە ڕۆژی یەکشەمبە ئەو مانگرتنە گشتیە لە سەرتاسەری کوردستان بەڕێوە بچێت. هەروەها دیارە بەپێی سنەتێکی هەمیشەیی ڕۆژی جومعەش ڕۆژی جومعەی پێشووتر ینی لەواقعدا سبەی نادووی سبەی کە ڕۆژی جومعەیە ئەمە معمولاً خەڵک دەچێتە سەر مەزاری جانبەختکردوان و ئێمە هیوادارین کە لەو چوونە سەر مەزاری جانبەختکردوانیش لە خانەوادەکان بە تەنیا بەجێ نەیەڵین، یارمەتیان بدەین، لەگەڵیان بین، هاودەردیان بین و دەستە گوڵی ڕێز و خۆشەویستی برینە سەر گۆڕی جانبەختکردوانیان دایبنین. وەدەوارم کە ئەم بانگەوازە وەڵامێکی شایستە وەربگرێتەوە. تەوەقۆمانەوەیە هەوڵ دەدەین و ئومێدەوارم هەموو هاوڕێیان و هەڵسوراوانی ئێمە کە ئێستا بە تایبەتی گوێبیستی ئەو بەرنامەیان بەدەم ئەم بانگەوازەوە بچن و بۆ بەسەرکەوتن گەیاندنی هەموو هەوڵ و کۆششی خۆیان بەڕێوەبەر. خژی کاڵی تۆ بوو دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زاڵمان ئاخر دەبێ بە شاو. خژی کاڵی تۆ بوو ژینە دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زۆرداران ئاخر بووە بە شاو. پێشوڵات ماتەمان دایکان دڵیان خەما هەربینا کە ڕۆژێ وتیان زاڵم نەما. گژوڵات ماتەما ژینە دایکت دڵی خەما هەربینا کە ڕۆژێ وتیان زۆر دەرنەما.
کە جاروبار تلوزەنی کۆمەڵە قەت دەبێ بڵە کەشێکی ئینتەرنێتیمان بوو کە هاوڕێیان زوو جێبەجیان کرد و دەستخۆشی مادوونەبوونیشیان لێ دەکەین. ئەو جۆرەی کە بەمنیان کتووە ئێستا لەم بەشەدا ئەچین ڕاگەاندنی کمیتەی ناوەندی کۆمەڵە ئەبینن دواتریش ڕاگەاندنی هاوبەشی حیزبی کۆمونیستی کرێکاری ڕاهی کاریگەر و حیزبی کۆمونیستی ئێران بڵاو دەبێتەوە بە دوای ئەویشدا ڕاگەاندنی کمیتەی دەرەوەی وڵاتی حیزبی کۆمونیستی ئێرانیش پێشکەشتان دەکرێت دواتر دێمەوە خزمەتان فەرمون با بچینەوانە. ڕاگەاندنی کمیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە مانگرتنی گشتی لە ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادیدا. لە سەروبەندی 25 خەرمانان دووەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژینەدەین. ڕۆژی یەکشەممەی داهاتوو دووهەمین ساڵیادی قەتڵی حکوومەتی ژینە ئەمینی و دەستپەیەکی شۆڕشێکە کە بە دروشمی ژن ژیان ئازادی ڕێگای ڕزگاربوون لە چنگ حکوومەتی ئیسلامی و گەیشتن بە ئازادی یەکسانی و جیهانێکی بەری لە ستەم هەڵاواردن و چەوسانەوەی بە کۆمەلگای ئێران نیشاندا. بزوتنەوەیەک کە لە شاری سەقز و لە کوردستانەوە دەستی پێکرد لە ماوەیەکی کووردا سەر تاسەری ئێرانی گرتەوە. ئاخێزێک کە لە دژی هەڵاواردن و ئاپارتایدی جنسی و جێندەری لە دژی ژنان و بە ناوەڕۆکی پێشڕە و ڕادیکاڵ ئینسانی و ئازادی خوازانەی خۆی سیمای کۆمەلگای ئێرانی گۆڕی، هاوپشتی نەتەوەکانی ئێرانی بەهێزتر کرد، خەباتی ئازادی خوازانە و یەکسانی خوازانە و عەداڵەت خوازانەی بەیەکەوە گرێدا و هاوپشتی و هاوسۆزی نێونەتەوەیی بۆ کۆمەڵانی خەڵکی ئێرانی بەدەست هێنا و درزی قوڵی خستە ناو پایەکانی دەسەڵاتی کۆماری ئیسلامیەوە و بە جۆرێک کە ئاسۆی بەردەواممانەوەی ئەم نیزامە کۆنەپەرستەی بەرگریکاری نظامی سەرمایەداری لێڵ کرد. کۆماری ئیسلامی هەوڵیدا کە بە کوشتاری لاوانی خوازیاری ئازادی و یەکسانی لەسەر شەقامەکان، بە کوێرکردنی چاوی سەدان کەس لە خۆپیشاندەران، بە زیندانیکردنی دەیان هەزار کەس، بە ژەهراویکردنی خوێندکارانی کرد لە قوتابخانەکان و بە ئەشکەنجە و ئیعدام جەماوەری خەڵک هیوا بڕاو کاتووانیشان بدات کە کۆتایی بەم بزوتنەوەی هێناوە. بەڵام لەلایەکەوە هێشتا شاهدی ئەوەین کە ژنان سەرەڕای بوونی دەیان دام و دەستگای کۆنتترۆڵ و چاودێری ئامادەنین چیتر بچنەوە ژێرباری قبولکردنی حیجابی زۆرم لێ و لەلایەکی دیکەشەوە بەردەوامبوونی خەباتی بربڵاوی کرێکاران، معەلیمان، خانەنشینان، خوێندکاران، پەرستاران و کرێکارانی بواری تەندروستی، پەروەردە، دادخوازان، نەتەوەستەم لێکراوەکان و بەرگریکارانی ژینگە سەرجەم ئەو هەوڵە بێهودانەیان پوچەڵ کردوتەوە. ئەم خەباتە درەوشاوەیە بە درێژایی 2 ساڵی ڕابردوو بەردەوام بووە بە جۆرێک کە لەم ماوەیەدا سیمای کۆمەلگای ئێرانی گۆڕیوە و گۆڕانکاریەکی بنەڕەتی لە بواری فەرهەنگی کۆمەڵایەتی و سیاسی لەم کۆمەڵگایەدا پێکهێناوە. حیجابی زۆرم لێ کە هێمای ئیدیۆلۆژیکی ڕژیمی ئیسلامی بوو توور هەڵدراو، گەشتی بەدناوی ئێرشادی ئیسلامی لە ئاسورە و ئیرادەی ژنانی بوێری ئێراندا بە چۆک داهات. پیاوسالاری و ناسیۆنالیزمی گیانسەخت کە لە نەریتەکانی کۆمەلگای ئێراندا ڕەگ و ڕیشەی داکوتاوە لە بەرامبەر بزافی خەباتکارانەی لاوان، ژنان و پیاوانی ئازادی خواز و یەکسانی خوازدا تا ڕادەیەکی زۆر پاشەکشەی پێکرا و جێگە و پێگەی ژنان لە هەموو ئاستەکانی کۆمەلگادا بەرزتر بووە. لە ئاوا بارودۆخێکدایە کە کۆمەڵانی خەڵکی کوردستان خۆیان بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ساڵیادی دەستپێکی شۆڕشی ژینا و نوێکردنەوەی پەیمان لەگەڵ گیانبەختکردوانی ئەم ئاخێزە شۆڕشگێڕانەیە ئامادە دەکەن. کۆمەڵە وێڕای ڕێکخراوە سیاسیەکان و کۆڕ و کۆمەڵ و دامەزراوە مەدەنیەکان لە ناوخۆ و دەرەوەی وڵات داوا لە جەماوەری خەڵکی کوردستان دەکات کە یەکەم ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە حەرەکەتێکی سیاسی یەکگرتوانە و لێبراوانەدا
کوردستان یەک پارچە دابخەن بە سەرجەم ناوەندەکانی کار و زەحمەت، بازار و ئیدارە دەوڵەتی و تایبەتەکان هاو ئاهەنگ و یەک پارچە بە داخستنی شۆنی کار و پیشەکانیان نمونەیەکی بەرچاو لە بەردەوامبوونی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادی نیشان بدەن. ئێمە داوا لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە ڕۆژی 25 خەرمانان بە شێوەیەکی هەرچی بەرینتر و یەکگرتوانەتر مانگرتنی گشتی لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەڕێوە برن و لە کۆڕ و کۆبوونەوەی لەسەر گڵکۆی گیانبەخت کردووان بۆ ڕێزگرتن لە یادیان بەشداری بکەن. دووهەم، ئێمە لە هەر هەوڵ و کردارێکی پێشڕەوی جەماوەری لە ئێران بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ئەم ڕۆژە و لە سەرجەم بانگەوازەکان بۆ دەربڕینی ناڕزایەتی لەلایەن ڕێکخراوە پێشکەوتن خوازە جەماوەریەکان لە سەرانسەری ئێران لە هەر فۆرم و شێوازێکی ممکن و کاریگەردا بە مەبەستی بەرەو پێشبردن و بەسەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنە گشتیە پشتیوانی دەکەین. سێهەم، لە دەرەوەی وڵاتیش ئێمە وێڕای پشتیوانی لە سەرجەم کۆڕ و کۆبوونەوە و ئاکسیۆنەکانی ڕێکخرا و حیزبە چەپ و پێشکەوتن خوازەکان بە شێوەیەکی چالاکانە لە هاوکاری و ڕێخستنی ئەو حرەکەتانەدا بەشدار دەبین. بە مانگرتنی گشتی 25 خەرمانان ساڵیادی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی جارێکی تر لەسەر ئیرادە و هاوپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بۆ درێژەدان بە شۆڕشی ژن ژیان ئازادی جەخت بکەینەوە و یاد و بیرەوەری گیانبازی و فیداکاری گیانبەخت کردوانی ئەو شۆڕشە بەرز و بەڕێز ڕابگرین. کمیتەی ناوەندی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمۆنیستی ئێران پێنجشەممە 22 خەرمانانی 1402 سەی هەتاوی بەرابەر لەگەڵ 12 سێپتامبری 2024 زاینی. ڕۆژی یەکشەممە دووکان و بازاڕەکانی کوردستان دادەخرێن. کارمەندەکانی بەشی دەوڵەتی و کەرتی تایبەت ناچنەوە سەرکار. کارگا و کارخانە و شوێنی کار تەعتیل دەبن. بەم جۆرە نیشانی دەدەین کە شۆڕشی ژینە بەردەوامە. ڕۆژی یەکشەممە 25 خەرمانان شۆڕشی ژن ژیان ئازادی بەردەوامە. بەمانگرتنی یەکگرتوانە ئەو ڕاستیە وەبیر هەموو دنیا دەهێنینەوە. لەم ڕۆژەدا بەمانگرتنی یەکگرتوانە یادی ژینای جوانەمەرگ و هەموو گیانبەخت کردوانی شۆڕشی ژن ژیان ئازادی دەکەینەوە. کمیتەی دەرەوەی وڵاتی حیزبی کۆمۆنیستی ئێران بە بۆنەی دووەمین ساڵ ڕۆژی شۆڕشی ژینە. بە تێپەڕبوونی 2 ساڵ لە دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادی شۆڕشی ژینە، جێگەی هیچ چەشنە گومانێک نەماوە کە ئەم بزوتنەوەیە بزوتنەوەیەکی بەرین و شێلگیری مێژووی هاوچەرخی ئێرانە کە نەتەنیا بناغەکانی دەسەڵات بەڵکو کۆمەڵێک لە نەریتی دواکەوتووی کۆمەڵایەتی فەرهەنگی و تا ڕادەیەکیش ئابووری خستۆتە ژێر کاریگەری خۆیەوە. ئەم بزوتنەوەیە ئەگەر چی لە ناو چینێکی دیاریکراوی کۆمەلگادا ڕیشەی دانەکوتاوە و لە ژێر کاریگەری هەژمونێکی گوتار و ئایدۆلۆژیایەکی دیاریکراودا نییە و هەروەها خاوەنی ڕێبەریەکی یەکگرتوونیە، بەڵام داینەمۆی گۆڕانکاریە و ئامانجی ڕووخاندنی کۆماری ئیسلامی ئێران و گۆڕانی دابوو نەریتە کۆمەڵایەتیەکانە. ئەم بزوتنەوەیە
داینەمۆی گۆڕانکاریە بەو مانایە کە بۆ یەکەم جار لە مێژووی ئێراندا توانی ژمارەیەکی بەرچاوی خەڵک لە دەوری گوتارێکی پێشکەوتن خوازانە کە لە جیهاندا دەنگی دایەوە بە ناسنامەیەکی سربەخۆ و هەروەها بەشداری سەرەکی ژنان و گەنجان کۆبکاتەوە. ئەگەرچی ڕژیم تا ئێستا لە توانایدا بووە کە پاشەکشە بکات بەم بزوتنەوەیە لەسەر شەقام و بەشێکی بەرچاوی ڕێبەران و چالاکانی مەیدانی زیندان و ئیعدام بکات بۆ ئەوەی بەر بە گەشەی زیاتری ئەم بزوتنەوەیە و هەرچی زیاتر ڕادیکالبوونەوەی لەناو کۆمەلگادا بگرێت و بەرتەسکی بکاتەوە، بەڵام ئەم پێشگرتنە کاتیە و بە مانای شکستی ئەم بزوتنەوەیە و کوژانەوەی مۆمی تەمەنی نەبووە و نییە. بوونی ناڕزایەتی بەرین لە هەموو شێوازەکانیدا هەروەک ناڕزایەتی خەڵک، کرێکاران، ژنان، خوێندکاران، مامۆستایان و هیتر کە ڕۆژانە ئێمە هەواڵەکانی دەبیستین، نەتەنیا بەردەوامی ئەم بزوتنەوەیە لە دەورەی پاشەکشەدا نیشان دەدات، بەڵکو هێمای جێگیربوونی بناغەکانی درێژخایەنترین بزوتنەوەی کۆمەڵایەتی مێژووی ئێرانە کە کاریگەریە سیاسی و کۆمەڵایەتیەکانی ئەستەمە بسڕدرێتەوە. ئەم بزوتنەوەیە نەک بەخواستی خۆی بەڵکو بە زەبری سەرکوت و هێزی داپلۆسێنەر بە ناچار لەسەر شەقام پاشەکشەی کرد. ئەم پاشەکشەیە بە پێی باڵانسی هێزی هەنووکەیی و بوونی هێزی سەرکوتگەر بە زیانی بزوتنەوەکە نەشکاوەتەوە، بەڵکو دەتوانێت هەلێکی گونجاو بێت بۆ پێداچوونەوە و خۆڕێخستنەوەی لە کەشێکی دوور لە دەستی سەرکوتگەرانی سەرشەقام تا لە بارودۆخێکی گونجاوتردا بەهێزتر سەر هەڵبداتەوە. لە دووهەمین ساڵ ڕۆژی بزوتنەوەی ژن-ژیان ئازادیدا پێویستە ئەم بزوتنەوەیە وەک خۆی ببیندرێت و لەم هەلا کەڵک وەربگرین بۆ ئەوەی گرفتەکانی بەردەمی زیاتر بناسین، هەروەها دەستکەوتەکان و ناوەڕۆکی پێشکەوتن خوازانەی و سیمای لە بن نەهاتووی زیاتر نیشان بدەین لەسەر توانایی و پۆتانسیێلێک کە هەیەی و هەموو کات دەتوانێت خۆی دەربخات زیاتر جەخت بکردرێتەوە. بەواتایەکی تر پێویستە لەسەر بەستێنی بەردەوامی بزوتنەوەکە بە چاوێکی کراوە ئاستەنگەکانی ببینین و تا لە پێنا و چارەسەرکردنیدا ئەرکی خۆمان بەجێ بگەێنین و هەروەها پۆتانسیێلی جێگە ئومێدی ببێنین و بەهێزکردنیان بە ئەرکی سەرشانی خۆمان بزانین. هەروە بە ئەرکی سەرشانمانی بزانین کە دوای تێپەڕبوونی 2 ساڵ لە دەستپێکی ئەم بزوتنەوەیە ورەی خەباتکارانە هیوا بە داهاتوو، هیوا و پشت ئەستوربوون بە هێزی حاشا هەڵنەگری ئێستای کۆمەلگای ئێران بۆ گۆڕانکاری بەهێزتر بکەین و ڕێگە نەدەین بەهۆی پاشەکشەی ناڕزایەتیەکانی سەرشەقام ئەم پاشەکشەیە وەک شکستی ئەم بزوتنەوە بەرینە لە ناو کۆمەلگادا پێناسە بکردرێت. بەهێزکردنی ئەو ورەی خەباتکارانەی کە خەبات بە تاکە ڕێگای ئازادی دەزانێت و پاشەکشە و داسەپاندنی بارودۆخی دژوار بە بەشێکی سروشتی ڕەوتی خەبات دەزانێت. لە دووهەمین ساڵ ڕۆژی ئەم بزوتنەوەیە ڕژیمی ئیسلامی بەهۆی نیگەرانی لە گەشەی ئەم بزوتنەوەیە ناڕازیانی ناو کۆمەلگای بە ئامانج گرتووە. بە تایبەت هێرشەکانی خۆی بۆ سەر سەرچاوەی سەرهەڵدانی ئەم بزوتنەوەیە واتە خەباتی خەڵکی کوردستان چڕ کردوتەوە هەر بۆ ئەم مەبەستە لە هەوڵێکی داماوەنەدا کۆمەڵە و باقی حیزبەکانی سیاسی لە باشووری کوردستان کردوتە ئامانجی فشاری خۆی و هێرشی بەردەوام بۆ ئەوەی بە خەیاڵی خۆی بزوتنەوەی ناڕزایەتی لە کۆمەلگادا سەرکوت بکات. وڵامی خەڵکی کوردستان بە سەرکوتی ڕژیم مانگرتنی گشتی دەبێت تا ئەم جارەش ڕژیم بە چۆکدا بێنن. جێگەی گومان نییە کە لە دووهەمین ساڵ ڕۆژی دەستپێکی بزوتنەوەی ژینادا ئەم بزوتنەوەیە زیاتر لە ڕابردوو ڕەوتی ڕوو لە گەشە و خۆڕێخستنەوەی دووبارەی خۆی بۆ گوشارخستنە سەر ڕژیم و لە کۆتاییدا ڕووخاندنی دەگرێتە بەر. بژی بزوتنەوەی ژن-ژیان ئازادی، بژی سۆسیالیزم، کۆمیتەی دەرەوەی وڵاتی حیزبی کۆمۆنیستی ئێران هەینی 23 خەرمانانی 1403 بەراورد لەگەڵ 13 سپتامبری 2024 زاینی.
ڕاگەاندنی هاوبەشی ڕێکخراوی کرێکارانی شۆڕژێڕی ئێران ناسراو بە ڕاهی کاریگەر و حیزبی کۆمۆنیستی ئێران لە سەروبەندی دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕژێڕانەی ژینادا سەرەڕۆیی هاوسار پچڕاوانەی ڕژیمی ئیسلامی ڕابگرین. چەند ڕۆژێکی تر ئاخێزی شۆڕژێڕانەی ژن ژیان ئازادی دووهەمین ساڵیادی خۆی بەرز ڕادەگرێ و شۆڕشی هەنگاو بە هەنگاو و شێلگیرانەی جەماوەری خەڵکی ئێران پێدەنێتە سێهەمین ساڵی خۆیەوە. ئاخێزی شۆڕژێڕانەی ژینا کە بە قەتڵی حکوومەتی ژینا مەهسا ئەمینی لە 25 خەرمانانی ساڵی 1401 تاویدا بڵێ سەیسەند سەرەڕای سەرکوتی خوێناوی و توندوتیژی لە ڕادەبەدەر هەروە درێژە بە ڕێگای خۆی دەدات، چونکە سەرجەم هۆکارەکانی سەرهەڵدانی ئەم ڕاپەڕینە هەر ئێستاش بوونیان هەیە. ئەم ئاخێزە شۆڕژێڕانەیە دەیەوێت کۆتایی بە سەرجەم شێوازەکانی ستەم و سەرەڕۆیی دەسەڵات هێنێ و ئازادیەکی گشتگیر و بەرفراوان جێگیر کات و یەکسانی و دادپەروەری بنیات بنێت. لە پێناوە مامانجانەدایە کە خەڵکی ئێران بەوانە وەرگرتن لە ئەزمموی تاڵی 40 چەند ساڵی ڕابردووی خۆیان پشتیان لە دەسەڵاتی ئیسلامی کردو. بە پێی ئامارە فەرمیەکانی حکوومەت 92% خەڵک لەو بارودۆخەی ئێستا ناڕازین و هەوڵی گۆڕینی حکوومەت دەدەن. دەسەڵاتی ئیسلامی لە سەرزەمینی دەوڵەمەندی ئێران کە لەسەر دەریای نەوت و گاز و سەرچاوەیەکی زۆر و زەوەندی ژێرزەوی هەڵکەوتووە وەک گرنگترین وڵاتە لە هەستیارترین ناوچەی جیهاندا و هەروەها خاوەنی دانیشتوانێکی گەنج و خوێندەوارە کارە ساتێکی خوڵقاندووە کە دراوی ئەو وڵاتە بووەتە بێبەهاترین دراو لە جیهاندا. لە وەرزی هاویندا خەڵک لەگەڵ کەمبوون و پچڕانی بەردەوامی ئاو و کارەبا بەڕێوڕون. خاوەنی دووەمین سەرچاوەی گازی جیهان پێویستی بە هاوردەکردنی گاز لە دەرەوەی وڵات هەیە. کارگەکانی لە کار کەوتون و کەرەستەی خاویان نییە. ئابووری خۆڕاگری ڕێبەرەکەی بەهۆی بە فیڕۆدانی لێ ڕادەبەدەری پاشکەوتەکانی ئاو و تێکدانی ژینگەی وڵات ئیمکانی ژیانی نەوەکانی داهاتووی ئێمەی خستوەتە مەترسیەوە. دەسەڵات و بەڕێوبەرانی دز و گەندەڵ لە کاتێکدا کە بەلێشاو قەرز دەدەن بە کەسانی نزیک لە خۆیان و لەوانە ئەندام پەرلەمانەکانیان و لە ڕێگای چای دێبشەوە حیف و مەیلی دەکەن، توانایی پێدانی هەقدەستی کرێکاران، مامۆستایان، پەرستاران و خانە نشینانیان نییە و بەم جۆرە ئەو توێژە زەحمەتکێشەی تووشی ژیانێکی سەخت و تاقەت پڕوکێن کردووە. جەماوەری خەڵکی ئێران لە دژی ئەم 40 و چەند ساڵ ناکارەمەی و بەڕێوەبردنەوێران کارە ڕاپەڕیون. ئاخێزە شۆڕژێڕانەکانی بەفرانباری 96، خەزەڵوەری 98 و خەرمانان و ڕەزبەری 1401 لە زومرەی ناڕەزایەتیە بەربڵاوە جەماوەریەکانن بەرامبەر بەم دۆخە دژوار و لە ڕادەبەدەر مەترسیدارە. خەڵک لە پێناو ئازادیەکانی خۆیان لە هەموو بوارەکاندا و لە پێناو ژیانێکی شیاوی ئینسان و کۆمەڵگایەکی یەکسان بۆ هەمووان ڕاپەڕیون و بەردەوام ناڕەزایەتی دەردەبڕن. حکوومەتی ئیسلامی کە توانایی وەڵامدانەوە بە کێشە بنەڕاتیەکانی کۆمەلگا و خەڵکی نییە، سیاسەتی سەرکوتی سیستماتیکی وەک تاکە ڕێگای دەربازبوون گرتووەتە بەر. مشتی ئاسنینی دەسەڵات بەوەڕێخستنی شەپۆلی لە سێدارەدانی بەربڵاو دەیەوێت پاشەکشە بە خەبات و ناڕەزایەتیەکانی جەماوەر بکات. جێبەجێکردنی سزای لە سێدارەدانی زیندانیانی زیانە کۆمەڵایەتیەکان، لە سێدارەدانی 6 بەندکراوی بەلووز لە زیندانی زاهیدان و حکمی لە سێدارەدان بۆ هەڵسوڕاوانی بەندکراوی وەک شەریفە محەممەدی و پەخشان عەزیزی، تۆمەتی بەشداریکردن لە کوشتن، کۆبوونەوە و هەوڵدان لە دژی ئاسایشی نەتەوەیی و مەحارەبە بۆ 8 کەس لە لاوانی دۆسیەی ناسراو بە لاوانی ئەکباتان لە زومرەی دەرەنجامەکانی ئەم سیاسەتەن. جگە لە ئێعدامی جنایەتکارانە بانکێشکردن و جێبەجێکردنی سزای زیندان و دەستگیرکردنی بە کۆمەڵیش بە ئامانجی پێشگرتن لە بزوتنەوە کۆمەڵایەتیەکان و مەدەنیەکان بەڕێوە دەچێت. پەروەندەسازی، هەڵپەساردن، دەرکردن و زیندانیکردنی چالاکانی پیشەیی مامۆستایان و پەرستاران ڕۆژ بە ڕۆژ زیاتر پەرەدەسێنێت. بێبەشکردن لە وەرزەکانی خوێندن و گواستنەوە و دەرکردنی خوێندکاران هەروە بەردەوامە. لە ماوەی هەفتەی ڕابردوودا تەنیا لە کوردستان زیاتر لە 50 چالاکی مەدەنی دەست بەسەر کراون.
تۆڵەکردنەوە لە کوردستان و بەلوچستان بە بیانووی پشتیوانی بێدریغیان لە بزوتنەوەی شۆڕژێڕانەی ژینە سیاسەتێکی ناسرا و ئاشکرایە. شەڕکردنەوەی گوشارەکان لەسەر حزب و لایەنە کوردیەکانی جێگیر لە هەرێمی کوردستانیش هەر بەم ئامانجە و بە مەبەستی پێشگرتن لە ناڕەزایەتی جەماوەری خەڵکی کوردستان بەڕێوەچووە. هەروەها گوشار لەسەر هەڵسوڕاوانی بزوتنەوەی ژنانیش تا دێت تونتر دەبێتەوە. بنەماڵەی دادخوازانیش بەشێکی ترن لەو لایەنانەی کە بەردەوام لەژێر توندوتیژی و ستەمکاری فاشیستیدا. ئەم بنەماڵانەی کە ئازیزانیان لەدەستاوە بەردەوام لەلایەن مەئمورانی ئەمنیەتی حکوومەتەوە ئەزیەت و ئازار دەدرێت. بەڵام مشتی ئاسنینی فاشیزمی ئاینی دەسەڵاتدار لە ئێران نەیتوانیوە خەڵک چاوترسێن بکات. ژنانی بوێری ئێران سیمای شارەکانیان گۆڕیوە. بزوتنەوەی داواکاری تەوەرەکان ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر پەرەدەستێنن. کرێکاران، مامۆستایان، پەرستاران، خانەنشینان و جوتیاران بەردەوام لە کۆڕ و کۆبوونەوە ناڕەزایەتیەکانیاندا ویست و داواکاریەکانی خۆیان دەخەنە ڕوو. بە جۆرێک کە تەنیا لە مانگی گەلاوێژدا 137 ئاکسیۆنی ناڕەزایەتی کرێکاری تۆمارکراو بەڕێوەچووە. زیندانیانی سیاسی بە خۆڕاگری قارەمانانەی خۆیان تۆوی هیوایان لە دڵی خەڵکیێراندا چاندووە. خوێندکارانی وشیار سەری تەسلیم دانانەوێنن. هەوڵی حکوومەت بۆ بێسەرکردنی بزوتنەوە کۆمەڵایەتیەکان بە تەواوی لەگەڵ شکست و ناکامی بەرەو ڕووبووەتەوە. نەوەی گەنج و لێهاتووی وڵات کە بە تەکنۆلۆژیای مۆدێرنی سەردەم تیار بووە ڕێگەی نوێی خۆڕێخستن و سازماندانیان دۆزیوەتەوە. یەکگرتووی لێک نزیکبوونەوەی بزوتنەوە کۆمەڵایەتیەکان ڕۆژ بە ڕۆژ بەربڵاوتر دەبێت. ئێمە خۆمان بە بەشێک لەم بزوتنەوە شۆڕژگێڕانەی ئێران دەزانین کە ڕۆژ لە دوای ڕۆژ خەریکە زیاتر پەرەدەستێنێ و بە ئەرکی سەرشانی خۆمانی دەزانین کە لە چوارگۆشەی جیهان دەنگ و زمان حاڵیەوان بین. لە ناڕەزایەتی بەرامبەر بەم هەلومەرجە و هەروەها بۆ بەرزڕاگرتنی ساڵیادی ئاخێزی شۆڕژگێڕانەی ژن ژیان ئازادی هاوشانی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمۆنیستی ئێران و ڕێکخراو و دامەزراوە مەدەنیەکانی چالاک لەم ناوچەیە پشتیوانی خۆمان لە مانگرتنی گشتی سیاسی کە ڕۆژی یەکشەمە 25 خەرمانان لە کوردستان بەڕێوەوت بچێت ڕادەگەینین. ئێمە هەروەها بە شێوەیەکی چالاکانە پشتیوانی لە بانگەوازی 27 ڕێکخراو و دامەزراوە و لایەنی چەپ و دێموکراتیک و فێمینیستەکان دەکەین کە بۆ پشتیوانی لە ئاخێزی شۆڕژگێڕانەی نێوخۆی وڵات لە ڕۆژی یەکشەمە 15 سێپتامبری 2024 بەرامبەر بە 25 خەرمانانی 1403 بڵاوکراوەتەوە. ئێمە سیاسەتی سەرکوتی فاشیستی ڕژیمی ئیسلامی و بە تایبەتی لە سێدارەدانە جینایەتکارانەکانی ئەم ڕژیمە بە توندی ئیدانە دەکەین و داوا لە هەموو لایەک دەکەین کە لە دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕژگێڕانەی ژینادا بە هەر شێوازێکی ممکن و کاریگەر لە دژی ئەو جەنایەتە ناڕەزایەتی دەرببڕن و ڕای گشتی خەڵکی جیهان لە کردەوە دژە ئینسانیەکانی کۆماری ئیسلامی ئاگادار بکەنەوە. بڕۆخێ ڕژیمی کۆماری ئیسلامی سەرکەوتوو بێت شۆڕشی کۆمەڵانی خەڵکی ئێران، بژی ئازادی، دموکراسی و سۆسیالیزم. حزبی کۆمۆنیستی ئێران و ڕێکخراوی کرێکارانی شۆڕژگێڕی ئێران ناسراو بە ڕاهی کاریگەر. ڕۆژی پێنجشەمە 22 خەرمانانی 1403 هەتاوی بەرابەر بە 12 سێپتامبری 2024 زاینی.
زلفانك سما دكن بسر شانا آوازكن أقيجين بسر الليوي بابارانا زلفانك سما دكن بسر شانا آوازكن أقيجين بسر الليوي بابارانا سن باسو سن مدايكم سن بكوماري باوككان سن بقرشي بهلككانا وقت درجة لسر شانا مزروی کۆڵانەکان چاوەڕوانی شەقامەکان بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ هیواکان ئاواتەکان بۆ زانیاری خەباتەکان ژنجیان ئازادیە هەی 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 ژنجیان ئازادیە هەی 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 سڵاو ڕێز بۆێوە بینەرانی خۆشەویستی تلڤیزیۆنی کۆمەڵە بە شێوەی ڕاستەوخۆ لە ستودیۆی کۆمەڵەوە لەگەڵەوەی ئازیزدام بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ئەمڕۆنی وەڕۆی ڕۆژی شەمە کۆبوونەوەی ژنانی شۆڕژگەڕی سنا بە بۆنەی ساڵ ڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ڕۆژی هەینی 23 خەرمانان کۆمەڵێک لە ژنانی ئازادیخواز و بەرابەری تەڵەبی شاری سنا بە بۆنەی دووهەمین ساڵ ڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادی چالاکیان ئەنجامدا ژنانی بەشدار لەو چالاکیە بە بەدەستەوەگرتنی وێنەی ژینا ئەمینی و بەندکراوانی سیاسی ژن لە بەندیخانەکانی کۆماری ئیسلامی دژ بە کۆماری ئیسلامی دروشمیان بەرز کردەوە و پەیامێکیان ڕوو بە خەڵکی کوردستان بڵاو کردەوە ژنانی تێکۆشەری شاری سنە لە پەیامەکانیاندا پشتیوانی خۆیان لە بانگەوازی ڕۆژی 25 خەرمانان دەربڕی و خوازیاری پەیوەستبوونی هەموو چین و توێژەکانی کۆمەلگا بۆ مانگرتنە سەراسەریە چالاکی کچان و کوڕانی ئازادیخوازی کوردستان و ئێران بە بۆنەی ساڵوەگەڕی شۆڕشی ژینە ڕۆژی هەینی 23 خەرمانان کچان و کوڕانی ئازادیخوازی کوردستان و ئێران بە بۆنەی ساڵ ڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی تراکتیان بڵاو کردەوە بە پێی وێنە ویدیوانەی بەدەستمان گەیشتووە کچان و کوڕانی ئازادیخوازی کوردستان و ئێران سەدان تراکتیان بە بۆنەی دووهەمین ساڵ ڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی بڵاو کردێتەوە ئازادیخوازان هەروەها دیواری شارەکانیان بە دروشمی دژە حکوومەت نەخشاند و پشتیوانی خۆیان لە بانگەوازی حیزب لایەن و ڕێکخراوە سیاسیەکانی کوردستان و ئێران بۆ مانگرتنی گشتی لە ڕۆژی 25 خەرمانان ڕاگەیاند بانگەوازی کرێکارانی چەپ و کۆمۆنیستی سنا بۆ مانگرتنی گشتی لە 25 خەرمانان کۆمەڵێک لە کرێکارانی چەپ و کۆمۆنیستی شاری سنا ڕۆژی هەینی 23 خەرمانان ڕایانگەیاند ڕۆژی یەکشەمە 25 خەرمانان بە دروشمی ژن ژیان ئازادی بەرەو پێشوازی ساڵ ڕۆژی بزوتنەوەی ژینا دەچین کرێکارانی کۆمۆنیستی سنا لە پەیامەکانیاندا ڕایانگەیاند ڕۆژی یەکشەمە دووهەمین ساڵ ڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی بەدەست تێرۆریستەکانی کۆماری ئیسلامیە کرێکاران زەحمەت کێشان خەڵکی ئازادی خواز و بەرابەری تەڵاب ژنان و پیاوانی یەکسانی خواست گەردەتانەوێت لە دەست ڕژیمی تا ددان پڕچەک و تەیاری کۆماری ئیسلامی ڕزگارتان بێت پەیوەست بە مانگرتنی سەراسەری ڕۆژی یەکشەمە 25 خەرمانان بن و یەکگرتوانە دژ بە ڕژیم خەبات بکەن ئەمڕۆکە هەژاری و چەوسانەوە نادات پەروەری و ستەم
جیاوازی ڕەگەزی و سەدان کێشەی دیکە بەرۆکی بە خەڵگرتووە. بۆ بۆنەوە داوا لە جەماوەری کوردستان دەکەین ڕۆژی یەکشەمە دوکان و بازاڕەکان دابخەن و سەردانی مەزاری گیانبەختکردوانی شۆڕەشی ژینا بکەن. پەیامی هاوبەشی لاوانی شار و ناوچەکانی ڕۆژهەڵاتی کوردستان. لاوانی شۆڕژگەڕی نێوشار و گوندەکانی کوردستان ڕۆژی هەینی 23 خەرمانان پەیامێکی هاوبەشیان بڵاو کردەوە و تێیدا پشتیوانی خۆیان لە مانگرتنی گشتی ڕۆژی یەکشەمە 25 خەرمانان دەربڕی. لە پەیامی لاوانی شۆڕژگەڕی کوردستان داهاتووە بنەماڵەی سەربەزی گیانبەختکردوان و زیندانیانی سیاسی خۆڕاگر. ئێمە وەک لاوانی شار و گوندەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ساڵوەگەڕی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی بەدەستی گڵاوی کۆماری ئیسلامیدا داوا لە هەموو چین و توێژەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەکەین کە بەدەم بانگەوازی حیزب و لایەن و ڕێکخراوە سیاسی و مەدەنیەکانەوە بچن و پەیوەست بە ئەمانگرتنی گشتی بن. ئێمە وەک گەنجانی خەباتکاری کوردستان کە هەموو کات پێشەنگی بەرخۆدان دژ بە زوڵم و زۆری ڕژیمی پەت و سێدارە بووین، بەردەوام پشتیوانیمان لە بزوتنەوەی ڕزگاری خوازی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کردووە. بە ئەرکی خۆمانی دەزانین کە پاڵپشتی لە خەڵکی تێکۆشەری کوردستان بکەین. بەو بۆنەوە داوا لە خەڵکی ئازادی خوازی کوردستان دەکەین کە بۆ ڕێزگرتن لە یادی هەموو گیانبەختکردوانی شۆڕشی ژینا پەیوەست بە ئەمانگرتنی گشتی ببن. پەیامی بنەماڵەی سەربەزی گیانبەختکردوان بۆ خەڵکی کوردستان وێران. کۆمەڵێک لە بنەماڵەی گیانبەختکردوانی بزوتنەوەی ژن ژیان ئازادی ڕۆژی هەینی 23 خەرمانان لەسەر مەزاری عزیزانیان کۆبوونەوە و پەیامی یەکڕێزی و یەکگرتوویان لە ساڵوەگەڕی شۆڕشی ژینا بڵاو کردەوە. بە پێ وێنانەی بەدەستمان گەیشتووە بنەماڵەی گیانبەختکردوان لە شارەکانی سنا، تاران و ئیسفەهان سەردانی مەزاری عزیزانیان کردووە و وێڕای ڕێزلێنان لە یادی قوربانیانی سەرکوتی وەحشیانەی کۆماری ئیسلامی پەیامی یەکگرتوویان ئاراستەی خەڵکی ئازادی خوازی ئێران کردووە. بنەماڵەی گەورەی دادخوازانی ئێران داوایان لە هەموو چین و توێژەکانی کۆمەلگا کرد کە ڕۆژی 25 خەرمانان پەیوەست بە مانگرتنی سەراسەری بن. میلیتاریزەکردنی شارەکانی کوردستان لە ساڵڕۆژی شۆڕشی ژینا. بە پێی هەواڵی گەیشتوو ڕژیمی سەرکوتگەری کۆماری ئیسلامی لە ساڵڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی هێزێکی زۆری نظامی ڕەوانەی شارەکانی کوردستان کردووە و ئاوی بەنداوی چراغوەیسی سەقزی بەرداوەتەوە بۆ ئەوەی ڕێگە لە کۆبوونەوەی خەڵک لە گۆڕستانی یاچی بگرێت. بە پێی وێنانەی بەدەستمان گەیشتووە هەلیکۆپتەرەکانی ڕژیم بەردەوام بەسەر شارەکانی سنا، سەقز و مەهاباددا دەسوڕێنەوە و هێزێکی زۆری نظامی لە شارەکانی دیکەوە ڕەوانەی مەهاباد، سنا، بۆکان و سەقز کراوە. لەلایەکی دیکەوە بەرپرسانی ئەمنیەتی شاری سەقز بە مەبەستی ڕێگریکردن لە کۆبوونەوەی خەڵک لەسەر مەزاری گیانبەختکردوانی شۆڕشی ژینا لە گۆڕستانی ئایچی ئاوی بەنداوی چراغوەیسی بەرداوەتەوە. شانی باسە کە بەرپرسانی شاری سەقز لە چلەی ماتەمینی ژینا ئەمینیدا پێشتری جارێکی دیکە ئاوی ئەو بەنداویان بەردابوو. دەست بە سەرکردانی ڕەزا عەلای لە شاری بانە. ڕۆژی چوارشەمە 21 خەرمانان 1403 هەتاوی هێزامنیەکانی ڕژیم ئەڵیان کوتایە سەر بنەماڵەی ڕەزا عەلای فیلمساز و دەرهێنەری تەمەن 43 ساڵی خەڵکی بانە و ناوبراویان دەست بەسەر کرد. بە پێی زانیاریەکان هێزامنیەکان بەبێ بەڵگەی قەزای ڕەزا عەلاییان دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گواستوەتەوە. سەرڕای تێپەڕبوونی دوو ڕۆژ بەسەر کاتی دەست بەسەرکردانی ڕەزا عەلایی و بە دوواداشتنی بنەماڵەکەی هەتا ئێستا زانیاریەکی ورد لەسەر هۆکاری ڕەفاندن و ئەو تۆمەتانەی دراونەتە پاڵ ناوبراو هەروەها شوێنی ڕاگررتنی لە بەردەستانی. بێبەریکردنی هاجەر سایدی چالاکی کرێکاری بەندکراو لە دەرمان. بە پێی هەواڵی گەیشتوو هاجەر سایدی زیندانی سیاسی و چالاکی کرێکاری خەڵکی سنە کە ماوەی 5 ساڵ بەندکرانی لەو بەندیخانەیە و شارە تێپەڕ دەکات لەلایەن بەرپرسانی زیندانەوە لە دەستڕاگەیشتن بە دەرمان بێبەش کراوە. هاجەر سایدی پێشتر بە هۆی بارودۆخی خراپی زیندان تووشی دیسکی گەردن و ڕۆماتیسم ببوو. ئەو چالاکە کرێکاریە بە هۆی بێبەشکران لە دەرمان تووشی نەخۆشی مەعەدە بووە و بەڵام بەرپرسانی زیندانی سنە لە گواستنەوەی ناوبراو بۆ نەخۆشخانەی دەرەوەی زیندان خۆ دەبێرن. چالاکانی مەدەنی شاری سنە سەبارەت بە ئەگەری دروستبوونی مەترسی لەسەر گیانی ئەو چالاکە کرێکاریە هۆشداریان داوەتە دەستگای قەزایی و خوازیاری ئازادی بێشەرت و مەرجە و بەندکراوە سیاسیە.
کۆبوونەوەی کرێکارانی ڕسمی نەوت لە ناوچەی عملیاتی لاوان و سیری. ڕۆژی هەینی 23 خەرمانان کرێکارانی ڕسمی نەوتی شاغڵ لە شرکەتی فەلاتی قاڕەی لاوان و سیری بۆ جارێکی دیکە دژ بە جێبەجێنەکردنی داخوازیەکانیان کۆبوونەوە. کرێکارانی ڕسمی نەوت خوازیاری وەلانانی سەقفی ئەقدەست بەکردەوە دەراتنی تەواوی مادەی دەی ئەرک و بەرپرسیارەتی پێرسۆنەلی نەوت وەلانانی ئاسەنگیەکانی بەردەم سەنەواتی خانەنشینی، دابینکردنی ئیمکاناتی ڕفاهی، گەڕانەوەی و بڕەپارەکە لە ساڵانی ڕابردوو وەکو باز لەسەر ئەقدەستەکانیان کەم کراوە لەسەر کارلابنی بەرپرسانی ناکارامە و کۆتایی هێنان بە دەستێوەردانەکانی حکوومەت لە سندوقی خانەنشینی کرێکارانی سەنعەتی نەوت. کوژران و برینداربوونی چەند سوختبەر لەلایەن هێزەکانی ڕژیم. ڕۆژانی پێنجشەمە و هەینی 22 و 23 خەرمانان 3 سوختبەر لە بەلوچستان بە تەقەی ڕاستە و خۆی هێزەکانی ڕژیم کوژراون و بریندار بوون. بەپێی راپۆرتی ڕێکخراوی حاڵوەش ئەمیر محەممەد داودی مێر منداڵی تەمەن 15 ساڵی خەڵکی ئێرانشار بەرەبەیانی ڕۆژی پێنجشەمە بە تەقەی ڕاستە و خۆی هێزەکانی یەگانی مێرسات لە ڕێگای سەرباز بۆ ڕاستەگیانی لەدەستەوە. لەلایەکی دیکەوە دوو سوختبەر بە ناوەکانی ئەحمەد ئاسکانی تەمەن 28 ساڵ و مێهران بەلوچزەهی تەمەن 29 ساڵ بەهۆی وەرگەڕانی ئۆتۆمبیل لە کاتی ڕاودوونانیان لەلایەن هێزەکانی ڕژیمەوە بە سەختی بریندار بوون. راپۆرتی کۆمیتەی دۆزینەوەی ڕاستیەکانی نەتەوە یەکگرتووەکان سەبارەت بە ساڵڕۆژی شۆڕشی ژینە. ڕۆژی هەینی 23 خەرمانان هاوکات لەگەڵ ساڵڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی کۆمیتەی دۆزینەوەی ڕاستیەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان راپۆرتێکی بڵاو کردەوە و تێیدا سەرپتی وەحشیانەی ژنانی لەلایەن کۆماری ئیسلامیەوە بە توندی شەرمەزار کرد. کۆمیتەی دۆزینەوەی ڕاستیەکانی سەر بە نەتەوە یەکگرتووەکان لە راپۆرتەکەیدا وێڕای ئاماژەپێدان بە توندبوونەوەی سەرپتی ژنان بە دوای شۆڕشی ژن ژیان ئازادی خوازیاری مەحاکمەی بەرپرسانی ئەمنیەتی و قەزایی کۆماری ئیسلامی و پێدانی خێرای مافی پەنابەرێتی بە قوربانیانی سەرپتی ڕژیم لەلایەن وڵاتانی ئوروپاییەوە بوو. و دوایین هەواڵ بانگەوازی ئێرانیانی ئازادی خوازی جیهان بۆ کۆبوونەوە لە ساڵڕۆژی شۆڕشی ژینە. ئێرانیانی ئازادی خواز لە وڵاتەکانی ئاڵمان، کانادا، ئەمریکا، هۆلەند، بلژیک، فەڕەنسا، بریتانیا، دانمارک، سوید و نۆروێژ لە چەند ڕاگەیاندنی جیاجیادا داوایان لە ئێرانیانی دیاسپۆردا کرد کە ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لەو شوێنانەی بۆ کۆبوونەوە دیاریکراوە حازر بن و بەشداری چالاکیەکانی ساڕۆژی شۆڕشی ژینە بن. واژۆکارانی ئەو بانگەوازانە ڕایانگەاندووە کە ساڕۆژی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی باشترین دەرفەتە بۆ پشتیوانی لە بەندکراوانی سیاسی و پشتیوانی لە کارزاری نا بۆ یاردام. لەو ڕۆژەدا هەمومان ڕێز لە یادیگیان بەختکردوانی شۆڕشێک دەگرین و بە بۆنەی بە کۆبوونەوە لە بەردەم باڵوێستخانەکانی کۆماری ئیسلامی و نوێنەرایەتیەکانی نەتەوە یەکگرتووەکان داوای سزادانی بەرپرسانی قەزایی و ئەمنیەتی ڕژیم دەکەین. زۆر سپاس بۆیەوە کە لەگەڵمان بوون بۆ گوێگرتنی هەواڵەکان.
کارگران، زنان آزاده، جوانان مبارز، غرورانگیز است شرکت داشتن در خیزش انقلابی هنوز در جریان زن، زندگی، آزادی، یعنی انقلاب ژینا، خیزشی تاریخی که می رود یکی از مستبدترین و استثمارگرترین رژیم ها را به خاک سپارد. در تداوم همان فعالیت ها شرکت فعال در اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور و سایر ابتکارات توده نظیر بازدید از مرقد جانباختگان و سرزدن به خانواده های آنان و غیره به حرکت بطئی این جنبش سرعت خواهد بخشید. زنده باد انقلاب ژینا، مرگ بر جمهوری اسلامی، پرفروغ باد شعار زن، زندگی، آزادی. زنده باد جنبش انقلابی مردم کردستان. اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور یکی از صحنه‌های شکوهمند زنده بودن جنبش انقلابی کردستان و انقلاب سراسری ژینا است. اعتصاب عمومی 25 شهریور. مردم کردستان سال روز جان باختن ژینا امینی را با اعتصاب عمومی سیاسی خود گرامی خواهند داشت. زنده باد کردستان انقلابی. مردم کردستان سال روز جان باختن ژینا امینی را با اعتصاب عمومی سیاسی خود گرامی خواهند داشت. زنده باد کردستان انقلابی. زنده باد جنبش انقلابی مردم کردستان. اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور یکی از صحنه‌های شکوهمند زنده بودن جنبش انقلابی کردستان و انقلاب سراسری ژینا است. کارگران، زنان آزاده، جوانان مبارز، لازم است برای گرامی داشت دومین سال روز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان آن آماده شوید. نیروهای سیاسی و مدنی در کردستان فراخوان اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور را داده و وسیعاً از جانب مردم معترض مورد حمایت قرار گرفتند. می توان در نقاط دیگر ایران همین تاکتیک و یا تاکتیک های خلاقانه و متفاوتی را اتخاذ کرد. در خارج کشور با آزادی بیشتر می توان تاکتیک های مناسب و مرکب را اتخاذ نمود. با اینکه دشمن غداری چون جمهوری اسلامی تصمیم گرفته با اعمال شدیدترین قهر در داخل از انجام هر گونه آکسیونی جلوگیری کند، اما با اتکا به ابتکار و جسارت میتوان نیروی سرکوب دشمن را خسته و زمینگیر کرد. خاصه که خود خیزش انقلابی ژینا سرکوبگران و فرماندهان آنان را دچار تفرقه و انفعال کرده است. سرنگون باد رژیم جمهوری اسلامی، پیروز باد انقلاب مردم ایران، زنده باد آزادی، دموکراسی و سوسیالیسم. دادخواهی سربلند، مادری پیروزمند، چون دماوند استوار یا که الوند و سهند، نور چشم همگنان، جان فدای ارجمند، رو به دوربین ها متین، با وقار هم آتشین، گفت با صدق و یقین واعظان جهل و کین، میر غضب‌های پلید در شقاوت برترین، شب پرستان کذاب همچو برف در آفتاب، عمرتان ننگین و پست در شرار انقلاب، چون گل و لای و لجن می رود در منجلاب. نور ژینا در افق گشته پدید، با رخی نیک و فرید، با همه جان باختگان یادشان بذر امید، شب چراغ در شام تار،
بهر هر قفلی کلید. در پیام و میلشان مرگ خیل کرکسان، صاحب عمامه و بهره کش زندانبان، جانی کهنه پرست رشوه خوار روزخوان. دشمنان بردگی خشک مغزی بندگی، شیفتگان زندگی زن حیات آزادگی. سال ژیناتان مبارک، زنده باد بالندگی. از درون شب تار می شکوفد گل سرخ، خنده بر لب گل خورشید کنم، جلوه بر کوه بلند، خنده بر لب گل خورشید کنم، جلوه بر کوه بلند. نیست تردید زمستان گذرد، نیست تردید زمستان گذرد، باز بیانش بی که بهار با هزاران گل سر بی گمان می آید، باز بیانش بی که درود و وقت بخیر خدمت شما بینندگان گرامی تلویزیون حزب کمونیست ایران و کومله. با پخش زنده خبرهای روز شنبه در خدمت شما هستیم. مشروع اخبار: تجمع اعتراضی کارگران شرکت نفت فلاتقاره منطقه سیری و لاوان. جمعی از کارگران شرکت نفت فلاتقاره شاغل در منطقه عملیاتی سیری و لاوان روز جمعه 23 شهریور در اعتراض به عدم رسیدگی به مطالباتشان در محل کار خود دست به تجمع زدند. حذف کامل سقف حقوق مناطق عملیاتی نفتی، حذف تبعیض میان کارکنان عملیاتی در سقف پرداخت و برداشت عناوین پشتیبانی و اصلی تخصصی از مطالبات اصلی این کارگران می باشد. آنها همچنین خواستار استرداد مالیات مکسور از کارکنان عملیاتی نفتی، عدم ادغام صندوق بازنشستگی نفت با سایر صندوق‌های ورشکسته، حذف سقف پاداش پایان خدمت و پرداخت کامل سنوات کارکنان، اجرای کامل ماده 10 و پرداخت معوقات و اصلاح کف حقوق کارکنان اخیرالاستخدام می باشد. نارضایتی و تجمع شهروندان نطنز به فعالیت‌های معدن. جمعی از شهروندان نطنز روز جمعه 23 شهریور در اعتراض به فعالیت‌های مخرب معادن سنگ که زندگی اهالی و محیط زیست این منطقه را هدف گرفته اقدام به برگزاری تجمع کردند. به گفته اهالی و فعالان محیط زیست، کارگزاران و مقامات رژیم پس از توافق برای تأسیس معدن در محدوده مناطق مسکونی به مرور درختان منطقه را خشکانده و بخشی از محیط زیست شهرستان را به بیابان تبدیل کردند. اعتراض این شهروندان که روز 3 شهریور نیز صورت گرفته بود، از ابتدای فعالیت معدن آغاز شده و همچنان ادامه دارد. گفتنی است که مقامات رژیم در مقابل خواسته و انتظارات قانونی شهروندان هیچ اقدامی نکرده و تاکنون هیچ اهمیتی به اعتراضها و خواسته آنان داده نشده است. تخریب منازل شهروندان بلوچ در هوتاباد چابهار. نیروهای سپاه و بنیاد مسکن شهرستان چابهار روز جمعه 23 شهریور منازل شهروندان بلوچ ساکن در روستای هوتاباد را تخریب و زمین‌های آنها را تصرف کردند. به گفته شاهدان عینی، نیروهای سپاه و بنیاد مسکن با استفاده از چند دستگاه بولدوزر و لودر به منطقه هوتاباد رفته و منازل شهروندان آنجا را تخریب کردند. طبق این گزارش این نیروها در حال صاف کردن زمین‌های این روستا جهت تصرف و آماده سازی برای طرح تصرف سواحل مکران هستند. لازم به ذکر است این روستا جمعیتی بالغ بر 1500 نفر دارد که سالها در این منطقه
و زمین‌های آبا اجدادی خود سکونت داشتند. اما با این وجود نیروهای نظامی رژیم بارها با یورش شبانه به این روستا ساکنان آن را جهت ترک محل تهدید کردند. محرومیت درمانی هاجر سعیدی، فعال کارگری در سنندج. بر پایه گزارش دریافت شده در روز جمعه 23 شهریور، هاجر سعیدی، فعال کارگری و فعال حقوق زنان اهل سنندج، علیرغم حال نامساعد جسمی و علائم بیماری دیسک گردن و روماتیسم در زندان سنندج از رسیدگی پزشکی تخصصی محروم مانده است. هاجر سعیدی در تاریخ 28 اردیبهشت 1402 شمسی در حالی که به همراه جمعی از فعالین کارگری سنندج به دیدار خانواده جانباخته خیزش انقلابی ژینا هومن عبداللهی رفته بود، توسط ماموران اداره اطلاعات رژیم در سنندج بازداشت شد. نامبرده از سوی دستگاه قضایی رژیم در سنندج به تحمل 5 سال حبس تعلیقی محکوم شده است. همچنین وی در مدت بازداشت با اتهامات اجتماع و تبانی از طریق تشکیل هسته کمونیستی برای ترغیب خانواده جانباختگان برای افعال مجرمانه و همچنین اقدام علیه امنیت ملی روبرو و زندانی شده است. اعتصاب غذای سکینه پروانه در گرامیداشت جانباختگان راه آزادی. سکینه پروانه، زندانی سیاسی محبوس در زندان اوین، روز جمعه 23 شهریور اعلام کرد که به یاد ژینا امینی، علی مظفری و دیگر جانباختگان خیزش سراسری سال 1401 دست به اعتصاب غذا زد. علی مظفری ورزشکار و عضو تیم والیبال جوانان سایپا بود و روز 31 شهریور در سن 17 سالگی با شلیک 3 گلوله ماموران امنیتی رژیم در قوچان جان باخت. سکینه پروانه اعلام کرده است که در همراهی با خانواده‌های جانباختگان اعتراضات سراسری اعتصاب غذای خود را تا روز یکشنبه 25 شهریور، یعنی سالگرد خیزش انقلابی ژینا، ادامه می‌دهد. فراخوان جمعی از کارگران چپ و کمونیست شهر سنندج به اعتصاب عمومی. بر پایه گزارش دریافتی، شمار زیادی از کارگران چپ و کمونیست شهر سنندج روز جمعه 23 شهریور ما با انتشار فراخوانی در محکومیت قتل حکومتی ژینا امینی شهروندان تمامی شهرهای کردستان را به اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور فراخواندند. در بخشی از این فراخوان آمده است: کارگران، زحمتکشان، مردم شریف و آزادیخواه و برابری طلب، زنان و مردان انقلابی کردستان و ایران، اگر می‌خواهید از چنگال این رژیم تا دندان مسلح و جنایتکار رهایی یابید، به اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور ماه بپیوندید و مبارزات متحدانه خود را ادامه دهید. در پایان این کارگران از شریفه محمدی و دیگر زندانیان سیاسی در زندانهای رژیم حمایت کردند و خواستار آزادی بدون قید و شرط آنان شدند. فراخوان ایرانیان ساکن اروپا برای برپایی مراسم سالگرد ژینا امینی. ایرانیان آزادیخواه ساکن اروپا از جمله در کشورهای آلمان، انگلیس، هلند، ایتالیا، اتریش و چند کشور دیگر روز جمعه 23 شهریور ماه با انتشار فراخوانی اعلام کردند که در دومین سالگرد قتل حکومتی ژینا امینی و جنبش انقلابی زن زندگی آزادی در محل‌های اعلام شده اقدام به برگزاری مراسم خواهد کرد. در بخشی از این بیانیه آمده است: تعدادی از تحصن کنندگان در برابر مقر سازمان ملل متحد تصمیم گرفتند که بعد از پایان تحصن 700 روزه خود در روز 25 شهریور ماه به مبارزه خود در راستای پشتیبانی و حمایت از کارزار اعتراضی سه‌شنبه‌های نه اعدام با زندانیان 21 زندان کشور از جمله زندانیان زندان قزلحصار که 10 زندانی سیاسی آن در 10 بهمن سال 1402 آغازگر آن بودند و با پیوستن زندانیان بند زنان زندان اوین بازتاب گسترده‌تر و هدایت کننده تری یافت ادامه دهند. فعالان و ایرانیان آزادیخواه کشورهای مذکور از شهروندان خارج از کشور خواستند با شرکت در تجمعات سه‌شنبه‌های اعتراضی و سالگرد قتل حکومتی ژینا امینی به فراخوان‌های سازمان‌ها و نهادهای سیاسی و مدنی پاسخ مثبت دهند.
تداوم اعتصاب کارگران صنعت پوشاک در بنگلادش. روز جمعه 23 شهریور ماه کارگران 40 کارخانه پوشاک بنگلادش در منطقه صنعتی آشولیه در حومه داکا پایتخت این کشور به اعتراضات خود برای وصول به مطالباتشان ادامه دادند. اگرچه برخی از کارخانه‌های پوشاک بنگلادش که روز دوشنبه تعطیل شده بودند بازگشایی شده‌اند، اما بسیاری از کارگران حتی پس از ورود به محل کار از کار خودداری کردند. روز دوشنبه گذشته دست کم 79 کارخانه تولید پوشاک اعتصابی را برپا کردند تا به خواسته‌های 13 ماده‌ای خود از جمله افزایش دستمزدها برسند. شایان ذکر است که افزایش 15% مزد و مرخصی 2 روز در ماه از جمله مطالبات کارگران بنگلادشی محسوب می شود. ضمن اینکه بر اساس مطالبات کارگران اگر کارگری اخراج شود باید 3 ماه از دستمزد وی پرداخت و همچنین مرخصی با حقوق و پاداش عیدی و اضافه کاری جمعه ها نیز باید به موقع پرداخت شود. بنگلادش سال گذشته صحنه اعتراضات بسیار گسترده کارگران صنایع پوشاک و دیگر صنایع مرتبط بود که منجر به مرگ ده‌ها کارگر در خیابان‌ها به دست ارتش و پلیس شد. اعتصاب گسترده 33,000 کارگر در بوئینگ آمریکا. روز جمعه 23 شهریور ماه دست کم 33,000 کارگر بوئینگ در ایالت‌های واشنگتن، اورگان و کالیفرنیا پس از رد قاطع قرارداد جدید که دستمزدها را 25% افزایش میداد اعتصاب کردند. این نخستین اعتصاب در شرکت بوئینگ در طی 16 سال اخیر است و تولید هواپیماهای پرفروش این شرکت را متوقف کرده و به مشکلات مالی و اعتباری آن افزوده است. گفته می شود که کارگران خواستار افزایش 40% دستمزد و بازگشت طرح‌های سنتی بازنشستگی اند، در حالی که بوئینگ پیشنهاد داده که سهم شرکت در پسنداز ماهانه حساب‌های بازنشستگی کارگران را افزایش دهد. گفتنی است که این اعتصاب طولانی می‌تواند هزینه‌های سنگینی برای بوئینگ به همراه داشته باشد که با بدهی 45 میلیارد دلاری مواجه است. و افزایش شمار قربانیان فلسطین در پی حملات مداوم اسرائیل. مقامات بهداشتی غزه روز جمعه 23 شهریور در بیانیه‌ای اعلام کردند که تعداد کشته شدگان فلسطین در حملات مداوم اسرائیل به نوار غزه به 41,118 نفر رسیده است. ارتش اسرائیل در طی 24 ساعت گذشته و به دنبال حملات مداوم با عرض پوزش دست کم 34 نفر را کشته و 96 نفر دیگر را مجروح کرده است. اسرائیل روز چهارشنبه یک مدرسه آوارگان فلسطینی در نوار غزه را بمباران کرد که منجر به کشته شدن دست کم 18 نفر از جمله کارکنان آژانس امداد و کار سازمان ملل متحد برای آوارگان فلسطینی در خاور نزدیک موسوم به آنروا و زخمی شدن 10 نفر از آواره‌های پناهنده شد. بینندگان عزیز، در پایان این بخش خبری شما را دعوت می‌کنم که بیانیه‌ای که کانون نویس فیلمسازان مستقل ایران با اسم مختصر ایفما منتشر کرده است توجه فرمایید. بیانیه کانون فیلمسازان مستقل ایران: در این 24 ماهی که از قتل مهسا گذشته، حدیث، نیکا، سارینا، سیاوش، ابوالفضل، خدانور، محمد مهدی، محسن، مجید رضا، مونا، آرمیتا، محمد، یلدا، مینو، کیان و چند تن دیگر چند ساله شدند. جاودانگی اما ماه و سال نمی شناسد. جان جوان و زیبای همهشان ژینای خیزشی اصیل و یگانه در ایران شد. حماسه‌ای که زنان و مردان ایرانی در اعتراض به جنایات حکومت خودکامه دینی رقم زدند، با دوربین موبایل‌های جوانان و نوجوانان ایرانی ضبط شد و جهان تحت تأثیر آن تصاویر تکان دهنده قرار گرفت. از آن تاریخ به امروز حکومت اسلامی هر روز به روش‌های بی‌رحمانه‌تر از قبل کوشیده تا خیزش زن، زندگی، آزادی را سرکوب کند. از دربند کشیدن، نابینا و فلج کردن، مسمومیت تا تجاوز، اعدام و قتل. هر آنچه را در چنته داشتند برای ارعاب استفاده کردند و می کنند
در مقابل پیروان این جنبش انسانی و عدالتخواهانه هر روز به روش مقاومتی جدیدی دست می‌یابند که دیگر سرکوب پذیر نیست. از دل این جنبش همچنین سینمای مستقل با عرض پوزش، از دل این جنبش همچنین سینمای مستقل زایشی دوباره یافت. سینمایی که دیگر دروغ و سانسور را بر نمی‌تابد. هر 24 فریم در ثانیه این سینمای مستقل که سانسور حکومتی را نشانه می‌گیرد، نشان از دلیری و اسارت ناپذیری سینماگران مستقل دارد. ایفما، کانون فیلمسازان مستقل ایران، چون همیشه در کنار هنرمندان و سینماگرانی می‌ایستد که علیه عادی‌نمایی تبعیض جنسیتی حکومتی برخاستند و همصدا با مردم ایران میگوید زنده باد زن، زندگی، آزادی. کانون فیلمسازان مستقل ایران ایفما، شهریور 1403. با تشکر از شما بینندگان عزیز که تا این لحظه با ما همراه بودید. شما را به دیدن ادامه دیگر برنامه‌های تلویزیون حزب کمونیست ایران و کومله دعوت می‌نمایم. زنده باد جنبش انقلابی مردم کردستان. اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور یکی از صحنه‌های شکوهمند زنده بودن جنبش انقلابی کردستان و انقلاب سراسری ژینا است. اطلاعیه کمیته مرکزی کومله در رابطه با اعتصاب عمومی در سالگرد خیزش انقلابی زن، زندگی، آزادی. در آستانه 25 شهریور دومین سالگرد خیزش انقلابی ژینا قرار داریم. روز یکشنبه هفته آینده دومین سالگرد قتل حکومتی ژینا امینی و آغاز انقلابی است که با شعار زن، زندگی، آزادی جامعه ایران را در مسیر رهایی از چنگال حکومت اسلامی و آزادی، برابری و دنیای بدون ستم، تبعیض و استثمار قرار داد. جنبشی که از شهر سقز در کردستان آغاز شد، در مدت کوتاهی سرتاسر ایران را در نوردید.
خیزشی که با مبارزه گسترده با همه اشکال تبعیض و آپارتاید جنسی و جنسیتی بر علیه زنان و محتوای پیشرو، انقلابی، رادیکال، انسانی و آزادیخوانه خود چهره جامعه ایران را عوض کرد. همبستگی ملیت‌های ایران را قوام بخشید. مبارزات آزادیخواهانه، برابری طلبانه و عدالت جویانه را به هم گره زد. همبستگی بین المللی با مردم ایران را جلب و با ایجاد شکاف در ارکان جمهوری اسلامی این نظام تاریک‌اندیش مدافع سلطه سرمایه را بی آینده کرده است. حاکمیت اسلامی با کشتار جوانان خواهان آزادی و برابری در خیابانها، با کور کردن چشم صدها معترض این جنبش، با زندانی کردن ده‌ها هزار نفر، با مسموم کردن دانش آموزان دختر در مدارس، با شکنجه و اعدام تلاش کرده که این جنبش را تمام شده جلوه دهد و امید مردم را در هم بشکند. اما از یک طرف می‌بینیم که زنان علیرغم وجود ده‌ها دستگاه کنترل حاضر به قبول دوباره حجاب اجباری نیستند و از طرف دیگر تداوم مبارزات گسترده کارگران، معلمان، بازنشستگان، دانشجویان، پرستاران و کارکنان عرصه بهداشت، آموزش، دادخواهان، ملیت‌های تحت ستم و مدافعان محیط زیست این تلاش‌های مذبوحانه را نقش برآب کرده است. این مبارزات درخشان در تمامی 2 سال گذشته تداوم داشته. تداوم این جنبش 2 سال گذشته چهره جامعه ایران را دگرگون کرد و یک تحول اساسی در عرصه‌های فرهنگی، اجتماعی و سیاسی در این جامعه را به وجود آورد. حجاب اجباری که نماد ایدئولوژیک حکومت اسلامی بود به دور انداخته شده و گشت بدنام ارشاد اسلامی در مقابل جسارت زنان شجاع ایران به زانو درآمد. مرد سالاری و ناسیونالیسم جان سخت که در سنت‌های جامعه ایران نهادینه شده است، در مقابل حرکت رزمنده جوانان، زنان و مردان آزاده و برابری طلب به میزان زیادی عقب رانده شد و مقام و موقعیت زنان در جامعه در همه سطوح و در همه عرصه‌ها بالاتر رفت. در چنین شرایطی است که مردم کردستان خود را برای گرامی داشت سالروز آغاز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان این خیزش انقلابی آماده می کنند. کومله در همراهی با سازمان‌های سیاسی و گروه‌ها و نهادهای مدنی در داخل و خارج از کشور از مردم کردستان می‌خواهد که اولاً در روز یکشنبه 25 شهریور در یک اقدام سیاسی متحدانه و قاطعانه کردستان را یکپارچه تعطیل کنند. بگذار کلیه مراکز کار و زحمت، بازارها و ادارات دولتی و خصوصی در یک اقدام هماهنگ و یکپارچه با تعطیل کردن محل کسب و کار خود نمونه‌ای برجسته از تداوم خیزش انقلابی زن، زندگی، آزادی را به نمایش درآورند. ما همه مردم کردستان را فرا می‌خوانیم که هرچه وسیع‌تر و یکپارچه‌تر در اعتصاب عمومی شهرهای کردستان و در گردهمایی بر مزار جانباختگان شرکت کنند. دوماً ما از تمامی اقدامات پیشرو مردمی در ایران در گرامی داشت این روز حمایت می‌کنیم. ما از تمامی فراخوان‌ها برای اقدامات اعتراضی توسط نهادهای مترقی مردمی در سراسر ایران از تمامی ابتکارات توده‌ای جوانان و زنان و تشکل‌های واقعی و مردم نهاد در هر شکل ممکن و مؤثر برای پیشبرد و موفقیت این اعتصاب عمومی حمایت می‌کنیم. سوماً در خارج از کشور ما از تمامی گردهمایی‌ها و اکسیون‌های سازمان‌ها و احزاب چپ و مترقی حمایت می‌کنیم و خود فعالانه در همکاری و سازماندهی این حرکات و صف مقدم آن حضور خواهیم یافت. با اعتصاب عمومی در 25 شهریور سالروز قتل حکومتی ژینا امینی بار دیگر بر عزم و همبستگی مردم کردستان و ایران بر ادامه انقلاب زن، زندگی، آزادی تأکید و یاد و خاطره جانبازی و فداکاری تمامی جانباختگان این انقلاب را گرامی و عزیز بداریم. کمیته مرکزی کومله سازمان کردستان حزب کمونیست ایران پنجشنبه 22 شهریور 1403 خورشیدی مصادف با 12 سپتامبر 2024 میلادی.
باران آزادیت باره لیک زیاده ازمانک شین و روشن رون هیلی بری بیاته خویناتا بادان کر باقی بر خدا نامه حبسامه چند تاری بکشتی ببکنیده تبلند کر بانگاشن جنجیان و آزادی ناوی ترم زامه جینا جان دایلاتی دنگ شهید بوناته گل و حوز شیار کرن زمانی جنم بندست حضرت رزگار کرن داوی دی بیک چاری دستانا کف نشوبی لچار دور جهانی ناوی ده هار کرن جنجیان آزادی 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 توی هزو خوردی یا برو باز کن که بکن هفی و امیدامش آنازی یا بکن نوی تمایش مره بوجیانی او بسه ایدی کس نبیشه مجینا تنو بکسه تبلند کر بانگاجن جنجیان و آزادی نوی ترم زامه جینا جان دولاتی تبلند کر بانگاجن جنجیان و آزادی نوی ترم زامه جینا جان دولاتی بڵێ بە سلاوێکی دووبارەوە زۆر سپاس بۆ هاوڕێیانمان و ماندووش نەبن کە بەشی هەواڵەکانی کوردی و فارسی پێشکەش پێوە کرا و هەروەها هەموو ئەو ڕاگەیاندانی کە بینیتان ڕاگەیاندنی کومیتەی ناوەندی کۆمەڵە ڕاگەیاندنی کومیتەی دەرەوەی وڵاتی حیزبی کومیستی ئێران و ڕاگەیاندنێکی هاوبەش کە حیزبی کومیستی کرێکاری ڕاهی کاریگەر و حیزبی کۆمۆنیستی ئێران کە لە درێژەم بەرنامانەدا پێشکەش بە ئێوەی ئازیز و خۆشەویست کرا. ئێستا دووارە هاتوونەتەوە خزمەتان دیارە لە سەرەتای بەرنامەوە کە ڕاستەوخۆ دەست پێکرا ئێمە ئەمڕۆ بەرنامە ڕاستەوخۆکەمان تەرخان کردو بۆی کە ئەم بانگەوازەی کە دەرکراوە لە ڕۆژانی ڕابردوودا لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ بۆ مانگرتنی گشتی لە 25 خەرمانان ڕۆژی یەکشەمە واتە بەیانی بۆم بەبەستێمە ئەمڕۆ بەرنامەکەمان ڕاستەوخۆ بوو و کۆمەڵێک لە کەسایەتیەکمان بان کردووە لێرە قسە و باسمان کردو و قسە و باسیێوانیشمان بیست و داوا و چاڕوانیەکانیشان بێوتوە. ئێستاش لە درێژەی ئەم بەرنامەیەدا بەڕێز کاگ یوسف ئەردڵانمان لەگەڵدایە. کاگ یوسف ئەم کاتت باش، زۆر سپاس بۆی کە بەشداری بەرنامەی ڕاستەوخۆی تلویزیۆنی کۆمەڵە. ئەم کاتەوە هەموو کاتێکتان باش و سڵاوی گەرم بۆ بینەران و بیسەرانی بەڕێزتان. زۆر سپاس کاگ یوسف، بەخێر بێت. کاگ یوسف هەرۆ پێشتر باسم کرد ئێمە باس لە 2 ساڵ لە بزوتنەوەی ژینا، بزوتنەوەی شۆڕشیێرانەی ژنجیان ئازادی تێدەپەڕێت و بانگەوازێکی مانگرتن بۆ بەیانی واتە یەکشەمە 25 خەرمانان لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ دیاری کراوە کە مانگرتن بەڕێوە بچێت و هەموو حیزب و لایەنە سیاسیەکانیش پشتیوانیان لێکردو و ئەوانیش ڕاگەیاندنیاندا. پێم باشە بزانم ڕای بەڕێستان بزانم مانگرتن گرنگی مانگرتن چی؟ ئەسڵ مانگرتن چی بێمە دەڵێت؟ وەڵا پرسیارێکی لەوەخا دەڵێن سەهل و ممتەنیعە. لەلایەکەوە هەر نۆعە تەزاهورێک، هەر نۆع خۆپیشاندانێک، هەر نۆع ئیزهار ناڕەزایەتیەک لە بچووک تا گەورە خۆی وەکو بەردێکە، وەکو خشتێکە لە دیوارێکی عەزیم و گەورەی مبارزە و مخاومەت، هەرچێکی لە بچووکە و تا گەورەی. جا لەناو ئەوانە یەکێک لە مشەخەصترینەکانیان مانگرتنە. مانگرتن خصوصیەتی ئیجتیماعیەکەی ئەوەسە یەک هەمەگانیە، گشتیە کۆمەڵ بە کۆمەڵە بە تەواوی و ئەو تەئسیرات بە کۆمەڵبوونە حتا مطمئنەنیتەوە تەجروبەیش نیشانی داوە کە ئەو بڵێک ئەقەلیەت و کەمایەتی هەن کە بە ئیسلاح لە دژی بەرەو
چوون و لە دژی لەواخا موافقی حکوومەتەکانن ئەوانیشە دووچار لەواخا مقابڵی ئەوانە ئەوێت و ئەوانشە توش ترس و لەواخا پاشەکشاکەن ئەوانە شتێکە کە لە تەجوبە ئەوەی ثابت کردووە وەختارێکە ناوی بە ئێسڵا مانگرتن ئەژین مانگ لە گەورەکان ماواکێکی لە بیرمە وەختە هاتوینە و پێشمەرگاتەوە بۆ ناو شار لەواخا دەورەی کۆتایەک بوو 40 ساڵەوە بەر کە بۆ لەواخا ڕۆشنە دەرەوەی پاسا لە شارستنە نمونەیەکی بوو بەڕاستی ئەوە پێشنهادی چون ئەحسابەکان سازمانەکان حتا وەختە هێنیان نەبوو ئەو پێشنهادیانە نەکرد بوو بەڵێ یعنی چون ئەوان لەواخا بەوە سازا بووین کە هێن نەکەین کە ئەو ماوەیە جارێکانێ هیچ کارێ نەکەین و پاسارەکانیش ناوشارە بمێنەوە بەڵام بە خەتای کە پاساران کردیان لە شارستنەوە کەسیان کوشت بە تەواوی خەک لە بیرمانە یەک مانگمانیانگە یەک مانگ تا قبولیان یان واداری کرد حکوومەت کە واداریان کرد لە شار بشنە دەرەوە منزورم ئەو هەست و سابقە و پێشینەیە کە لە کوردەواریە بەعام و لە شاری سنە بە تایبەت هەست ئەوە شتێکە حاشا هەڵنەگرە و وەختارێ دەبینین شعاراتێک لە کوردەواریەوە دەست پێکا و منتەبەخە تەک ئازادی کولی جەهانیا و لە تەک ئازادی کولی ئێرانە ئەوە شتێکی عەجایب نییە چون فەزای سیاسی کوردەواری نییە لە ژێر سەیتەرەی ئیسلام سیاسیە ئەوە پرە مهمە ئەوە پرە مهمە یعنی ئەوانە واکەی ئازاد بیرەکەنەوە بیری ڕەهایان هەیە حەقی قسەکردن و حەقی فعالیەتیان هەیە ئەو شوێنانە واکە هەر لە ژێر سەیتەرەی حەڵام و حەلال و حەڵام و نەجس و نانەجسی ئیسلامیە تەواوی ئەوانەی کە ڕەهاست بیریان تەوا ئەوانە واکە ئازاد بیرەکەنەوە ئەوانە لە سەحنەی مبارزە دوورەکەنەوە لە حاڵتەکە لە کوردەواری ئەوانیە و دەلیلیشی هەرەوەسە ئەنێ مەسئلەم تەئکید دەکەم لەسەرەوە ئەو ئازادی خوازیە و ئەو هەست و دەریتی پێشەوە چوون و ئازادیەسە کە کوردستانی کردووە بە کوردستان و چۆن ئازادی خوازین دیارە مافی نەتەوەیمان هۆیەتمان وەکو ئەسلیکی حاشا لێ نەکرا و بەیانەکەین بۆ مۆرد قبولیش قەرارە بێ یعنی ئەم تەجروبە وەختە تەماشای مێژووەکەین پێک هاتووە شکلی کردووە شتێک نییە لە ڕۆژێکا لە ساعتێکا لە مانگ و ساڵانێکا 100 ساڵە وردە وەختی تەماشای هەنگاو بە هەنگاوی خەبات لە کوردستانەکەین ئەو خەباتی ئازادی خوازانەست کە پێشەمانی بگۆ و تا ئێسەیش ئاوا بەردەوامە هەر بۆیش کورسان هێشتا هەر مەلیتاری زەماوە هێشتا هەر لە نسبەتی زیندانیە و بیگری لە نسبەتی ئێدامیە و بیگری لە هەمویان کوردستان لە هەموو شتانێکی بانتر دەگرن بۆ لە کوردستان نەترسن بۆ ئەوە ئەوان مرتەجەن لە ئازادیە ترسن نەوەی کە لە کورد بترسن نە لە ئازادیە ترسن و کانگای ئەو ئازادیشە ئیتر ڕەخەمی خواردووە بمانێ و نەمانەوێ کوردستانە هەر لە ئەو سەرەتاوە هەر لەو وەختەی واکەی بەعام گشتمان وتمان نە ئەو دەم خۆ نە تەلەڤیزیۆن بوو نە رادیۆ بوو نە ڕۆزنامەیەک بوو منزور ئەوەیە کە تەواو خەڵکەکەیە کە بە تەواوی لەو ئاسا بوو کە بە جمهوری ئیسلامی بڵێن نە ڕاستە لەوانە ئەبینین ئەو حزب و سازمان و کەسایەتیانە کە ئیحساسی مەسئولیەتەکەن و پێشەون ئەو مەرتەبە ئەبینن و بەیان یەکەن و دەڵێن کە فڵان مانگرتن یا فڵان ڕێیدان یا فڵان ڕێی نەدان بکەن منزوم ئەوەیە ئاستی جاماوەرەکەمان هالە و سەدها
کە خۆشبەختانە حزب سازمانگەل بۆ جەریانگەلێ هەست کە ئەو مەسئلە دەرکەکەن و بەیانیەکەن یعنی ئەوە لازم و مەلزومە بەبێ ئەوانەیشە مبارزە ناڕۆتە بەڕوو بالاخەرە وەختارە کابینی ئاجۆر هەیە تا لای نەبێ دیوار دروست نابێ ئەوە نوکتەیەکی فرە مهمە و ئەو سازمانگەلەکە ئەو باسییان نەکردووە کە مانگردن بێ من هەر باوجوب ساڵیان دوور لە وڵاتی ولی خۆشبەختانە ئەم ارتباطات بالاخەرە موجود مەجازی وای کردووە کە لە کوردستان دوور نەکەبینەوە من هێشتاش مطمئنم کە خەڵکان لە ئەو ئاستا کە مانگردنێکی بەرین بکەن بۆ ژیان ئازادی کە نەتەنیا لە دەنگیدایەوە و بوو بە بناغێک لە یەکگرتنی مبارزە خەبات تەواوی خەڵکەکانی تری ئێرانە دەنگی دنیایی داوە ئەوەیشی سابت کرد پێمان کە یەکگرتن لە خەباتە هەیە یەکگرتن بە نازانم ڕەگەز و دین و ئەو جۆروش زمان و حتا ئەوانە نییە لە خەباتە هەیە یەکگرتن مانا پیاکە ئەوەی کە دووستان باشد کە لەگەڵ گیرە دەستە دووست وەختە پیری و دەرماندەگی مەسە و پیری و دەرماندەگی نییە بەڵام دۆست وەختێک ڕەفێق وەختی ڕەفێقە کە لە کار و خەبات و تێکۆشانە هەست معنا پیاکە بۆ دیاری کراو هەدەفەکەش ئازادیە ئازادی بێقەید و شەرتی بەیان و نووسین و تەحەزوب و ئەو جۆرە شتانە بە ئێسڵا شتێکە کە ساڵیان لە ساڵی بێژراوە و هەنگاوگەلێکی لێ بێسا هەڵگیراوە و خەڵکیش ئامادە ئەوەنا اتفاقاً ئەو سەرهەڵدانی ژێژیان ئازادیە ئەوەی ثابت کرد کە بەڵێ لەو ئاستا هەین کە داوای پرچت بکەین ناکرێ تۆ باسی ملت بکەی نیوەی لەو ملەتە دەکەو یەکە بەرابەر نەبێ ژن و ژیان و ئازادی معلوم ژن ئەگەر لەگەڵ پیاوە وەکو ئینسان بەرابەر نەبێ هیچ ملەتێکی شەی لە خەن بیست و یەکەوە معنای نییە ژیان حەدەئەقەل کەسێتانێ بێژێ من نەتەوە یەکەم کە دەستی هەژاری درێژ نەکاتەوە بۆ هەموو ئەو بەس ژیانێکی شیاوی ئینسانێکی معمولی تەبیعیە ئازادیش هەر لە بنەڕەوە هەر لە یعنی بەشەر غێرە ئازاد بەشەر نییە ئەو وەختەی واکە بەشەر معنای پیا کرد بە ئازادی و معنا پیاکە ئەوە شتێک بوو هیچ تعجباوە نییە لە کوردستانەوە سەرهاتەوە بە تایبەت لستنەی نازارەوە دوارە ئینعکاس پیاکاتەوە من ئەو وەکو سنەی خەیب بوو بە سنەی ئەو قساکەم بەڵام بەڕاستی وەکو کوردەواریە کە ئەشێ ئەوە دوارە متەوەجه بینەوە ڕیشە و ئەساسی ڕشت و ئازادیەکەمان هەر لە شارەکانە ئەو قسە بێخودەی پشتیوانی نییە کورد ئیلا شاخنەوی ئەوە پرکۆن ئەوانیانە بەسەرمان داسەپان بووە بەداخەوە ئەو جۆرە قسانان جوانە خبۆر کردووە ئەوانە نین پشتیوانمان شارە پشتیوانمان خەڵکە شەقامە ئەوەیە کە مطمئنم یعنی وەک شتێکی تەجروبەیەکی چەندین و چەندین ساڵت مطمئنم کە سبەی ئەو دووبارە چاوەڕوانی بڵێ من بەرپەراوانەوین هەلان پرسیارە بکەم لێتان کاک یوسف بەڕێزیشتان دیارە لە قسەکانیشتاندا شارێکی ورتان پێکرد دیارە خۆ کوردستان هەر لە دەستپێکی ئەم ڕژیمە جەنایەتکارەوە هەر کوردستان میلیتاریزە و هەمیشە گوشارێکی زۆر خستاوەتە سەر کوردستان هاوکاریشم لە خەبەرەکاندا باسی کرد کە ڕژیمی سەرکوردگەری کۆماری ئیسلامی لە ساڕۆژی قەتڵی حکوومەتی ژیناوە دەستپێکی ئەم بزوتنەوەی کە ئێستا باسمان کرد هێزێکی زۆر ئینزامی ڕوانی شارەکانی کوردستان کردووە و ئاوی بەنداوی چراغوەیسی سەقزشی بەرداوتە بۆی کە ڕێگە لە خەڵک بگرێن نەچنە سەر گۆڕستانی ئایچی بەڵام ئێمە کە لە بانی و ڕاستەوخۆ ئەم بەرنامەیەمان تا ئێستا بەردەوام بووە کۆمەڵێک پەیامان بوات بوو لە شارەکان و خەڵک زۆر بوێر و زۆر زۆر بەورەیەکی بەرزەوە بە دڵنیاییشەوە کە دەڵێن ئەم بانگەوازە بە سەرکەوتن ئەگات
و دووبارە کوردستان مێژوویەکی تر بۆ خۆی تۆمار دەکات. ئێوە بەڕێستان داواتان و چاوەڕوانیتان لەم بانگەوازەی کە کراوە چی دەرە؟ پەیامتان چییە بۆ خەڵکی کوردستان؟ پەیام من ئەو پەیامە هەر لە خەڵکی کوردستان وەرەگرم. من مطمئنم مەسەلە بەڵێ هێزیان هێناوە بۆ کوردستان مەگەر نیان هێناوە مەگە قەتعامیان مەگە چەندیان لێماو کرد مەگەر خەبات کەس بووە یاخۆتووە نە کە وختارێکا دەبینین بۆ تەموو ئەو هەموو هێز و نازانم کوشتار و نەکبەتەی کە لەگەڵ خوانیان هێناوە چیان کردووە مەگەر زندانی کردنەوە تەجروبەی حەداخەل ئەم چەند ساڵەمان نیشانەدا مەگەر کەس ئەگرێ جێگە معلومە پڕەبێتەوە پڕەبێتەوە چی یان جێگە هەیە ئەوان چەند دانێ ئەتانن بگرن باقیەکەی هەر بۆ جۆ هەر بەردەوامە مطمئنن وەکو کەسێکی لە بێژم پیرێکی کە لە گەڵ ئەو جەماوەرە هەمیشە هاوسەدا بووە ئەو هەستەم هەیە و اعتمادیشم هەیە بە ئەو هەستە ئینسانیە کە لە بین ئینسانەکانە بۆ وجودێ هەرچەند فاسڵەکەش دوور بێ وەختێ من ئەو هەستا ئەەکەم کە حتمەن سوێنێ بە تەواوی هاودەنگ هاوخەبات مانگرتنێکی وەسێع لە کوردەواریە ئەکردیێ هیچ قسێکم چون جمهوری ئیسلامی لە کوردستانە داگیرکەرە بۆ تەواوی شارەکانی کوردەواری دانەدانا بە شەڕ گرتی منظورم هەر جمهوری ئیسلامیە دەوڵەتی جمهوری ئیسلامی لە بەرخۆدان و مقاومەتی 24 ڕۆژەی سنەوە ئەخێنە بێخۆمان کە شاری داگیرکێ تەسەڕۆفی کردە داگیری کرد و شارەکانی تیش هەروە 24 ڕۆژ نەبوون بەڵام شارەکانی تیشی هەر بە شەڕ داگیر کردە لە هەر دەفتەر لۆغەتێکیش تەماشا بکەی معنای ئەو حکوومەتە داگیر کرد و دیارە ئەو خەڵکەی کە لەگوێ چەپکی حکوومەتێکی داگیرکەران دیارە بە هەڵستیان چۆنە هەر ئەوانە کە 24 ڕۆژ بەبێ ئەوەی هیچ کەسی پشتیوانیان بێ چۆن شخصیەتیان بوو حاضر نین ئەو حکوومەتە بۆ تەواو بەڕاستی نەکبەتە بەڕاستی نەزانە خراپە پەرەسە و ئەوە قبول ناکە شخصیەتی بینیامەکان لە کوردەواریە کە گەیشتۆتە ئەو ئاستە کە مطمئنەن ها لە ئاستێکی زۆر سەرەوە بەداخەوە ناسیۆنالیزمی عەزەمەت تەڵەبی ئێرانی یەکێ لە مانەعەکانە لە مەخابڕیا وەلێ هیچ شتێکم نییە بەسەر ئەوانیشە زاڵە بن بۆ ئەوە شکم نییە بۆ ئەوە مەسیرەکەی لە وەختێکە و پێکهاتنی ئەم هەستە لە کوردستانە وینم تا ئیسا وەختێک پرۆسەکەی ئەبینەکەم پرۆسەکەی لە گەشەکردنایە لە ئینسان بوونا هەیە وەختارکە ژنجیان ئازادی بینم بە یەکێ لە بانترین شعارە ئینسانیەکانەکە ئەرزم کردی بەلای نەتەنیا منەوە بەلای گشت کەسێک لە دنیا دەنگهاتەوە چون ئینسانیە مەدبوتە بە خەباتی ئینسان بەرابەری ژن و پیاوە ژیانی شیاوی بەشەرە ئازادی خوا سێ بەش لە ئەوە زیاتر بدۆزیتەوە کە مقابڵە بکاتەکەەوە و من مطمئنم ئەو خەڵکەی واکەی لەگەڵی بووین و لەگەڵی خەباتمان کرد و تێکەڵ بووین و هەر وەکو یەکین بێگومان سبێش هەر نیشانێدەن هاوخەباتی خۆیان لەگەڵ تەواوی گەلەکانی ترا و مطمئنم شوێنەکانی تر ئەگەر ئەو هەستە وجودی بێ بتوانن هاوخەباتی و هاودەنگی خۆیان لە شوێنەکانی تر وەکو بەلوچستان و خوزستان و تاران و تۆرێز و گشتی وەختارەکە بژین یا شەسن کوردستان و بژیت ئازەربایجان ئەوە خۆی پێپرەقسە بوو کە لە ژنجیان ئازادیە و هەڵخۆی ئەوانمان ئێمە شاید زۆر سپاست دەکەین کاک یوسف ئەردەڵام بۆی کە بەشداری بەنامەی ڕاستەوخۆی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە بووی سپاس سپاسان دەکەم بەڵێ زۆر سپاس هەروەک هاوکارم لە بەشی هەواڵەکاندا باسی کرد
ئەمڕۆ کۆمەڵێک لە ژنانی ئازادی خواز و بەرابەری تەڵەبی شاری سنا ببوونی دووهەمین ساڵیادی قەتڵی حکوومەتی ژینامێنی و دەستپێکی شۆڕشی ژن ژیان ئازادی چالاکیەکیان ئەنجام داوە لەو چالاکیەدا بە بەدەستەوەگرتنی وێنەی ژینا ئەمینی وە بەندکرانی سیاسی ژنان لە بەندیخانەکانی کۆماری ئیسلامیدا دژ بە کۆماری ئیسلامی دروشمیان بەرز کردوێتەوە و پامێکیان ڕوو بە خەڵکی کوردستان بڵاو کردوێتەوە. ژنانی تێکۆشەری شاری سنە لە پامەکانیاندا پشتیوانی خۆیان لە بانگەوازی ڕۆژی 25 خەرمانان دەربڕی وە خوازیاری پێوەستبوونی هەموو چینی توێژەکانی کۆمەلگا بەم مانگرتنە سەراسەریەوە بوون. با بچین ڤیدیۆیەک ببینین دواتر دێمەوە خزمەتان فەرموو. شەقام بە شەقام کۆڵان بە کۆڵان ژینا زیندووە دلێر و جوان ڕەمزی خەباتە دڵپڕاواتە هاواری ژنە دژدە سەڵاتە بەدوو تەوێڵم ئەی پەریزادە کۆڵان بە کۆڵان جادە بە جادە لاچکەکەت لەسەر جادە بەلادە ژینەی چاوجان ئەگریجت لەسەر کوڵمت بەلادە ژینەی چاوجان هەڵدان ژینە بەرخۆدان ژینە ژینە ناوی تۆ کڵپەی ئەورینە هەستە ببینە ئەو ڕقوقینە لە تۆڵەی تۆوە گڕی سوورە سەری شینە سەر هەڵدان ژینە بەرخۆدان ژینە لە دوو تا هاتون گەلی ئازادە کۆڵان بە کۆڵان جادە بە جادە ژینە چاوکەژە لەچکەکەت لادە لە چەکلادە ئەگریجت لەسەر کوڵمت بەلادە لە چەکلادە بە دوو تا هاتون گەلی بندەستان کۆڵان بە کۆڵان جادە بە جادە ژینە چاوکەژە لەشکەکەت لادە لە چەکلادە ئەگریجت لەسەر کوڵمت بەلادە لە چەکلادە لێرە دەنگی ئازادی هەڵدەبڕین لێرە دەنگی خۆراگری هەڵدەگرین لێرە دەنگی سەر هەڵدان هەڵدەبڕین لە ڕۆژهەڵات لە مەهابادی شۆڕش لە بۆکاری کێناوی لە سەنگەری خۆراگریدا دژ بە دیکتاتۆر دژ بە زاڵم و زۆردار ڕادەوەستین دژ بە زاڵم و زۆردار ڕادەوەستین سەنگەر سەنگەر بە سەنگەر پشت بە پشتی ژنانی وڵات ئاوەدان دەکەینەوە کوردستانێکی ئازاد زولفانەی سەما دەکەن بەسەر شانە ئاوازێکن ئەقیژێنن بەسەر لێوی باڵبارانە ئەو زولفانەی سەما دەکەن بەسەر شانە ئاوازێکن ئەقیژێنن بەسەر لێوی باڵبارانە سوێن بە ئاسۆ سوێن بە دایکم سوێن بە کۆماری باوکەکان سوێن بە قرچەی پەلکەکانە وەختێ دەڕژێ لەسەر شانە مەزروی کۆڵانەکان چاوەڕوانی شەقامەکان بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ ژنجیان بۆ ئازادی بۆ دوا ڕۆژێک پڕ لە شادی بۆ هیواکان ناواتەکان بۆ زانیاری خەباتەکان ژنجیان ئازادیە ژنجیان ئازادیە ژنجیان ئازادیە خەڵاتێ
بجن سوين بجيان أمال كيسر برزية آزادية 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 آزادي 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 سوين من بجن سوين بجيان أمال كيسر برزية آزادية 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 آزادي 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 آزادی نزیندانو اشکنجدان نعدمو گل باران چوکدان داد با او خلقی با آزادی دینا میدان آزادی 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 نویت وند شیرینا یاند بود در باشادی و آزادی و آزادی لسروی رنگ و نجادی
خەیاڵی تۆ بوو دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زاڵمان ئاخر دەبێ بە شاو خژی کاڵی تۆ بوو ژینە دنیای ئێستان لە خاو کە ڕۆژی زۆرداران ئاخر بووە بە شاو پێژوڵات ماتەمان دایکان دڵیان خەما هەربینا کە ڕۆژێ وتیان زاڵم نەما گژوڵات ماتەما ژینە دایکت دڵی خەما هەربینا کە ڕۆژێ وتیان زۆر دەرنەما بەڵێ هاوڕانمان لە وتاق فەرمان پێیان گوتم کە ئێستا لە وڵاتی نۆروێژ کاک بێهروز ناسریمان لەگەڵدایە کاک بێهروزیان سڵاو لێبێ دەم کاتت باش دەنگی ئێمەتان هەیە سلااو لێبێ یەک لەحزە سلااو لێبێ هاوڕێ ئەمیرجان چۆنی باشی دەنگم دێ بۆ تۆ سڵاو کاک بێهروزم کاتت باش بەڵێ دەنگیەوە هەیە هەموو کاتێکت باش زۆر سپاس بە قوربان کاک بێهروز جان یارە من لە سەرەتای بەرنامەدا وتم کە دوانی مەڕۆ لە وڵاتانی سوێد و ئاڵمان و هۆلەند و نۆروێژ و فەنلاند کۆبوونەوە ئاکسیۆن بە بۆنەی ئەم بانگەوازەوە کە بۆ بەیانی دەرکراوە بەڕێوە دەچێت ئێستا پێمان باشە ئەگەر دەکرێت راپۆرتێکمان لە وڵاتی نۆروێژ نازانم لە کامتارن ئەوەتمان پێ بڵێت پێمان بڵێت وادەی بەشداری ئێستا چ بووە لە چه ئاستێکدایە لایەنەکان چێن کە بەشداریان کردووە زۆر سپاس ئەوڕۆ بە مناسبەتی دووەمین ساڵگەردی شۆڕشی ژینا لە شاری ئۆسلۆ هەموو کۆبووینەوە کە منەوە عکسەکە ئاوا پێنیشانتان دەدەم کە مەجموعەیەک لە حیزبە سیاسی کوردستانیەکان ئەو فراخانیان داوە ئەو خەڵکە دیارە لە تۆ وەختێک نیشانی دەدەم بەڵێ بەڵێ ئەوە کە ئێمە حیزبی دموکراتە کۆمەڵەکانی دیکەن پژاکە ئەوە چەند حیزب و سازمانی دیکە پارتی ئازادی کوردستان و ئەو مەجموعە لەوانن کە ئەو فراخانی ئاکسیۆنی واژۆکارانی ئەم بانگەوازە هەموو ئەوانە بوون کە باسان کرد جان بەڵێ بەڵێ مەجموعەی خەڵکی دیکەش هەر پشتیوانیان لێ کردووە بەڵام لە ئۆسلۆ حیزبە کوردستانەکان فراخەرێن دەوە ئەم بزوتنەوەی شۆڕژگەریە ئەزام لە ئێوە کۆبوونەوە ئاکسیۆنە بەڕێوە چووە ئێمان باش بزانین داواکاریەکان دروستەکان چی بوون لەوەشمان ئاگادار ئەو ئاکسیۆنە تازە دەستی پێ کردو سعات یەک دەستی پێ کردو یەک تا سعات سەیە سەرەتاکەیەتی کە ئێستا وەکوونێ مجریانی بەرنامەکە معرفی دەکەن جا دەڵێ ئەمن کەمێک بچمە پێشێ بۆی کە تۆ ئەوان بابیدەن یەکسەری یەک لەحزە دیکتاتۆری پێشووی ئێران واتە سەڵتەنەتخوازان بووە بەردەوامی جموجۆڵ و ناڕەزایەتەکان بۆ مافەکانی گەلی ئێران لەگەڵ سەرهەڵدانی ژینە پەردەی لەسەر ڕوخساری ئەم دەستە و تاقمانە هەڵداوە و ڕووی ڕاستەقینەی پاڵانخوازانی دەست ئەم جوڵانەوەیە کە بەشێکی پەیوەستە بە هەڵوەشاندنەوەی حیجابی ئیجباری واتە بەشێک لە مافە پشتگوێخراوەکانی ژنان لە کۆمەڵگا و ئازادی پۆشینی جلوبەرگ هەرچەند تا ئێستا بە تەواوی سەر نەکەوتووە بەڵام ڕژیمی کۆماری ئیسلامی ئێرانی لەگەڵ قەیرانێک بەرەو کردووە هەر وەک ئاگادارن ئەم ناڕەزایەتەی جەماوەریە لە سەردەمی شۆڕژدا وەک چاوەڕوان دەکرا لەلایەن دیکتاتۆری ئیسلامی دەسەڵاتدارەوە بەرەو ڕووی سەرکوتی توند و ئەمن ببوورە ئەمن هەورە ئەمریکەمێک چوومە لای مجری بەرنامەکە بوو کە
کاک بێروزگیان بام پرسیارش ئاراستەی بەڕێزیشتان بکەین گرنگی ئەم مانگرتنە ئەم بانگەوازی کردن کراوە بۆ بەیانی 25 خەرمانان گرنگیەکەی لە چیدایە ئەگەر دەکرێت خۆش دەکەم دووەمین ساڵگردی شۆڕشی ژینا ڕێز لێ دەگیرێ بە ئاکسیۆنهای مختلف لە دەرەوەی وڵات هەروەکیەوەی ئۆسلۆژیەکێک لەوانەیە بۆ ئەوە کە چەند پەیامهای مختلفی هەبێ هەوە هەیەی تەبەن یەکەوەی کە سەرڕای ئەوەی کە شۆڕشی ژینا ئاگاهانە پاشێکشەی کرد بەڵام ئەوە هەر جەریاندایە هەر لە ئارادایە بە ئەشکالی مختلفەوە لە زیندانیانی سیاسیە کە خوازیاری لەغوی حکمی ئیعدام بگرە هەتاوەکو نژنان لە سەر شەقامەکان هەتاوە مامۆستایان کرێکاران بە ئەشکالی مختلف ئەو خەباتە هەر ئیدرێژەی هەیە و یەکێک لە پەیامەکانی ئەو ڕێزگرتنەش ئەوەیە کە ئێمە لەگەڵ خەڵکی ئێران لەگەڵ خەڵکی کوردستان ئەو ڕۆژە ڕێز لێ دەگرین و درێژە پێدەری تەواوی خواست و ویستایەک دەبین کە خەڵکی زەحمەتکێش خەڵکی کرێکار و زەحمەتکێش لە ئێران و کوردستان هەیەە لە دژی جمهوری ئیسلامی و لە پێکردانی شرایەتێکی ئازاد دموکراتیک و کە بە قازانجی خەڵک بێ پەیامەکان ئەوانن پەیامی ئەو ئاکسیۆنانە ئەوەیە کە شۆڕش ئیدامەی هەیە دەتوانێت هەڵسوکەوتی هەبێ دەتوانێت فراز و نشیبی هەبێ بەڵام شکستی نەخواردووە و بە ئەشکالی مختلف ئیدامەی هەیە و ئێمەش لە دەرەوەی وڵاتاوە جگای کە بتوانین دەنجی خەڵکی زەحمەتکێش لە کوردستان و لە ئێران بە گوێی وڵاتانەوە خەڵکی ئێرە دەگەێنین و بەرهەقبوونی ئەوانە دووبار لە سەرهێکی بینەوەلی دەنیشان زۆر باشە کاک بێروز من داواکاریێکم لە بەڕێستانە ئەگەر دەکرێت ئەم تەلەفۆنەکەتان وارا بگرن کە بەشی عمودیەکەی بێت ینی تەسویرەکەت پڕ بێت لە ئیندا دواتریش ئەگەر زەحمەت بکێشی هەمزەمان کە قسەمان بۆ دەکەی ئێمە ئەم بەشداریش بینیم ڕادێ بەشداریەکەی چەندەیە وازمان قسەشمان بۆ پرسیاریش بەڕێستانەیە باش دەکەم من مەگەر مۆبیلەکەم بسوڕێنم تەسویری خۆم نابێ باشە دواتریش هەر هاوڕەیەک یاوانی کە لەگەڵ چەند ئەرکامی کەمپیان خۆشبوون پەیامێکیان بێت ئەتوانن بێن و پەیامەکان بڵێن بۆ بینەرانی ئازیز کاک بێروزی پرسیاری تر ئێوە کە لە دەرەوەی وڵاتن لە ئاست ئوروپا و دەرەوەی وڵات ئەبێت چی بکرێت کە یارمەتیدەری خەڵک بتوانێت پلانەکانی کۆماری ئیسلامی کە ئەو جێگەی بتوانن پلانەکانی هەورە ئاخرین جملەکە تکرارکەوە ئەڵم هاوڕێ بێروز ئێوە کە لە دەرەوەی وڵاتن پێتاوایە لە ئاستی ئوروپا و دەرەوەی وڵات دەبێت چی بکرێت بۆ ئەوەی کە شار و شارانەی کە لەسەر خەڵکە ئەو پلانانەی کۆماری ئیسلامی بڵێتەوە بە بڕوای من لە چەند بواردا دەکردرێ کار و فعالیت لە دەرەوەی وڵات ئەنجام بدرێت یەکەوەی کە هێزە سیاسەکان وەکە ئێمەشی هەر لەگەڵ بێ تیمی بۆ تیمی فعالیەتی سازکەن بۆ ئەوە کە دەگەڵ هەموو ئتحادیە کرێکارەکان نەهات هاو سازمانهایی بەشەردۆست لەلایەکەوە و لەلایەکی دیکەشەوە دەگەڵ حکوومەتەکان لەگەڵ دەوڵەتەکان لەگەڵ هەمووان تەماس بگرن و جنایەت و سەرکوبگەری جمهوری ئیسلامی لەلایەکەوە هەرچی زیاتر ئیفشا بکەن و ببنە ئەهرومێکی فشار عەلەیهی سەرکوبگەری جمهوری ئیسلامی و دیفاع بکەن لەو خواست و بەرهەقانەی کە خەڵک بەتەوری کولی هەیەە لە عليهەیهی ئەدامەوە بگرە هەتا ئازادی زیندانیانی سیاسی هەتا پوششی اختیاری هەتا وەکوون تەواوی ئەو ئازادە دموکراتیکانەی کە شۆڕش دنیاواقعان بەرزی کردبووە ئێمە بتوانین بەو جەوامعی بگەێنین لە مەجامە و ئیتحادیهای کرێکاریەوە بگرێت تا وەکوونێ پارلمانتارە و ئەحزابی سیاسی لەو جامعەیە بۆی کە خەڵک هەمبەستگی نیشان بدەن دەگەڵ ئەشۆڕشی ئێران و ئەحزابی سیاسی فشار بێنن بۆ جمهوری ئیسلامی و دیفاع بکەن لە خەڵک بە بڕوای من لە دەرەوەی وڵات بەو شەرتەی کە فعالیتەکان بەردەوام بێ کاملەن تەئسیر گوزارە بۆ لە دیفاع لە خەڵکی ئێران شۆڕشی ژینە و ئەوە کورت و مختصر
کاک بێروس ئەگەر بکرێت ئێوە هەروە لەگەڵمان بمێنەوە ئەمن هاورێ ئەمن مۆبیلەکە دەدەم بە هاورێ ڕزگار ڕزگار باشە زۆر باشە تۆ واری چیکە نەدمەدە ئیرانسکە ئیسلامسکە رژیمە وەختە وەخی کاکم باشی کاک ڕزگار ئەم کاتەدا زۆر سپاس دەکەین کاک ڕزگاریان ئەگەر ئەو هاوڕێیانەی کە پێیان باش پێیان خۆشەوانن بێن و پامی خۆشیان ڕوو بە بینەران و ڕوو بە کۆمەڵانی مایکەکەی بدەیت خۆشتان ئەگەر پامێکتان هەیە بۆمبۆنەوە فەرمووت ئەتوانم تۆزێ فیلم بگرن لە ئاکسیۆنەکە بەڵێ هەم زەمان کە فیلمەگری ئەتوانی تەوزیحیش بدەیت هەروە ئەمڕۆ خۆتانزان ئەمڕۆ لە نۆروێژ لە ئۆسلووە بە ئەحزابی سیاسی کورد لێرە جەمە بوون بۆ پشتیوانی لە خەڵکی کوردستان و خەڵکی ئێران بۆ پشتیوانی لە ئەحزابی عمومی کە بەیانی هەموو ئومیدوارین کە جواب خەڵکی کوردستان وەکو هەمیشە جوابی خۆیان بدەنەوە بە ئەحزابەکە بە جمهوری ئیسلامی جا من زانمەوە ڕفێقانە ئەبێ هینیان کەم زانم ئەتوانم قسەکەن ئێستا یا ئامادەگیان هەیە یا دوای ئەتوانین Idag markerer vi at det 2 år siden det brutale drapet på Nina. Hun ble bare 22 år gammel, og hun ba aldri om å bli et symbol for denne revolusjonen. Men i hennes minne skal vi ikke ha 1 minutt stille, men et helt liv i kamp. Drapet på Gina utløste et opprør som viste verden at kvinner i Iran, Baluchistan og Kurdistan nekter å la seg kneble. Jian Azadi, kvinne, liv, frihet, har blitt et kamprop som har ført tusenvis av kvinner til gatene for å kreve kvinnefrigjøring. Demonstrasjonene som fulgte Ginas død har gjort et dypt inntrykk på det iranske samfunnet. Kvinner og menn står sammen mot et regime som har brukt fengsling og ekstrem vold som våpen i et desperat پامێکمان بواتوە لە شاری مەهاباد بە ناوی هەستیار وسێتی سڵاو ڕێز هاوڕێیان من وەک هاوڵاتیەک دەڵم 25 شەهریوەری ئەو ساڵ نەوەک واکوونەشێک کە دەبێ وەک کەنەشێکی ئاگاهانە چاوی لێ بکەین. ئێستا خەڵکی کوردستان لە مۆزوعی پەلامار و هێرشدا پەلامارێکی اجتماعی کە زۆر ڕێکخرا و بەمەبەست دەڕوات چارەی شۆڕشی خۆی بنووسێ هەر بۆیە سەدحی ئەو مانگرتنە لە ئاستێکی بەرزدا دەبێ لێ بڕوانین وەک هاوڵاتیەک داوا دەکەم لە گشت خەڵکی کوردستان و لە درێژەی بە ئاکام گەیشتن و نەکوژانەوەی ئاگری سەر هەڵدانمان زۆر بەمەبەست بەدەم ئەم بانگەوازە مانگرتنەوە بین. ئێستا دەبێت کوردستان وەک سەنگەر و هێمای شۆڕش و پێشەنگی ئێران کە زۆر مەدەنیانە و هێمنانە و ئەو ڕۆیی کە بەمەستی تێگرمانی کۆماری ئیسلامیە چاوی لێ بکەین. جێی خۆیەتی لەم ڕۆژەدا سەردانی مەزاری گیانبەختکردوان بکەین و مەزاری ئەو ئازیزانەش بکەین بە گۆڕەپانی شۆڕش. زۆر زۆر سپاس بۆ بەڕێز کاک هەستیار لە شاری مەهاباد بۆ ئەم پامە جوانی کە بۆی ناردین. ئەمڕۆ لە کوردستان کچان و کوڕانی ئازادی خواست بەبوونەی ساڵوەگەڕی شۆڕشی ژینا تراکت و بڵێن دروشمشتیان بەرزکرێتەوە لەوێدا هەم کچان و کوڕانی ئازادی خوازی کوردستان و ئێران سەدان تراکتیان ببوونەی دووهەمین ساڵ ڕۆژی قەچڵی حکوومەتی ژینامێنی و دەستپێکی بزوتنەوەی ژینا بەڵاو کردەوە و ئازادی خوازانی شەروە دیواری شارەکانیان بە دروشمی دژە حکوومەت نەخشاندووە پشتیوانی خۆیان لە بانگەوازی حیزب و لایەنە سیاسەکانی کوردستان و ئێران بۆ مانگرتنی گشتی لە ڕۆژی 25 خەرمانان کردووە. بەڵێ هاوڕێنمان لە ئۆتاق فەرمان پێم وابێ یا ڤیدیۆیەکە یا تراکتەکە من جوان ئاگادار نەبم ئەویان ئامادە کردووە بچن ئەو بینن دواتر دێمەوە خزمەتە.
بڵێ هاوران لەو تاقفەرمان دووبارە ئەگەر بتوانن کاگرزگارمان بۆ بێنەوە سەر هەر بڵێ کاگرزگار دەنگی ئێمەتان هەیە؟ بەڵێ کاکەم گیان دەنگێوەمان هەیە نازانەوەش دەنگ ئێمەتان هەیە؟ بەڵێ کاگرزگارگیان فەرموو ئەم هاوڕێیانی کە ئەوە هاوڕێکمان لێرەیە پێخۆشە پەیامی خۆی بێجێ فەرموو. بەڵێ فەرموون ئەو کات و ساتتان باش دەستا ئەمە لێرە کۆبووینەوە دەمان هەوێ پەیامی خۆمان بۆ خەڵکی کوردستانی ڕۆژهەڵات بەگشتی بە تایبەتی شاری بۆکانی شۆڕژێر داوا دەکەین ڕۆژی یەکشەمبە خەڵکی شاری بۆکان و شارەکانی تری کوردستان بۆ هەمبەستەگی لەو ڕۆژەدا یەک بگرین کێگرا دوکان و بازارەکان داخەین نەچینە سەرکار بۆی نیشانی بدەین کە شۆڕشی ژینا بەردەوامە تا کۆتایی هێنان بە سیستمێکی داپڵۆسەنەری حکوومەتی کۆماری سێدارەی ئێران لە خدمەتتاندا فەرموون. زۆر سپاس بەڕێزگام بۆ کاگرزگار ئەگەر دەنگی ئێمەتان هەیە؟ کاگرزگاریان ئەگەر دەکرێت پێمان بڵێ ئەو داواکاریەکە و دروشمەکان تا ئێستا کە بوون چی بوون لەسەرەوەش قسەمان بۆ بکەین. بەسەر چاو کاکەم داواکاری ئەوەیە کە ببورن ئەوەیە کە لێرەش پەیامێکە خوێنراوە داوا لە خەڵکی کوردستانەکەن بۆ ئەحساب عمومی کە نیشان بدەن انقلابی ژینا زیندووە لێرە ئەحزابی کوردستانی وەکو کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حەزبی کۆمونیست ئێران کۆمەڵەی شۆڕشگای کۆمەڵەی زەحمەتکێشان حەزبی دموکرات و پژاک لێرە بەشدارن ئاکسیۆنەکە بە بەشداری ئەم حزبانەیە و خەڵکی تێکۆشەری شاری ئۆسلۆ جا لێرە من ڕەفیقێتیشمان هەیە ئەگەر پێتان خۆش بێ ئەویش فەرمووتکە بەڵێ هەر هاوڕەیە کە پێی خۆش بوو دەتوانێت بێت پەیامی خۆیان بۆنەوە پێشکەش. زۆر سپاس دایتەوە خۆتان سلااو ڕێز بەڕێزگیان فەرمووت کە ئەگەر پامێکتان هەیە بەم بۆنەوە بۆ مانگرتنە گشتیە بانگەوازکراوە پامتان ڕوو بە کۆمەڵانی خەڵکی کوردستان چیە فەرمووت؟ ڕێز و سپاس بۆ ئەوەی کە ئەو دەرفەتە پێشاد منیش بتوانم پەیامێک ئاراستە بکەم. من باقی طالب العلم دانیشتووی وڵاتی نۆروێژ لەلایەن گروپی ڕۆژهەڵاتی ناوەڕاست کە کار دەکەین لە بواری پەنابەریدا لەم خۆپیشانەدا بەشدارین. ئەو خۆپیشاندانە بۆ دووەمین ساڵی ڕێزگرتن لە شۆڕشی ژینا ژنجیان ئازادیە و هەتا ئێستا ئەو گۆڕانکاریانەی کە لە کۆمەلگای کوردستاندا پێکاتوە ئەو گۆڕانکاریە هەرگیز بەرەو دواوە ناگەڕێتەوە. هەرگیز کۆماری ئیسلامی ناتوانێتەوە ئەو خەونە ببینێت کە دۆخەکە بگەڕێنێتەوە بۆ دۆخی پێش 2 ساڵ لەوە بەر. لەوێدا ئێمە لەگەڵ شۆڕشێکی جەماوەری بەرەو ڕووین کە لەو شۆڕشە جەماوەریەدا لە سەدان شار بە سەدان هەزار کەس بژانە شەقامەکان و هاواریان کرد کە کۆماری ئیسلامی بە هەموو دەم و دەستگایەکانیەوە دەبێت بڕوات و دەسەڵات بەجێ بێڵێت و ئیتر نەتوانێت ئەو دەسەڵاتە ڕەشەی بەسەر خەڵک و بەسەر جەماوەردا دابسەپێنێ. بۆ بەشداریتان و بۆ پەیامەکەتان سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. کاگرزگار دەکرێت پێمان بڵێ لە وڵاتی نۆروێژ هەریان فقط لە شاری ئۆسلۆیە ئەم چالاکی و ئاکسیۆنەکە ئێستا لەوێ دەشێت؟ بەڵێ تاو جێگەی من ئاگادار بم ئەمڕۆ بەس لە شار ئۆسلۆیە معموڵەن لە نۆروێژە هەموو ئاکسیۆنەکان زۆربەی لە شار ئۆسلۆە بەڕێوە چێ چۆن زۆربەی خەڵکی شۆڕشگێری مەسەڵەن ئەحزابی ئەوانەی
مرکزیان لە ئۆسلۆن بۆ بۆنەوە زۆربەی ئاکسیۆن و خۆپیشاندانەکان لە شاری ئۆسلۆ بەرگزار دەبێت وەلێ پێم وابێ ئەمڕۆ یا بەیانی لە ترۆنهایمیشا پێم وابێ هینێکتی ئاکسیۆنێکیش بەرگزارە بێ هەر لە داوای ئەحزابی سیاسی کوردستان جا ئەگەر ئەمریکتان بێ منام لە خەمەتانە یا ئەوەی کە ئەتوانم تەسویر بگرم لە کاک ڕزگارگیان ئێمە هاوڕیانمان لە هۆلەندی لەسەر هێڵن دەچین گزارشێکی وەردەکەین دواترەوە دێنینەوە سەرخەت زۆر باشە کاکەم دیان لە خەمەت زۆر سپاس دەکەین هەر بژین زۆر سپاس بەڵێ ئێستامان لە وڵاتی هۆلەند هاوڕیانمان کاکیوە ئەمانی کاکیوە ئەم کاتت باش بەڵێ تا هاوڕیانمان لە هۆلەند دووبارە دێنەوە سەرخەت من پامێک دەخێنمەوە پامێک لە نۆتشە لەلایەن حاناوە نادراوە نووساوێت هاوڕیانی ئازیز و خۆشەویست ماندوو نەبن و ماندوونەبوونی لە هەموو هاوکارەکانتان و لە تەلەڤیزیۆنی کۆمەڵە دەکەم بەم شێوەیە ویستم بە خەڵکی کوردستان بڵم ئێمەی خەڵکی هەورامانەت لە ڕۆژی یەکشەممەش لەگەڵ شارەکانی دیکەی کوردستان بەشداری مانگرتنی گشتی دەکەین ڕژیم بە درێژایی ساڵانی هەموو هەوڵێکی خۆی داوە بۆ پاڵپەیوەنانی هەورامانات بۆی کە پراوێز بێت و دوور لە سیاست بێت بەڵام ئەم فانتەزیایانە ئەمە بوو بە خەیاڵێکی خاوە درۆیە بژی خەڵکی یەکگرتو بڕوخێت ڕژیمی کۆماری ئیسلامی هانا لە شاری نۆتشا زۆر سپاس دەکەین هەناکە ئەم پامەد لە شاری نۆتشە بۆ نردین سپاس بۆ بەرزش ئەگەر هاوڕیانمان لە وتاق فەرمان بەڵێ ئێستا ئێمە پامێکمان لەبەردەستە پامی پەرستارانی کادری دەرمان و کارمەندانی زانکۆی علوم پزیشکی کوردستان کە بە بۆنەی ساڵیادی شەیدبوونی ژیناوە مانگرتنی گشتی 25 خەرمانانی 1403 نووسێتی کۆمەڵانی خەڵکی ڕاپەڕەوی کوردستان 25 خەرمانان ئەو ڕۆژەیەکە ناوی ژینا بوو بە ڕەمز و سەرهەڵدانێکی مێژووی و پێشکەوتوو کە هەموو سنوورەکانی کوردستانی بەزاندوو بوو بە بزافێک کە هەموو جیهانی گرتەوە و سەرفرازی بۆ گەلی کوردستان تۆمار کرد ئەو ساڵ ئێمە لە حاڵێکدا یادی شۆڕشی ژن ژیان ئازادی بەرز ڕادەگرین کە ڕژیمی سەرکوتگەری کۆماری ئیسلامی نەیتوانی بەو هەمووە زەخت و کوشتارەوە هاواری کچان و کوڕانی وڵات بخنچێنێت و لە ماوەی ئەو 2 ساڵە بە خەباتی جەماوەری و مەدەنی گەلەکەمان سلماندی کە شۆڕش هەروە بردەوام و تاگەیشتن بە ئازادی و یەکسانی خەبات درێژەی هەیە خەبات و ڕێپێوانە ئێعترازی و سنفی کادری دەرمان لەگەڵ تێکۆشانی بێوچانی کرێکاران خانەنشینان و ژنان گرێدراوە و هەر ڕۆژە سەنگەرێکی تازە لە ڕژیم دەسێنرێتەوە ڕژیم بەدەیان پیلان بیستویەتی ئیرادەی گەلەکەمان بە چۆک دابێنێت زەخت و گوشارەکانی ئەم دوایە لەسەر حیزبە خەباتکارەکانی ڕۆژهەڵات و گواستنەوەی ئوردوگاکانیان یەک لەو پیلانە نگریسانەیە کە پشتیوانی هەمەلایەنەی خەڵکی کوردستان لە پێشمەرگە و ڕۆڵە قارەمانەکانیانی پێویستە ئێمە وەک کادری دەرمان کە لە جریانی شۆڕشی ژینا بە یارمەتیدانی برینداران ئەرک و بەرپرسیارەتی خۆمان لە ئاس کۆمەلگا و بزوتنەوەی کوردستان بەجێگەیاندووە لەم ساڵیادەدا داوا لە گەلەکەمان بنەماڵەی گیانبەخت کردووان باوکان و دایکان گەنجان بازرگانان و سندیکاکان مامۆستایان کرێکاران خوێندکاران ئازادی خوازان و دۆستانی دادپەروەری و یەکسانی دەکەین کە ڕۆژی یەکشەمە 25 خەرمانان با لە ماڵەکانمان بمێنینەوە و ناڕزایەتی مەدەنی خۆمان لە شێوەی مانگرتنی گشتی سەرتاسەریدا پیشان بدەین و بەم جۆرە ڕێز لە شەهیدان و گیانبەختکردوانی شۆڕشی ژینا بگرین و بە درێژەدان بە ڕێبازەکەیان ناویان بەرزڕا بگرین ژن ژیان ئازادی بۆ پێشەوە یەکێتی و تێکۆشانی گەل لەلایەن کۆمەڵێ لە پەرستاران کادری دەرمان و کارمەندانی زانکۆی علوم پزیشکی کوردستان 23 خەرمانانی 1403 هەتاوی زۆر سپاس بەڵێ ئەگەر هاوڕیانمان لەو تاق فەرمان کاکیوە لە هۆلەند هاتەوە سەرهێڵ ئاگادارم بکەن ئەگەریش ئێستا لە سەرهێڵ نییە تراکتێک با بڵاو بکەینەوە دواتر دێنەوە خزمەتان فەرموو
رنگی جینو بشی نداد پروری نسی لیادم آدم هی من بولتنان هر حول دم بکارکم من لجری حبی نداد پروری و بشبران واقعی غموا دن حال برن برنوا شطران امنان بشبینتی نابی عبد زیمان پرکار برنج کشان باشکوی کلادکان ای حوریانی رنج دران بنوا میدانی خودخان اما همو با یکتری دبین حیز و پشتیوان دنها برن ورنوا شقامتان نداد پروری نسی لیادم آدم هی من بولتنان هر حول دم بکارکم من لجری حبی نداد پروری و بشبران واقعی غموا دن حال برن ورنوا شطران کنشان من ناروخنه ولی بردو ما في رونمان آدمی دمانوه روکنو شقامتان روزگار کمر دل شنازی و کامدان با طرف سوری خیاوان و شنکان دنها برن ورنوا شقامتان خیابان خروش آوا هستا و زندو خیابان خروش آوا هستا و زندو صدم دستولاش پیکر و رمزی هستم دژی کویلتی خیابان سنگر خیابان سنگان شری خیت فنگو سری پل اندش شری خیت فنگو سری پل اندش بازار چکونش بدایلم بازارو شکونش بدایلا خیابان چه سخت و چه بردین دلگو خیابان چه سخت و چه بردین دلگو صدن پس چماوا صدن پس چماوا
سەدەن پشتە ماوە سەدەن پشتە ماوە همیشه خیابان شقامی داری همیشه خیابان شقامی داری همیشه خیابان شقامی داری چنه در بوجان کنده هاشان پیل بود که کترم که ایشان لپاسکاوی داره شرارت چنده حالش که گوزن خینا همیشن خیابان شقامی جاری همیشن خیابان شقامی جاری دوام و دوباره دیجی کویلتی و مین تاوا خیابان ددیتا پراپا شپوری شروع اعتراض شوره شپوری شروع اعتراض شوره شپوری شروع اعتراض شوره شپوری بەڵێ من پێشەی کە بچینە هولەند پامێک کە بنەماڵەی سەربەرزی گیانبەختکردوان بۆ خەڵکی کوردستان و ئێران بڵیان کردەوە ئەو دەخێنمەوە بۆتان بنەماڵی گیانبەختکردوان لە شارەکانی سنا تاران و ئیسفەهان سەردانی مەزاری ئازیزانیان کردەوە وێ ڕای ڕێزلێنان لە یادی قوربانیانی سەرکوتی وەحشیانەی کۆماری ئیسلامی پامی یەکگرتوویان ئاڕاستی خەڵکی ئازادی خوازی ئێران کردووە بنەماڵەی گەورەی دادخوازانی ئێران داوایان لە هەموو چین و توێژەکانی کۆمەلگا کە ڕۆژی 25 خەرمانان پەیوەست بە مانگرتنی سەراسەری بن ئەمە پامی خوێنەوە پامی بنەماڵی سەربەرزی گیانبەختکردوان بوو کە بۆ خەڵکی کوردستان و ئێران بڵیان کردێتەوە ئێستاش کاکیوا ئەمانی لە هۆلەند لەگەڵمان دەبێت باش هاوڕیانە پێستان باشتان دەنگم هەیە بەڵێ بەڵێ دەنگی ئەمە هەیە کاکی واجان سڵاو لەبێت ئەم کاتت باش سڵاو هاوڕێ ئەمیرم کاتی ئێوە و هەموو بینەرانی ئازیزی تلویزیۆنی کۆمەڵە باش بەروا سڵام هەیە بۆ هەموو بەڕێوەبەرانی تلویزیۆنی کۆمەڵە زۆر سپاست دەکەین ماندووش نەبی دیارە من لە سەرەتای بەرنامەکە کە دەستمان پێکرد ڕاستەوخۆکە من ئاماژەم بۆدا کە دوانیمەڕۆ ئاکسیۆن و کۆبوونەوە لە شارەکانی لە وڵاتیانی دەرەوەی وڵات بەڕێوە دەچێت و یەکێک لەم وڵاتانە کە ئێستا لە خزمەت بەڕێستان داین جارێمە چوینە نۆروێژ وڵاتی سوێد ئەمڕۆ هەیە ئاڵمان فنلاندی شتەیە کاکیوە لە سەرەتا پێم بڵێ واژۆکارانی ئەم بانگەوازە کە ئەمڕۆ ئاوە کۆبوونەتەوە ئاکسیۆن بەڕێوە دەبن چێ بوون و ڕادەی بەشداری لەو ئاکسیۆنە ئێستا چۆنەوە ئەو لایەنانی کە بەشداریان کردووە راپۆرتێکمان لەسەر مەکردێت هەر وەک ئاگادارن نزیک ببینەوە لە ساڵیادی شۆڕشی ژیناوە
کوژرانی ژینای ئازیز هەر بەو بۆنەیەوە تەشکیلاتی دەرەوەی حزب کۆمونیستیان حەوزەی هولەند لەگەڵ باڕکی ڕێکراوە ئێرانی و کوردستانیەکان و هێزە چەپەکان فەرەخانێکیان داوە بۆ کۆبوونەوە و ناڕزایەتی دەربڕین و پشتیوانی لە شۆڕشی ژینا لە شاری ئەمستردام لە وڵاتی هولەند بۆ ئەمڕۆ ئێمە توانیمانە لەگەڵ هێزە کوردیەکان لەوانە پژاک و حزبی دموکرات و باقی هەندێک لایەنی سربەخۆ لێرە فەراخانێک بدەین و بەشێکی بەرچاو وەک لە وێنەکاندا دیارە بەشداریان کردووە و ئێمە وەک پێشتریش کوتم مەبەستمان بریتە لە پشتیوانی و گەیاندنی ئەو پشتیوانیە بە خەڵکی کوردستان بە تایبەتی کە سبەینێ بڕیاری مانگرتنیەکی سەرتاسەری لایەن بە تایبەتی کۆمەڵە و حزب کۆمونیستی ئێرانەوە و هەروەها لەلایەن باقی هێزە کوردستانیەکان و هێزە چەپەکانەوە ڕاگەیاندراوە. ئەمن ئەگەر پێتان باش پێت بۆ زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە بەش میوانێکم هەیە هاوڕێ ئەحمەد ساڵحی ئەندامی کۆمیتەی ناوەندی کۆمەڵە کە لێرە بەشدارە. هاوڕێ ئەحمەد هاوڕێ ئەحمەد لێرە لەگەڵمان بەشدارە. هاوڕێ ئەمی گیان ئەگەر تۆ پێت خۆشە پرسیار ئاراستی کاک ئەحمەد پێی کاک ئەحمەد جووی لێتە. ئەو سڵاو لەبێت کاک ئەحمەد گیان ئەگەر دەنگی ئێمەت هەیە ماندووش نەبن. کاک ئەحمەد دەنگی ئێمەت هەیە؟ لەڕاستیدا ئەم شۆڕەکە بەستوو بە فکر و فەلسەفەیەکە فکر و فەلسەفەیەکە پێی وایە هێزێک لە وزەی ژناندایە هێز ژنان جۆتان لە دەنگی هەیە ئەمیجان؟ بەڵێ بەڵێ کاک ئەحمەد دەنگی ئێمەتان هەیە تکایە ئەگەر دەنگی ئێمە هەیە ئەو جوێی لە ئێوە هەیە ئەو جوێی لە ئێوە هەیە. زۆر باشە کاک ئەحمەد گیان سڵاو لەبێت ئەم کاتت باش ماندووش نەبن. دەنگی بۆ ئێمە نایە کاکیوە. کاکی واگیان ئەگەر دەنگ بەڵێ بەڵێ کاک ئەحمەد گیان سڵاو لەبێت. سڵاو لە تۆ کاکە ئەمیر سڵاو لە بینەرانی ئێوە ماندوو نەبنێەوە. زۆر زۆر سپاس ماندووش نەبن. کاک ئەحمەد گیان ئەگەر دەکرێت پێمان بڵێ بۆ خۆت ئاگاداری کە ئەم بانگەوازە کە بۆ بەیانی 25 خەرمانان دیاری کراوە گرنگی ئەم مانگرتنە لە چیدا پێمان بڵێ. ئەو مانگرتنە گرنگەکەی لەو شعارە بەرزەدایە شعاری ژن ژیان ئازادی کە ساڵێک لەوە پێش لە ئارامگای ئایتی شاری سەقز کوردستان بەرز بووەوە و کەوتە سەرزاری هەموو ئازادی خوازان. ئەمڕۆ ئێمە لێرە لە شاری ئامستردامی هولەند جارێکی دیکە دەیڵێنەوە و هاواری دەکەین. ئەمڕۆ ئێمەش لێرە ڕێز دەگرین لە بەهاکانی ئەو شۆڕشە لەو دەستکەوتانەی و دەست هاتوون و لەو خوێنانەی لە پێناویدا ڕژاون و ئەو گیانانەی کە فیدا کراون و بەخشراون بەو هیوایەی کە سبەینێ یەکشەممە 25 شهریوەر شاهدی مانگرتنی بەرین و یەک پارچەی هەموو شارەکانی کوردستان بین و جارێکی تر نیشان بدەین کە ئەو شۆڕشە هەر دێ و گەشاوەتر دەبێت. بەڵێ بەڵێ ئەوە ئەمن هینەکەم ناکەوت میکرۆفۆنەکە کێشە نیە فەرموو ئەگەر خۆتان کامێکتان هەیە ڕوو بە کۆمەڵانی خەڵکی کوردستان بم بۆنەوە فەرموو. داوام لە خەڵکی کوردستان ئەوەیە کە سبەینێ بە پانایی هەموو کوردستان مان بگیرێ و ئەو شۆڕشە بەرزڕا بگیرێ لە پێناو ئەو هەموو فیداکاریەی کە بۆی کراوە ئەو هەموو خوێنەی کە دە پێناویدا ڕژاوە و ئەو دەستکەوتانەی کە بەدەست هاتوون. بۆیە حەقی خۆیەتی کە ئەم شۆڕشە نێڵین بڵێسەکانی کەم بێتەوە
کەماکان گەرم و گوڕ ڕای بگرین بە تایبەت کە سبەینە ساڵیادەکەیەتی حەقی خۆیەتی کە ئەو ڕێزە گەورەی لێبژینە و ئێمەش ئەوڕۆ لێرە بەو هەدەفە و لەو پێناوەدا خەریکین خەبات دەکەین. زۆر زۆر سپاس دەکەین کاک ئەحمەد ساڵحی، سپاس بۆ قسە و باسەکەت. سپاس بۆ ئێوە شماندوو نەبن ئەمیدگەر. زۆر سپاس دەکەین. کاکیوە دەچینەوە لای کاکیوە. من پێشتر پامێک بخێنمەوە لە شاری مەریوان. کاک شۆڕش پامێکی بۆ نردوی نووسێتی وێڕای سڵاو و ڕێز بۆ ئێوە و بینەرانتان. ویستم لە ڕێگەی تەلەڤیزیۆنی کۆمەڵە کە دەنگی خەڵکی بەشمێنەتی کوردستان کە خەڵکی شاری مەریوان تێگڕا لەگەڵ خەڵکی شۆڕشێری کوردستان بەیانی لە مانگرتنی گشتیدا بەشدارن و نیشانی دەدەین کۆماری ئیسلامی هیچ کار لە کوردستان جێگەی نەبووە و شۆڕشی ژینا بەردەوامە تاڕوخانی ڕژیمی پەت و سێدارە. زۆر سپاس بۆ کاک شۆڕش لە شاری مەریوان. بڵێ ئەگەر هاوڕیان لەو تاخفەرمان پێم بڵێن ئێستا لەگەڵ کام وڵاتین؟ کاکە میگیان نۆروێژە. بەڵێ کاک ڕزگاریان سڵاو لەبێت. سڵاو کاکە میگیان. لە بیرچوو لە ئەحزابی نۆروێژی حزبی سووری نۆروێژیش لێرە بەشدار و پەیامی خۆیان خوێندنەوە. جایسا ئێمە هاوڕێ نادر لە علیمان هەست لێرە پێخۆشە پەیامێک بۆ ئەم ڕۆژۆ بۆ خۆتان دەتوانن گزارشەکە تەیەکەن لێ هەر کەس هەر پامێکی هەیە خۆتان فەرموو پێ بڵێ. بەسە چاوە کاک نادر لە علی لە خزمەتان. کارگەری زندانی ئازاد باید گردد. بەڕێزگیان فەرمووەم کاتت باش. سلام علیکم. سڵاو ڕێز بۆ بەڕێزیشتان ماندووش نەبن. ڕۆژتان بەخێر. من نادر لە علی لە ئۆسلۆ. زۆر سپاس ماندووش نەبیت. تکایە فەرموو ئەگەر پامێکتان بەم بۆنەوە هەیە کە بەیانی دیارە بەختەوەکراو بۆ مانگرتنێکی گشتیدا کەمێک بەرز زەحمەت کێشن قسەکەن من حاڵیم بووێ. بەڵێ ئەرزم کردن ئاگادارن. بەڵێ بفەرموون. بەڵێ ئەرزم کردن بەیانی ئاگادارن کەم بانگەوازە بۆ بەیانیە دیاریکراوە مانگرتنێکی گشتی لە کوردستان بەڕێوە بچێت. بەڕێزتان پەیامتان چییە بۆ ئەم بۆنە؟ بەڵێ پەیاممانەوەسە کە مردم لە سنە و سەقز و سەراسەر کوردستانی ئێران ڕۆژهەڵات پشتیوانی کەن لەم ساڵگەردێ دومی ساڵگەردە ژینا مەحسا ئەمینی دەست بە خۆی ڕاگردن بگرن و پشتیوانی کەن لەو ساڵگەردە کە ئەتانن کە یەک دەست یەک پارچە کە ئێمە پەیامێکمان دانیاگا پشتیوانی کەن لەو پەیامە پێشتر حزب کۆمونیست ئێران داینیاگا ئێتسابەکە بەڵێ پشتیوانیەکەن لە ئێتسابەکە ئێمە لە ئوروپا بخصوص شارگەل کوردستانی ئێران تو سەراسەر کوردستان ئومیدوارم شارە فارس نشینەکانیشم هینیانە بێت بتوانن پشتیوانی کەن لەم ئێتساب سەراسەریە پەیاممانەوەسە. بفەرموو. بەڵێ تکایە مایک بدەنەوە بە کاک ڕزگار. زۆر سپاس دەکەین. خواهش دەکەم. ڕۆژتان بەخێر، دەستان خۆش. زۆر سپاس ماندووش نەبن. خواهش دەکەم. کاک ڕزگارگیان ئەگەر دەنگی ئێمەتان هەیە ئێمە هاوڕیانمان لە ئۆتاق فەرمان ڤیدیۆیەکیان ئامادە کردووە ئەم بڵاو دەکەینەوە دواتر لە درێژەی بەرنامەدا حتمەن دێنەوە بەلای بەڕێزیشتان. حتمەن لە خزمەتانە کاک. زۆر سپاس دەکەین. بەڵێ ئازیزان هاوڕیان لە ئۆتاق فەرمان ڤیدیۆیەکیان ئامادە کردووە بچین ڤیدیۆکە ببینین دواتر پامێکی تشک هاتووە دەیخۆنمەوەتان فەرموو. چندا سخت و دور بین آویر دور مای پی تو آگر بین ای آخبات چندا سخت و دور
به آزادی گردی چین بره بریا چینا کارگران هرین بریا تکوشان بره بریا چینا کارگران هرین بریا تکوشان آلای زور یا جورا شام کلین هر بروجا سرکاتن دکن آلای زور یا جورا شام کلین هر بروجا سرکاتن دکن کارە تازە ئەشێ بکرێت ئەبێ تەواو بێت ئەبێ ئیتر نەمێنێ ئەم کۆنا خوێناویەکەی بەربەت بوو بە ئاڵای هاواری سوود باڵات بوو باڵێنی شان دەرشکاندی شەقڵی چی سنوور تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو بووی بە ورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرتوو تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو بووی باورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرتوو ئاوا بووی باشمڵی هەستان ژیناکی جۆڵەی کوردستان ئاوا بووی باشمڵی هەستان ژیناکی جۆڵەی کوردستان گرکانی هەڵچوونی ورەی لاوانی گیان لەسەر دەستان تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو بووی باورە و گیانی تازە کیژ و کوڕ بەرەو داهاتوو بەڵێ هەر ئێستا ئێمان ئاگادار کردەوە نووسیانە هاوڕانی تەلەڤیزیۆنی کۆمەڵە دیارە لە فنلاند ئەمڕۆ ئاکسیۆن بەڕێوە دەچێت وڵاتی فنلاند ڕۆژی دووشەمەی داهاتووە زۆر سپاس بۆ ئاگاداری کام بەڕێزە پەیداین دەستخۆشیشتان لێ دەکەین بەڵێ پێما بێ کاکاوە ئەحمەدی بوو لە ئاڵمان لەگەڵمان بوو بەڵێ کاکاوە سڵاو لەبێت ئەم کاتەل باش سڵاو کاکە میرگیان سڵاو لە هاوڕێیان و سڵاو لە بینەرانی کۆمەڵا زۆر سپاس دەکەین کاکاوەگەن دەنگم بەڵێ بەڵێ دەنگتان دێت فەرموو بەڵێ ئێمە
وەکو باقی وڵاتانی دنیا لەم ڕۆژە کە ساڵڕۆژی گیانبەختکردنی ژینایە بوو دوومین ساڵ ئێمە ئەم مەراسمە بەڕێو دەبین هەر وەکو باقی وڵاتانی دنیا لە شاری کۆڵنیشا خەڵکێکی زۆر بەشدار بوون و ئێمە لێرە لە چەند کەسێکیش پرسیارەکەین کە قسە و باسێکیان لەم ڕابتە بێت ئێمە شۆڕشە قسە و باسێکمانە بێت کات شۆڕشیان ئێوە ماکسۆنە تەوزیحێکە دەن بۆ بینەرانی خۆشەویست سڵاو ڕێزم هەیە بۆیەوە کاکە میر و هەموو بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵا تۆزێک خراپ بێت بەڵام تەوزیحی ئێرە تۆزێ بە کورتیەدا ئێمەش هەر وەکو هەموو ئەو ڕێکراوانەی لە دەرەوەی وڵات هەڵمانداوە لە وڵاتی ئەڵمان لە شاری کۆڵنا تەزاوراتێک بۆ دووهەمین ساڵ یادی شۆڕشی ژینا بەڕێک بکەین نیروهای شۆرای نیروهای چەپ کۆمۆنیستی کوردستان و کۆمەڵە و حەزبی کۆمۆنیستی ئێران و مەجموعەی ڕێکخراوی تر لێرە کۆبووینەتەوە پاداگیریەکەین لەسەر هەموو ئەو بنەمایانەی کە شۆڕشی ژینایی لێ ساغ بەسەوە دەنگیشمان دەخەینە پاڵی هەموو دەنگی خەڵکی کوردستانەوە کە بڕیاری مانگرتنیانداوە بۆ ڕۆژی یەکشەمە. لە کاکچیایش پرسیارێکەکەین ئەویش هەر لە ڕابطەوە قسە و باسێکیە بێت لەگەڵ کاکەڵمەتە کاکچیاگیان لەگەڵ کاکەڵمەتە ئەگەر زەحمەت نییە قسە و باسێک بوو کۆمەڵە سپاسەر یەکەم وان ڕێز و سڵاو خۆشەویستی بۆ هەموو هاوڕیان و بۆ ڕێکەکان لە کۆمەڵە تیڤە من بەر لە هەر چێشتا دووەمین ساڵگەردی مەرگی ژینای عزیز بووگە باعثەوەکە لە سەراسەری ئێرانە و بەتایبەت لە کوردستانە سەوزی اعتصابێکی سەراسەری ئەعلام کریاگە هەموو ئەحزاب و سازمانەکان متحیدانە بە یەکەوە دەستیاندا دەست یەکەوە فەراخانی احسابێکیان داگەکە و میدەواری مەوەی اعتصابە بێتە باعثەوە جمهوری ئیسلامی بە چۆکدا دابێت ساڵگەردی مەرگی ژینا ساڵگەردی تاریخیکە بۆ جنبشی انقلابی کوردستان لەلایەکەوە بۆ جنبشی سەراسەریش لە ئێرانە امیدوارین ئەم ڕۆژە کە ئێرە لێرە لە چاری کۆڵنا ئاکسیۆن و تەزاوراتێک بەرپا بووگە بە مناسبەتی دووەمین ساڵگەردی مەرگی ژینا بتوانین گۆشەیەک لەوە پڕەوکەینەوە کە بتوانین ئێمەش بەشدار بین لەو جنبشە لەو جنبش و لەو فەراخانە کە دریاگە بەرامبەر بە ساڵگەردی مەرگی ژینای خۆشەویست دۆست باسانەکەم مەمنونم میدەوارم ئارزوی مۆفەقیەت و سەرکەوتن بۆ اعتصابی سەراسەری لە کوردستانە و سەراسەر ئێران بەیانی ئێوەی شەر خۆش و بژین ڕۆژێ خۆش بۆ گلایکتان زۆر سپاس لەگەڵ کاکچیای محەممەدیشا قسە و باسی دەکەین لەم ڕابطە و فەرموو سڵاو ڕێز و حرمەت مەست بۆ سەرجەم بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵە و سەرجەم هاوڕێیانی پێشمەرگە و تێکۆشەرانی کۆمەڵە لە هەر کوێیەکی دنیا هەن ئەوە دەوازم لە کاروبار و ئەکی شۆڕشیێرانتان ئەماندونە ناسانە بەرەو پێشەوە بڕۆن گەیشتنێتە دوومین ساڵگەردی گیانبەختکردنی ژینای جوانەمەرگ لە تارانە بەدەستی داگیرکەران دەوڵەتی شەمشەمەکوێرەکانی ئێران بەختانە بە خۆشحاڵیەوە مانگرتنێکی سەراسەری ڕاگەێنراوە دڵنیام خەڵکی کوردستان بۆ پارێزگاری لە دەستکەوتەکانی خۆیان بۆ پارێزگاری لە خەباتی 47 ساڵی خۆیان ئەم جارنیشە بە یەکدەست و یەکدەنگ مشتێکی یەکدەست و ئەستور ئەدەن بە ناو دەمی دوژمنە و بە دوژمن ئەیزن پێت وایە ئێمە تەنیا ئەو مەقڕانەین کە لە ناوچە سنووریەکانە مەقڕی ئەو حزبانە مەقڕی کۆمەڵە بەقڕی لایەنە سیاسیەکان ناوڵی خەڵکی تێکۆشەری کوردستانە کە ساڵەهایە تێچووی شۆڕش لەسەر ئەستۆی ئەوانە سەری ڕێز و نەوازشتانم بۆ سەرجەم لە ماڵی گیانبەختکردوانی شۆڕشی ژینا و بەڵێنیان پێدەین هەتا گیان لە لەشمان نەما بێت پێشمەرگەی ئەو شۆڕشەی بژی شۆڕشی ژینا زۆر سپاس کاکچیاگیان کاکە میرگیان ئەگەر مەجال بێ لەگەڵ کاکودیای ئەحمەدیشا کە ئێستا بە ئەڵمانی قسەی کرد کورتە باسێکمان بێت فەرمووت کە باش کاکودیاگیان سپارەت بە ئاکسیۆنی ڕۆ قسە و باسی کۆمەڵە فەرموو ئێمە لە شاری کۆڵنەوە مرکز شاری کۆڵنا کە بۆ پشتیوانی لە
جنبشی ژینا و جنبشی ژن ژیان ئازادی و هەروەها بۆ یادکردن لە ساڕۆژی مەرگی ژینای خۆشەویست و هەروەها بۆ ئەوەی کە کەوا ئەو کەسانەی کە لە ئێرانە ژیانیان بەخشن و یا شکنجەیان کێشا زیندانیان کێشا ئەزیەتیان کێشا نیشان بدەین کە ئێمە خەم و هەڵپشتیوان و هاوخەباتی ئەوانین و دڵنیاین لەوەی کە ئەم جنبشە ئەم جنبش ژن ژیان ئازادیە و ئەم جنبش ژینە ئومیدێکی تازەی لەگەڵ خۆیان هاوردە بۆ دنیا ئێمە کە ئەو ئومیدە باوەڕکەن لە مەرکەزی شاری کۆمنیشان معنی هەیە هەر بۆیە زۆر خۆشببینم بەوەی کە ئێمەش لەمڕۆ لێرە وەکو پشتیوانی ئەو جنبشە ظاهر بووین و هیوادارم لە هەموو شوێنێکی دنیا خەڵکانێکی زۆر هەرم کارم زۆر سپاس کاکەوە بدەیت ئێمە دەچین بۆ لای هاوڕێیانمان لە هۆلەند ئەگەر بکرێت دواتر دێنەوە لای بەڕێزیشتان کاکاوە گیان هەر لەسەر هێڵ بن بەسەر چاو ئەگەر لە ئاڵمان لە دەنگمان هەیە هاوڕیان لە وتاق فەرمان بڵێ هاوڕە هیوا ئەم کاتت باش دەنگی ئێمەت هەیە سلااو هاوڕێیانم کاتتان باش دووبارە من ئەگەر ئێراستان لەسەر بێت هاوڕە کەریمم لەگەڵا بەڵێ بەڵێ زۆر سپاس گوشەکان لە هاوڕێ کاکەریم گیان ئەم کاتت باش سڵاو هاوڕێ میرجان ماندوو نەبن زۆر خۆش بێ زۆر سپاس زۆر سپاس ئێوەش ماندوو نەبن کاکەریم گیان بە لە قسە و باسی بەڕێزیشتان ببیستین دیارە پێشتر لەگەڵ هاوڕە هیوا باسمان کرد واژۆکارانی ئەم بانگەوازە کە ئێستا ئەم کۆبوونەوە ئاکسیۆنە بەڕێوەچوە کێ بوون و ڕادەی بەشداری تا ئێستا چۆن بووە لایەنەکان چێن کە بەشداریان کردووە دیارە هەر وەکو لە هەموو وڵاتەکان دەزووەوە لە تداریشی بەڕێوەبردننی ڕێوڕسم و ئاکسیۆن و مەراسماتێک هەن بە بۆنەی پێشوازی یا ڕێزگرتن و بەرەنرخاندنی دووەمین ساڵی ئاخێری ژینە لە هۆلەندی شتەبیعەتەن بەڕەواڵی هەموو شارەکان لە زۆر لە ئامادەکاریدان لایەنەکان هەم لایەنە چەپ و کۆمۆنیستەکان هەم لایەنە بشە ئەو ئۆپۆزیسیۆنەکانی ئێران بەعام هەر یەک بە شێوازێک لە سلاشدا بوون بۆ ئەوەی کە بەهایشان ببێت بە جۆرێک لەم ڕۆژەدا خۆنیشاندان ئاکسیۆن یا لە کۆڕ و کۆمەڵ و سمینارشتدا بەشداری بکەن دیارە ئێمەش وەکو تەشکیلاتی دەرەوەی حزبی کۆمونیست ئێران حەوزەی هۆلەند لە هەموو ئەو کۆنتاکت و ئامادەکاری و پێشوازیە ئەوەی کە پێویست بووە بۆ ئەم ڕۆژە دەردەکار بووین تەلاشمان کردووە بەڵام زۆر بەداخەوە بە دەلایلێکی تکنیشی مەجموعەیەک لە لایەنەکان نەیانتوانی هەموو لە یەک شوێن متەمەرکز بن بۆی کە هێزێکی یەکدەست و بەرچاو لە بەرامبەر ڕسانەکاندا لەخوانیشان بدەن هەر لەم دەورەی ئێمە لە دووسێ شوێن بە شێوەی گروپ و چەند لایەنە ئاکسیۆن بەڕێوەدەچێت هامزەمان لەگەڵەوەی ئێمە لێرەکانین ئێمە بە تایبەت لێرەکانە لەگەڵ حیزب و لایەنە کوردستانیەکان هەماهەنگیمان کردبووە لێرە بەیەکەوە بەشدار بووین و بەیەکەوە هەوڵماندا کە بە شێوەیەکی شایستە ڕێز بگرین لەم ڕۆژەوە لە عینی حاڵدا پشتیوانی بکەین لەو فراخانانەی کە بۆ مانگرتن لە کوردستان دراوە و ئێمەش بەش بە حاڵی خۆمان دەنگمان دەخینە پاڵدەنجی ئەو فراخانانە ئەو بانگەوازانە و داوا دەکەین لە کۆمەڵانی خەڵکی ئێران و بە تایبەت کوردستان کە سبەینێ بە شێوەیەکی یەکپارچە لە دووەمین ساڵ ڕۆژی ئاخێزی ژینادا بەشداری ئەو مانگرتنە بکەن هیوادارم کە ئێمەش بەش بە حاڵی خۆمان توانی بێتمان لێرە دەنجی ناڕزایەتی خەڵکی کوردستان و ئێران بین و توانی بێتمان دەنجیان بەجێ جیهان بگەێنین لە ئاستی توانایی خۆماندا زۆر سپاس کاکەریم گیان ئێمە چون میوانیشمان لەسەر هێڵ هەیە بەڵام حتمما دێنەوە لای ئێوەشکە لە هۆلەند ئێستا لەم کۆبوونەوەیدان دەچین لەگەڵ میوانەمان قسە باسمان دەبێت دواتر دێنەوە بۆ لای ئێوەش زۆر سپاس دەکەین ئێوەش ماندوونە بن بگین هاوڕێمیگەن زۆر سپاس
هاوڕیانمان لەو تاقسەبران وتیان کە کاک حامد کەریمیە لە گەڵمانە ئەگەر لەسەر هێڵە فەرمونون ئەگەریش نا با بچین تکای ئاگادارم بکەن کە لەگەڵ کام وڵات ئێمە ئێستا دەنگمان دەچێت با من ئاگادارم. کاک حامد بەڵێ کاک ئەمیر ئەم کاتت باش. سڵاو کاک حامدگیان ئەم کاتت باش. کاک حامد کەریمیمان لەگەڵا دەنگم دێ کاک حامد؟ بەڵێ کاکیژیان دەنگ دێ. زۆر سپاس بۆ بەشداریت کاک حامدگیان. دیارە خۆشتان ئاگادارن ئەم بانگەوازدە بۆ بەیانی دیاری کراوەکە مانگرتنێکی گشتی بەڕێوە بچێت لە کوردستان. سەرەتا پێم باشە ڕای ئێوەش بزانم گرنگی ئەم مانگرتنە لە چیدایە؟ پێشەکی ماندوو نەبینی لە جەنابەت و لە هەموو بەڕێوەبەرانی کۆمەڵەتیوی و هەموو بینەرانی کۆمەڵەتیوی دەکەم هیوادارم کە لە بەڕێوەبردنی ئەرک و کارتان سەرکەوتوو بن. گرنگی ئەم مانگرتنەی کە قەول وایە سبەینێ بەڕێوە بچێ ڕاستەکەی لە هەموو جەمبەیەکەوە دەتوانی باسی بکەی کە ئەگەر بە هانای ئەم هانگرتنەوە بێن و خەڵک بە دەمیەوە بچنە مانگرتنە سەرکەوتوانە بەڕێوە بچێ لە واقع مستێکی مەحکەم لە دەمی جمهوری ئیسلامی و هەموو ئەو تەبلیغاتە منفیانەی کە لە یەک دوو هەفتەی ڕابردووە دژ بە جەرایانە سیاسیەکان و بە تایبەت کۆمەڵە کردویانە هیوادارم جوابی خۆی وەربگرێتەوە بەم بانگەوازەی کە کۆمەڵە و باقی جەرایاناتی سیاسی و تەشەکل مەدەنیەکان لە نێو خۆی وڵاتەوە ئەم بانگەوازیان کردووە جواب وەربگرێتەوە مستێکی محکەم بێ بە جمهوری ئیسلامی کە بزانن کۆمەڵە و جەرایاناتی سیاسی فقط بەو مەحدودە ئۆردوگایی کە لە کوردستانی عێراق هەیە ئەوان پێیان وایە پێچاویان نینەوە و پێیان وایە دەتوانن بەو شێوەیە نەوعێک ژیانێکی زۆرتر بۆ خۆیان بکڕن وانە جنبشی کوردستان و شۆڕشی شۆڕەجێرانەی کوردستان بەردەوامە و بەردەوام دەبێت تا سەرنگونی جمهوری ئیسلامی و گرنگەکەی لەوایە کە هەمزەمانیشە لەگەڵ دووەمین ساڵ ڕۆژی مەرگی ژینا و هیوادارین کە خەڵکی کوردستان و هەموو بنەماڵەی گیانبەخت کردوانی 45 ساڵی ڕابردوو لەگەڵ بنەماڵەی گیانبەخت کردوانی شۆڕشی ژینایش هەموو لەگەڵ هەموو خەڵکی هەموو چین و توێژەکانی خەڵکی ئێران و خەڵکی کوردستان بتوان دەست بدەنە دەستێک بۆ ئەوەی جوابێکی محکەم و ددانشکێن بە جمهوری ئیسلامی بدەنەوە. هیوادارم کە بەسەر کەوتووی بگە. حەمیدجان دیارە خۆتان ئاماژەشان پێدا بەڵام زۆر بە کورتی پێم پاشە بزانم بەڕێستان داواتان یا چاوەڕوانیتان بۆ ئەم مانگرتنە چییە لە هەموو هەڵسوڕاوانی سیاسی و مەدەنی هەموو ئەو کۆڕ و کۆمەڵە یەکسان و ئازادی خوازەکان بۆ ئەوەی کە ئەم سەرکەوتنە بڵین ئەم مانگرتنە بە سەرکەوتن بگات و ئامانجەکانی خۆی بپێکێت. ڕاستەکەی ئەم داواکاریە کاشکە منیش خۆم یەکێک لەو کەسانە بووم کە لە نێو کوردستان و لەگەڵ خەڵکی ئازادی خواز و کرێکار و زەحمەتکێش و بنەماڵەی گیانبەخت کردووان لەگەڵ هەمویان منیشان من و هەمومان شان بەشانی یەکتر توانی بامان هەر لە نێو خۆی کوردستان ئەم کارە بەڕێوەبەرین داخوازی ئەوەیە هەر کەس خۆی لە بەرەی ئازادی خوازیە ببینێتەوە، هەر کەس خۆی لە بەرەی شۆڕشدا ببینێتەوە، هەر کەس خۆی دژ بە زوڵم و زۆر و نابەرابەری و هەموو هەڵاواردنێکی ئیجتماعی بزانێ دەبێت بە وەزیفەی خۆشی بزانێ کە لەم ئاعتسابەدا بەشدار بێ یا هەوڵ بدا بۆ بە سەرنجام گەیشتنی ئەم ئاعتسابە هەوڵ بدا بۆ ئەوەی کە بە کەمترین زەرەر زۆرترین دەستکەوتمان ببێ لە بەرابەر جمهوری ئیسلامیەوە. ئەمە داخوازی منیش لە هەموو ئەو کەسانەجا چ لە مامۆستایان، کرێکاران، پەرستاران، بازنشەستەکان، هەموو چین و توێژەکانی کۆمەڵ، بازاڕیەکان، هەموو ئەو کەسانە بتوانن سبێنێ یەکگرتوانە بۆ جارێکی دیکەیش جمهوری ئیسلام بە جمهوری ئیسلامی حاڵی بکەن کە ئێمە ئەگەر ئیرادە بکەین دەتوانین لە بەرابەر
هەموو ئەوانەدا ڕابوەستین هەر ئێستا دیتم کە گویا سەدی چراغۆیان بەرداوەتەوە چۆن بۆ ئەوەی خەڵک نەتوانن بچن بۆ بەیسلاح بەشداریکردن لەسەر قەبری ژینە حاڵەتێکی زۆر ئەمنیەتی گەورەیان دروست کردووە بەڵام خەڵکی کوردستان و جوانان بە تایبەت زۆر زۆر بە ئەزمون و نەترستر لەوەن کە جمهوری ئیسلامی بتوانێت بەو شێوەیە پێشیان پێ بگرێەوە هیوادارم بانگەوازەکەی ئێمەش و هەموو خەڵک و هەموو ئینسانێکی ئازادی خواست سبەینێ جوابی خۆی وەربگرێتەوە خەڵکیش بتوانن بە دڵاوەڵەیەوە بەرەو پیری بێن و هەر قەدەمێک خەڵکی کوردستان و جنبشی ئازادی خوازی بچێتە پێشێ ئەوە بە معنایەوە قەدەمێک لە ئازادی و لە ڕزگاری یەکجاری نزیک بووینەتەوە هیوادارم کە ئەو بانگەوازە بە سەرکەوتن بگا و خەڵک جوابی پێ بدەنەوە. حامید کەرمی بۆی کە بەشدار بوون لە بەرنامەی ڕاستەوخۆ ئەمڕۆدا. زۆر سپاس. ئەوەش عەرز بکەم کە ئێمە سبەینی ڕۆژی یەکشەمە لە تۆرۆنتۆ لێرە لە تۆرۆنتۆ ئێمەش بەرنامەمان هەیە و هیوادارن کە بەشداری بەرچاوی تیابێ و گزارشتەکەشتان بۆنێت. زۆر سپاس دەکەین کاک حامیدجان، زۆر سپاس. بەڵێ هەوڕان لە وتاق فەرمان ئاگاداریان کردوین کە هاوڕێ جەمیلە ئازادی لە نۆروێژ ئێمە پامێکی هەیە. کاک ڕزگار دەنگی ئێمەتەیە؟ بەڵێ کاکە میگیان ئەوە ڕەزامان هەیە پەیامێکی بە زوان فارسی لە فعالینی کرێکاریە لە ئۆسلۆ بە زوانی فارسی پەیامی خۆی فەرموو تکایە. بفهم. رفقا دوستان 2 سال از قتل حکومتی مهسا امینی در ایران میگذره ولی پرچم انقلاب همچنان بالاست. مردم روزی نیست در اون کشور تو ایران در یک جا کارگرها اعتصاب نکنن، یه روزی نیست که در یک جا مردم به پا خواسته پرچم انقلاب و برره ایران بلند نکنن. انقلاب در روزانه در جریان در ایران. 2 اتفاق مهم افتاده بعد قتل مهسا در ایران. یکی این که ایران به هیچ وجه من الوجوب به قبل قتل مهسا بر نمیگرده. دوم این که از همون روز روزانه داره هر روز مقبولیت رژیم، هر روز مشروعیت رژیم حتی بین خود آدمایی که از روز اول این رژیم رو حمایت کردن کمتر و کمتر میشه. بنابراین پیروزی نزدیکه. بنابراین اینی که در مرگ جمهوری اسلامی، به زیر کشیدن جمهوری اسلامی به قدرت مردم از پایین روزی زیاد در چشمانداز دوری نیست و این نیروهای ارتجاعی دیگه که چشم به نیروهای خارجی بستن یا اینی که با مردم فاصله دارن، اینا در این 2 سال هم چهره غیر انقلابی، چهره غیر مردمی اینا هم به وضوح روشن شد که اینا نه ربطی به خواسته های مردم دارن و نه ربطی به اون جامعه اعتراضی که در ایران در جریان دارن. بنابراین مردم به کمک خود طبقه کارگر، به کمک خود تمام مردم فرودست جامعه که به آمار خود این رژیم ننگین بیشتر از 60% اون جامعه در زیر خط فقر زندگی میکنه، این مردم به پا خواستن. شعله‌های انقلاب در ایران در جریان این جویبارها باید یک روزی همدیگر رو پیدا کنه، دارن همدیگر رو پیدا میکنن. مبارزات دانشجویی، مبارزات زنان، مبارزات دادخواهی، مبارزات علیه اعدام، مبارزات علیه زندانی سیاسی، تمام این جویبارها دارن یواش یواش همدیگر رو پیدا میکنن تا تبدیل به اون رود خروشان انقلاب بشن که کلیه این دستگاه ظلم و ستم و غیر انسانی و ارتجاعی و ضد بشری رو یک بار برای همیشه به زباله‌دان تاریخ بندازه. پیروزی نزدیک. مرگ بر جمهوری اسلامی. زنده باد آزادی، زنده باد برابری، زنده باد انقلاب ژن آزادی در ایران. سپاسگزارم رفیق، زنده باش. قربان شما. کاک ڕزگار، من ئەو جۆرەی کە بیستم بۆیە هاوڕێکمان بەناوی هاوڕێ جەمیلە ئازادی ئەمە پامێکی هەیە لای ئێوە ئەگەر هەڵەن جەمیلە ئازادی. مرسی یک دقیقه من ئەبێ زانم چۆن تۆزێک شلۆقە ئێرە ئەبێ ئەگەر ئەزانین دەتوانین بچین لە وڵاتی سوئێتمان ئەوە ئێستا ئەگەر کات هەیە هاوڕێ جەمیلە تەشریف یاوە. زۆر سپاس. فەرموو. هاوڕێ جەمیلە
هەموو کاتێکت بەڕێز. زۆر سپاس. بۆیە پامێکتان هەیە بەم بۆنەوە من پێش هەموو شتێ دەستخۆشی لە ئێوە ئەەکەم بۆ بەرنامە جوانەتان. سپاسی ئەو خەڵکاکەم کە هاتوون بۆ ڕێپێوان بۆ پیرۆزکردنی ئەم ڕۆژە بۆ مبارزە لەگەڵ زوڵم و زۆری جمهوری ئیسلامی بە قەولێ ئەم ڕۆژە ڕۆژێکێک کە ناگەڕێتەوە دواوە، ڕۆژێکێک کە زۆر یەک لە مافەکان کە توانراوە بەدەست بێ کە وەختێڵی ژن ژیان ئازادی یعنی مافەکانی کرێکاران مناڵان پیران هەموو چینەکان دەربەر ئەگرێت وەختێڵی ژن ژیان ئازادی چونکی ژنە پەروەردە ئەکا ژنێکە کۆمەلگا بەڕێوە ئەبا ژنێکە جامعە بەڕێوە ئەبا وەختێک ژن ئازاد بێ هەموو شتەکان باشتر بەڕێوە ئەچێت حقوقی ئینسانەکان باشتر ئەدرێ وەختە ژن لە ژێر زوڵم و ستەما بێ یعنی هەموو چینەکان لە ژێر زوڵم و ستەمایە بۆیە کە ئەم ڕۆژێکی پیرۆزە ڕۆژێکە کە دەیان و سەدان ژن و پیا و گەنج گیانیان لەدەستداوە بۆ ئەم ڕۆژە کە ئیسێ کچەکانمان زۆربەیان بتوانن بە ئازادی تا حدودێک بێنە دەرەوانێ ئەتوانم بڵم ئەمڕۆ ناگەڕێتەوە بۆ دوێنێکە قەتی جمهوری ئیسلامی ناتوانێت ئێستێ بگەڕێنێتەوە بۆ پێش مردنی ژینە زۆر شتەکان ئەبیندرێت دەستکەوتەکان زۆر بووە هەر ئەوەی کە جمهوری ئیسلامی مەقەڕێکی کۆمەڵی لێ بۆتە دێ و درنج ئێوە بیگوێزێتەوانێ پێی وا هەیە بەوە ئەو ئینقلابە سەرکوودەکە بەڵام بیر و هەزری بەرابەری لە ناو خەڵکی کوردستانە لە ناو خەڵکی ئێرانایە بە گواستنەوەی مەقەڕێک ئەم شتە بۆ ئەو جێبەجێ نابێت و چونکی ئەو بیر و باوەڕە لە ناو خەڵکا گەشەی کردووە ئێستا ڕۆژی تەکنۆلۆژیایە کەسێک ئەتوانێت لەو پەڕی دنیاوانێ شۆڕشێک بەڕێوە بەرێ نەک ئەوە کە لە ناو ئێرانە بێ یا لە ناو عێراقا بێ پێویست بەوە ناکا مەقەڕێک لە ناو عێراقا بێ کە ئەو شۆڕشە بەڕێوە ئەبا کەسێک لە ئوروپاش ئەتوانێت ئەو کارە بکە بۆیە جمهوری ئیسلامی ترسی خەڵکی لێنیشتووە کە مەقەڕێکی کۆمەڵە ئەگلێزێتەوانێ نە ئەوە کە مەقەڕێک بۆ ئەو واقعەن مهم بێ فقط ئەوێ ڕۆحیەی خەڵک زەعیفکە بەڵام خەڵکی ئێمە ئەو دەرسانەی دەمێکە وەرگرتووە ئەم دەورانەی زۆر دیوە دەیان جارێتر کۆمەڵە مەقەڕی گۆڕیوەتەوە بەڵام ئەو شۆڕشە هەر بەردەوام بووە ئەو بیر و باوەڕە هەر بەردەوام بووە بۆیە من لێرە شۆ پێیان بگەێنم بە جمهوری ئیسلامی کە ناتوانێت بە گۆڕی نوێژانەوەی مەقەڕێک ئەو بیر و باوەڕ و بەرابەریە لە ناو خەڵکا کەم ڕەنگ بکاتەوە کاڵی بکاتەوە لە بینی بەرێ دووبارە ئەم ڕۆژە پیرۆز بێ دووبارە سەرخۆشی لە گیانبەخت کردوانی ئەم ڕۆژە و مبارزەی خەڵکی کوردستان و ئێران دەکەم زۆر سپاس بۆیەوەش زۆر سپاس بۆیەوە هاوڕێ جەمیل ئازادی سپاس جەمەکەتان کاگە ڕزگار پەیامێکتان هەیە بۆ ئێمە لە وڵاتانەی دیکەش هاوڕێ جەمیلە زۆر سپاس دەکەین باسەکەت چون ئێمە لەگەڵ وڵاتەکانی دیکەش لە پەیوەندی داین بۆیە دەبێت گزارش و راپۆرت لەوانیش وەرگرین دووبارە دێنەوە بۆ زۆر سپاس هاوڕێیان پێم وابێ کاک بێهزاد ئەمانی لە وڵاتی سوئێت هێنایەنەتە سەرهێڵ ئەگەر بکرێت هاوڕیان لە وتاق فەرمان بەو هاوڕانی هۆلەند کاکیوا بڵند دووبارە بێتەوە سەرهێڵ چون ئێمە دەبێت گزارش و راپۆرتیەوەش وەرگرین کاک بێهزاد سڵاوت لەبێ دەم کاتت باش کاک بێهزاد دەنگی ئێمەت هەیە کاک بێهزادیان دەنگ بۆ من نایە ئەگەر دەنگی ئێمەت هەیە ئەو جار دەنگ بێت سڵاو بۆیەوەش ئەو کاتتان باش خۆشتامان دەبێت زۆر سپاس دەکەین کاک بێزاگیان دیارە ئێوەش لە سوئێت ئەگەر بکرێت پێمان بڵێ لە کام شارن دواتریش پێمان بڵێ ڕادەی بەشداری ئەم کۆبوونەوە و ئاکسیۆنە تا ئێستا چۆن بووە لایەنەکان کێبوون بەشداریان کردووە واژۆکارەکانی ئەم بانگەوازانە کێبوون راپۆرتێکمان لەسەرما پێ بدەیت بەڵێ هەر بە ئاگادار پێش لە شاری یەتۆبۆری لێمە لە وڵاتی سوئێت هەر بە ئاگادار پێشتریش تشکیلاتی دەرەوەی حزبی کۆمونیستی ئێران ئاگاداری کردبوونەوە کە بەڕێوە دەبێت یەکێک لە بەڕێوەبەرەکە تشکیلاتی دەرەوەی حزبی کۆمونیستی ئێران بۆەوە چەندەها لایەن و ئەحزابی ئۆپۆزیسیۆنی دیکەش هەروەها هاتن بۆ کە ئەو میتینگە بەڕێوە ببین بەو شێوەیە کە ڕێز بگرین لە شۆڕشی ژینا لێرەکە وەک دەبێ ئەحزابی سیاسی ئێرانی و کوردستانی شرکەتیان تێدا کردووە و هەروەها چەند
لایەن هەیەکی سوێدی هاتوو لێرەکەوە پەیوەندیان لەگەڵ گرتوونەوە قسە دەکەن چەندەها کەسایەکی چەپ و کۆمونیستیش کە خۆشبەختانە هەموو بوونیان هەیە ڕادەی خەڵکەکەی بە تایبەتی ئەو ڕۆژێکی تەرتیبیشە ڕادەیەکی خەڵکێکی باش هاتووە لێرەکەشە هەر چەندەها کەسادێکیشن کە دەیانەوێت قسە بکەن بە حزبی کۆمونیستی ئێران فەرموو ئەو هاوڕانەی کە دەیانەوێت قسە بکەن پامێکیان هەیە فەرموو بەڕاستی کاکە حوسێن حەمیدی بوو هەویستە لەسەر نێکیگەوە قسە بکە ئەگەر کاتمان نەبێ ئەو کاتکە ئەو قسەکردن ئەو هیدەی بەڕێکەی لێرەکەەوە لە چەند کەسانی کەشی هەیە بوون کە دەیان هەویست قسە بکەن کاک بێهزاد ئێوە تا ئەم هاوڕیانە دێنە لای خۆتان ئێمە ناوبڕێک دەدەین بە بەرنامەکە پامێکمان بواتەوە دەخێنینەوە دەنگەکەتان بێکی هەیە ئەگەر بتوێ ئەم دەنگەکان تاکەن چون دەنگەکە بوو ئێمە باش نایەت زۆر باشەوە دەبێمە بێ بەخەت تا ئێمە دێنەوە لاتان ئەو هاوڕیانەی کە پێیان باشە قسە بکەن دیانێنە بڵێ زۆر باش یەک دوو پام هاتووە بە بچینم پامانە بخێنینەوە پامێک لە مەریوان دووبارە کاک لوقمان لە مەریوان نووسێتی سڵاو و ڕێز من کەسێکم کە پێشتر لە ناو ڕیزەکانی کۆمەڵەدا بووم و بە هاوکار و کێشەی بنەماڵەیی گەڕامەوە بۆ کوردستانی ئێرانیانی بە هۆکار مەبەستیەوە بوو لێرەوە بە هەموو هاوسەنگەرانم لە ڕیزەکانی کۆمەڵە بەڵێن دەدەم بۆ نیشاندانی ڕق و قینەی خۆمان لە گوشارێک کە کۆماری ئیسلامی خستوێتە سەر هەرێمی کوردستان و لەلایەن ئەوانەوە بۆ ئوردوگاکانمان بەیانی شاری مەریوان یەکدەنگ و یەکپارچە لە مانگرتندایە ئێوە کۆمەڵگاتان لەگەڵا لە ناو دڵی ئێمەدان بژی پێشمەرگە قارەمانەکانی کۆمەڵە کە بوون بە چقلی چاوی کۆماری سەدارە زۆر سپاس بۆ کاک لوقمان لە شاری مەریوان ئێوەش هەر بژین و بمێنن بۆمان پامێکی هاوبەشی لاوانی شار و ناوچەکانی ڕۆژهەڵات دیارە هاوکارم لە بەشی هەواڵەکاندا ئاگاداری کردن زۆر پێم پێویستە کە دووبارە ئەم پامە لێرە دووبارە بکەینەوە لەو پامەدا هاتووە بنەماڵەی سەربەرزی گیانبەخت کردوان و زیندانیانی سیاسی خۆراگر ئێمە وەک لاوانی شار و گوندەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە ساڵوەگەڕی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی بە دەستی گڵاوی کۆماری ئیسلامیدا داوا لە هەموو چین و توێژەکانی ڕۆژهەڵاتی کوردستان دەکەین کە بەدەنگ کە بەدەم ئەم بانگەوازە حیزب و لایەنە ڕێکخراوە سیاسیەکان و مەدەنیەکانەوە بچن و پەیوەست بە مانگرتنی گشتیەوە بن ئێمە وەک گەنجانی خەباتکاری کوردستان کە هەموو کات پێشەنگی بەرخۆدان دژ بە زۆڵم و زۆری ڕژیمی پەت و سێدارە بووین بەردەوام پشتیوانیمان لە بزوتنەوەی ڕزگاری خوازی خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان کردووە بەرکی خۆمان دەزانی کە پاڵپشتی لە خەڵکی تێکۆشەری کوردستان بکەین بەم بۆنەوە داوا لە خەڵکی ئازادی خوازی کوردستان دەکەین کە بۆ ڕێزگرتن لە یادی هەموو گیانبەختکردوانی شۆڕشی ژینە پێوەست بە مانگرتنی گشتیەوە بین زۆر سپاس بۆ ئەم پامە کە دراوە بە ئێرە و ئێمەش ئاواتە خوازین کە لە هەر کوێیەکەن هەمیشە تەندروست بن و هەر بژین و سەرکەوتوو بنێنمان بچین ناوبڕێک ببینین دواتر دێنەوە دەچین بۆ لای کاک بێهزاد و ئەگەر کرا دووبارە پەیوەندیشمان دەبێتەوە لەگەڵ کاک هیوا ئەمانی لە وڵاتی هۆلەند زوو دێنەوە خزمەتان فەرموو دوری شۆڕشینێ دەشاکێنێ باچەکێ لە ژێرە واڵە سوورەم سرودی ئاش نەبوونەوەم ڕووبا دوژمن دەخوێنێ منم مەڵای سووری
شۆڕێژینێ لە شاکێنێ سووری شۆڕژینێ لە شاکێنێ من باچەکێ لە ژێرەوە هاڵە سوورم سرودی ئاشنەبوونەوەم ڕووبا دوژمن دەخوێنێ پرچم سرخ انقلاب نوین از من به اهتزاز است. زیر آن پرچم سرخ من با سلاحم سرود آشتی ناپذیری طبقم را رو به دشمن می‌خوانم. پێشمەرگەی وشیارم ڕێگەی سەختم لە ڕێیە چەکی دەستگیری مشکم مژدەی دوا ڕۆژی پێیە پێشمەرگەی وشیارم ڕێگەی سەختم لە ڕێیە چەکی دەستگیری مشکم مژدەی دوا ڕۆژی پێیە پیشمرگ آگاهی که میشناسد ره دشوارش را، سلاح اندیشم نوید بخش آینده است. لە ژێرەوە هاڵە سوورم سرودی ئاشنەبوونەوەم ڕووبا دوژمن دەخوێنێ بەرزەلووتکە یامانجی خۆم و بیرو مەبەستم لە خەبات واز نایێنم تا نەبینم سەرباستی بەرزەلووتکە یامانجی خۆم و بیرو مەبەستم لە خەبات واز نایێنم تا نەبینم سەرباستی منم مەڵا چه بلند است اهدافم، چه بلند است اندیشه رهایی. دست از مبارزه‌ام بر نمیدارم تا رهایی و سرافرازی. به پا خیزید هم تباران محرومان، بیایید متحد شویم، به زندگی نور افشانیم، به گور سپاریم روز سیاه را. ساوچینەکانم وەرن ببین بە یاد لەشتی گەشێنینەوە ژیان دوای بێنین ڕۆژی ڕا دە ساوچینەکانم وەرن ببین بە یاد لەشتی گەشێنینەوە ژیان دوای بێنین ڕۆژی ڕا پرچم سرخ انقلاب نوین از من به اهتزاز است. زیر آن پرچم سرخ من با سلاحم سرود آشتی ناپذیری طبقم را رو به دشمن می‌خوانم. لە ژێرەوە هاڵە سوورم سرودی ئاشنەبوونەوەم ڕووبا دوژمن دەخوێنێ ڕووبا دوژمن دەخوێنێ ڕووبا دوژمن دەخوێنێ ڕۆژی یەکشەممە دووکان و بازاڕەکانی کوردستان دادەخرێت. کارمەندەکانی بەشی دەوڵەتی و کەرتی تایبەت ناچنەوە سەرکار. کارگا و کارخانە و شوێنی کار تعتیل دەبن. بەم جۆرە نیشانی دەدەین کە شۆڕشی ژینە بەردەوامە. ڕۆژی یەکشەممە 25 خەرمانان شۆڕشی ژن ژیان ئازادی بەردەوامە. بەمانگرتنی یەکگرتوانە ئەو ڕاستیە وەبیر هەموو دنیا دەهێنینەوە. لەم ڕۆژەدا بەمانگرتنی یەکگرتوانە یادی ژینای جوانەمەرگ و هەموو گیان بەختکردوانی شۆڕشی ژن ژیان ئازادی دەکەینەوە. بڵێ دووبارە
مادوونەبوونی بە هەموو ئازانش دەڵێن کە تا ئێستا بینەرمان بوون و هەموو هاوکارانمان کە لە بەشی ئۆتاق فەرمان بەشی مۆنتاژ دەستخۆشی مادوونەبوونی لە هەموو لایەکیش دەکەین. ئێستا کاک بێهزاد ئەمانی لە سوئێت پێمان میوانی لە با بچینە لای میوانی کاک بێزاد قسە و باسی ئەویش بیستین. کاک بێزاد دەنگی ئێمە هەیە؟ نقش تاریخی و نقطه عطف دەنگم دێ در تاریخ بەڵێ ئێستا ئەمە کاک متەلیبمان لەلایەن هێویستن قسە و باسێکی هەیە بێ لە مەورد ساڵۆگەری شۆڕشی ژیناوە. بەڵێ کاک متەلیب ئەو کاتت باش. هەموو کاتێ باش مادوونەبی. بیرو چونت لە مەورد میتینگی ئەو ڕۆوە چیەوە مەورد شۆڕشی ژیناوە هەڵوێستێکت تاکو ئەوڕۆکە 2 ساڵی توول کێشاوە. مادوونەبوونی لە دەستەندەرکارانی تەلەڤیزیۆنی کۆمەڵە دەکەم، هەروەها سڵاو ڕێزمەیە بۆ بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵە. ئیمڕۆ 24 شاریوەر 1403 هاوکاتە لەگەڵ 12 سپتەمبری 2024 بۆ گرامی داشت بۆ یاد و خاترەی ئەو ئینقلابە ئەو مبارزاتە کە لە ئێرانە دەستی پێکرد بە تایبەت جەرەقەکەی لە کوردستانەوە ئاستا و بە هەمبەستەگی و حمایەتێکی گشتگیر لە ئێرانە ڕشتی کرد و بە نەوعێک پەرەیسەند و دوای مەجموعەیەک اعتراضاتی ڕابردوو دوایەوە ئەم اعتراضەی ئەخیرە کە بە ناوی انقلابی ژنجیان ئازادی دەستی پێکرد و بە هەیجانبەخکردنی مەسا دەنگدانەوەیەکی گشتگیری هەبوو بە شێوەیەک نەک لە هەر کوردستان بەڵکو لە سەرتاسەری ئێران و جنبشێکی اعتراضی جنبشێکی نا بە جمهوری ئیسلامی دەستی پێکرد کە خۆشبەختانە من پێم وایە وەکو فەرهەنگێکی مبارزی جێکەوت و خەڵق بەگشتی وەرەی بەخشی بە خەڵق بە تایبەت ژنان وەکو پێشڕەوی ئەم جنبشە توانیان وەرە و کە ساڵەهای ساڵە لەلایەن جمهوری ئیسلامی بە دەستگای سەرکوب بوو بە دەستگای ئیعدام و لە ڕێگەی جۆرا و جۆرەوە هەوڵی ئەدا کە ئەم سەرکوبە بە شێوەیە خەڵق چاوترسێنکە، بەڵام خۆشبەختانە ئەم دەورە لە ئیعترازاتە توانی کە ئەو تلسمە بشکێنێ، توانی کە ئەو شەرایەتە بە جامعە بسەلێنێ کە ئیمکانی تەغییرەیە خەڵقێک کە ڕۆژانە بێکارە، برسیە، فەقر، مەوادی مخەدر کە بە شێوەیەک دادەکات لە جامعەیەک کە ئێستا چ لەباری سیاسی چ لەباری اقتصادی چ لەباری اجتماعی داغانە نابود کراوە و هیچ خەڵق هیچ ئومێدێک و چاوەڕوانێکی نییە. ئەم ئینقلابە بوو بە چرایەک، بوو بە هێمایەک کە توانی هەم بە ساڵەهای ساڵە جمهوری ئیسلامی هەوڵی داوە کە هەمبەستەگی و ئیتحاد لەناو نەتەوەکانی ئێرانە وەکو ئەبزارێ بەکاربێنێ بۆ پەراوێز خستنی ئەو جنبشانە و ئەو ئیعترازاتانە و نەوعێک تەزاد و نەوعێک لێک بەیەکاچوون لەناو نەتەوەکانی ئێرانە. بەڵام خۆشبەختانە تا ئێستا بەو سیاسەتانە متاسفانە با بڵێم تا ئێستا توانیویەتی بەڕێوەی بەرێ، بەڵام ئێستا دوای ئەم انقلابە توانی ئەو ئیتحاد و هەمبەستەگیە بە شێوەیەکی بەرچاو بە شێوەیەکی شوجاعانە هەم بە ژنان هەم بە تەبەقەی کرێکار هەم بە خەڵقانێکە هیوا و ئارەزووی ئەوەیە کە کۆتایی بەم ڕژیمە بێنێ هاتنە مەیدانەوە و دەنگی ڕسای خۆیان و نەدای خۆیاندا و پەیمانێکیان نوێ کردەوە کە بتوانن بە شێوەیەک متحیدانە عملکەن و کۆتایی بەم ڕژیمە بێن و ئێمە لێرەش کۆبووینەتەوە نەک هەر لێرە لە زۆربەی وڵاتانی ئەوروپایی هەوڵمان داوە بۆ حیمایەتکردن ئەم جنبشە بۆ ئیدامەکاری ئەم جنبشە. شاید ئێستا بە هەر هۆیەکەوە وەقفەیەکی تێکەوتووە، بەڵام لە ناخی خەڵقا و لە دەرونی خەڵقا ئەم ئیعترازاتانە وەکو هەستێک وەکو ئەحساسێک وەکو پەیامێک لە دەرونیان ناماوە و تا کۆتایی
هێنان بەم ڕژیمە من پێم وایە ئیدامەی ئەبێت و ئێمەش لە تەداومی ئەم ئینقلابەیە هەوڵ بدەین ئەم ئینقلابە زیندوو ڕاگرین گیانی ئەو گیانبەختکردوانی کە لەم ڕێگەیە گیانیان لە دەستداوە بەرز و بەڕێزی ڕاگرین و وەفا پەیمانیان لەگەڵا نوێەکەینەوە کە بتوانین ئەو ئیدامە بەم مبارزە بینەوە و هەوڵ بین کە لە داهاتووە بە ئەنواع و بە شێوەی کە ئەو پەیامی کە فەراخانی کە کۆمەڵە داوێتی بۆ اقتصادێکی عمومی لە کوردستانە من پێم وایە وەکو زەرورەتێک وەکو ئەوەی کە لەم شرایطە تایبەتەیە کە جمهوری ئیسلامی لە هەموو ڕێگەیەک هەوڵی داوە جیالەوەی کە سەرکوب و زیندان و یاعدام و لە ناوخۆیە و هەوڵشیاوە سیاستی خارجیەوە شارێک بێنێ بۆ ئەحزابی سیاسی کە مەحدودتریان کاتەوە بەڵام خۆشبەختانە لەم شرایطە توانیان کە ئەو پەیامێک من بە جمهوری ئیسلامی کە ئێمە لەسەر ئەو ڕێبازین ئەو ئەحزابە متعلقە بەو خەڵقا و نەوعی هەمبەستگی هەیە و بۆیە کە ئەم ئەحزابە گرنگی و تایبەتی ئەوەیە کە لەم شرایطە تایبەت و حساسەیە بتوانن بە باشی شێوە بەڕێوەی بەرن و هیوای سەرکەوتن و ئارەزوو موفەقیەت بۆ تۆش و بۆ خەڵکەش و بۆ هەموو زۆر سپاس زۆر سپاس ئاڕێ ئەمیر ببوورە کاکۆسین لەسەر میتینگەکەەوە قسە دەکات کتمەگە کاتێ بێ ئەوش ئێمە حتمما دێنە وڵاتان میانمان لەسەر هێڵ هەیە هەروە لەسەر خەتمێنن بچین لەگەڵم یانە قسە باز دەکەین و دواتر دێنەوە بۆ لای ئێوەش زۆر باش زۆر سپاس بۆ لای کاکاوە شەردەچینەوە گەرگوێی لێمە بێ ئێستا دەچین بۆ لای میانی بەڕێزمان دکتۆر محسن سۆهرابی لەسەر هێڵە دکتۆر محسن سڵاوتان لەبێت ئەم کاتتان باش سڵاوتان لەبێ ئەم کاتە ئێوەش باش زۆر سپاس بەخێر بێ زۆر سپاس بۆی کە بەشداری بەرنامەی ڕاستەوخۆی ئەمڕۆمان بووی دکتۆر محسن بەڕێستان وەکو دکتورێکی خۆبەخشی ئەم شۆڕشەش ناسراوی من پێم باشە خۆشتان کە ئاگادارن ئەم بانگەوازەی کە دەرکرا لەلایەن هەموو ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ دەرکرا دواتر کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمونیستی ئێران و بڵین هەموو حیزبە سیاسیەکانی دژبەری کۆماری ئیسلامی ئەوانیش بانگەوازیان دەرکرد و هاتنە پشتی ئەم بانگەوازی کە دیاری کراوە بۆ مانگرتنی بەیانی سەرەتا پێم باشە پێم بڵێ ئەهەمیەت و گرنگی ئەم مانگرتنە ئێوە لە چیدا دەبینن چۆنیە بینن ڕای بەڕێستان چییە کاتێک ئەم گشتیە زۆربەی خەڵک وادی هەوڕان بەڵام کەسانێکیش ڕخنە بێ ئەسڵا من پێم خۆشە کە باش لە ئامانجی ئەم بانگەوازە دیارە مانگرتن لە دوای بەرحاڵ شکڵی گرتووە و تاوەکو هات سەرەتا بۆ کرێکارەکان بووە بەڵام هەتاوەکو هاتوۆتە پێشێ زۆر لە خوبەوە تەنیا زادی نەماوە تاکە دەبین حساب هەیە ئامانجی سیاسی هەیە ئەوەی کە بۆ کاتەوە تەولید بەڵام دەڕۆنە سەرکەکان ئەحسابێک هەیە ئەحساب تەحەسونی پێدەڵان بەرحاڵ ئەم مانگرتنەی کە قەرارە بەڕێوە بچێ مانگرتنێکە بە ئامانجێکی سیاسی و مانگرتنێکی گشتیە نەک تەنیا بۆ کرێکارەکان بێ یا تەنیا بۆ کارمەندەکانی بەشێکی خاص بێ بەڵام لە دوای 2 ساڵ گوشار و سەرکوب و کوشتن و دەست بەسەرکردن ئێمە گەشتی هەموو جنبشێک ئەم قۆناغا لەوە پێشەوە دیسان دەستی بنە ماڵەکان چالاک بوون پێشتر گیراون و هەروەها ئەو چالاکانەی کە لە دەرەوەشن و کۆماری ئیسلامی ئێمە لە یەک گیانە بینێ ژوورەوە لە یەک گیانە بینێ هەر کەسێک کە ڕوخانی ئەو
خۆمان یەک بەڵام ما وەکو پەیام بە ڕژیمی سەدار بزوتنەوەی ژنژیان ئازادی درێژەی هەیە نەخێنکراوە ئێمە بەردەوامین لەسەر ئەو ئەحدەی کە بەستمان ئەو پەیمانەی کە بەستمان و دیسان بە کۆمەڵگەی نێوخۆ و دەرەوە و تەواوی دنیاش نیشان بدەین کە ئەم ئاورە ئەگەرچی گڕوتینی کەم بووەتەوە بەڵام ئێمە هەر لەسەر ئەو پەیمانین و هەر کات ئەگەری ئەوە هەیە کە دیسان بە گرۆترترین بێتەوە ئێمە بینەوە مەدان بۆ لە ناوچوونی ڕژیمی پەتوسێدار. محسن زۆر داوای لێبوردنتان لێ دەکەم خۆشتان لەلان کە هەر لە تەسویرەکەدا ئەیبینین چونە لە وڵاتانە ئاکسیۆن و کۆبنەوە بەڕێوە دەچێت ئێمە کاتیشمان کەمە زۆرمان پێخۆش بوو خۆشحاڵتر دەبووین کە لەسەر ئەمە قسە و باس بکەین بەڵام ئەگەر خۆتان بە کورتی پامێک یا داواکاریەک چاوەڕوانیتان لەم ماگرتنەوەی کە بە سەرکەوتن بگات و ئامانجەکانی پێکێت چییە؟ سەرکەوتو ماگرتنێک زۆربەی خەڵکێدا بە ژمارەیەکی کەم داواکاریم یا وەیە کە داوا دەکەن کای مەدەنی سیاسی و هەموو خەڵک بنەماڵەی گیانبەخت کردووان کارمەندەکان کرێکارەکان خوێندکارەکان هەموو ینی گەوازەوە بێن و دیسان بە مانگرتنیان و بەیان لە ماڵەوە اینێکی دووبارە ببەخشن بەم شۆڕشە و هەروەها یادی ئەو ئازیزانە بەرزڕا بگرن کە لەم ڕێگەیەدا خوێنیان داوە. بەڵێ زۆر زۆر سپاست دەکەین دکتۆر محسین ڕزایی خۆشحاڵ بووین کە لە بەرنامە ڕاستەوخۆدا بەشدار سپاس. بەڵێ هاوڕێیانمان لەو تاقفەرمان پێم وابێ لە وڵاتی ئاڵمان ئەگەر هەڵە نەکەم کاکاوە ئەحمەدی کەسی لەلایە کاکەوە سڵاو لە بەدەنگی ئێمەتەیە سڵاو هاوڕێیان دەستان خۆش پێ زۆر سپاس کە دیسان مەجالتان بە ئێمەدا لەم بەرنامەی تەلەڤیزیۆنیە بەشدار بین چەند هاوڕێکمان هەیە پێیان خۆشە پەیامێکیان بێ بوو بەرنامەی کۆمەڵا زۆر باشە کاکەوە ئەگەر بکرێت پەیامەکان بە کورتی بێت چون ئێمە لە وڵاتانی دیکەش لە پەیوەندی داین فەرموو دەرەکرێت پەیامێکی زۆر وەختەکە کەمە سپاس ڕێز بۆ ئێوە بینەرانی عەزیز وەڵام منیش لێرە وەکو بریندارێکی شۆڕشی ژینا لەناو ساڵیادا شۆڕشی ژینا شرکەتم کردووە بۆ پەیامێکی ئەوەیە وەکو عزوێکی ئەنجومەنی مەجروحان و داسەهان شۆڕشی ژینا پەیام مەوەسەی ئێمە سەنگەرمان کۆڵ نەکردووە ئێمە تەنیا سەنگەرمان هەوەس کردووە قەتعەن سەرکوب شکنجە و کوشتا پایانێکی هەست و قەتعەن ئێمە ئەم سەنگەرە لە خارجیشان ئەداماوە ئێمە سدایە خانەوادەوە لە داێنیەکە کە ڕژاوە لەسەر شقامەکانە و قەتعەن شۆڕە و شۆڕشە تەنها تاکتیکی ئاوەز کردووە بۆ مەقتەعی وەکو پاکستان خەریکە ئدامە بە ئەداوەتان وەقتعەن لە ئایەندا خەریکە تەکامل پیدا لە ئایەنداوە شێوەیەکی مختلف لە عەرسەوە مختلفە جامعە سەر هەڵبێت ئەم شۆڕشە بەڕوای من نقاتی زەعفێکی هەبووە کە ئەبێت چاوەڕێ بکرێت یان یەکێکی ئەوەی کە نەبوو لە ئەحزاب وابەرێکی قودرەتمەند بووە یەکێکی نەبوو لە تەشەکل و سازمانەوە مختلف بووە کە نەیانتوانیە لەو دەرفەتە ئیستفادە بکەن و هیوادارم لە ئایەندا ئەم بۆشاییەوە شێوەیەکی مختلف لە تەرەفە سازمانەوە و ئەحزاب و جریانە لە مختلفە و ئەم بۆشاییە پڕۆ بێتەوە. زۆر سپاس کاک مێردادگیان ئێمە دوو کەسترمان هەیە ئەگەر وەخت بێت ئەوانش بە کورتی ئەگەر بکرێت بە کورتی چون لە سوئێدیش ئێمە میوانی لێ دەبێت ئەویش بێنی قسە کافەرم رفیق پاروانی هاوڕێکمان هەیە بە فارسی قساکار رفیق پاروانی بۆکە منم درود میفرستم خدمت شما عزیزان. ما امروز اینجا در شهر کلن روز 14 ماه مارس جمع شدیم تا مواضع خودمون رو نیروهای خودمون رو متشکل کردیم متحد بشیم علیه ستمی که به عزیزان انجام میشه یارانمون رو که اعدام میکنن و یا دستگیر میکنن. من از همه شما عزیزان متشکرم. امیدوارم که این اعتراضات و
اعتصابات ثمربخش باشه و متحدانه علیه ظلم و ستم مبارزه کنیم. خیلی سپاسگزاریم ممنون. رفیق پروانه زنده باشید. هاوڕێ کاکە میرگان ئەگەر ئیجازەش بێت هاوڕێ ڕادای فاتحی خۆشکی گیانبەخت و ڕامینێ فاتحیش کورتە باسێکی بێ. فەرمووت کە من لێرە پەیام خۆم بە مردم ئێران ئێژم بە عنوان دادخواهێ بە عنوان خانەوادەی دادخواهێ هەر لێرە و بیان تەقاضا بکەم کە لە اعتصابات 25 شهری وەرە شرکت کەن و بە جمهوری ئیسلامی ئێژم لێرە کە ئەم حەربەگەریە ناتوانێت هیچ کارێک کات. جمهوری اسلامی ناتوانتن لەوە سەبەب بتوانێت جلۆ مردم بکرێت و بە زودی نابوو دەبێت و عاقبەت جمهوری اسلامی نابودیە بەدەست مردم. لێری شنگاگی بێنامی برایمزادەش بەس ڕاوڕێتم هەیە بۆ ئێوە بۆ بینەرانی ئێوە بەو هیوان کە بە زودی جمهوری اسلامی لە ئێرانێ بەدەست خەڵکی کەفی خیابان کە شجاعانە خصوصا بەتایبەتی ئێستا ژنان لە کەفی خیابانە جمهوری اسلامی شەڕێکی گەورەی بەر عەلەی ژنان ڕاستێکی سەر نگون بێ و ئێمە بۆ لێرە هاتین کە دەرئیمتدادی دەنجی ژنان بین کارگەران پەرستاران باز بەتایبەت پەرستاران کە لە کەفی خیابان بە شوارهای زۆر ڕادیکاڵ و ئینسانی سکولار سەرەدەن هەر بژی ژن ژیان ئازادی. زۆر سپاس منیش بەس بە حاڵی خۆم هەروە کە بینیتان لە پەیامەکانە زۆربەیەوە هاوڕێیانە بەگشتی داوایان کردووە کە خەڵکی کوردستان بەشداری ئەو مانگرتنی گشتیە یاوە حسابە بن ئەو حسابە خۆی نیشانەی اعتراضێکی جەمعیە اعتسابێکی زۆر بەهێزە و ئەوە پیشقەدەمێکە بوو ئیدامەدانی ئەم شۆڕشە و ئینقلابی ژینا. هەر بژی زۆر سپاس. نەبن بەخشە کاکاوە گیانماندووش نەبن حتمما لە دواتر گزارشەکان بنێرن بۆ ئێمە فیلم ئەکس و وێنەکان بنێرن ڤیدیۆکان بنێرن لە درێژەی بەرنامەکانی تلویزیۆنی کۆمەڵەدا حتمما بڵاویان دەکەینەوە دەستخۆشیتان لێ دەکەین و ماندووش نەبن. بەڵێ ئەگەر بکرێت کاک بێهزاد ئەمانی لە سوئێت ئەگەر لەگەڵمان بێ بەڵێ یەک دقەگە فرسەتێکم پێ بدەن کە نێمە میوانمان لەسەر هێڵ هەیە بەڵێ ئێستا سڵاو و کاوتنە کاتت باش ئەوڕۆ دیتمان کە لەسەر میتینگی ئەوڕۆ لەسەرکەسینەکە ئەوڕۆ باسێکمان بکەین ئەو قسانەی کە ئەوڕۆ ئاکسیۆنێکا کە لێرە لە شاری یەکگۆری بەرگوزار ئازاد باید گردد ناوەڕۆکی قسەکانی نیشان بدات ناجوان مردانه و معصومانه ژینە دەستی پێ جمهوری اسلامی نابود باید گردد هاتە باوەش بزوتنەوەی شۆڕشکرانی کوردستان نەسەلتەنەت نەڕاهبەری زنده باد ئازادی و بەرابەری کە دووبارە ژینای دەسەبتێکی سەراسەری ئێرانان نەسەلتەنەت نەڕاهبەری زنده باد ئازادی و بەرابەری دووە شعاری زندگی ئازادی دووە ستەمکار خشابەشی ڕەحمان گەرەکە بۆ ئەو پەیوەندیە نیشان بدەم لێرە کە ئەمە تەنیا ئەوە بەڵێ تا هاوڕێنمان لە وڵاتی سوئێت دووبارە دێنەوە سەر هەڵ بەداخەوە چرا لەسەر هێڵ نەمان ئێستا کاک عەزیز ماملێمان لەگەڵا کاک عەزیز سڵاو دەبێت ئەم کاتت باش ئەگەر بکرێت سەرەتام تەلەفۆنەکەتان وا دانن کە سەفحەی ئینەکە پڕکاتەوە. زۆر سپاس کاک عەزیز ژیان سڵاو دەبێت زۆر خۆشحاڵی کە بەشدارن لە بەرنامەیەدا. مامنون نەبن کاکەجان. زۆر سپاس دەکەم کاک عەزیزیان هەر وەک خۆشتان ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا بانگەوازێک لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی مافی مرۆڤ بۆ ڕۆژی یەکشەمە 25 خەرمانان دیاری کراوە و هەموو حیزب و لایەنە سیاسیەکانیش ئەم بانگەوازیان دەرکردووە و بۆ ڕۆژی 25 خەرمانان واتە سبەینێ ئەم
بۆی کە کوردستان یەکپارچە مانگرتنەکە سەرکەوتوانە بڕێ بە هەموو بانگەوازەکان ئێلام کراوە. من سەرەتا پێم باشە بەڕێستان ڕای بەڕێستان بزانم گرنگی یا ئەهمیەتی ئەم مانگرتنە چۆنە بینن بەر بەسڵاو بۆ ئێوە بۆ بینەرانی عزیزیەوە ئەو داواکاریە بۆ مانگرتنی گشتی دەرە ڕابردوویەکی دوور درێژی هەیە هەمیشە سەرکەوتوو بۆ چەند لایەنی هەیە بە تایبەتی ئەم جارە لە ڕۆژی 25 بڵین خەرمانان دێتە ئاراوە لە 25 خەرمانان سەرهەڵدانێک بوو لە سەقەس بە نێوی ژیان ئازادی دووهەم لایەنی دووهەم ئەو مانگرتنە گشتیە لەلایەن ڕێکخراوە سیاسەکانی کوردستانی ڕۆژهەڵات داواکاری کراوە و هەندێکرا کۆڕ و کۆمەڵی مەدەنی کە ئەوەش دەردەخا کە ئەو ڕێکخراوە سیاسیانە کە ئەو کەوتونەتە بەر تەوژم و هێرشی کۆماری ئیسلامی تەنانەت لە دەرەوەی سنوورەکان هیچ ڕنگدانەوەیەکی نێ لە پەیوەندەکانی نێوان خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان و ڕێکخراوە سیاسیەکان و خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان پەیوەندیەکانیان زۆر قوڵە زۆر مێژوویە زۆر لە مێژینەیە لەگەڵ ئەو ڕێکخراوە سیاسیانە و هیچ ڕنگدانەوەیەکی نابێ ئەو تەوژم و ئەو هێرشانە و ئەو چاواشەکارانی کۆماری ئیسلامی لەسەر جەماوەری خەڵکی کوردستان سەبارەت بە هێزە سیاسەکانی ئێمە لە پاشان لایەنی ئاخر بزوتنەوەیەکە کە شۆڕشی ژیان ئازادی بەڕێوە بەر دەستی پێکرد کەوا بوو لەو چوارچێوەدا ئەو بزوتنەوەی ئێستاش بەردەوامە و ئەو کۆڕ و کۆمەڵە مەدەنیانە لەگەڵ ئەو ڕێکخراوە سیاسیانە ئەگەر بەحاڵە نەچوو من تەواوەتی ڕێکخراوە سیاسەکانی کوردستان ئەو داواکاریان ئاراستی خەڵکی کوردستان کردووە و لەو سەردەمەدا باشترین ڕێگایە بۆ دەربڕینی ناڕەزایەتی لە نێوان خەڵک و کۆمەلگای جەماوەری ڕۆژهەڵاتی کوردستان. زۆر باشە کاک ئەزیز یەکدانە پرسیار هاتووە پێم باشە بەڕێستان جوابی بدەنەوە ڕێزێک لە شاری سنە و نووسێتی پێویستە ئەم شۆڕشە لە ڕەوتی بەرەو پێشچوونیدا هەرچی زیاتر جەماوەری بێتەوە دروشم و داخوازیەکانی شۆڕشگێڕانەتر و ڕادیکالتر و کاردانەوە دەبێت بێت ئەو کارانەی کە دەبێت بکرێت بۆی کە ئەمە دروشمەکانیشی ڕادیکالتر بێت و جەماوەری ترش بێتەوە چییە بۆ دەستەبردبوونی ئەم ئامانجا دەبێت چی بکرێت؟ کۆمەلگای مەدەنی کە باشترین پێکهێنەری ئەو شۆڕشە بوو و باشترین بەشداری بوو کە بریتی بوو لە گەنجەکان لە خوێندکارەکان و لۆکۆمۆتیڤی هەمووی ئەوانە ژن بوون و کوردستان بوو ئەوانە بۆ خۆیان کۆمەڵێک داخوازی بڵێن ڕاستەقینە و داخوازی دموکراتیک و لە ئەرزی واقعی کوردستان هێنان ئاراوە کە بریتی بوو لە یەک ئازادی دموکراسی بەرابەری عەداڵەتخوازی دادپەروەری و ئازادیەکانی تاک و کۆمەڵ کەوا بوو ئەوە لە خۆیدا لە چوارچێوەی دروشمەکانی ژیان ئازادیدا ئاراستە کراوە خۆی دەبینێتەوە من پێم وایە ئەوانە باشترین ڕێکار ینی تەواوی داخوازیەکان تەواوی پێداویستەکانی و کۆمەلگای ئەو ڕۆی کوردستان و ئێران لە خۆی دەگرێتەوە لەبەرەوە کە پرسی ئازادی هەیە پرسی نانی تێدایە پرسی کۆمەڵایەتی تێدایە پرسی هەژار و فەخیری تێدایە پرسی کرێکار و زەحمەتکێشی تێدایە پرسی دموکراتیزاسیۆنی تێدایە پرسی ئازادی و دموکراسی تێدایە پرسی بڵین سکولاریتە یان لایسیتەی تێدایە کەوا بوو تەواوی ئەو داخوازانەی کە لە شۆڕشی ژیان ئازادی کە 2 ساڵ بەر لە ئێستا دەستی پێکردو ئێستا ژمە دەبینینەوە هەروە بەربڵاو بەردەوامە و ئێمە دەبینین کە لە تەواوی شارەکانی ئێران لە تاران لە تەواوی زانکۆکان ئامادەکاری کراوە بۆ ئەو ڕێزگرتن بۆ ئەوە ڕێزگرتن لەو ڕۆژە مانای ڕێزگرتن لە داخوازەکانە داخوازەکان دنیا ئەوانەدا داخوازی مافەکانی نەتەوەی نەتەوە
زۆر لە کراوەکانی کوردستان و هەروەها بەشەکانی دیکەی بەلوچستان و بڵێن تا ڕادێک ئازەربایجانیشی لە خۆ دەگرێتەوە بە باوەڕێ من ئەو داخوازیانە جامەئەن و مانعەن و هیچ کەم و کەسریان نییە ئەگەر مەبەست لە ڕادیکالیزاسیۆن بڵێن بەربڵاوکردنە گەشە پێدانە تەنیا دەمێنێتەوە گەشە پێدانی جەماوەر بەڵام بە باوەڕی من لە ناوەڕۆکی داخوازەکانی شۆڕشی ژنگیان ئازادی هیچ لە ڕادیکالیزمی کەم ناکاتەوە و تەنیا ڕێگا ئەوەیە کە بەڵکو هەموو چین و توێژەکانی کۆمەلگای کوردستان و ئێران کە تخونی ئەو بزوتنەوە بن بەشداری ئەو بزوتنەوە بن شتێک کە ماسیە کە ئێمە بەرچاو بوو لەلایەن کۆمەلگا و لەلایەن هەموو کەسەوە کە بەداخەوە ئەو چینا هیچ لە خۆ نەگرتوویە کە بە فارسی پێدەڵە خاکستەری نەهاتن بەشداری بکات لەو شۆڕژەدا هیوای ما ئەوەیە ڕادیکالیزۆسیۆن بۆ معنایە کە ئەوانیش بێن دەست بدەنە دەستی گەنجەکان دەست بدەنە دەستی ژنەکان و پێکڕا یەکگرتو وەکو شۆڕشی 57 بەگشت دام و دەستگاکان و هەموو پێکاتەوە دامەزاوەکانی سیاسی و ئاینی و ئیداری کۆماری ئیسلامیدا بێن و بەچۆکیدا بێنن. بەڵێ کاک عەزیز دیارە خۆش دەبینی ئێمە لە وڵاتانە پەیوەندیمان هەیە و کۆبنەوە ئاکسیۆن بەڕێوە دەچێت بەڵام وەکو بڵێم دوای پرسیار دیارە خۆم بزوتنەوەی تایبەتمەندی زۆری هەیە لایانی جۆراوجۆری هەیە کە دەبێت باز بکرێت خاڵی بەهێز و لاوازیشی هەیە بەڵام دەرس و ئەزمونەکانیشی زۆرن کە بتوانین کەڵکی لێ بگرین و ئەوەی کە ئەو ئامانجەی کە هەیە تیبی پێکێت وەکو داواتان یا چاوەڕوانیتان بۆ ئەم مانگرتنە ئەوە ئەم بانگەوازە کە بۆی کە بە سەرکەوتوی بەڕێ بچێت و ئامانجەکانی بپێکێت داواتان چییە و چاوەڕوانیتان چییە لە کۆمەڵانی خەڵکی کوردستان؟ داواکاری ئێمە ئەوەیە کە ڕاستەکەی ئەو بڵێ مانگرتنە گشتێ هیچ تونند و تێژیکەیە تێدانێ کەوابوو هیچ داواکاریەک نێ بەوەی کە بچن بەرەنگاری هێزەکانی دەوڵەتی ببنەوە بەرامبەر بە ئەرتاش سوپای پاسداران بەسیچ شتێکی سەدانسەد مەدەنیە جەماوەریە و هەرچی زۆرتر خەڵک بەشداری بکەن باشترە بۆ یەک بەشداریکردن لە شۆڕشی ژنجیان ئازادی دوو بۆ بەتایبەتی شەرمەزارکردنی کۆماری ئیسلامی لەو سەروبەندەدا لەو دۆخە ناڕەوایەدا کە پێچی هێناوە لە باشووری کوردستان دشت بە ڕێکخراوە سیاسیەکان کە کۆماری ئیسلامی بەرامبەر بەو ڕاستیە بەو واقعیەتە مێژوویە ڕابگیرێ کە کۆمەلگای کوردستان لەگەڵ هێزە سیاسەکانی لە یەک جێنابنەوە و هەر زەخت و گوشارێکیش بێنێ بۆ لای بۆ لای هێزە سیاسەکان لە ڕاستیدا ئەو زەخت و گوشارە کۆمەلگای کوردستان دەگرێتەوە تەواوی جەماوەری خەڵکی کوردستان دەگرێتەوە بۆیە داواکاری ئێمە ئەوەیە کە ئەو خەڵکە هەرچی زیاتر دەتوانن وەڵام دەرەوەی ئەو مانگرتنە بن ئەو مانگرتنە لەلایەن هەموو هێزە سیاسەکانەوە داوا کراوە لەلاوان بەشێکی زۆر لە کۆمەلگای مەدەنی کە لە دەرەوەی وڵات ئاراستە کراوە کەوابوو داخستنی دوکانەکان نەچوونە سەرکارەکان نەک هەر گرفتێکی فیزیکی ئەمنی بۆ هیچ کەس پێک نایەنێ بەڵکو خەباتێکی مەدەنیە کە دەتوانێت کۆماری ئیسلامی بەرامبەر بەڕاستیەکان بەرامبەر بە داخوازیەکان بەرامبەر بە تایبەتی بە دروشمەکان و بە ناوەڕۆکی بزوتنەوەی ژنجیان ئازادی تەسلیم بکە. بەڵێ زۆر زۆر سپاس دەکەین کاک عەزیز مام لێ سپاس دەکەین بۆی کە بەشداری بەرنامەی ڕاستەوخۆیان ڕۆبووی. سپاس بۆی بەشکاکە جەماندونێ زۆر سپاس دەکەین. پامێک دەخەینەوە دواتر دەچین تراکتێک کە هاوڕیان لەو تاخفەرمان ئامادەیان کردووە ئەبینن لە شاری سەقز کاک بەشیر پامێکی بۆ ناردوین و سیتی ماندوونەبوونیتان لێ دەکەم دەست خۆش بۆ بەرنامە جوانەکەتان ئێرە شاری ژینایە سەقزی سەربەرز ئێمە کۆمەڵێک لە لاوانی ئەم شارە پێکەوە توەشەی بەرنامەکەتانەکەین لێرەوە داوا لە هەموو خەڵکی کوردستانەکەین کە لە مانگرتنی گشتی بەشدار بن بەیانی هەموو شاری سەقز یەکدەنگ و یەک ڕەنگ لە مانگرتندایە پژی شۆڕشی ژینا سەرکەوێ ئازادی بڕوخێ کۆماری پەت و سێدارە. زۆر سپاس بۆ کاک بەشیر لە شاری سەقز بۆ پامی کە نردوێتی.
چینم تراکتە بینین ئێمە خزمەتە. برای من، برای تو، برای همراهی، برای زن، برای مرد، برای آزادی به قامت انسان، میان هر میدان، به یاد هر مأسا، به فتح هر زندان، به هر زبان، ز هر کجا صدای ما و مشت ما رود هوا. زن، زندگی آزادی، زن، زندگی آزادی. برای نان، برای کار، برای هر شادی، برای جان، برای خون، به یاد افکاری، به داغ هر مادر، به اشک هر خواهر، به پینه دستان، به خشم فرزندان، به هر زبان، ز هر کجا صدای ما و مشت ما رود هوا. جایگی باشیم درون این طوفان، شجاع و بی پروا مقابل شیطان، که وارث خشمیم، صدای هر عصیان، به هر زبان، ز هر کجا صدای ما و مشت ما رود هوا. زن، زندگی آزادی، زن، زندگی آزادی. بیابان خروش آوا هستا و زندو خیابان خروش آوا هستا و زندو
سەدەم دەستولاش پەیکەرە و ڕەمزی ئەستەم دژی کۆیلەتی خیابان سنگر خیابان سنگر شری خیت فنگو سری پر لأندش شری خیت فنگو سری پر لأندش بازار چکومش بدایلم بازار و شکونش بدایلا خیابان چه سخت و چه بردین دل بود خیابان چه سخت و چه بردین دل بود صدن پشت ماوا صدن پشت ماوا صدن پشت ماوا صدن پشت ماوا زنگرو خلقی جنگاوگا یادم دبم دابکن یادا زندگی زنگرو خلقی جنگاوگا همیشه خیابان شقامی داری همیشه خیابان شقامی داری همیشه خیابان شقامی داری سنی در بیجان کنده هاشان و پیل بود که کتدن که ایشان لپاسکاوی داره شرارت کنده حالش که گوزن خینا همیسن خیابان شقامی جاری همیسن خیابان شقامی جاری دوام و دوباره دیجی کویلتی و مین تاوا خیابان ددید پراپا شپوری شروع اعتراض شورش شپوری شروع اعتراض شورش شپوری شروع اعتراض شورش شپوری ئەم کارە تازە عەشێ بکرێ ئەبێ تەواو بێت ئەبێ ئیتر نەمێنێ ئەم کۆنا باورە و گیانی تا
دۆستی پەراگرت و چە خوێناو یەکەی بەربەت بوو بە ئاڵای هاواری سوود باڵات بوو باڵێنی شەندەر شکاندی شەقڵی چی سنوور تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و بووی بە ورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرت و تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و بووی باورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرت و ئاوا بووی باشمڵی هەستان ژیناکی جۆڵەی کوردستان ئاوا بووی باشمڵی هەستان ژیناکی جۆڵەی کوردستان گرکانی هەڵچوونی ورەی لاوانی گیان لەسەر داستان تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و بووی باورە و گیانی تازە کیژ و کوڕ بەرەو داهات و بەڵێ ماندووش نەبن لە ئێمە ئێستا لێرەدا پامێک دەخوێنینەوە کاگ ئەسکەندەر لە شاری دیواندەرەوە نردوێتی نووسێتی سڵاو ئەم کاتتان باش زۆر سپاس بۆ زەحمەتەکانتان ئێمە لاوانی دیواندەرە لە 2 ساڵی ڕابردوودا هەموو هەوڵی خۆمانمانداوە کە بە هەر شێوەیەک بووە شۆڕشی ژینات زیندوو ڕابگرین بەیانیش لە مانگرتنی گشتی بەشدارین و داوا لە خەڵکی تێکۆشەری دیواندەرە دەکەین بازار و دوکان تاعتیلکەن و لە ماڵەوە نێنە دەرەوە سەرکەوێ شۆڕشی ژن ژیان ئازادی سپاس بۆ کاگ ئەسکەندەر بۆ ئەم پامێکە نردوێتی ستاش لەم بەشەدا هاوڕێ ئاکۆ ئەنوەریمان لەگەڵا هاوڕێ ئاکۆ ئەم کاتت باش زۆر سپاس بۆ بەشداریتان هاوڕێ میرم کاتەیەوە باش سڵاوم هەیە بۆ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە و ماندوونەبوونی بە ئێوە و بە هاوڕێیانی تەلەڤیزیۆنی کۆمەڵە لە هەموو بەشەکانی زۆر سپاس دەکەم کە لەم ڕۆژانە هەمیشە هاوڕێ و هاودەنگی خەڵک بوون لە خزمەتتانە زۆر سپاس هاوڕێکۆ خۆشتان ئاگادارن کۆمەڵە و حیزبە سیاسیەکانی کوردستان بانگاوازێکیان داواتە دەرێ بۆ مانگرتنی گشتی پرسیارەکەی من لێرەدایە ئەم یعنی لەم دەورە تایبەتمەندی ئەم مانگرتنە لە چیدایە لە ساڵیادی شۆڕشی ژینادایە بەڵام ئەمە فقط بۆ یادکردنەوەیەک نییە بۆ درێژە پێدان بە شۆڕشێکە کە هێشتا تاو نەبووە هێشتا درێژەی هەیە هێشتا ژنان لەسەر شەقامن هێشتا پەرستارانمان دەگرن هێشتا کرێکاران و بازنشە سەگان و کرێکارانی بەشە جۆراجۆرەکانی سەنعەتی کارمەندەکان معلیمان هەر هەمویان بە شێوەیەک لە ئاعترازی ڕۆژانەدان لە مانگرتندان داخوازی مافەکانیانەکەنەوە لە سەروی مافە اقتصادی و ئابوووریەکانیانەوە خواستەکانیان سیاسی بۆتەوە و ئەو شۆڕشەی کە بە ناوی شۆڕشی ژن ژیان ئازادی و دوای کوژرانی ناجوامێرانەی ژینای جوانەمەرگ دەستی پێکرد هێشتاش درێژەی هەیە حیزبە سیاسیەکان ئەیانەوێت جارێکی تر یارمەتیدەری ئەو شۆڕشە بن یارمەتیدەری بن کە بەرەو سەرتات بەسەرکەوتن ئەگات و هەوڵ بدەن هاندەر بن کام شۆڕشە لە گڕوتین نەکەوێت جگەلەوەش دوای هاتنە سەرکاری پزیشکی و ئەو وعدە و بەڵێنانەی کە پزیشکی دای بە کۆمەڵانی خەڵکو و بە تایبەت لە کوردستان هاتە کوردستان و کۆمەڵێک بەڵێنیدا کە جارێکی دەر خەڵک بە مانگرتنەکانی خۆیان لە بەیانە بڵێن کە
فریوی ئەو وعدە و بەڵێنانەی ئەم یا ئەو باڵی ڕژیم ئەم سەرۆک کۆماریە ئەو سەرۆک کۆماری ڕژیم ناخۆن و هەموو ئەو سێناریۆیانەی کە کۆماری ئیسلامی لەم ڕێگاوە دایە ڕێژێ بۆ درێژە پێدان بەدەسەڵاتی خۆی لە لای ئەوان ڕۆشنە و ناتوانن بەم فریوکاریانە شۆڕەشی ژینە سەرکوتکەن بیخەوێننەوانێ یا بەلاڕێی دابرن. هەلومەرجی سیاسی ئێستا خۆتەزانیت هاوڕێ ئەمیر هەر لەم دوای شۆڕەشی ژینە دوای دەستپێکی شۆڕەشی ژینە لە سەرەتاوە بە دەستگیرکردن بە کوشتن لەسەر شەقام بە یادامکردن بە کوێرکردنی چاوی زۆر لە گلاوانی شۆڕژگێر لەسەر شەقام بە مەسمومکردنی مەدرسەکان بەدەست بەسەرکردن و ئەخراجی ئوستادان و خوێنکارانی زانکۆ هەتاکو ئێستاش بە دەستگیرکردن و دەست بەسەرکردن و بە دوواداچوونی هەڵسوڕاوانی بزوتنەوە جۆرا و جۆرە کۆمەڵایەتیەکان ئێوێت ئەم شۆڕەشە سەرکوب کات ویا بیخەوێنێت و بە قەولی خۆی لە بینی بەرێت و ئەوە بۆ هی سەردەمێک لە مێژوو بگێڕێتەوە. ئێمە هەوڵمانەوەیە کە بڵێن ئەم شۆڕەشە درێژەی هەیە نەک بڵێن سابت کراوە لەسەر شەقام وانیشانەدان کچان بەلابردنی حیجابەکانیان وانیشانەدان هەم لە ناوخۆی وڵات هەم لە دەرەوەی وڵات فشارەکانی بۆ سەرنیارەکانی خۆی زیاد کردووە و لەوانش ئەوانەی کە کۆماری ئیسلامی لێیان دەترسێ و پێی وایە ڕێبەری ئەو بزوتنەوەن لایەنە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە جەخت و فشارێک کە بۆ سەر ئەوانی شیێناوە لە درێژەی هەمان سەرکوب و سەرکوتی شۆڕەشی ژینایە کە لە 2 ساڵەوە پێشی پێکردوە هەتا ئێستاش درێژەی هەیە. باش هاوڕێکە خۆشتان ئامانجتان پێدا ئەڵبەت ڕژیمی کۆماری ئیسلامی هەتا بووە و هەتا ئێستاکەش دیارە شار و زەختێکی زۆری خزۆتە سەر کوردستان و لە نزیکبوونەوە لە ئەم ساڵڕۆژی شۆڕشی ژینەدا خۆتان ئاگادارن لە ڕۆژانی ڕابردوودا دووبارە دەستی کردو بە گرتن و دەست بەسەرکردنی هەڵسوراوان و سڵانی سیاسی مەدەنی. خۆشتان ئاماژتان پێدا دیارە ئەم زەخت و گوشارانە هەر بۆ کوردستان نییە دیارە وشارانی بۆ حیزبە سیاسیەکانی شەر هێناوە. ئێستا من بەڕێستان بزانم ڕاتان چیە داواتان چیەوە چاڕوانیتان چیە بۆ ئەوەی کە هەموو پیلانانەی کۆماری ئیسلامی پوچەڵ بکرێتەوە مانگرتنەش بە سەرکەوتن بگات و جارێکی تر کوردستان سەرکەوتنێکی دیکە لە مێژوی خۆی تۆمار بکات. لەم ڕۆژانەی دواییدا کۆماری ئیسلامی لە ناوخۆی وڵات دەستی کردوە بە بازداشت و بە دوواداچوون و دەستبەسەرکردنی زۆر لە هەڵسوڕاوانی بزوتنەوە جۆرا و جۆرە کۆمەڵایەتیەکان ئەمە لە ناوخۆی وڵات هەر ئەمڕۆ لە شاری بانە ڕەزای عەلایی لە مەریوان زانیاری ئەفسەری لە دیواندەرە میلادی پیرانی و هەروەها دایمینای سوڵتانی دایکی گیانوەختکرد و شاریاری محەممەدی دەست بەسەر بووە. کۆماری ئیسلامی دەزانێت کە بزوتنەوەی ژینە تاکتیکی گۆڕیوە نەیتوانیوە سەرکوبی بکات و خەریکە هەوڵ دەدات لە ناو خۆوە خۆی ڕێک بخات ئەزمونونەکانی بخاتەوە سەریەک بۆەوەی کە جارێکی تر خۆی لەگەڵ دەسەڵاتی کۆماری ئیسلامی یەکلای بکاتەوە. ئەم شۆڕەشە بە معنایەک درێژەی هەیە بە معنایەک کەڵک لە ئەزمونونەکانی ڕابردووی خۆی وەرەگرێ و ئەبێ ڕێگاهای ئاسان بەڵام کەم هەزینە بۆ درێژە پێدان بە خەبات پێیابکە و ئیدامێ بدا. مانگرتن یەکێک لەوانەیە. کۆماری ئیسلامی جگە لەوەی کە لە ناوخۆی وڵات دەستی داوەتە سەرکوب و خەفەقان و دەستگیرکردنی چالاکانی مەدەنی لە دەرەوەی وڵاتیش هەروەکو ئاماژەمان پێدا فشارێناوە بۆ حیزبە ڕۆژهەڵاتیەکان چونکە ئازانێ ئەوان لە ناو کوردستانی شۆڕژێر جێگە و پێگەی کۆمەڵایەتیانەیە بە دەنگی ئەوان و بە بانگەوازی ئەوان خەڵکمان دەگرن خەڵک دێنە سەر شەقام خەڵک گیان فیداییەکەن خەڵک گویان لێگرن لەم جوغرافیا شۆڕژێرە حیزبە شۆڕژێرەکانی
لەناو خۆیانە خۆشیان دەوێت لە ئامیز یەگرن هێشتا گوێ لە قسەکانیان نەگرن گوێ لە پەیامەکان و ڕاگەیانەکانیان نەگرن و بە قسەی ئەوان ئیدامەی مبارزە و شۆڕشیان ئیدامادەن شۆڕشیان درێژە پێدەن بۆ یەکە لەلایەکەوە گەل لە ناو خۆی وڵاتەوە دەزەدا بە سەرکوب و بە بازاش و دەست بە سەرکردنی هەڵسوڕاوان لە دەرەوەی وڵاتیش فشاری هێناوە بۆ لایەنە سیاسیەکان کە لەم بنکە بیان گوێزێتەوە بۆ نقطەیەکی تر لە نقطەیەکەوە بۆ نقطەیەکی تر هەڕەشایەکە بۆم بکن پێشتر درۆنباران و موشکبارانی یەکردن دەیهەوێت سوڕاوانی حزب سیاسیەکان بڕفێنێت ترۆریان بکات فەزایەک لە خەفەقان پێی وایە بە چەکردن یا بە داماڵینی چەک ئەتوانێت ئەم بزوتنەوەیە لە ناوخۆ دامرکێنێت بەڵام نەحیز بە ڕۆژهەڵاتیەکان نەخەڵکی شۆڕژگێڕی کوردستان بەو شتانە نەک پاشەکشێناکەن بەڵکو قایمتر و جەسوورتر لە جاران درێژە بە خەبات و چالاکیەکانی خۆیان لە ناوخۆی وڵاتەدەن بەیانی دەبێت خەڵکی کوردستان ئەوە بسلمێنێ بە کۆماری ئیسلامی کە حیزبەکان و کۆمەڵانی خەڵک لە شۆڕژیاری خەڵک لە کوردستان دەبێت بەیانی جارێکی تر لاوانی شۆڕژگەر لە کوردستان بڵێن کە چارەنووسی ئێمە گیانەکراوەیە لە چارەنووسی لایەنە سیاسیەکان لە دەرەوە هەمومان ئێمە یەک دەنگین یەک لایەنین بۆ تا لە گۆڕنانی کۆماری ئیسلامی بۆیە ڕێگایەکی کەم هەزینەیە ڕێگایەکە کە ئەگەر هاوپشتی و هاودڵی و یەکپارچەیی تیابێت ئەو پەیامانشی کە کۆماری ئیسلامی بازن لەم ڕۆژانە لە ڕێگای تەلەفۆن و لە ڕێگای دنیای مەجازی و دەینێرێت بۆ خەڵک و هەڕەشەیان لێ دەکات کە دوکان و بازارەوە زۆریەکی بەدەست ئێمەمانانیش گەیشتووە ناتوانێت کارساز بێ بۆی و بەیانی من دڵنیام کۆمەڵانی خەڵک ئەزمونێکی تر ڕۆژێکی تر نقطەعەتفێکی تر لە مێژووی خەبات و مبارزەی خۆیان نیشان کۆمەڵانی خەڵک لە ئاستی ئێران و لە ئاستی هەموو دنیاەدەن و من زۆر دڵخۆشم و ئومیدواریشم و دڵنیاشم کە بەیانی کۆمەڵانی خەڵک یەکپارچەمان دەگرن و نایەکی تری گەورە بە پزیشکیان و سەر کۆمارەکەی بە هەموو دام و دەستگای سەرکوب و کۆماری ئیسلامی ئەدەنەوە لە ماڵەکانی خۆیان دانیشن بە دوکان و بازاردا دەخن بەڵێ زۆر سپاس دەکەین هاوڕێ ئاکوانووری بۆی کە بەشدار بوون لەم بەرنامەیەدا سپاس بۆیەوە ماندوو نەبن زۆر سپاس پامێکی ترم لەبەردەستە کە بانگەوازی کرێکارانی چەپ و کۆمونیستی سنێ بۆ مانگرتنی گشتی لە 25 خرمانە کرێکارانی چەپ و کۆمونیست لەم بانگەوازدا نووسیان ڕۆژی یەکشەمە دووهەمین ساڵ ڕۆژی قەتلی حکوومەتی ژینە ئامینی بەدەست تێرۆریستەکانی کۆماری ئیسلامیە کرێکاران زەحمەت کێشان خەڵکی ئازادی خواز و بەرابەری تەڵەب ژنان و پیاوانی یەکسانی خواست گەر دەتانەوێت لە دەست ڕژیم تا ددان پڕچەک و تیاری کۆماری ئیسلامی ڕزگارتان بێت پەیوەست بە مانگرتنی سەراسەری ڕۆژی یەکشەمە 25 خەرمانان بێت و یەکگرتوانە دژ بە ڕژیم خەبات بکەن ئەمڕۆکە هەژاری و چەوسانەوە نادات پەروەری و ستەم جیاوازی ڕەگەزی و سەدان کێشەی دیکە بەرۆکی بە خەڵک گرتووە بۆ بوونەوە داوا لە جەماوەری کوردستان دەکەین ڕۆژی یەکشەمە دوکان و بازارەکان دابخەن و سەردانی مەزاری گیانبەخکردوانی شۆڕشی ژینان بکەن مش ئەم پامی راپۆرتی کە لە بەردەستم بوو بانگەوازی کرێکارانی چەپ و کۆمونیستی شاری سنەم هەڕوانم لەو تاق فەرمان پێما بێ سەوباسی هاوڕێ ئیبراهیم عەلیزادەیان بۆ ئامادەکردوین با بچینە و بینین دێمەوە قسمەت
هاوڕێ برایم پێش ئەوەی پرسیارەکانم سەبارەت بە بابەتی وتوێژەکەمان دەست پێ بکەین بینەرانی ئازیز ئاگادارن کە ئەمڕۆ ڕاگەیاندنی کمیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە مانگرتنی گشتی لە کوردستان لە تەلەڤیزیۆنی کۆمەڵە بڵاوبووە. جاوا دەکەم ئەگەر ڕوونکردنەوەی یان پەیامێکتان لەم بارەوە هەیە بۆ بینەران باسی بکەن تا دوایی بڕینە سەر پرسیارەکانی ترمان. بەڵێ هەروەکو لە ڕاگەیاندنەکەدا هاتووە ڕۆژی 25 شەهریوەر 25 خەرمانان ساڵهاتی دەستپێکی شۆڕشی ژینایە. لەو ڕۆژەدا بوو کە ژینای عازیز لە گۆڕستان ئارامستانی ئایچی لە شاری سەقز ئەسپەردەکرا بە بەشداری هەزاران کەس لە خەڵکی شاری سەقز و بە بەرزکردنەوەی دروشمی ژن ژیان ئازادی چەخماغەی شۆڕشێک لێدرا کە بە خێرایی سەرتاسەر ئێرانی داگرت و زۆر زوو سنوورەکانیشی تێپەڕاند و نێونێوبانگێکی نێونەتەوەیی بەدەستێنە. ئەم شۆڕشە تا هەر ئەوڕۆ تا هەر ئێستاش ئیدامەی هەیە و شایستەیە کە ڕێزی لێ بگیرێ و دەتوانم بەڵام یەکێک لە مێژوویترین یا گرنگترین ڕووداوەکانی مێژووی هاوچەرخی کوردستان و ئێرانە. بۆیە حەقی خۆیەتی و جێگای خۆیەتی کە بە شایستەترین شکڵ یاد و خاترەی بەختکردوانی دەستکەوتەکانی دروشمی ڕزگاری بەخشی هەموو ئەوانە لە ساڵهاتی دەستپێکردنەکەیدا زیندوو بکرێتەوە. هەر بۆیە کۆمەڵێکی زۆر کۆڕ و کۆمەڵی مەدەنی و سیاسی لەناو لە دەرەوەی وڵات و هەروها حزبی سیاسی کوردستانی و غێرە کوردستانی و لەگەڵەوانە کۆمەڵەش بانگەوازی ئەویان کردووە کە ڕۆژی یەکشەمبە 25 مانگی خەرمانان 25 شاریوەر کوردستان ئەتسابێکی مانگرتنێکی عمومی سیاسی بەخۆیەوە ببینێ. پەیامی ئەو مانگرتنە بریتە لە زیندووبوونی شۆڕشی ژینا، بریتە لەوە کە خوێنی جانبەخت کردوانی ئەم شۆڕشە بە فیڕۆ نەچووە، بریتە لە ئەزم و ئیرادەی کۆمەڵانی خەڵکی کوردستان بۆ درێژەی ئەو شۆڕشە و بە ئاکام گەیاندنی. هەر بۆیە من پێم وایە جێخۆیەتی و دەبێت داوا بکەین و تەوەقۆمانەوەیە لە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان کە لەو ڕۆژەدا دوکان و بازارەکان تعتیلکان، شوێنی کار و خزمەتگوزاری هەرچی هەیە تعتیل بێ و ئیدارەجات و بانکەکان و ئەوانە تعتیل و خولاسە کوردستان سیمایەکی یەکگرتوو بەخۆیەوە ببینێ کە نیشان بدا کە وەفادارە بە دروشمی ژنژیان ئازادی و بە دروشمەکانی و شۆڕشا، وەفادارە بە ئامانجی، وەفادارە بە خوێنی جانبەخت کردوانی. ئێمە چاوەڕێ ئەوە دەکەین کە ڕۆژی یەکشەمبە ئەو مانگرتنە گشتیە لە سەرتاسەری کوردستان بەڕێوە بچێت. هەروەها بە پێی سنەتێکی هەمیشەیی ڕۆژی جومعەش ڕۆژی جومعی پێشووتر ینی لەواقعدا سبەی نادووی سبەی کە ڕۆژی جومعەیە ئەمە معمولاً خەڵک دەچێتە سەر مەزاری جانبەخت کردوان و ئێمە هیوادارین کە لەو چوونە سەر مەزاری جانبەخت کردوانیش لە خانەوادەکان بە تەنیا بەجێ نەهێڵین، یارمەتیان بدەین، لەگەڵیان بین، هاودەردیان بین و دەستە گوڵی ڕێز و خۆشەویستی برینە سەر گۆڕی جانبەخت کردوانیان دایبنی. وەدەوارم کە ئەم بانگەوازە وەڵامێکی شایستە وەربگرێتەوە. تەوەقۆمانەوەیە هەوڵ دەدەین و ئومێدەوارم هەموو هاوڕێیان و هەڵسوراوانی ئێمە کە ئێستا بە تایبەتی گوێبیستی ئەو بەرنامەیان بەدەم ئەم بانگەوازەوە بچن و بۆ بەسەرکەوتن گەیاندنی هەموو هەوڵ و کۆششی خۆیان بەڕێوەبەر.
تاریخیەکە بانگەوازی ئێرانیانی ئازادی خوازی جیهانە کە بانگەوازێکیان دەرکردو بۆ کۆبنەوە لە ساڵڕۆژی شۆڕشی ژینە. واژۆکارانی ئەو بانگەوازە کە بریتین لە ئێرانیانی ئازادی خواز لە وڵاتانی ئالمان، کانەدا، ئەمریکا، هۆلەند، بلژیک، فەڕەنسا، بریتانیا، دانمارک، سوێد و نۆروێژ و لەو بانگەوازەدا ڕایانگەاندووە کە ساڵڕۆژی قەتلی حکوومەتی ژینە ئەمینی و دەستپێکی بزوتنەوەی ژن ژیان ئازادی باشترین دەرفەتە بۆ پشتیوانی لە بەندکراوانی سیاسی و پشتیوانی لە کارزارینا بۆ ئێعدام. لەو ڕۆژەدا هەمومان ڕێز لە یادی گیانبەختیوانی شۆڕش دەگرین و بە کۆبوونەوە لە بەردەم باڵیۆزخانەکانی کۆماری ئیسلامی و نێونەرایەتیەکانی نەتەوەیەگرتوەکان داوای سزادانی بەرپرسانی قەزایی و ئەمنیەتی ڕژیم دەکەین. ئازیزان، هەرو جۆری کە بۆ خۆشتان ئاگادار نێمە لە سعاتی دەی بەیانی ئەمڕۆوە تا ئێستاکە لە خزمەتتاندا بووین بە بۆنەی ئەم بانگەوازەوە کە کۆمەڵە و حیزبە سیاسیەکانی کوردستان دەریان کردووە، ناوەند و ڕێکخراو مەدەنیەکانیش هەمراهیان کردوون و تا ئێستا ئێمە ڕاستەوخۆ لە خزمەتتاندا بووین. زۆر سپاس بۆ ئازیزانی کە پامیان بۆ ناردوین و لە پامەکانیاندا ڕوو بە خەڵکی کوردستان داوایان کردووە کە بەیانی مانگرتنێکی سەرکەوتوانە بەڕێوە بین و تاوجێگەی کە توانیشمان لە وڵاتانی کە ئاکسیۆن و کۆبوونەوە بەڕێوەچوو ئێوەشمان لێ ئاگادار کردوێتەوە. ساعتی 6 هاوکارم ڕێزان لە بەشی فارسیدا دێتە خزمەتان و ئەوش لە بەشی فارسیدا لەسەر بمبوونەوە بەرنامەی دەبێت. دواتر ساعتی 8 هاوکارم ڕێزان دووبارە بە لە بەشی کوردیدا ڕاستەخۆ هەر لە خزمەتاندا دەبێت. ئێستاش هاوکارانم لە بەشی ئۆپراتۆری ئەو ڤیددیویانەی کە ئامادەیان کردووەوە ئەو تراکت و ڕاگەیاندانی کە لە بەردەستیانە دووبارەی دەکەنەوە تا هاوکارم ڕێزان دێتە خزمەتان. کاتێکی خۆشفێدان. ڕاگەاندنی کومیتەی ناوەندی کۆمەڵە سەبارەت بە مانگرتنی گشتی لە ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادیدا. لە سەروبەندی 25 خەرمانان دووەمین ساڵیادی ئاخێزی شۆڕشگێڕانەی ژینەداین. ڕۆژی یەکشەممەی داهاتوو دووهەمین ساڵیادی قەتڵی حکوومەتی ژینە ئەمینی و دەستپێکی شۆڕشێکە کە بە دروشمی ژن ژیان ئازادی ڕێگای ڕزگاربوون لە چنگ حکوومەتی ئیسلامی و گەیشتن بە ئازادی، یەکسانی و جیهانێکی بەری لە ستەم هەڵاواردن و چەوسانەوەی بە کۆمەلگای ئێران نیشاندا. بزوتنەوەیەک کە لە شاری سەقز و لە کوردستانەوە دەستی پێکرد لە ماوەیەکی کووردا سەرتاسەری ئێرانی گرتەوە. ئاخێزێک کە لە دژی هەڵاواردن و ئاپارتایدی جنسی و جێندەری لە دژی ژنان و بە ناوەڕۆکی پێشڕە و ڕادیکاڵ ئینسانی و ئازادی خوازانەی خۆی سیمای کۆمەلگای ئێرانی گۆڕی، هاوپشتی نەتەوەکانی ئێرانی بەهێزتر کرد، خەباتی ئازادی خوازانە و یەکسانی خوازانە و عەداڵەت خوازانەی بەیەکەوە گرێدا و هاوپشتی و هاوسۆزی نێونەتەوەیی بۆ کۆمەڵانی خەڵکی ئێرانی بەدەست هێنا و درزی قوڵی خستە ناو پایەکانی دەسەڵاتی کۆماری ئیسلامیەوە و بە جۆرێک کە ئاسۆی بەردەواممانەوەی ئەم نیزامە کۆنەپەرستەی بەرگریکاری نیزامی سەرمایەداری لێڵ کرد. کۆماری ئیسلامی هەوڵیدا کە بە کوشتاری لاوانی خوازیاری ئازادی و یەکسانی لەسەر شەقامەکان، بە کوێرکردنی چاوی سەدان کەس لە خۆپیشاندەران، بە زیندانیکردنی دەیان هەزار کەس،
بە ژەهراویکردنی خوێندکارانی کرد لە قوتابخانەکان و بە ئەشکەنجە و ئیعدام جەماوەری خەڵک هیوا بڕاو کات و وانیشان بدات کە کۆتایی بەم بزوتنەوەی هێناوە. بەڵام لەلایەکەوە هێشتا شاهدی ئەوەین کە ژنان سەرەڕایبوونی دەیاندام و دەستگای کۆنتترۆڵ و چاودێری ئامادەنین چیتر بچنەوە ژێرباری قبولکردنی حیجابی زۆرم لێو. لەلایەکی دیکەشەوە بەردەوامبوونی خەباتی بەربڵاوی کرێکاران، معەلیمان، خانەنشینان، خوێندکاران، پەرستاران و کرێکارانی بواری تەندروستی، پەروەردە، دادخوازان، نەتەوەستەم لێکراوەکان و بەرگریکارانی ژینگە سەرجەم ئەو هەوڵە بێهودانەیان پوچەڵ کردوتەوە. ئەم خەباتە درەوشاوەیە بە درێژایی 2 ساڵی ڕابردوو بەردەوام بووە بە جۆرێک کە لەم ماوەیەدا سیمای کۆمەڵگای ئێرانی گۆڕیوە و گۆڕانکاریەکی بنەڕەتی لە بواری فەرهەنگی کۆمەڵایەتی و سیاسی لەم کۆمەڵگایەدا پێکهێناوە. حیجابی زۆرم لێ کە هێمای ئیدیۆلۆژیکی ڕژیمی ئیسلامی بوو توور هەڵدراو گەشتی بەدناوی ئێرشادی ئیسلامی لە ئاسورە و ئیرادەی ژنانی بوێری ئێراندا بە چۆک داهات. پیاوسالاری و ناسیۆنالیزمی گیانسەخت کە لە نەریتەکانی کۆمەڵگای ئێراندا ڕەگ و ڕیشەی داکوتاوە لە بەرامبەر بزافی خەباتکارانەی لاوان ژنان و پیاوانی ئازادی خواز و یەکسانی خوازدا تا ڕادەیەکی زۆر پاشەکشەی پێکرا و جێگە و پێگەی ژنان لە هەموو ئاستەکانی کۆمەلگادا بەرزتر بووە. لە ئاوا بارودۆخێکدایە کە کۆمەڵانی خەڵکی کوردستان خۆیان بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ساڵیادی دەستپێکی شۆڕشی ژینا و نوێکردنەوەی پەیمان لەگەڵ گیانبەختکردوانی ئەم ئاخێزە شۆڕشگێڕانەیە ئامادە دەکەن. کۆمەڵە وێڕای ڕێکخراوە سیاسیەکان و کۆڕ و کۆمەڵ و دامەزراوە مەدەنیەکان لە ناوخۆ و دەرەوەی وڵات داوا لە جەماوەری خەڵکی کوردستان دەکات کە یەکەم ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لە حرەکەتێکی سیاسی یەکگرتوانە و لێبراوانەدا کوردستان یەکپارچە دابخەن با سەرجەم ناوەندەکانی کار و زەحمەت، بازار و ئیدارە دەوڵەتی و تایبەتەکان هاو ئاهەنگ و یەکپارچە بە داخستنی شۆنی کار و پیشەکانیان نمونەیەکی بەرچاو لە بەردەوامبوونی ئاخێزی شۆڕشگێڕانەی ژن ژیان ئازادی نیشان بدەن. ئێمە داوا لە سەرجەم کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین کە ڕۆژی 25 خەرمانان بە شێوەیەکی هەرچی بەرینتر و یەکگرتوانەتر مانگرتنی گشتی لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان بەڕێوە برن و لە کۆڕ و کۆبوونەوەی لەسەر گڵکۆی گیانبەخت کردووان بۆ ڕێزگرتن لە یادیان بەشداری بکەن. دووهەم، ئێمە لە هەر هەوڵ و کردارێکی پێشڕەوی جەماوەری لە ئێران بۆ یادکردنەوە و بەرزڕاگرتنی ئەم ڕۆژە و لە سەرجەم بانگەوازەکان بۆ دەربڕینی ناڕزایەتی لەلایەن ڕێکخراوە پێشکەوتن خوازە جەماوەریەکان لە سەرانسەری ئێران لە هەر فۆرم و شێوازێکی ممکن و کاریگەردا بە مەبەستی بەرەو پێشبردن و بەسەرکەوتن گەیاندنی ئەم مانگرتنە گشتیە پشتیوانی دەکەین. سێهەم، لە دەرەوەی وڵاتیش ئێمە وێڕای پشتیوانی لە سەرجەم کۆڕ و کۆبوونەوە و ئاکسیۆنەکانی ڕێکخرا و حیزبە چەپ و پێشکەوتن خوازەکان بە شێوەیەکی چالاکانە لە هاوکاری و ڕێخستنی ئەو حرەکەتانەدا بەشدار دەبین. بە مانگرتنی گشتی 25 خەرمانان ساڵیادی قەتڵی حکوومەتی ژینا ئەمینی جارێکی تر لەسەر ئیرادە و هاوپشتی کۆمەڵانی خەڵکی کوردستان و ئێران بۆ درێژەدان بە شۆڕشی ژن ژیان ئازادی جەخت بکەینەوە و یاد و بیرەوەری گیانبازی و فیداکاری گیانبەخت کردوانی ئەو شۆڕشە بەرز و بەڕێز ڕابگرین. کۆمیتەی ناوەندی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حیزبی کۆمۆنیستی ئێران پێنجشەممە 22 خەرمانانی 1402 هەتاوی بەرابەر لەگەڵ 12 سێپتامبری 2024 زاینی.
کومیتەی دەرەوەی وڵاتی حیزبی کۆمۆنیستی ئێران بە بۆنەی دووەمین ساڵ ڕۆژی شۆڕشی ژینە. بە تێپەڕبوونی 2 ساڵ لە دەستپێکی شۆڕشی ژنجیان ئازادی شۆڕشی ژینە، جێگەی هیچ چەشنە گومانێک نەماوە کە ئەم بزوتنەوەیەکی بەرین و شێلگیری مێژووی هاوچەرخی ئێرانە کە نەتەنیا بناغەکانی دەسەڵات بەڵکو کۆمەڵێک لە نەریتی دواکەوتووی کۆمەڵایەتی فەرهەنگی و تا ڕادەیەکیش ئابووری خستۆتە ژێر کاریگەری خۆیەوە. ئەم بزوتنەوەیە ئەگەر چی لە ناو چینێکی دیاریکراوی کۆمەلگادا ڕیشەی دانەکوتاوە و لە ژێر کاریگەری هەژمونێکی گوتار و ئایدۆلۆژیایەکی دیاریکراودا نیە و هەروەها خاوەنی ڕێبەریەکی یەکگرتوونیە، بەڵام داینەمۆی گۆڕانکاریە و ئامانجی ڕووخاندنی کۆماری ئیسلامی ئێران و گۆڕانی دابوو نەریتە کۆمەڵایەتیەکانە. ئەم بزوتنەوەیە داینەمۆی گۆڕانکاریە بەو مانایە کە بۆ یەکەم جار لە مێژووی ئێراندا توانی ژمارەیەکی بەرچاوی خەڵک لە دەوری گوتارێکی پێشکەوتن خوازانە کە لە جیهاندا دەنگی دایەوە بە ناسنامەیەکی سربەخۆ و هەروەها بەشداری سەرەکی ژنان و گەنجان کۆبکاتەوە. ئەگەرچی ڕژیم تا ئێستا لە توانایدا بووە کە پاشەکشە بکات بەم بزوتنەوەیە لەسەر شەقام و بەشێکی بەرچاوی ڕێبەران و چالاکانی مەیدانی زیندان و ئیعدام بکات، بۆ ئەوەی بەر بە گەشەی زیاتری ئەم بزوتنەوەیە و هەرچی زیاتر ڕادیکالبوونەوەی لە ناو کۆمەلگادا بگرێت و بەرتەسکی بکاتەوە، بەڵام ئەم پێشگرتنە کاتیە و بە مانای شکستی ئەم بزوتنەوەیە و کوژانەوەی مۆمی تەمەنی نەبووە و نییە. بوونی ناڕزایەتی بەرین لە هەموو شێوازەکانیدا هەروەک ناڕزایەتی خەڵک، کرێکاران، ژنان، خوێندکاران، مامۆستایان و هیتر کە ڕۆژانە ئێمە هەواڵەکانی دەبیستین، نەتەنیا بەردەوامی ئەم بزوتنەوەیە لە دەورەی پاشەکشەدا نیشان دەدات، بەڵکو هێمای جێگیربوونی بناغەکانی درێژخایەنترین بزوتنەوەی کۆمەڵایەتی مێژووی ئێرانە کە کاریگەریە سیاسی و کۆمەڵایەتیەکانی ئەستەمە بسڕدرێتەوە. ئەم بزوتنەوەیە نەک بە خواستی خۆی بەڵکو بە زەبری سەرکوت و هێزی داپلۆسێنەر بە ناچار لەسەر شەقام پاشەکشەی کرد. ئەم پاشەکشەیە بە پێی باڵانسی هێزی هەنووکەیی و بوونی هێزی سەرکوتگەر بە زیانی بزوتنەوەکە نەشکاوەتەوە، بەڵکو دەتوانێت هەلێکی گونجاو بێت بۆ پێداچوونەوە و خۆڕێخستنەوەی لە کەشێکی دوور لە دەستی سەرکوتگەرانی سەرشەقام تا لە بارودۆخێکی گونجاوتردا بەهێزتر سەر هەڵبداتەوە. لە دووهەمین ساڵ ڕۆژی بزوتنەوەی ژنجیان ئازادیدا پێویستە ئەم بزوتنەوەیە وەک خۆی ببیندرێت و لەم هەلا کەڵک وەربگرین بۆ ئەوەی گرفتەکانی بەردەمی زیاتر بناسین، هەروەها دەستکەوتەکان و ناوەڕۆکی پێشکەوتن خوازانەی و سیمای لە بن نەهاتووی زیاتر نیشان بدەین لەسەر توانایی و پۆتانسیێلێک کە هەیەی و هەموو کات دەتوانێت خۆی دەربخات زیاتر جەخت بکردرێتەوە. بەواتایەکی تر پێویستە لەسەر بەستێنی بەردەوامی بزوتنەوەکە بە چاوێکی کراوە ئاستەنگەکانی ببینین و تا لە پێنا و چارەسەرکردنیدا ئەرکی خۆمان بەجێ بگەێنین و هەروەها پۆتانسیێلی جێگە ئومێدی ببێنین و بەهێزکردنیان بە ئەرکی سەرشانی خۆمان بزانین. هەروە بە ئەرکی سەرشانمانی بزانین کە دوای تێپەڕبوونی 2 ساڵ لە دەستپێکی ئەم بزوتنەوەیە ورەی خەباتکارانە هیوا بە داهاتوو، هیوا و پشت ئەستوربوون بە هێزی حاشا هەڵنەگری ئێستای کۆمەلگای ئێران بۆ گۆڕانکاری بەهێزتر بکەین و ڕێگە نەدەین بەهۆی پاشەکشەی ناڕزایەتیەکانی سەرشەقام ئەم پاشەکشەیە وەک شکستی ئەم بزوتنەوە بەرینە لە ناو کۆمەلگادا پێناسە بکردرێت. بەهێزکردنی ئەو ورەی خەباتکارانەی کە خەبات بە تاکە ڕێگای ئازادی دەزانێت و پاشەکشە و داسەپاندنی بارودۆخی دژوار بە بەشێکی سروشتی ڕەوتی خەبات دەزانێت. لە دووهەمین ساڵ ڕۆژی ئەم بزوتنەوەیە ڕژیمی ئیسلامی بەهۆی نیگەرانی لە گەشەی ئەم بزوتنەوەیە ناڕازیانی ناو کۆمەلگای بە ئامانج گرتووە. بە تایبەت هێرشەکانی خۆی بۆ سەر سەرچاوەی سەرهەڵدانی ئەم بزوتنەوەیە واتە خەباتی خەڵکی کوردستان چڕ کردوتەوە هەر بۆ ئەم مەبەستە لە هەوڵێکی داماوەنەدا کۆمەڵە و
باقی حیزبەکانی سیاسی لە باشووری کوردستان کردوتە ئامانجی فشاری خۆی و هێرشی بەردەوام بۆ ئەوەی بە خەیاڵی خۆی بزوتنەوەی ناڕەزایەتی لە کۆمەلگادا سەرکوت بکات. وەڵامی خەڵکی کوردستان بە سەرکوتی ڕژیم مانگرتنی گشتی دەبێت تا ئەم جارەش ڕژیم بە چۆک دابێنن. جێگەی گومان نییە کە لە دووهەمین ساڵ ڕۆژی دەستپێکی بزوتنەوەی ژینادا ئەم بزوتنەوەیە زیاتر لە ڕابردوو ڕەوتی ڕوو لە گەشە و خۆڕێخستنەوەی دووبارەی خۆی بۆ گوشارخستنە سەر ڕژیم و لە کۆتاییدا ڕووخاندنی دەگرێتە بەر. بژی بزوتنەوەی ژن ژیان ئازادی، بژی سۆسیالیزم، کمیتەی دەرەوەی وڵاتی حیزبی کۆمونیستی ئێران هەینی 23 خەرمانانی 1403 بەراورد لەگەڵ 13 سپتامبری 2024 زاینی. ڕاگەاندنی هاوبەشی ڕێکخراوی کرێکارانی شۆڕژێڕی ئێران ناسراو بە ڕاهی کاریگەر و حیزبی کۆمۆنیستی ئێران لە سەروبەندی دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕژێڕانەی ژینادا سەرەڕۆیی هاوسەر پچڕاوانەی ڕژیمی ئیسلامی ڕابگرین. چەند ڕۆژێکی تر ئاخێزی شۆڕژێڕانەی ژن ژیان ئازادی دووهەمین ساڵیادی خۆی بەرز ڕادەگرێ و شۆڕشی هەنگاو بە هەنگاو و شێلگیرانەی جەماوەری خەڵکی ئێران پێدەنێتە سێهەمین ساڵی خۆیەوە. ئاخێزی شۆڕژێڕانەی ژینا کە بە قەتڵی حکوومەتی ژینا مەهسا ئەمینی لە 25 خەرمانانی ساڵی 1401 تاویدا بڵێسەیسەند سەرەڕای سەرکوتی خوێناوی و توند و تیژی لە ڕادەبەدەر هەروە درێژە بە ڕێگای خۆی دەدات. چونکە سەرجەم هۆکارەکانی سەرهەڵدانی ئەم ڕاپەڕینە هەر ئێستاش بوونیان هەیە. ئەم ئاخێزە شۆڕژێڕانەیە دەیەوێت کۆتایی بە سەرجەم شێوازەکانی ستەم و سەرەڕۆیی دەسەڵات هێنێ و ئازادیەکی گشتگیر و بەرفراوان جێگیر کات و یەکسانی و دادپەروەری بنیات بنێت. لە پێناوە مامانجانەدایە کە خەڵکی ئێران بەوانە وەرگرتن لە ئەزمموی تاڵی 40 چەند ساڵی ڕابردووی خۆیان پشتیان لە دەسەڵاتی ئیسلامی کردو. بە پێی ئامارە فەرمیەکانی حکوومەت 92% خەڵک لەو بارودۆخەی ئێستا ناڕازین و هەوڵی گۆڕینی حکوومەت دەدەن. دەسەڵاتی ئیسلامی لە سەرزەمینی دەوڵەمەندی ئێران کە لەسەر دەریای نەوت و گاز و سەرچاوەیەکی زۆر و زەوەندی ژێرزەوی هەڵکەوتووە وەک گرنگترین وڵاتە لە هەستیارترین ناوچەی جیهاندا و هەروەها خاوەنی دانیشتوانێکی گەنج و خوێندەوارە کارە ساتێکی خوڵقاندووە کە دراوی ئەو وڵاتە بووەتە بێبەهاترین دراو لە جیهاندا. لە وەرزی هاویندا خەڵک لەگەڵ کەمبوون و پچڕانی بەردەوامی ئاو و کارەبا بەڕێوڕون. خاوەنی دووەمین سەرچاوەی گازی جیهان پێویستی بە هاوردەکردنی گاز لە دەرەوەی وڵات هەیە. کارگەکانی لە کار کەوتون و کەرەستەی خاویان نییە. ئابووری خۆڕاگری ڕێبەرەکەی بەهۆی بەفیڕۆدانی لێ ڕادەبەدەری پاشکەوتەکانی ئاو و تێکدانی ژینگەی وڵات ئیمکانی ژیانی نەوەکانی داهاتووی ئێمەی خستوەتە مەترسیەوە. دەسەڵات و بەڕێوبەرانی دز و گەندەڵ
لە کاتێکدا کە بە لێشاو قەرز دەدەن بە کەسانی نزیک لە خۆیان و لەوانە ئەندام پەرلەمانەکانیان و لە ڕێگای چای دێپشەوە حیف و مەیلی دەکەن، توانایی پێدانی حەقدەستی کرێکاران، مامۆستایان، پەرستاران و خانە نشینانیان نییە و بەم جۆرە ئەو توێژە زەحمەت کێشەی تووشی ژیانێکی سەخت و تاقەت پڕوکێن کردووە. جەماوەری خەڵکی ئێران لە دژی ئەم 40 و چەند ساڵ ناکارەمەیی و بەڕێوەبردنەوێرانکارە ڕاپەڕیون. ئاخێزە شۆڕژگێڕانەکانی بەفرانباری 96، خەزەڵوەری 98 و خەرمانان و ڕەزبەری 1401 لە زومرەی ناڕەزایەتیە بەربڵاوە جەماوەریەکانن بەرامبەر بەم دۆخە دژوار و لە ڕادە بەدەر مەترسیدارە. خەڵک لە پێناو ئازادیەکانی خۆیان لە هەموو بوارەکاندا و لە پێناو ژیانێکی شیاوی ئینسان و کۆمەڵگایەکی یەکسان بۆ هەمووان ڕاپەڕیون و بەردەوام ناڕەزایەتی دەردەبڕن. حکوومەتی ئیسلامی کە توانایی وەڵامدانەوە بە کێشە بنەڕاتیەکانی کۆمەلگا و خەڵکی نییە، سیاسەتی سەرکوتی سیستماتیکی وەک تاکە ڕێگای دەربازبوون گرتووەتە بەر. مشتی ئاسنینی دەسەڵات بەوەڕێخستنی شەپۆلی لە سێدارەدانی بەربڵاو دەیەوێت پاشەکشە بە خەبات و ناڕەزایەتیەکانی جەماوەر بکات. جێبەجێکردنی سزای لە سێدارەدانی زیندانیانی زیانە کۆمەڵایەتیەکان، لە سێدارەدانی 6 بەندکراوی بەلووز لە زیندانی زاهیدان و حکمی لە سێدارەدان بۆ هەڵسوڕاوانی بەندکراوی وەک شەریفە محەممەدی و پەخشان عەزیزی، تۆمەتی بەشداریکردن لە کوشتن، کۆبوونەوە و هەوڵدان لە دژی ئاسایشی نەتەوەی و مەحارەبە بۆ 8 کەس لە لاوانی دۆسیەی ناسراو بە لاوانی ئەکباتان لە زومرەی دەرەنجامەکانی ئەم سیاسەتەن. جگە لە ئێعدامی جنایەتکارانە، بانکێشکردن و جێبەجێکردنی سزای زیندان و دەستگیرکردنی بە کۆمەڵیش بە ئامانجی پێشگرتن لە بزوتنەوە کۆمەڵایەتیەکان و مەدەنیەکان بەڕێوە دەچێت. پەروەندەسازی، هەڵپەساردن، دەرکردن و زیندانیکردنی چالاکانی پیشەیی مامۆستایان و پەرستاران ڕۆژ بە ڕۆژ زیاتر پەرەدەسێنێت. بێبەشکردن لە وەرزەکانی خوێندن و گواستنەوە و دەرکردنی خوێندکاران هەروە بەردەوامە. لە ماوەی هەفتەی ڕابردوودا تەنیا لە کوردستان زیاتر لە 50 چالاکی مەدەنی دەست بەسەر کراون. تۆڵەکردنەوە لە کوردستان و بەلوچستان بە بیانووی پشتیوانی بێدریغیان لە بزوتنەوەی شۆڕژێڕانەی ژینە سیاسەتێکی ناسرا و ئاشکرایە. شەڕکردنەوەی گوشارەکان لەسەر حەزب و لایەنە کوردیەکانی جێگیر لە هەرێمی کوردستانیش هەر بەم ئامانجە و بە مەبەستی پێشگرتن لە ناڕەزایەتی جەماوەری خەڵکی کوردستان بەڕێوە چووە. هەروەها گوشار لەسەر هەڵسوڕاوانی بزوتنەوەی ژنانیش تا دێت تونتر دەبێتەوە. بنەماڵەی دادخوازانیش بەشێکی ترن لەو لایەنانەی کە بەردەوام لەژێر توندوتیژی و ستەمکاری فاشیستیدا. ئەم بنەماڵانەی کە ئازیزانیان لەدەستاوە بەردەوام لەلایەن مەئمورانی ئەمنیەتی حکوومەتەوە ئەزیەت و ئازار دەدرێت. بەڵام مشتی ئاسنینی فاشیزمی ئاینی دەسەڵاتدار لە ئێران نەیتوانیوە خەڵک چاوترسێن بکات. ژنانی بوێری ئێران سیمای شارەکانیان گۆڕیوە. بزوتنەوەی داواکاری تەوەرەکان ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر پەرەدەستێنن. کرێکاران، مامۆستایان، پەرستاران، خانەنشینان و جوتیاران بەردەوام لە کۆڕ و کۆبوونەوە ناڕەزایەتیەکانیاندا ویست و داواکاریەکانی خۆیان دەخەنە ڕوو. بە جۆرێک کە تەنیا لە مانگی گەلاوێژدا 137 ئاکسیۆنی ناڕەزایەتی کرێکاری تۆمارکراو بەڕێوە چووە. زیندانیانی سیاسی بە خۆڕاگری قارەمانانەی خۆیان تۆوی هیوایان لە دڵی خەڵکی ئێراندا چاندووە. خوێندکارانی وشیار سەری تەسلیمدا نانەوێنن. هەوڵی حکوومەت بۆ بێسەرکردنی بزوتنەوە کۆمەڵایەتیەکان بە تەواوی لەگەڵ شکست و ناکامی بەرەو ڕووبووەتەوە. نەوەی گەنج و لێهاتووی وڵات کە بە تەکنۆلۆژیای مۆدێرنی سەردەم تیار بووە ڕێگەی نوێی خۆڕێخستن و سازماندانیان دۆزیوەتەوە. یەکگرتووی لێک نزیکبوونەوەی بزوتنەوە کۆمەڵایەتیەکان ڕۆژ بە ڕۆژ بەربڵاوتر دەبێت. ئێمە خۆمان بە بەشێک لەم بزوتنەوە شۆڕژگێڕانەی ئێران دەزانین کە ڕۆژ لە دوای ڕۆژ خەریکە زیاتر پەرەدەستێنێ و بە ئەرکی سەرشانی خۆمانی دەزانین کە لە چوار گۆشەی جیهان دەنگ و زمان حاڵیەوان بین. لە ناڕەزایەتی بەرامبەر بەم هەلومەرجە و هەروەها بۆ بەرزڕاگرتنی ساڵیادی ئاخێزی شۆڕژگێڕانەی ژن ژیان ئازادی هاوشانی کۆمەڵە ڕێکخراوی کوردستانی حزبی کۆمۆنیستی ئێران و ڕێکخراو و دامەزراوە مەدەنیەکانی چالاک لەم ناوچەیە پشتیوانی خۆمان
لە مانگرتنی گشتی سیاسی کە ڕۆژی یەکشەمە 25 خەرمانان لە کوردستان بەڕێوەوت بچێت ڕادەگەێنین. ئێمە هەروەها بە شێوەیەکی چالاکانە پشتیوانی لە بانگەوازی 27 ڕێکخرا و دامەزراوە و لایەنی چەپ و دێموکراتیک و فێمینیستەکان دەکەین کە بۆ پشتیوانی لە ئاخێزی شۆڕژگێڕانەی نێوخۆی وڵات لە ڕۆژی یەکشەمە 15 سێپتامبری 2024 بەرامبەر بە 25 خەرمانانی 1403 بڵاوکراوەتەوە. ئێمە سیاسەتی سەرکوتی فاشیستی ڕژیمی ئیسلامی و بە تایبەتی لە سێدارەدانە جینایەتکارانەکانی ئەم ڕژیمە بە توندی ئیدانە دەکەین و داوا لە هەموو لایەک دەکەین کە لە دووهەمین ساڵیادی ئاخێزی شۆڕژگێڕانەی ژینادا بە هەر شێوازێکی ممکن و کاریگەر لە دژی ئەو جەنایەتە ناڕەزایەتی دەرببڕن و ڕای گشتی خەڵکی جیهان لە کردەوە دژە ئینسانیەکانی کۆماری ئیسلامی ئاگادار بکەنەوە. بڕوخێ ڕژیمی کۆماری ئیسلامی، سەرکەوتوو بێت شۆڕشی کۆمەڵانی خەڵکی ئێران، بژی ئازادی، دموکراسی و سۆسیالیزم. حزبی کۆمۆنیستی ئێران و ڕێکخراوی کرێکارانی شۆڕژگێڕی ئێران ناسراو بە ڕاهی کاریگەر. ڕۆژی پێنجشەمە 22 خەرمانانی 1403 هەتاوی بەرابەر بە 12 سێپتامبری 2024 زاینی. بینەرانی عزیز و خۆشەویست، سڵاوتان لەبێت و ئەم کاتەتان باش. ئازیزان، بە بۆنەی هاتنی دووەمین ساڵیادی ئاخێزێک بە ناوی شۆڕشی ژینە، بزوتنەوەیە کە لە شاری سەقز و لە کوردستانەوە بەهۆی مەرگی ناجوانمردانی ژینە دەستی پێکردووە لە ماوەیەکی کووردا سەر تاسەری ئێرانی گرتەوە، ئاخێزێک کە لە دژی هەڵاواردن و ئاپارتایدی جنسی و جەندەری لە دژی ژنان و بە ناوڕۆکی پێشڕە و ڕادیکاڵ ئینسانی و ئازادی خوازانەیەوە سیمای کۆمەڵگای ئێرانی گۆڕی، مانگرتنێکی گشتی لە سەر تاسەری کوردستان هەروەک هەموو لایەک ئاگادارن ڕاگەیاندراوە وەک کۆمەڵێکی زۆر لە ڕێکخرا و ناوەندی مەدەنی، سیاسی و کۆمەڵایەتی و
تایبەتەنە حزابی سیاسی نایاری ڕژیمی کۆماری ئیسلامیش پشتیوانیان لێ کردووە و داوان لە کۆمەڵانی خەڵکی کوردستان کردووە کە یەکدەست و یەکگرتوانە بەشداری ئەم مانگرتنە بن. ئەم مانگرتنە هەروەک لە سەرەتاشدا باسم کرد ڕۆژی یەکشەممە 25 خەرمانان دیاری کراوە. ئێمە بۆ ئەم مەبەستەش لەم بەشە لە بەرنامەکەماندا داوامان کردووە لە بەڕێز هاوڕێ عادڵ ئەلیاسی ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵە تا لەم بەرنامە تایبەتدا بەشدار بێت و وەڵام بە چەند پرسیارێکمان بداتەوە. هاوڕێ عادڵ ئەم کاتت باش، زۆر سپاس بەوەی کە داوەتی ئێمەتان قبول کرد و بەشدار بوون لەم بەرنامە تایبەتدا. سڵاو بۆ ئێوەش کاگەمیر، بۆ هاوکارانی تەلەڤیزیۆنی کۆمەڵە و هەروەها سڵاویش بۆ بینەرانی بەرنامەکە. زۆر سپاس بەخێر بێت کاک عادڵ، با لێرەوە دەست پێ بکەین. هەروەک لە سەرەتادا باسمان کرد، ینی ئاماژەم پێدا کە ئەم بزوتنەوەی ژینای شۆڕشی ژینا، بزوتنەوەی ژەنجیان ئازادی کە چەخماخەکەی لە کوردستانەوە بە مەرگی حکوومەتی ژینای جوانە مەرگ لێوە لێدراوە، دواتر زۆر بە زووی سەر تاسەری ئێرانیشی گرتەوە. من پێم باشە ئەلێرەدا باس لێرە بکەین. ئەمە 2 ساڵ تێپەڕ دەبێت لەم بزوتنەوە بەرینە پرشکوەیەکە لە کوردستانەوە سەری هەڵدا. ئێوە ئەگە بتانەوێت ئەم بزوتنەوەیە پێناسەی بکەن، چۆنی پێناسە دەکەن؟ ئەوەی کە بە بزوتنەوەی ژینان ناسرا و جەنابیشتان فەرمووتان 2 ساڵی بەسەرا تێپەڕە بێ، سەرڕای ئەو زەمانە نسبەتەن دوور و درێژەش کە بەسەریدا تێپەڕ بووە، هێشتا گۆشە و زەوایای بەڕاستی نەدیترا و نەدەبووتراوی زۆرە. بۆ معنایە بزوتنەوەیەکە کە لە عومقی کۆمەلگایەکە سەری هەڵدا کە بۆ ماوەی 42 ساڵ لەژێر دیکتاتۆریەکی مەسەبیدا سەرکوت کرابوو. پێشتریش دیکتاتۆری پاشایەتی بەسەری ئازاڵ بوو، مەبەستم کۆمەلگای ئێرانە. و ئەو بزوتنەوە سنەتیانەی کە لە هەموو کۆمەلگایەکە معمولەن سەر هەڵەدن و معمولەن مۆتۆری گۆڕانکاریشن بە شێوازی جۆرا و جۆر، وەکو بزوتنەوەی کرێکاری، بزوتنەوەی ژنان، بزوتنەوەی مامۆستایان، بزوتنەوەی خوێندکاری، خشتی ڕۆشنبیر و تەنانەت لە زۆر شوێنی تر بە قودرەتی حزبی سیاسی و هێزی پارتیزانی و لە مێژووی 100 ساڵی ڕابردووە نمونەوەشمان بووە گۆڕانکاریان بە وجود هێناوە، هەمووی قابلی پێشبینی بوون یا قابلی خوێندنەوەیەکی ئاسانتر بوو کە ئەگەر ئەوان کۆمەلگای ئێرانیان هەڵخڕاندایەت و ئەو گۆڕانکاریەکی بنەڕەتیان پێک بە هاوردایە، بۆ ئێمە مانند و پێم وایە بۆ زۆر چاودێری تریش قابلی پێشبینی بوو کە ئەو پرسیارەیان لێکرا و بزوتنەوە چۆنە تۆزیحی بدەم بیان وتای بزوتنەوەی ژنان چۆنە، بزوتنەوەی خوێندکاری چۆنە، بزوتنەوەی کرێکاری لە ئێران مێژوەکەی چۆنە و ئێستا لە چه کاراکتەرێ بەرخوردارەوە لە ئاخر. بەڵام کاتێک لەسەر بزوتنەوەی ژینا ئەو پرسیارت لێ بکەن بڵێن تایبەتمەندیەکانی چییە، هەر چەندیش هەڵی بژمێری چەندانە تایبەتمەندی و خصوصیاتی ئەو بزوتنەوەیە هێشتا هەموو شتێکمان لە مردیەوە نەوتووە. بۆیە ئەو شتانێک کە من عەرز دەکەم ئێستا لە نەزەری خۆمەوە ئەتوانێت بەشێک بێت لە تایبەتمەندی بزوتنەوەی ژینا کە ئێستا 2 ساڵی بەسەرا تێپەڕ بووە، بەڵام بە تۆری واقعی هەموو تایبەتمەندیەکان و هەموو ناسنامەی بزوتنەوەی ژینا تعریف ناکە. پێش هەموو شتێک من پێم وایە بزوتنەوەی ژینا بزوتنەوەیەک نەبوو کە لە ڕووی ڕق و تەنها لە ڕووی ڕق و قینا و دژایەتی کۆماری ئیسلامی سەری هەڵدا بێت. خۆتەزانی لە کۆمەلگایەکی دیکتاتۆری و لەژێر حاکمیەتێکی سەرکوتگەری وەکو کۆماری ئیسلامی زۆر ئاسانە دانیشتوانی و کۆمەلگا ئەوەی لە سەریانایە، ئەوەی کە ئارزوویانە دەست بەجێ حکوومەتی دەسەڵاتدار کە هەلومەرجەکەی خوڵقاندووە نایە لە گۆڕانکاری بە وجود بێنێ بڕۆنە ڕاستەخۆ شەڕی ئەو و ئەوە وەکو هەدەفی ئەوەڵیان دیاری بکەن و بڵێن با جارێ ئەو ڕژیمە بڕووکەوە دواتر دەچینە سوراغی هەموو کێشە کۆمەڵایەتی و فەرهەنگی و ئەوانەی تریش. بزوتنەوەی ژینا بە شێوەیە کە ئێستا بە تەواوی لە ئێمە ڕۆشن نییە، هەلە بدایەتەوە لەگەڵ ئەوەی کە دەسەڵاتی کۆماری ئیسلامی وەکو مانعی ئەسڵی گۆڕانکاری دایەژێر پێرش و گوشاری خۆی،
بەڵام لە باری فەرهەنگی و لە باری کۆمەڵایەتی و تەنانەت من باوەڕمەوەیە هێرشیشی کردە سەر پەیوەندی ئابوووریەکانیش، پەیوەندی چینایەتی بۆ نمونە خەڵکی هەژار و فەقیر حورمەتی ئەو بزوتنەوە پێبەخشین وەلا ئاخر. ئەمە تایبەتمەندیە کە ئێمە لە هیچ بزوتنەوەیەکی کۆمەلگای مدەرنی ئێران کە مێژوەکەی زۆر بگەڕێنەوە 150 ساڵی تێپەڕناکە نەماندیوە. ینی ئەو دەورەی مدەرنیتە بە ئیستیلاح کە لە جیهان سەری هەڵداوە بنەوەی گەشتۆتە ئێران و وەکو گفتمانەوە جنابتان فەرمووتان پێشکەوتووی دموکراسی ئازادی خوازی مافی ژنەوەنە بەشێکن لە هویەتی جیهانی مۆدرن بە ئیستیلاح هیچ وەخت لە ئێران بە شێوەیەکی سەرجەمگیر لەلایەن یەک بزوتنەوەی تایبەت و سەرجەمگیرەوە بۆ شێوە پێگیری نەکراون و مستەمەم سەرجەمگی پێگیری نەکراوە. یەکێک لە تایبەتمەندیەکانی بە تایبەت لە نەزەری بنەوە کە سەرجەمی کۆمەلگا و سەرجەمی نەهامەتیەکانی کۆمەلگای خستە ژێر گوشاری خۆیەوە. یەکێکی تر لە تایبەتمەندیەکانی ئەوە بوو هەندێک لەو شاید لە ئێدامەی ئەو بەسا هەندێک فەرزیە و پێشفەرزی کە لە لای زۆربەی ئێمە تەنانەت ئێمە شۆکەدژی ئەو دیکتاتۆریە بووین سەراو بن کرد بوو نمونە بە ئێمەیان فێر کرد بوو ماوەیەکی زۆریا باوەڕشماڵەتە بۆ خۆمان پەیدا کرد بوو کە ئەبێت لە ناوچەیەکی وەکو کوردستان ناوچەیەکی دوورۆکرای وەکو وڵات بەشێکی تری ئێران خۆی لە خۆیان ناتوانێ منبعی بزوتنەوەیەکی پێشکەوت و خواز بێت. لە کوردستانەوە ئەو بزوتنەوە سەری هەڵدا هێشتا لە زۆر کەس ڕۆشنیەوە چۆن بوو، ئەنی خوێندنەوەیەکی ئێستا ئێستاش لەسەری نەکراوە چۆن بوو کە لە کوردستان بزوتنەوەی ژینە سەری هەڵدا هەر ئێستاش کە ئێوە خەریکن بەرنامەدانێن و قسەی مانگرتە نەگرن تەداومەکەشی هەر لە کوردستان، یعنی ئێستا بۆ موتۆری هێشتنەوەی ئەو بزوتنەوە هەر کوردستانە. پەیوەندیەکانی تر وەڵامی و پرسیاریەکەمت دوور و درێژ نەبێت، پەیوەندی بنەماڵەیی، پەیوەندی لەگەڵ ژن، پێگەی منداڵ، ژینگە پارێزی وە کۆمەڵێ لەوانە تەنها بۆ بزوتنەوە ئەناسێتەوە. بزوتنەوە کلاسیکەکانی تر معمولەن مافی سنفی خۆیان لەو جەمعە هێشت دیکتاتۆریەت و سەرکوب نەهێشتووە بڵاوە بکات و کۆمەلگا داگیر بکات، بەڵام بزوتنەوەی ژینا دەست بەجێ سەرجەمگیر بووە کۆمەلگای داگیر کردو ئەو بەها بە نرخانەی لەگەڵ خۆی هێنا. زۆر باشە کاک عادڵ، ئێوە دیارە زۆر بە جوانی باس لە تایبەتمەندیەکانی کرد. دیارە بزوتنەوەی ژینا جیاواز بوو لەگەڵ ئەم ئاخێزی 96 و 98 و یەکێک لە تایبەتمەندیەکانی کە خۆشتان ئاماژدان پێدا ئەو بوو کە بزوتنەوەی ژینا لە کوردستانەوە سەری هەڵدا. دیارە ئەم بزوتنەوەیە هەتا ئێستاکەش بە شێوەی جۆراوجۆر هەر هاتووەتە پێشێ. دیارە خاڵی لاوازیشی بووەوە، خاڵی بەهێزیشی بووە. پێم باشە لەسەر ئەمەش ئەگەر دەکرێت چەند قسێکشمان بۆ بکەی لەسەر خاڵی لاواز و بەهێزەکانی کامانە بوونوە کاریگەریەکانی کە هەتا ئێستاکە چۆن بووە. بە باوەڕی من خاڵە بەهێزەکانی هەر ئەوە بوو لەو خواستە ئەوڵی خۆی لەو هەویەت و ناسن سەرەتایی خۆی پاشگەز نەبووتەوە، تینوتوانی لە دەست نەداوە. ئەوە ئەزانە بزوتنەوەکان سەر هەڵەدەن لە ماوەیەکە کە سەرکوت ئەکرێن یا بۆ خۆی هەڵسوڕاوان و چالاگوانانیان گۆڕانکاریان بەسەر دێن، نەسڵێکی تازە دێنە ناوی مەجموعی ئەوانە بێتە باعسی ئەوەی کە بزوتنەوەکان لە دەورەیەکە گەشاکەن، دوایی لە گەشەبوون دامرکێنەوە تا سەر لە نوێ لە نەوەیەکی تر یا بزوتنەوەیەکی تازە سەر هەڵبدا. ئەو خاڵی زۆر ئەرێنی و بە قووەتی بزوتنەوەی ژینا ئەوەیە کە بەردەوام بووە. بەردەوام من شکم لەوان نییە تەنانەت ڕاهبەران و ئەوانەی کە ڕێنوێنی مەیدانیەدەن ئەوانشی گۆڕاوە، بەڵام سەرڕای ئەوە وەکو بزوتنەوەیەکی لێک پێکرا و لەگەڵ دەوری سەر هەڵدانەکەی هەروە لێرە درێژەی هەیە. ئەوە خاڵێکی زۆر بەهێزیەتی، یەکێکی هەر ئەو خاڵە بەهێزەش ویژگێکی تری پێبەخشە کە هەر خاڵی بەهێزیەتی ئەوەیە کە زۆر وابەستە بە یەک سەرکردایەتی نییە. ئەزانن بزوتنەوەکان زۆربەی کاتی دا ئەمریکێنەوە لەبەرەوەی کە سەرکردایەتەکان ئەگرن یا کەسێکی زۆر جاری بەڕاستی دەناوی یەک تاکە کەسێکی ئەوەی پێڵەن ڕاهبەری پراگماتیست لە ڕاستیا قەرارەگە ڕاهبەرەکەی نامێنێتیاچێ یان بە هەر شێوەیەکی لێدە یەکسەرە بزوتنەوەکەش تەسیری منفی وەرەگرێت و دا ئەمریکا، بەڵام ئەو بزوتنەوە ڕاهبەریەکی سەیاری بوو. ئەوە بەڕاستی ئەو شتێکی تازەیە ئێمە لە نەماندیوە. ئەو بزوتنەوە ڕاهبەریەکەی ڕاهبەریەکی سەیار بوو
بە کەسایەتیەکەوە نەناسراوە تەنانە بە چەند کەسیشەوە نەناسراوە خۆی دوور ڕاگەر ئێستا ناڵێم زۆر بە تەرحەکی داڕێژراوە ئەو کارێکە ئەمەلەن وای لێ هادلانی کەم بەڵام کارێکی نەکرد ڕاهبەریەکی یەکدەست و هەبێ و وابەستە بێ بۆ ڕاهبەریە ڕاهبەریەکەی نەمێنێ بزوتنەوە کرد وەکو ماڵێکی کارتۆنی بەستەریەکە بڕوخێ ئەوە لە شکلی مۆدرنترین و پێشکەوتوترین سازمانی یا بزوتنەوەی جیهانی ئیمڕۆ ئەیبینین تەنانەتەوە ئەگەر بەراوردی بکەن لەگەڵ حزبی مدرن ئێستا ئاڵێن ئەبی شەر ڕاهبەریەکەی نابێت زۆر وابەستە بێ حزبەکە زۆر وابەستی بە ڕاهبەریەکەی ئەبێ ڕاهبەریەکەی ڕاهبەریەک بێ زۆر بە ئاسانی لە هەموو بەشەکانی حزبەکەی کار بکە تەنانەت دەگەر ڕاهبەریەکەشی ئاسویدی حزب لە جێی خۆی بمێنێتەوە ئەوە لەسەر بزوتنەوەیەکیش ئەو شەرت و شروتە دانن بۆ ڕەمزی مۆفەقەتی بەڵام زۆر کەم اتفاق کەوتووەکە بزوتنەوەیەک تەنانەت حزبێکیش بتوانێت ئەم شەرتە بەجێ بێنێ بزوتنەوەی ژینا ئەو شەرتەی بە شێوەیەکی زۆر سروشتی نەدەست بەجێهێنا نقطەی لاوازی ئەگە یەکێکی بڵێن پێڕاناگەین بکەنە کاتەکەکەم بێ بە باوەڕی من ئەوەیە نەیتوانی پەیوەندیەکی ئەمێق لەگەڵ بزوتنەوە کلاسیکەکان بەرقەرار بکە یعنی ئێستا لە ئێمە ڕۆشنیە بزوتنەوەی ژنا بزوتنەوەیکی سەرجەمگیر بوو هەموو بزوتنەوە کلاسیکەکان پێشتیوانیان لێکە بزوتنەوەی ژنا بزوتنەوەی کرێکاری بزوتنەوەی خوێندکاری بەڵام ئێستا لە ئێمە ڕۆشنیە دەقاودەق ئەو پەیوەندیە چۆن پێکەوە گرێدراوە ئاگە پەیوەندیەکی ئستراتیژیکە ئایا بۆ نمونە بزوتنەوەی ژینا هاتوو ئەوانەی لەگەڵ خۆی لەناو خۆیان ئەدغام کردووە ئێمە قسە لە پێکێنانی یەک بزوتنەوەی یەکدەست کە لە چەند بزوتنەوە پێکاتووە لەو بزوتنەوە کلاسیکانە پێکاتووە قساکەین یاوەیەکە لە بزوتنەوەیەکی تازە خەریکین قساکەی لە کۆمەلگای ئێران و کوردستان کە ئەو بزوتنەوە کلاسیکانە ئۆتۆریتەی ئەو بزوتنەوە تازەیان قبول کردووە و چوونەتە ژێر چەتری هێشتا ئەوەمان لێ ڕۆشنیە لەبەرەوەی کە دەسڕەسیمان بە کۆمەلگاکی خۆمان نییە بە ئاسانی بڕۆین خوێندنەوەی لەسەر بکەین حەدس و گومان و تێوەر و تەحلیل دەتوانین بڵین کامیانە بەڵام ئێستا ئەومان کە لێ ڕۆشن نییە ئەتوانێت ئەوە ببێتە بایستی ئەوەی کە هاوگرایی هاوسوی بۆ شێوەی کە پێویستە لە بینی خەباتی ڕۆژانەی بزوتنەوە کلاسیکەکان لەگەڵ بزوتنەوەی ژینا بۆ شێوەی کە پێویستە یەک نەری بۆ نمونەگە کرێکارانمان ئەگرێن ئێمە لێمان ڕۆشن نەبێ بزوتنەوەی ژینا چۆن لەو مانگرتنی کرێکاریە پشتیوانیەکە یا عکسەکەی چونکە بزوتنەوەی ژینا عەزم کردی بزوتنەوەیەکی جەماوەری سەرجەمگیرە لە کاتێکە بزوتنەوە کلاسیکەکان بزوتنەوەی قشتێک و چینێک و توێژێکی تایبەتی کۆمەلگا یا کرێکاران یا ژنان یا وەلاخر چۆن ئەو پەیوەندیە بەرقەرار بێ لێمان ڕۆشنیە ئەتوانێت لەو ناڕۆشنیە ئەو ببێتە خاڵێکی لاواز لە داهاتوەکەی وادان و ئەلبەتە ئەو پتانسیێلی لە بزوتنەوەکە هەیە ئەوەش حەل بکە زۆر باش کاک عادڵی و شارەتان بە خاڵێکی زۆر گرین کرد و پێم باشە لێرەدا ئەمەش ئەگەر بکرێ قسەی لەسەر بکەین هەروەک خۆشتان بەباشی و بە دروستی ئاماژتان پێدا دیارە بزوتنەوەی ژینا زۆر سەرجەم بوو هەموو بزوتنەوەکانی کەی لەگەڵ بووە شارەتان بە بزوتنەوەی ژنان کرد بزوتنەوەی کرێکاری کرد دانیشتویان بەڵام هەروەک خۆشتان بە دروستی وتان کە دیارە ئەم بزوتنەوەیە خاوەنی ڕێبەریەکی یەکدەست و بەهێز و منیژەوە بڵم کە سربەخۆ نەبوو باشە پێتان وانە دیارە یەکێک لە هۆکارە سەرەکیەکانیشی کە بزوتنەوەی ژینا هەڵبەت بەو گرۆتینەی ئەوەڵ کە نیە بەڵام بە شێوەی جۆراوجۆر تا ئێستا بەبێ ڕێبەریەکی یەکدەست هاتوۆتە پێش کاتی ئەمە نییە کە ئێستا ئێمە ئەم بزوتنەوەی ڕێبەریەکی یەکدەستی وشیار و بەهێزی بۆ ئەم شۆڕشە ببێت و بۆی دروست بکات پرسیارەکە ئەوەیە ئایا بەڕاستی ئەوەی پێویستە زۆر مطمئن نیم کە ئێستا پێویستی بزوتنەوەی ژیناوەیە ڕاهبەریەکی یەکدەستی بێ ئەزم کردی جیهانی نوێ کۆمەلگای نوێ بۆ تایبەتمەندیانەوە کە هەیەتی ئیلزامەن یەک ڕاهبەری یەکدەست ڕێگە چارە نیە تەنانە ڕێگبەری یەکدەست دەتوانێ بزوتنەوەکە بەرەو کزیش بەرێ ئەوەت ئەرزکەم ئێمە لە پەیوەندیە کۆمەڵایەتەکان نازانی کۆمەلگای ئێران گۆڕانکاری بەسەر هاتووە ئەتوانین بڵێت تەنانەت نەسێست نەسڵ چوان نەسڵیش بە کۆمەلگای ئەو سەردەمەی کە شۆڕشی 50 کرا ئێستا هاتوون و واردی بازاڕی کار و خوێندگاکان و ئەوانە بوون ئەمە زۆرتر و لەگەڵ جیهانێکی مۆدرن و تازە بارهاتوون لە عەسری ئینتەرنێت و هۆشی مەسنوعی و
پەیوەندی لەگەڵ دنیای دەرەوە و پەیوەندی دنیای مەجازی و ئەو شتانە بارهاتوون. ئەمانە هوڤیەتێکی سربەخۆیان هەر لە منداڵیەوە تێدا گەشەی کردووە، یعنی هوڤیەتێکە ئۆتۆریتە بەڕاحەتی قبول ناکەن. سەردەمی زووتر پێش لەم دەورەی نوێی جیهانی نوێیە قبوڵی ئۆتۆریتە بۆ خۆی نقطە زەعف نەبوو، نقطە قوت بوو. هەلا بۆ نمونە بۆیە ئۆتۆریتەی دەوڵەت، ئۆتۆریتەی عەرزی خزمەتکەم لە بنەماڵی ئۆتۆریتەی باو قبولکردن، تەنانەت بە ژنانیانەوت ئۆتۆریتەی پیا قبولکردن، ئۆتۆریتەی ڕیشسپیانی دێ و میرزای دێ و هەموو ئەوانەی کە مناسباتی کۆمەلگای پێشتر بوون. ئەو قبوڵی ئۆتۆریتە بۆ خۆی خاڵی بەهێز بوو، یان ودەوە تەرەف حورمەت ئەگرێ، یان پیاو چاکانی دێ پێ نازانم حتەنانە کەسێک پزیشک وایە حورمەتێکی تایبەتی تری بوو، نەخۆش خۆی لە کەمتر لە پزیشکەزانی، یان ئەچوی بۆ کە ئیدکارێکی ئیداریت بۆ کەسەی دیکە لەسەر کورسی دەسەڵات بوو ئەو حورمەتێکی تری بوو، تۆ بۆ ئەوت خۆت لەو بە کەمتر ئەزانی وەلا ئاخر و هەموو پەیوەندیانەی پەیوەندێکی نەوەی هێراشی کە لە کۆمەلگا بوو. بەڵام ئەو چەند نەسڵەی دوای شۆڕشی 57 لەگەڵ ئەو دنیا تازە بار هاتوون تربیەت بوون ئۆتۆریتە قبول ناکەن. دێ ئەوانش ئێستا بزوتنەوەی ژینایان شکل پێداوە، ئەوانە ئۆتۆریتەی ڕەهبەری یەکدەست قبول ناکەن. بۆیە وەختی ئەڵێم سەیارە معناوەیە لەوانەیە ئێستا لە دەورەی سەرهەڵدانەکەی تعدادی ڕەهبەرانی مەیدانی لەوێ بوو بێتن خەڵکی ڕاپەڕی و ئۆتۆریتۆ و عەرزی ڕێنوێنی و ڕەهبەرانەیان قبول کرد بێ، بەڵام ئیلزامەن ئێستا بڕۆلیان بپرسی ئەڵێن ئێمە جەمعێکی ترمان لەناو خۆمانە وەکو ڕابەر هەڵبژاردووە. ئەنی ڕەهبەر بوون وەکو ئەوەی کە کلاسیکەن پێگوتەوە ڕەهبەری قەوی یا منسەجم، ڕەهبەری بە ئۆتۆریتە، لای ئەمان شتی خراپە لای ئەو نەسڵە، ئەوەمان پێ ئەڵێ لانی کەم ئەو مشاهدات ئەمە خراپە. ڕەهبەری بە قووەت و ڕەهبەری بە ئۆتۆریتە و ڕەهبەری تەوانا اتفاقەن ئەوەی بۆ دەورەیەک کە کارگەری هەیە ڕەهبەریەکە دواتر مادام العمر نییە ممکنە لەناو هەر بزوتنەوەکە چالاکانی بزوتنەوەکە تەفێکی تر سەر هەڵ بدەن ڕەهبەریەکە بکەن. بۆ ڕەهبەری بۆ نمونە تاکە کەس نییە. من لە بیرم دێ زۆر بەباشی دەورەی کە بزوتنەوەکە سەری هەڵدا زۆر کەس تەنانەت لە کەسانی پێشکەوتوو و کەسانی چەپ ئەیان وت لە خاڵی لاوازی ئەو شۆڕشە ئەوەیە تاکە کەسە یا شخصیەتێک لە ڕەسیان نییە. نمونەیانە هێنایان هەموو شۆڕشەکانی مێژووی بەشەریەت بەتایبەت لە 100 ساڵی ڕابردووە ڕەهبەرێک لەسەرەوەی بۆ یەک فەرد هویەتی بەخسیوە بە شۆڕشەکەتێر ئەو شۆڕشە ئەو بزوتنەوەی پێشکەوتوخوازی بووە، مەسەبی بووە، لیبرالی بووە یا هەرچی بووە، یان بۆ لە ئینقلابی ئۆکتۆبر لینینمان بووە، لە فیدل کاسترۆمان بووە لە کوبا، ماوۆمان بووە لە چین، لە ئێران خومێنی ها، لە فلانەوە کۆڵێن نمونەی ئەویان هێناوە یان بۆی کە خەڵک جەمەکاتەوە بێ ڕەهبەر بێ. ئێستا ماهیەتی ڕەهبەرێکێتیەوە قەزێکی ترە کەچی شۆڕشی ژینا بەبێ تەوەجۆ وە سەرنج لێدان لەو وتارانە ڕەهبەری چاوەڕێی ڕەهبەرێکی تاکە کەس و یا چەند کەس تەنانەت بە ئۆتۆریتە و کە عەقڵی جەمعی ئەوان بێ ئەوەی لەوە لایدا ئەوە سونەت شکەنیەک بوو کە بەڕاستی جێگای پێزانینە و جێگای خوێندنەوەشە کە چۆن بوو ئەو کۆمەلگا ئەو نەسڵە تازانە توانیان ئەو سونەت شکەنیە بکەن شتێ بە ئێمە بڵێن کە ئێمە لە مێشکی خۆشمانە نەشمانە وێرا بیریشی لێ بکەینەوە. زۆر باشە کاک عادڵ بە بینە سەر کوردستانیش دیارە بە درێژایی تەمەنی دەسەڵاتدارێتی جمهوری ئیسلامی هەتا ئێستاکە هەمووی هەر جەنایەت و کوشت و کوشتار بووە و ئەگە بینە سەر ئەم بزوتنەوەیش هەتاکو ئێستا کە هەر جۆرێک کە لە قسەکانماندا باسمان کرد بە شێوەی جۆراوجۆر ئەتا ئێستا هەر هاتوۆتە پێش سەرڕای ئەو هەمووە سەرکوت و سەرڕای ئەو هەمووە گوشار و زەختەی تایبەتەن لەسەر ژنان و لاوان هەیە، بەڵام زۆر خۆراگرێکی بێوێنە لەم کۆمەلگادا هەیەوە. ئەم جیلی نوێ کە ئێوە خۆتان بەباشی ئێشارەتان پێکرد زۆر خۆراگر و بۆیرانە تا ئێستا ڕاوەستان. بەڵام ئەگەر بینە سەر ئەمە کۆماری ئیسلامی زۆر زیاتر تیشکی خسۆتە سەر کوردستان، زۆر میلیتاریزەی دەکا، ئاگاداریشن لە چەند ڕۆژی ڕابردوودا دەستی کردووە بە گرتن و دەستگیرکردنی خەڵک لە کوردستان، یعنی تەنانەت دەست لە هیچ شتێک ناپارێزێت. خۆشتان کە زۆر بەباشی دەزانن تایبەتەن ئێستا گوشارێکی زۆریشی خسۆتە سەر حیزبە سیاسیەکانی کوردستان لە دانیشتووی باشوور و داوای لێکردوون کە دەبێت کەمپەکانیان ڕابگوێزن.
و شوێنێکی کە بخۆیان دیاری کردووە بچنە ئەوێ. پێم باشە لەسەر ئامەش قسە بکەین. کۆماری ئیسلامی ئەم هەموو نیگەرانی و ترسەی لە کوردستان و ئەم حیزبە سیاسیانە چییە؟ خوێندنەوەی ئێوە چییە لەم بارەوە؟ لە خۆمە پرسم بڕێژاڵێم ئەگەر ئێستا من لە جێگای کۆماری ئیسلامی بم پێم خۆش بێ ئەو بزوتنەوە لەوە زیاتر گەشە نەستێنێ چیەکەم؟ یعنی ئەگەر لە ئۆتاقی فکری کۆماری ئیسلامی ئێستا یەک لەحزە تەجەسومی کە ئێمەمانەن دانیشین چ دەکەین کە نێڵین ئەو بزوتنەوە ئەبۆ ویژەگی و چەندین ویژەگی تیش کە نامان لێ بردن سەریاڵداوە بوونی من وەکو کۆماری ئیسلامی دەسەڵاتێکی غیرە مەشروع نەخاتە لەوە زیاتر ژێرمەترسی. یەکەمین شت ئەوەیە کە بزانم سەرچاوەی سەرهەڵدانی بزوتنەوەکە کوێیە؟ هەموو استراتێژی هەموو شوێنەی ئاوا بیرەکەنەوەی لە دەسەڵاتانەوانی کە پێیان خۆشە بە شێوەیەکی علمی مەسەل لە بکۆڵنەوەڵێن سەرچاوەکەی کوێیە؟ دەی سەرچاوەکەی لە هەم لە توێژی کۆمەڵایەتیە بە شوێنی ئاگەڕن، کام قشری کۆمەڵایەتی کام لە ئەندامانی و کۆمەلگان کە ئەو شۆڕشەکەیان ڕێخستووە ئێتە سەرکردەکانیان فعالینیان وەلاخر ئەوە یەکێک لە سەرچاوەکەی بوون مناڵێنەوە لاوان بوون یا ژنان بوون یا تەرکیبێ لەوانە بوون یا ئاڵێن خەڵکی حاشەنشین بوون یا هەر هەموو ئەو تەیفان دەڕۆن ئەو تەیفەی ئەو توێژە کۆمەڵایەتیانە کە بوون لابد ئێمەش بووین ئەچوینەوانەمان شناساییەکە ئەو یەک دوو ئەچوین شوێنی جۆغرافیاییشمان شناساییەکە ئەنی لە کام ناوچە لە کام شار لە کام ئۆستان ئێستا قسە ئێرانەکەین سەری هەڵداوە و دوای ئەمان خوێن دەماوت بۆ لەوێ و دواتریش پرسیارێکمان دەکرد ئەماوت چ شتێکە تین و توان لەو بزوتنەوە ئێڵێتەوە تەداومەکەی مسۆگەرەکە بە ئێسلا ئەو پرسیارشمان لە خۆمانەکە دەی ئەگەر جوابی ئەم پرسیارانە لە مووقعەتی تەنانەت دەسەڵاتی شەو بدەینەوە متوەجه ئەبین کە کوردستان هەموو ئەو وەڵامی ئەو پرسیارانە لە کوردستان پەیداکە. ئەگەر وەکو دەسەڵاتێکی سەرکوتگەر کە خۆت لە مەترسیا بینی وەڵامی پرسیارەکەت هەمووی تۆ ڕاکێشە بۆ کوردستان تەبێتن ئەڵم ڕایکێشە بۆ کوردستان مەبەستیمەوە نیە تەنها کوردستان بەڵکو قسەی سەرچاوە یا مۆتۆری ئەسلی ئەنرژی ئەسلیەوەکە تۆ ڕاکێشە بەرەو کوردستان تەبێعەتەن تەمەرکوزی دەستگای سەر ئەبێتە ئەوێ کە ئەو سەرچاوە کوێر بکەیتەوە ئەزانی کە لە شوێنێکی تر یا سەرهەڵنادا یان لانیکەم بەم زوانە سەرهەڵنادا. ئێستا کوردستان بە باوەڕی من کۆتۆتە ژێر ئەو گوشار و زەختەوەی کە ئێوە ئشارەتان پێکرد بۆ دلیلەی سەرچاوەی سەرهەڵدانی بزوتنەوەکە بوو و بەو دلیلەی کە شوێنی بەردەوام هێشتنەوەی بزوتنەوەکەیە و جا قسەکەی پرسیاری بعدی ئەوەیە دەی باشە ئەو خەڵکی ئەو ناوچەیە دارای چ ناسنامە و کەسایەتیەک و خصوصیاتێکن کە توانیویانە بزوتنەوەکە ساز بدەن یا جیخەکەی لێ بدەن و چۆنە ئەوان ڕایان گرتووە. من لێرە چەند گفتمان پێم خۆشە ڕەت بکەمەوە یەکێکیان ئەوەیە ئەمە بە ڕسمیت ناناسێ ئەڵێ کولەن کوردستان دارە هیچ تایبەتمەندیەک نییە خەباتی ئەو ناوچەیەشیش پەیوەندیەکی لەگەڵ سەرهەڵدانی بزوتنەوەی ژینا نەبوو شتێکی اتفاقی بوو ژینا بۆ خۆی لەو ناوچە ئەژیا و لە تاران بوو ئەو اتفاقا ئەشتوانی بۆ هەر کەسی تر بکەوێت و بۆ کوردستانیش هیچ نەخشێکی بەرجستە لە شوێنەکانی تری نەبوو بۆیە هەر قبولیشی ناکەن بۆ نمونە لە بزوتنەوەی ناو ببەن لە بزوتنەوەی ژنجیان ئازادە یا بزوتنەوەی ژینا یا شتێ بە تارێخی بە ئیسلا بزوتنەوەکە ناو لێ بن. ئەوە گفتمانێکی کە زۆرتر پێشیان ناخۆشە کوردستان بێتە بەرەو زۆرتر ناسیۆنالیستەکانی ئێران پانئینالیستەکان و ئەوانە ئەویان پێخراپە ئەڵێنەوە کولەن هویەتی یەکپارچەی ملەتی ئێرانە باتە ژێر پرسیار ئەو گفتمانە ڕەدەکەنەوە. ڕوانگەیەکی تر هەیە ئەڵێ کوردستان نەخشێکی ئەو تۆی نەبووە نەخشی ئەو نەخشی بووە کە ناوچەکانی تر بوویەتی نابێ ئەوە بەجەستە بکرێتەوە چونکە ئەوە لەتما ئەدا لە خەباتێکی سەراسەری کە ئێمە پێویستیمان پێ ئەو خەباتە سەراسەریە بەرەساسی نەک ئەو ناوچانە تەنانەت نەتەنها هویەتی جنسیەتی وەکو ژنان و لاوان و یا هویەتی تەمەنی ئەوانە هیچ تایبەتمەندیەک نیە و خەڵکی ئێران وەکو خەڵکانێکی ئازادی خواست ئەوە ناپەڕی وێن و ئەوە زۆرتر چەپی سنەتی ئێران پشتیوانی لێکاڵێن نابێت زۆرتر لەسەر ویژەگی ئەم ناوچە ئەو ناوچە ئەو توێژی کۆمەڵایەتی ناوبێن چونکەەوە لەوانەیە لەتمە لە هاوپشتی چینایەتی بدا.
ڕوانگەیەکی سێمیش هەیە پێگەی کوردستان بە شێوەیەکی ئەغراقامیز بەجستا ئەکاتەوەڵێ کوردستان خەڵکەکەی تایبەتیە عەقڵ و شعوری سیاسیان لەسەرەوەیە لەباری حتا تەنانەت لە نۆع ئیفراتیڵی نژادیان نژادێکی بەرترە و کوردستان لە ئێران جیاکاتەوە وە ویژەگی بە خەڵکی کوردستانە داهانێک کە گۆیە ئەو شتانی لە کوردستان وتراسەنە نامۆیە لە بەشەکانی تری ئێران و ئەمە زۆرتر ناسیۆنالیزمی کوردستانی بە ئێستلا نوێنەرایەتی ئەکات و هاوکاتی ئەڵبەتە لە شوێنی تر زۆرتر لەسەر هویەتی ئێرانی ئەوانە پاششاریەکە بەڵام ئەو ویژەگەیەکی ئێمە لێرە قسەی لێواکەین بۆ کوردستان بە ڕسمیەت ناناسێت. ڕوانگەیەکی تریشمانەیە ڕوانگەی چوارم کە من زۆر خۆم بۆ نزیکتر ئەزانم ئەگەرچی ڕەخنەشم بنەوەی لێ هەیە ئەوەیە ئەو تایبەتمەندیە بۆ بزوتنەوەی کوردستان بە ڕسمی ئەناسێ و پێی وایە لە کوردستان و سەرهەڵدانی ئەو بزوتنەوەی ئەبینرێ بەڵام کەماکان پەیوانیە هەموو شتێک بە کوردستانەوە بەسراوە و ئەوت لەوە کوردستان لەوە زیاتر تایبەتمەندی نییە و زۆر ناچێت لە کۆڵێتەوە لە تایبەتمەندیەکانی ئەگەرچی بە ڕسمیەتیشانە ناسێ کەەوە زۆرتر لە بزوتنەوەی چەپی پێشخۆتخوازی خودی کوردستان سەرچاوە ئاگرێ. من بە باوەڕی من ئەوەیە لە خەڵکی کوردستان نە بە خاتری هویەتی بەوەی کە ئەوترێ نەتەوایەتیان یان ئەوەی کە بەسلا خشتێکی زۆر ژیرتر لە خەڵکی ترن نا بۆ دەلیلە سادە لە ماوەی چەند ساڵی تەمەنی کۆماری ئیسلامی خەڵکی کوردستان تەجروبەیان کردووە کە یەکگرتوو بن باشتر ئەتوانن موفق بن لە دژی دوژمنیان. ئێمە دەقاودەق نازانی چۆن ئەو مەفەقەتان بەدەستێنا بەڵام ناسنامەیەکی هاوبەشی خەبات لە لای خەڵکی کوردستان دروست بووە کە ئەو هاو خەباتیە ئەو هەرسی هاوچارە نووسە هەموو کۆمەلگا بەسیجەکە ئەوی پێڵێن بەسیجی کۆمەڵایەتی یا بەسیجی عمومی. ئێوە پێشتر لە بەرنامەکە فەرمووتان مانگرتنی گشتی مانگرتنی گشتی یانی چی ینی فەراخانەکەی کە ئەدرێ هەموو گشت کۆمەلگا مانەگرێت لەباش گشت کۆمەلگا بۆ مانەگرێت لەبەرەوەی کە حسێکی هاوبەش لە ناویانە هەیە بۆ لە بەشێکی تری ئێرانیا لە ناوچەیەکی تر ئەوە ناکە لەبەرەوەکی هێشتا لە خەباتی ئەو ناوچانەی تر ئەو حسی خەباتی هاوبەشە شکلی نەگرتووە مانگرتنی شەرت نییە بەڕاستی ژینگە پارێزرێ گیان لە دەست ئەدا تەواوی کۆمەلگا هەڵەخڕۆشێت و ماتەمیندایەگرێت و ناڕزایەتی دەرەبێت وە لە ئاخر هویەتێکی هاوبەشی خەبات کە ئەلزامن بە هویەتی نەتەوەیی و نەبەسراوە بەڕاستی هویەتی سنی یا جنسیەتیەوە بەڵکو هویەتێکی کۆمەڵایەتی و هویەتێکی مبارزاتیە. ئەوە چۆن دروست بووە ئەوە جوابێکی دقیقم بۆی نییە چونکە بێت لە کۆمەلگا لێ بکڵیتەوە بڕۆیتە شارەکان بچیت ناو فعالینی ئەو ئەرسانە لەوێ بۆ دەربکەوێکە ئەو کۆمەلگا بۆ ئەو هویەتەی بەوجودتە ناوە لەم نەزەرەوە بە کورتی جوابەکەمەوە کۆماری ئیسلامی هێرشەکەی کاتە سەر کوردستان. زۆر باشە کاک عادڵ هەر وەک لە سەرەتای بەرنامەکەدا باسم کرد ڕۆژی یەکشەممە 25 خەرمانان لەلایەن ڕێکخرا و ناوەندەکانی لایەنگری مافەکانی مرۆڤ مانگرتنێکی گشتی دیاری کراوە کە ئەم ڕۆژە کوردستان ئەم مانگرتنە بەسەربەوە حیزبە سیاسیەکانیش ئەوانی کە دژبەر ڕژیمی جمهوری ئیسلامی هەمویان پشتیوانیان لێکردو و هاتوونەتە پێش ئەم پانگەوازەوە. بەڕێستان داواتان یا چاوەڕوانیتان لە بڵێن هەڵسوراوانی سیاسی مەدەنی لە ئەم ڕێکخراوانی کە ئێستا باسمان کرد لە بڵێن خودی ئەو ناوەندانی کە لایەنگری مافەکانی مرۆڤن داوا و چاوەڕوانیتان چییە کە ڕۆژی یەکشەمبە ئەم مانگرتنە بە سەرکەوتن بگات و ئامانجەکانی خۆی بپێکێت دەبێت چی بکرێت؟ تەبیعەتە من ناتوانم لەو مۆقعیەتەنانین بۆ بزوتنەوە بۆ تایبەتمەندیانەوە ناوم لێ بردن من ڕێنوێنی بکە من هیچ گومانم لەوانە ئەو ویژەگیانە کە لێرە هەڵمان وتمان ئەوە تایبەت بە کوردستانە ئەوە معنای ئەوەیە ئەوەی کە من ناوم لێ برهویەت و ناسنامەی مبارزاتی هاوبەش ئەوە کارایی و ئەرکی خۆی ئێسش بەجێدێنێ من بە تامەزرۆوە زۆر بە تاسەوە چاوەڕێ بم کە ئەو سنەتی مبارزاتیە ئەو ناسنامەیە کە عەرزم کردی لە خەڵکی کوردستان رابینێ لاپەڕەیەکی نوێ لەو تایبەتمەندیانێک کە هەیەی تۆمار بکە یعنی جارێکی تر ئێمە بە چاوێکی شانازیەوە چاو لەو لاپەڕێ مێژوویە بکەین کە ئێستا ئاخڵقێت جارێکی تر منمانەندە افتخاری ئەوەی بێ لە بەردوربینەکە بۆستم و بڵێم کە ئەو بزوتنەوەی خەڵکی کوردستان چەندە
نەتەنها لە ئاستی ئێران لە ئاستی جیهانە پێشکەوتووە و توانیوێتی بە شێوەیە کە دڕندەترین حکوومەتی سەردەم کۆماری ئیسلامی ناتوانێت لە بەرامبەر ئەو شێوازە خەباتە کارێک بکە. ئەویش شێوازی بەسیجی کۆمەڵایەتیە. بەسیجی کۆمەڵایەتی ئەتوانێت مانگرتنیەکی گشتی بێ، ئەتوانێت تەحەسونێک بێ، ئەتوانێت ڕژانە ناو خیابانێک بێ، بەڵام ئەوەی کە ڕەمزی مۆفەقیەتێتی ئەوەیە کە یەکدەستە هەموو کۆمەلگا دێنێتە مەیدان، مامۆستا، ژن، کرێکار، خوێندکار، کەسانی ئیداری وەلا ئاخر. ئەمە معنای ئەوەیە کە ئێمە ئێستا بەرنامە زەبتەکەین چەند ساعاتێکی تر کاتی مانگرتنەکە دێ ئەبێ ببینین کە چۆن ئەم ڕەوشە لە خەبات و تێکۆشان جارێکی تر دەتوانێت بە ئێمە مانند و بە تەواوی جیهان فێر بکە خەبات لە دژی حکوومەتێکی سەرکوتگەر چۆن ئەتوانێت بەڕێوە بچێت و ئەمە سەرایەت بکە بە بەشەکانی تری ئێرانیش. من پێم وایە ئەگەری نییە من سەرکەوتوەکەی بەڕاستی بە مسۆگە دەزانم کاتێک موفق بێت ئەو کاتەیە بەشەکانی ئێران و هەسوڕاوانی سیاسی لە بەشەکانی تری ئێرانیش ئۆلگوی لێ وەرەگرن و ئێمە بێ چاوەڕێ بین ئەم جارە کوردستان بەڕاستی ببێتە چرا و ڕێگای خەباتی هەموو ئازادی خوازان لە بەشەکانی تری ئێرانیش. بڵێ کاک عادڵ من زۆر داوای لێبوردن دەکەم چون بەداخەوە بەرنامەکەمان کاتەکەی زۆر کەمە زۆر پێخۆش دەبوو لەسەر ئەمە زیاتر قسە و باسمان هەبێت. بەڵام لە کۆتاییدا خۆتانەگە دەزان قسەیەک یا خاڵێکی نەوتراوەتان هەیە فەرمون ئاماژەی پێ بدەن. من لەوە زیاتر قسێک نییە کاگەمیر هیوادارم و مانگرتنە بە سەرکەوتوانە کۆتایی بێت. زۆر سپاس بۆ بەڕێز کاک عادڵ ئەلیاسی ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵە زۆر خۆشحاڵت کردین کە لەم بەرنامە تایبەتەدا بەشدار بوون. زۆر سپاس بێوش. زۆر سپاس. بەڵێ بینەرانی عزیز زۆر سپاس بۆ ئێوەش کە هەتا ئێستا لەگەڵمان بوون هیوادارین کە بەدڵتان بوو بێت و کەڵکی پێویستیشتان لێوەرگرت بێت. کاتێکی خۆش. با گله و با تو نمیشه شهرها رو این دفعه فرق داره مشت گره خورده درست مثل سایت تنات نمیذاره محصابانی کارو از ما گرفتی و فکر کردی تشینه آخر این قصه برای تو تلخه واسه ما شیرینه واسه ما شیرینه. اطلاعیه کمیته مرکزی کمله در رابطه با اعتصاب عمومی در سالگرد خیزش انقلابی زن، زندگی، آزادی. در آستانه 25 شهریور دومین سالگرد خیزش انقلابی ژینا قرار داریم. روز یکشنبه هفته آینده دومین سالگرد قتل حکومتی ژینا امینی و آغاز انقلابی است که با شعار زن، زندگی، آزادی جامعه ایران را در مسیر رهایی از چنگال حکومت اسلامی و آزادی، برابری و دنیای بدون ستم، تبعیض و استثمار قرار داد. جنبشی که از شهر سقز در کردستان آغاز شد در مدت کوتاهی سرتاسر ایران را در نوردید. خیزشی که با مبارزه گسترده با همه اشکال تبعیض و آپارتاید جنسی و جنسیتی بر علیه زنان و محتوای پیشرو، انقلابی، رادیکال، انسانی و آزادیخوانه خود چهره جامعه ایران را عوض کرد. همبستگی ملیت‌های ایران را قوام بخشید. مبارزات آزادیخواهانه، برابری طلبانه و عدالت جویانه را به هم گره زد. همبستگی بین المللی با مردم ایران را جلب و با ایجاد شکاف در ارکان جمهوری اسلامی این نظام تاریک‌اندیش مدافع سلطه سرمایه را بی آینده کرده است.
حاکمیت اسلامی با کشتار جوانان خواهان آزادی و برابری در خیابانها، با کور کردن چشم صدها معترض این جنبش، با زندانی کردن ده‌ها هزار نفر، با مسموم کردن دانش آموزان دختر در مدارس، با شکنجه و اعدام تلاش کرده که این جنبش را تمام شده جلوه دهد و امید مردم را در هم بشکند. اما از یک طرف می‌بینیم که زنان علیرغم وجود ده‌ها دستگاه کنترل حاضر به قبول دوباره حجاب اجباری نیستند و از طرف دیگر تداوم مبارزات گسترده کارگران، معلمان، بازنشستگان، دانشجویان، پرستاران و کارکنان عرصه بهداشت، آموزش، دادخواهان، ملیت‌های تحت ستم و مدافعان محیط زیست این تلاش‌های مذبوحانه را نقش برآب کرده است. این مبارزات درخشان در تمامی 2 سال گذشته تداوم داشته. تداوم این جنبش 2 سال گذشته چهره جامعه ایران را دگرگون کرد و یک تحول اساسی در عرصه‌های فرهنگی، اجتماعی و سیاسی در این جامعه را به وجود آورد. حجاب اجباری که نماد ایدئولوژیک حکومت اسلامی بود به دور انداخته شده و گشت بدنام ارشاد اسلامی در مقابل جسارت زنان شجاع ایران به زانو درآمد. مرد سالاری و ناسیونالیسم جان سخت که در سنت‌های جامعه ایران نهادینه شده است، در مقابل حرکت رزمنده جوانان، زنان و مردان آزاده و برابری طلب به میزان زیادی عقب رانده شد و مقام و موقعیت زنان در جامعه در همه سطوح و در همه عرصه‌ها بالاتر رفت. در چنین شرایطی است که مردم کردستان خود را برای گرامی داشت سالروز آغاز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان این خیزش انقلابی آماده می کنند. کومله در همراهی با سازمان‌های سیاسی و گروه‌ها و نهادهای مدنی در داخل و خارج از کشور از مردم کردستان می‌خواهد که اولاً در روز یکشنبه 25 شهریور در یک اقدام سیاسی متحدانه و قاطعانه کردستان را یکپارچه تعطیل کنند. بگذار کلیه مراکز کار و زحمت، بازارها و ادارات دولتی و خصوصی در یک اقدام هماهنگ و یکپارچه با تعطیل کردن محل کسب و کار خود نمونه‌ای برجسته از تداوم خیزش انقلابی زن، زندگی، آزادی را به نمایش درآورند. ما همه مردم کردستان را فرا می‌خوانیم که هرچه وسیع‌تر و یکپارچه‌تر در اعتصاب عمومی شهرهای کردستان و در گردهمایی بر مزار جانباختگان شرکت کنند. دوماً ما از تمامی اقدامات پیشرو مردمی در ایران در گرامی داشت این روز حمایت می‌کنیم. ما از تمامی فراخوان‌ها برای اقدامات اعتراضی توسط نهادهای مترقی مردمی در سراسر ایران از تمامی ابتکارات توده‌ای جوانان و زنان و تشکل‌های واقعی و مردم نهاد در هر شکل ممکن و مؤثر برای پیشبرد و موفقیت این اعتصاب عمومی حمایت می‌کنیم. سوماً در خارج از کشور ما از تمامی گردهمایی‌ها و اکسیون‌های سازمان‌ها و احزاب چپ و مترقی حمایت می‌کنیم و خود فعالانه در همکاری و سازماندهی این حرکات و صف مقدم آن حضور خواهیم یافت. با اعتصاب عمومی در 25 شهریور سالروز قتل حکومتی ژینا امینی بار دیگر بر عزم و همبستگی مردم کردستان و ایران بر ادامه انقلاب زن، زندگی، آزادی تأکید و یاد و خاطره جانبازی و فداکاری تمامی جانباختگان این انقلاب را گرامی و عزیز بداریم. کمیته مرکزی کومله سازمان کردستان حزب کمونیست ایران پنجشنبه 22 شهریور 1403 خورشیدی مصادف با 12 سپتامبر 2024 میلادی. امروز شاعر نیستم، رزم آفرینم، امروز خشم خفته ایران زمینم، امروز بغض مادران بی صدایم، امروز مهسایم، ندایم، روشنایم، زنم من. کارگران، زنان آزاده، مردم مبارز،
کارگران، زنان آزاده، مردم مبارز. جمهوری اسلامی با بسیج نیروهای متزلزلش قصد دارد شرکت در اعتصاب عمومی 25 شهریور را محدود نگه دارد. شرکت شما در آکسیون‌های یکشنبه 25 شهریور ماه و به ویژه اعتصاب عمومی یک مشت محکم توی دهان این چنین دزدان و کسانی است که برای تداوم حکومتشان قصد دارند در زیر سرکوبگری عریان سفره کوچکتان را باز هم کوچکتر هم بکند. باید به این حکومت زبون این جمله بزرگ زن دادخواه گوهر عشقی، مادر ارجمند مبارز جانباخته ستار بهشتی را یادآوری کنیم که گفت شما هیچ چی نیستید، ما از شما نمی ترسیم. نفتگران در ماه‌های خرداد و تیر ماه بیش از 3 میلیون بشکه نفت برای جمهوری اسلامی تولید کردند. این پول چگونه غارت می شود که رئیس جمهور گماشته شده اعتراف می کند نمی تواند پول بازنشسته را بدهد؟ لازم است در کنار شرکت توده‌ای و گسترده در اعتصاب عمومی در کردستان به فکر فراتر بردن آن به سایر نقاط ایران بود. شرکت در آکسیون‌های مذکور اعلام تصمیم به سرنگونی این چپاولگرانه مستبد است. زنده باد انقلاب ژینا، مرگ بر جمهوری اسلامی، پرفروغ باد شعار زن زندگی آزادی. دادخواهی سربلند، مادری پیروزمند، چون دماوند استوار یا که الوند و سهند، نور چشم همگنان، جان فدای ارجمند، رو به دوربین ها متین، با وقار هم آتشین، گفت با صدق و یقین واعظان جهل و کین، میر غضب‌های پلید در شقاوت برترین، شب پرستان کذاب همچو برف در آفتاب، عمرتان ننگین و پست در شرار انقلاب، چون گل و لای و لجن می رود در منجلاب. نور ژینا در افق گشته پدید، با رخی نیک و فرید، با همه جان باختگان یادشان بذر امید، شب چراغ در شام تار، بهر هر قفلی کلید. در پیام و میلشان مرگ خیل کرکسان، صاحب عمامه و بهره کش زندانبان، جانی کهنه پرست رشوه خوار روزخوان، دشمنان بردگی خشک مغزی بندگی، شیفتگان زندگی زن حیات آزادگی، سال ژیناتان مبارک، زنده باد بالندگی. از درون شب تار می شکوفد گل صبح، خنده بر لب گل خورشید کنم، جلوه بر کوه بلند، خنده بر لب گل خورشید کنم، جلوه بر کوه بلند. نیست تردی زمستان گذرد، نیست تردی زمستان گذرد، باز پیش پیک بهار با هزاران گل سور بیگمان می آید، باز پیش پیک کارگران، زنان آزاده، جوانان مبارز. گرامی داشته سالروز شروع خیزش انقلابی ژینا، تقدیر از شجاعت‌ها
فداکاری ها و رزمندگی ده‌ها هزار انسانی است که صدای زن زندگی آزادی را نه تنها در صدها شهر بلکه در بخش‌هایی از جهان طنین انداز کردند. شماری از عزیزان جان باختند، تندرستیشان را از دست دادند و ده‌ها هزار نفرشان در زندانها شکنجه شدند تا این خیزش انقلابی زنده مانده و به شرایطی انقلابی فرار روید. گرامیداشت این روز خجسته در اعتصاب عمومی 25 شهریور در مناطق کردنشین، فراتر بردن آن به سایر مناطق ایران و یا به میدان آوردن ابتکارات جدید مبارزاتی جلوه‌گر خواهد شد. این خیزش انقلابی که تکامل یافته خیزش‌های دیماه 96 و آبان 98 می باشد، در سطح و عمق با حرکتی کند به پیش می رود. لازم است این حرکت سرعت گیرد. این خیزش باید در خانه هر کارگر و زحمتکش، هر زن آزادیخواه، هر اقلیت تحت ستم را بزند. شرکت در اعتصاب عمومی و سایر ابتکارات مبارزاتی در راستای سرعت بخشیدن به حرکت مذکور و کمک به میدان آوردن میلیون‌ها زن و مردی انجام می‌گیرد که برای سرنگونی جمهوری اسلامی و استقرار یک حکومت مردمی به جای آن ضروری است. زنده باد انقلاب ژینا، مرگ بر جمهوری اسلامی، پرفروغ باد شعار زن زندگی آزادی. پرواز کن بسا پرواز کن، رهاتر از پرنده ها، از طعنه و زخم زبان، از باتوم و سرکوب و خشم، سر به آسمان بنه. به هر کجا که خواستی، بدون روسری و شال، بدون هیچ اجازه‌ای، بدون ترس و دلهره، پرواز کن ژینا کاتیفرینا. رولی کردستان کاتیفرینا. کارگران، زنان آزاده، جوانان مبارز، غرورانگیز است شرکت داشتن در خیزش انقلابی هنوز در جریان زن زندگی آزادی، یعنی انقلاب ژینا، خیزشی تاریخی که می رود یکی از مستبدترین و استثمارگرترین رژیم ها را به خاک سپارد. در تداوم همان فعالیت ها شرکت فعال در اعتصاب عمومی روز یکشنبه 25 شهریور و سایر ابتکارات توده نظیر بازدید از مرقد جانباختگان و سرزدن به خانواده های آنان و غیره به حرکت بطئی این جنبش سرعت خواهد بخشید. زنده باد انقلاب ژینا، مرگ بر جمهوری اسلامی، پرفروغ باد شعار زن زندگی آزادی.
با سلام حضور شما بینندگان عزیز تلویزیون حزب کمونیست ایران. در پخش زنده در خدمت شما هستیم در خصوص سال روز قتل حکومتی ژینا امینی و آغاز انقلاب زن زندگی آزادی. برای گفتگوی بیشتر در این خصوص مهمان برنامه ما رفیق اصغر کریمی از اعضا و کادر حزب کمونیست کارگری هستش که رفیق اصغر خیلی خوش اومدید. ممنون از اینکه دعوت ما رو پذیرفتید. خیلی متشکرم. سلام میکنم به شما و بینندگان گرامی برنامه. ممنون رفیق اصغر، زنده باشید. رفیق اصغر، شما به عنوان یکی از اعضای حزب کمونیست کارگری بیانیه‌ای دادی در خصوص فراخوان اعتصاب یکشنبه 25 شهریور. اگه امکان داره جزئیات بیشتری از این فراخوان برای بینندگان ما توضیح بدید و اینکه شرایط رو برای دادن فراخوان چطور دیدید؟ به نظر من شرایط بسیار مناسب هست و استقبال بسیار زیادی از فراخوان‌هایی که حزب کمونیست کارگری و احزاب دیگه دادن در کردستان استقبال گرمی شده. بیانیه‌های زیادی در حمایت از این منتشر شده. نه تنها حداقل 6 جریان سیاسی در کردستان فراخوان اعتصاب روز یکشنبه فردا 25 دادن، بلکه ده‌ها تشکل نهادهای مدنی و حقوق بشری هم اطلاعیه دادن. بسیاری از فعالین اطلاعیه دادن. تعدادی از زنان آزاده در سنندج فراخوان دادن. بسیاری از خانواده‌ها فراخوان دادن و کلا تو یکی دو روز گذشته هم شاهد جنب و جوش وسیع از طرف خانواده‌ها و بعضن فعالین بودیم و به این معنا میشه گفت زمینه بسیار بسیار مناسبی واسه این اعتصاب وجود داره. اگه اشاره کنم به اعتصابات قبلی که در کردستان شده، در حدود از سال 1384 به این ور تقریبا 19 سال گذشته نزدیک 10 اعتصاب عمومی شده که به فراخوان احزاب سیاسی صورت گرفته و تمام این اعتصابات موفق بوده. در نتیجه دلیلی نداره که، یعنی به این معنا اعتصاب فردام در شرایط سیاسی مناسبی صورت میگیره. هم نظری زیادی بین جریانات مختلف بوده و به نظر من به اعتصاب بسیار سراسری و قاطع و بسیار توده‌ای و عظیمی تبدیل میشه. به سال 84 به خاطر اعتراض به کشتن شوانه قادری در مهاباد اعتصاب عمومی پرقدرتی شد. سال 89 با کشتن اعدام فرزاد کمانگر و شیرین علم‌حلی و 3 نفر دیگه از یارانشون اعتصاب بزرگی به فراخوان احزاب شد. سال 97 به خاطر اعدام رامین حسین پناهی و زانیارو لقمان مرادی به فراخوان احزاب اعتصاب شد. بعداً در سال 1401 28 شهریور، بعد 9 مهر، بعد تو آبان 3 تا اعتصاب بزرگ به فراخوان احزاب شد. سال بعدش تو دی سال قبل، سال 1402 باز به فراخوان احزاب سیاسی در اعتراض به اعدام 4 پیشمرگ باز اعتصاب سراسری شد. میخوام بگم مردم کردستان تجارب بسیار غنی از این شیوه حرکت، از این شیوه اعتراض سراسری دارن و هر بار این اعتصابات دامنش وسیع‌تر شده، به ایلام و شهرهای دیگه کردنشین و بخشن کرمانشاه و جاهای دیگه هم کشیده و توی اعتصابات سالهای گذشته، 2 سال گذشته به ویژه نزدیک به 20 شهر از شهرهای کردستان تماما تعطیل شد. تماما فروشگاه و مغازه‌ها و اینا پاساژها تعطیل شد. مراکز کارگاهی صنعتی تعطیل شد و طبعا مردم این بارم با کوله‌باری از تجربه و همبستگی وسیعی که در 2 سال گذشته به ویژه ایجاد شده دارن به استقبال سالروز دومین انقلاب ژینا، انقلاب زن زندگی آزادی میرن و امیدواریم و اینجور به نظر میاد که فردا هم یکشنبه 25 شهریور هم با استقبال گسترده این فراخوان اعتصاب مواجه میشه. رفیق اصغر، شما گفتید که شرایط برای فراخوان خیلی عالیه. میتونید به نکات مثبتی که حالا نمیشه گفت خیلی مثبت چون بگیرو ببندها در آستانه انقلاب ژینا خیلی زیاد شده، شهرهای کردستان میلیتاریزه شده، میتونه بگین این شرایط چی هن که شما انقدر امیدوار هستید که این فراخوان ها میتونه جواب مثبت بگیره؟
ببینید تو تمام اتصالات قبلی هم جمهوری اسلامی میلیتاریزه کرد کردستان رو. همیشه میلیتاریزه بوده کردستان توسط جمهوری اسلامی، همیشه سرکوب بوده، همیشه تهدید بوده. صاحبان فروشگاه ها رو تهدید کردن که اعتصاب نکنین، اگه اعتصاب بکنین نمیدونم فلان میکنیم. ولی تو اتصالات قبلی هم این تهدیدات بود. ولی امسال رژیم تو موقعیت ضعیفتریه. بذار اشاره کنم انقلاب زن زندگی آزادی دستاوردهای بسیار عظیمی داشته که بازپس گرفتنی نیست. درسته که روز به خاطر سرکوب گسترده، دستگیری‌های وسیع، دستگیری 10,000 نفره که سال 1401 شد، کشتن بیش از 500 نفر تو خیابون‌ها، شکنجه و آزاری که دادن و تهدیداتی کردن، اخراج‌هایی کردن، تظاهرات‌ها در خیابان‌ها کاهش پیدا کرد. ولی دستاوردهای عمیقی داشت این انقلاب که هیچ وقت فراموش نمیشه. من خیلی مختصر اگه وقت باشه اشاره کنم. ببینید اولین مسئله اینه که خواست زنان بر علیه حجاب اجباری و برای سایر خواستاشون، برای حق برابری، رفع تبعیض و همه حقوقی که میخواستن که از جانب زنان و بخش کوچیکی در واقع از پیشروان جامعه، فعالین سیاسی، بعضی از احزاب سیاسی مطرح میشد، تبدیل شد به یک جنبش عظیمی در خیابان و موقعیت زن تبدیل شد به خواست همه بخش‌های مختلف مردم، از کارگر و پرستار و دانشجو و بازنشسته و بخش قابل توجهی از مردم شروع کردن در این خواست زنها شریک شدن و یه همبستگی عمیقی ایجاد شد. موقعیت زن در جامعه عوض شد. اون شوونیسم و مردسالاری در خانه و در جامعه بسیار بسیار کاهش پیدا کرد. زنها مورد احترام قرار گرفتن، نه تنها احترام اخلاقی بلکه حقوقشون از جانب موقعیتشون در جامعه به رسمیت شناخته شد و مردم دیدن که چجوری زنها در صف اول مبارزه آزادیخوانه مردم قرار میگیرن. اون جمله مشهور، اون شعار مشهور آزادی زن آزادی جامعه است، تبدیل شد به یک جنبش عظیم، تبدیل شد به یک انقلاب، تبدیل شد به یک حرکت وسیع خیابانی و صدها قدم در واقع، یعنی این شعار به عمل توده های وسیع مردم تبدیل شد. اون همبستگی که در سراسر کشور بین اقشار مختلف مردم ایجاد شد و همینجور ادامه داره. میبینیم از پرستار حمایت میکنن، از بازنشسته حمایت میکنن، علیه اعدام به خیابون اعتراض میکنن. اون تمام اینا نشون میده که اون یک فضای دیگه‌ای، اون فضای پراکنده گذشته از بین رفت و اون جویبارهای پراکنده مبارزه تبدیل شد به یک رودخانه وسیع و این همبستگی در قلب و مغز جامعه شکل گرفت. اون شکافی که میخواستن بندازن و مخصوصا تو همین 2 سال جمهوری اسلامی میخواست بندازه بین مردم کردستان یا مردم سیستان و بلوچستان تحت عنوان تجزیه طلبی و غیره که برخی از جریانات پارازیت دست راستی هم دامن میزنن، از بین رفت. یک همبستگی وسیع بین مردم کردستان با سراسر ایران و مردم بلوچستان با سراسر ایران شکل گرفت. شعارهای مختلف و زیبایی در این رابطه داده شد و میتونم بگم که در واقع یکی بیانیه‌های مختلف، منشورهای مختلف که برخواسته از عمق جامعه ایران توسط پیشروان و فعالین جنبش‌های کارگری و جنبش‌های مختلف، صدها بیانیه و منشور در واقع در این 2 سال به ویژه مطرح شد، اومد بیرون. جنبش دادخواهی عظیمی که وجود داشت ولی در ابعاد بسیار عظیمی شکل گرفت. امروز طلایه‌هاشو می‌بینیم و یا ذهنیت مردم به طور کلی عوض شد. فرهنگ سیاسی جامعه شخم خورد. اینا رو دیگه نمیشه با دستگیری و با سرکوب مردم از بین برد. اون ذهنیت مردم، اون ذهنیتی که الزاما امیدی نداشتن به سرنگونی، تبدیل شد به یک امید همه جانبه مردم واسه سرنگونی و در میان روحیه نیروی رژیم در واقع تبدیل شد به روحیه یأس و سرخوردگی و ناامیدی و شکست. یه جور از سران رژیم تا نیروی سرکوبشون در خیابان‌ها به نظر من خودشونو باختن، متوجه شدن که با چه رهبر منفوری سر کار دارن و یا در خارج کشور برای اولین بار در 2 سال گذشته اینجور تب و تاب می‌بینیم. تظاهرات‌های هزاران و 10,000 نفره دیدیم و همین امروز شاهد تظاهرات‌های بزرگی در استکهلم و در برلین و در استرالیا و آمریکا و فرانسه و هلند و سایر کشورات شاهدش بودیم. و افکار عمومی جهانی به حمایت از مردم ایران، به حمایت از زنان بلند شد. میخوام بگم جنبش‌های شکل گرفت، تشکل‌های مدنی و نهادهای مختلف سیاسی در میان کارگران، دانشجویان، زنان، پرستاران و غیره شکل گرفت که اینا پس گرفتنی نیست و در نتیجه جامعه قدم‌های بسیار بزرگ جلو رفت
و جمهوری اسلامی ذلیل‌تر، منفورتر، خوار و حقیرتر، بحرانیتر، مستعصل، در سطح جهانی منفورتر و بحرانیتر. الان این دو تا نیرو با یه توازن قوای بسیار برتر به نفع مردم در مقابل رژیم ایجاد شده و در نتیجه همین توازن قواست که این امکان رو فراهم میکنه که مردم بتونن اعتصاب موفقی رو در واقع شروع بکنن و سازمان بدن. رفیق اصغر، در صحبت‌های شما هم بود و اشاره کردید که کردستان همیشه ملیتاریزه بوده و مختص به این برهه زمانی نمیشه. چرا رژیم در حالی که خود شما هم گفتید چه در منطقه چه داخلی در موقعیت ضعیفی قرار داره، چرا حالا در آستانه انقلاب ژینا دوباره شروع به نمایش قدر قدرتی خود میکنه، اونم به خصوص در کردستان؟ چرا کردستان در حالی که میبینیم همه فراخوان‌ها سراسری بود، یعنی کل ایران رو در بر میگیره، ولی چرا مثلا حالا پیام هایی هست که بعدا میخونم بعد از گفتگو با شما که مثلا با ادوات حتی جنگی، ماشین های جنگی، نیروهای زیادی رو از همدان به کردستان فرستاده؟ چرا کردستان؟ کردستان چه ویژگی برتری نسبت به سایر شهرها داره که باید رژیم از کردستان، از خیزشی که از کردستان آغاز شد باید بترسه؟ ببینن این تو این 2 سال کردستان یکی از مستحکمترین سنگرهای انقلاب بود و علتش به نظر من این مقدار تاریخیه. سالهای 57 که جمهوری اسلامی اومد سر کار تا سال 61 کردستان صحنه باشکوهی از مقاومت، سازماندهی و اعتراضات بزرگ توده‌ای بود. جمهوری اسلامی 3 سال قادر نشد بر شهرهای کردستان مسلط بشه و نیروهای در واقع سیاسی، احزاب سیاسی، مردم و شوراها در شهرهای کردستان برتری داشتن و جمهوری اسلامی جرأت حضور پیدا نمی‌کرد. در سایر نقاط ایران این توازن قوا نبود. اون کوچ عظیم و تاریخی مردم مریوان که با حمایت وسیع مردم از شهرهای دیگه مواجه شد، اون تحصن 28 روزه‌ای که در سنندج بود، اون اینکه جمهوری اسلامی بالاترین سرانش رو فرستاد در کردستان که با هیئت مذاکره، هیئت نمایندگی خلق کرد مذاکره بکنن، اون عقب نشینیایی که از شهرها کردن، اون هجومی که مردم و نیروهای مسلح به پادگان‌ها و پایگاه‌ها و مراکز رژیم در واقع آوردن و خلأ سلاح کردن، اینا یک شرایط تاریخی ایجاد کرد که درست اون شرایط امروز و سالها بعدش همینجور مقاومت مسلحانه و اعتراضات سیاسی که بعداً تبدیل شد به بزرگترین میتینگ‌ها و مراسم‌های اول ماه مه، به دنبالش در سالهای بعدتر شاهد مثلا جشن‌های آدم برفی بودیم در حمایت از کودکان. انواع نهادها و تشکل‌ها تو کردستان شکل گرفت. میخوام بگم اون 3 سال تاثیرات عمیق و دیرپایی گذاشت. درسته نسلی که امروز داره اعتراض میکنه شاید خیلی از اون وقایع رو یادش نباشه، منتها اون در حافظه تاریخی جامعه مونده، نسل به نسل به مردم منتقل شده، سنت‌های پایدار و دیرپایی رو در کردستان ایجاد کرده که همینجور اثرات چه می‌بینیم تو این جنبه، تو این انقلاب زن زندگی آزادی می‌بینیم. شلیر زمانی اگه اشتباه نکنم 1 هفته 10 روز قبل از قتل ژینا در کردستان توسط یکی از عوامل رژیم به قتل رسید، یکی از مزدورای رژیم، و مراسم تشییع جنازه‌اش در مریوان تبدیل شد به یک تظاهرات بسیار باشکوه مردم، به یک در واقع میتینگ سیاسی بزرگ مردم با اون راهپیمایی سیاسی کردن. این نشون میداد که داره اتفاقات مهمی میفته و طبعا ما نه تنها در کردستان این انقلاب تمام مردم ایران رو به حرکت در آورد. در تهران تظاهرات‌های بزرگی شد، اعتراضات بزرگی شد، در شیراز و اصفهان و کرمان و تبریز و سراسر کشور در واقع اعتراضات بزرگی صورت گرفت و تبدیل در سیستان و بلوچستان برای ماه‌ها روزهای جمعه تظاهرات بزرگی انجام میشد که رژیم یک کشتار خونینی رو در واقع در کردستان در زاهدان انجام داد و کل جامعه ایران قدم‌های بسیار مهم جلو رفت. بیانیه خیلی زیبایی کانون نویسندگان ایران دادن، یه جمله خیلی قشنگی داد، گفت این جنبش زن زندگی، جنبش خیز انقلاب زن زندگی آزادی، اون جنبش آزادخانه مردم ایران رو از بزرگترین یا دشوارترین گردنه‌های تاریخ عبور داد. جمله بسیار زیبایی.
یعنی مردم سالها مبارزه داشتن ولی از گردنه‌های بسیار بزرگی در واقع این جنبش عبور کرد و اثراتش امروز می‌بینیم. ببینید اعتراض پرستارا که در ماه گذشته، یکی دو ماه گذشته در واقع صورت گرفت، مثل یک خیزش بزرگ اینجور با قدرت اومدن و سراسری اومدن جلو و اینجور مورد حمایت مردم قرار گرفتن و خواستاشون اینجور عمیق و شفاف مطرح کردن، به نظر من محصول انقلاب زن زندگی آزادی هست. منتها همینجور گفتم کردستان ویژگی داره و یه ویژگی دیگه که یادم رفت اشاره کنم اینه که سابقه جامعه کردستان یا جامعه حزبیت یافته است. احزاب سیاسی اونجا سابقه و سنت عمیقی دارن. جامعه بخش زیادی از جامعه این احزاب رو میشناسه، به فراخواناشون توجه میکنه، نفوذ دارن احزاب سیاسی و این پدیده رو هنوز در سایر نقاط کشور شاهد نیستیم و به همین دلیل احزاب سیاسی میتونن در کردستان فراخوان بدن، فراخوان اعتصاب بدن و این فراخوان میگیره و امروز اعتصاب، آخرین نکته که توی این مورد بگم، اعتصاب تبدیل شده به سنت بسیار جا افتاده در کردستان. سال 1401 در سایر شهرهای ایران هم، در 30-40 شهر دیگه ایران هم غیر از کردستان ما شاهد اعتصاباتی در بازارهای تهران و اصفهان و تبریز و جاهای دیگه بودیم. یعنی این سنت به تدریج مورد استقبال مردم به درجاتی در شهرهای دیگه هم قرار گرفت، منتها هنوز تبدیل نشده به سنت اعتصابات کارگری، تجمعات پرستارا، سنت تجمعات بازنشستگان در سراسر ایران امروز قوی هست. کارگران نفت الان چند ماه مدام در حال اعتراض و اعتصاب هستن در مراکز مختلف، منتها اون سنت اعتصاب عمومی در کردستان امروز بسیار جا افتاده و به نظر من با توازن قوایی که هست میره که در سراسر کشور هم به یک روش مبارزاتی سراسری تبدیل بشه. بله، ممنون رفیق اصغر. حرف شما برای مردم، برای فردا یکشنبه 25 شهریور سال، روز آغاز جنبش انقلابی زن زندگی آزادی چیه؟ چه پیامی برای مردم داره؟ به خصوص که خودتون هم تو صحبتاتون اشاره کردید به کارگران نفت که امیدوارم کارگران پتروشیمی ها، نفت، گاز به این اعتصاب بپیوندن. صحبت شما و پیام شما رو میخوام بشنوم. در کردستان فراخوانم به همه مردم اینه که تمام مغازه‌ها، تمام مراکز خدماتی، مراکز مختلف تجاری و مغازه‌ها و بازارها و اینا با تمام قوات دست به اعتصاب بزنن، تعطیل کنن بازار و شهر رو تعطیل کنن، مثل دفعات پیش که این کار کردن و نشون بدن که این انقلاب زنده است. عزم و اراده مردم برای سرنگونی جمهوری اسلامی نه تنها از بین نرفته، بلکه روز به روز قوی‌تر شده و رژیم قادر نیست برای مردم مسلط بشه و مردم رو مرعوب بکنه. منتها در سایر نقاط کشور به نظر من بازنشسته‌ها که تجمعات مداومی دارن بسیار مهمه که فردا رو تبدیل کنن به تجمع سراسریشون. حالا ممکنه حول خاصه خودشون باشه، حتی اگر نتونن از اعتصاب مردم کردستان حمایت کنن که به نظر میتونن. بازنشسته‌ها از علیه اعدام حرف زدن، در دفاع از آزادی شریفه محمدی و علیه حکمش حرف زدن، علیه حجاب اجباری، علیه همه در واقع برای آزادی زندانیان سیاسی. یعنی بازنشسته‌ها یه نیروی بسیار پیشتاز و در صحنه سیاسی ایران هستن. کارگرای نفت و توی روزهای گذشته همبستگیشون رو به عنوان مثال با پرستارا اعلام کردن، علیه اعدام موضع گرفتن. به نظر من میتونن از این به ویژه تشکل‌هاشون میتونن حمایت کنن. تشکل‌های دانشجویی و دانش آموزی، تشکل‌های جوانان، اینا بیانیه دادن، حمایت کردن. همین امروز یک بیانیه دیدم از 70 نفر از فعالین حقوق زن در داخل کشور و خارج کشور که حمایت کردن و بیانیه دادن. میخوام بگم خب اینا نیروی عظیمی هستن که انتظار میره به هر شکلی که در شهرهای دیگه میتونن، از تجمع تا شعاردهی شبانه تا بیانیه، گسترش این بیانیه‌ای که دادن و یا دفاع از به هر حال از حمایت و همبستگی با اعتصاب مردم کردستان به هر شکلی که میتونن این در دستور بزنن. بذارم دو تا مثال کوتاه دوست داشتم بزنم در مورد کردستان که بگم چقدر صحنه‌های باشکوهی دیده شد در ماه‌های گذشته. دایه شریفه مادر رامین حسین پناهی چند وقت پیش پلاکاردی، موقعی که فکر می‌کنم شریفه محمدی رو و پخشان رو به اعدام محکوم کردن، این پلاکارد خیلی قشنگی در دست گرفت که جمهوری اسلامی تناب داری داره دنبال گردن میگرده و اعدام قتل عمد دولتی باید ممنوع بشه. این نشون میده جامعه واقعا چقدر شوق خورده. دایمینا روز اول ماه مهر، روز جهانی کارگر، همراه با چند تا مادر جانباخته دیگه در بوکان پلاکاردی رو بلند کردن
در دفاع از اول روز 8 مارس روز 8 مارس و همون موقع حجاباشون رو در واقع همون روسری کردی که داشتن، سنتی که داشتن و انداختن و گفتن بچه‌های ما واسه آزادی زن مبارزه کردن. این نشون میده که چقدر این جامعه شخم خورده، چقدر در اعماق جامعه تکانهای عظیمی به وجود اومده، چقدر جامعه ذهنیت و فرهنگ سیاسی جامعه تغییر کرده. اینا اون شرایطیه که امکان میده که یه اعتصاب عمومی بسیار عظیم و موفق در کردستان و همه شهرهای در واقع کردنشین صورت بگیره و امیدوارم در سایر نقاط کشورم مردم به هر شکلی که میتونن بیشترین حمایت رو بکنن و این همبستگیشون رو در واقع با مردم کردستان، همبستگی سراسریشون که خاری تو چشم جمهوری اسلامی هست رو تقویت بکنن. ممنونم رفیق اصغر عزیز که دعوت ما رو پذیرفتید. با هم میان برنامه میبینیم از شما، از حضور شما مرخص میشیم. خیلی متشکرم از دعوتی کردین، از وقتی که در اختیار من گذاشتین. برنامه موفقی داشته باشید. زنده باشید. ممنون. دوستانم در پخش میان برنامه رو آماده کردن، با هم میبینیم. امروز شاعر نیستم، رزم آفرینم، امروز خشم خفته ایران زمینم، امروز بغض مادران بی صدایم، امروز مهسایم، ندایم، روشنایم، زنم من، زنم من. با گله و با تو نمیشه شهر رو، این دفعه فرق داره، مشت گره خورده درست مثل سایت تنات نمیذاره، محصابانی کارو از ما گرفتی و فکر کردی تشینه، آخر این قصه برای تو تلخه، واسه ما شیرینه، واسه ما شیرینه. اعتصاب عمومی 25 شهریور. مردم کردستان سال روز جان باختن ژینا امینی را با اعتصاب عمومی سیاسی خود گرامی خواهند داشت. زنده باد کردستان انقلابی. بله عزیزان، چند پیامی به دستمون رسیده که براتون میخونم. رفیق عزیزمون به نام وریا از بانه پیامی رو فرستادن که گفته من به عنوان کسی که عمری برای آزادی و برابری مبارزه کردم و زیر شکنجه های جمهوری اسلامی هم بودم، از طریق تلویزیون شما از از مردم مبارزه بانه میخوام که روز یکشنبه 25 شهریور مغازه خودشون رو باز نکنن و به خیابان نرن و در خونه بمونن و با پیوستن به این اعتصاب نه بزرگ دیگر به جمهوری اسلامی بگن. ممنون وریای عزیز. همچنین دوست دیگه‌مونم گفتن ضمن گرامی داشته دومین سالگرد جنبش زن زندگی آزادی، ما هم هواداران حزب کمونیست ایران و کمله از اعتصاب و اعتراضها به همین مناسبت حمایت میکنیم. زنده باد جنبش زن زندگی آزادی، زنده باد کمله، زنده باد حزب کمونیست ایران. جنبش زن زندگی آزادی توانست روح و رخ جامعه ایران را از چهره سیاه مرتجعین به یک چهره شاد و سرحال و قابل قیاس با جوامع پیشرو تبدیل کنه. جنبش زن زندگی آزادی توانست مبارزه سیاسی کم هزینه و همگی را جایگزین مبارزه قهرآمیز و پرهزینه کنه. جنبش زن زندگی آزادی توانست مدار جدید و نو در تاریخ مبارزات خلق‌ها بگشاید. جنبش زن زندگی آزادی توانست تمام خلق‌ها را با زبان‌ها و هویت‌های متفاوت گرد هم بیاورد. جنبش زن زندگی آزادی توانست سرمایه اجتماعی و اعتماد به تاراج رفته جامعه ایران را دوباره بازسازی و احیا نماید. جنبش زن زندگی آزادی. دال میم صاد. دوست عزیز دیگه از سنندج به نام سامان پیامی فرستاده که در
آستانه انقلاب ژینا نیروهای زیادی از شهر همدان وارد سنندج شدند با ادوات جنگی، ماشین‌های زرهی و نیروهایی که تا دندان مسلح هستند. در هر خیابان چندین دوربین مداربسته قرار گذاشته شده و نیروهای لباس شخصی به طور وسیعی در شهر مستقر شدند. بله عزیزان، با ادامه گفتگو در خدمت شما هستیم. این بار رفیق وریا احمدی عضو کمیته مرکزی کومله با ماست. رفیق وریا خیلی خوش اومدید. ممنون از اینکه دعوت ما رو پذیرفتید. البته تلویزیون خودتونه و دعوتی هم لازم نبود. خیلی خوش اومدید. من سلام عرض می‌کنم خدمت شما و خدمت بینندگان عزیز تلویزیون حزب کمونیست ایران. زنده باشید. رفیق وریا عزیز، من همین سوالم از قبل شما از رفیق اصغر کریمی هم پرسیدم که حزب کمونیست کارگری بیانیه‌ای داده بودن. کومله سازمان کردستان حزب کمونیست ایران هم برای فردا بیانیه‌ای صادر کرده. هرچند این بیانیه به طور وسیعی منتشر شده چه از تلویزیون کومله و حزب کمونیست و در شبکه‌های اجتماعی، ولی میخوام شما جزئیات بیشتری در مورد محتویات این بیانیه رو برای بینندگانی که هنوز نتونستن این بیانیه رو گوش بدن یا هنوز دسترسی به این بیانیه رو نداشتن توضیح بدید. بله. مثل اینکه ارتباطمون با رفیق وریا قطع شد. بله عزیزان، تا رفیق وریا میاد، همونطور که میدونید فردا یک شنبه 25 شهریورها سازمان‌ها و نهادهای مردمی و سازمان‌های سیاسی فراخوانی رو دادن به عنوان اعتصاب عمومی که در این روز در سال روز قتل حکومتی ژینای امینی و آغاز جنبش زن زندگی آزادی اعتصاب عمومی اعلام شده و امیدواریم و همینجا از تلویزیون حزب کمونیست ایران هم جا داره و فرصت هست که از همه مردم ایران، به خصوص مردم مبارز کردستان که همیشه در هر شرایطی در اعتراض به نابرابری، در اعتراض به زن ستیزی جمهوری اسلامی، در اعتراض به سرکوب و اعدام همیشه پیش قراول مبارزات بوده، دعوت میکنیم و خواستاریم که به این اعتصاب بپیوندن و همونطور که پیشتر هم رفیق اصغر گفت کردستان تحزب یافته است و امیدوارم جواب این فراخوان‌ها رو مثبت ببینیم و فردا برنامه‌هایی داشته باشیم در این خصوص که اعتصاب گسترده‌ای رو برای بینندگانمون به نمایش بگذاریم. بعد عزیزان پیام دیگه هم اومده. دوست عزیزم از بوکان نامه فرستادن، پیامی فرستادن که ضمن تشکر از دستاندرکاران این برنامه اعلام کردن که از تمامی مردم بوکان میخوان که فردا روز یک شنبه 25 شهریور ما به این اعتصاب بپیوندن و بار دیگر به جمهوری اسلامی ثابت کنن که از سرکوب و فشارها نمی ترسن و دوباره و هزار بار دیگر تکرار خواهند کرد که جنبش ژینا زنده است و ادامه دارد. کماکان تماسمون با رفیق وریا احمدی قطع هستش. از رفقای پخش میخوام که اگه امکانش هست کلیپی رو آماده کنن که بتونیم با رفیق وریا تماس بگیریم که ببینیم مشکل کجا هست. کارگران، زنان آزاده، جوانان مبارز، لازم است برای گرامی داشت دومین سال روز انقلاب ژینا و تجدید پیمان با جانباختگان آن آماده شوید. نیروهای سیاسی و مدنی در کردستان فراخوان اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور را داده و وسیعاً از جانب مردم معترض مورد حمایت
قرار گرفته‌اند. میتوان در نقاط دیگر ایران همین تاکتیک و یا تاکتیک های خلاقانه و متفاوتی را اتخاذ کرد. در خارج کشور با آزادی بیشتر میتوان تاکتیک های مناسب و مرکب را اتخاذ نمود. با اینکه دشمن غداری چون جمهوری اسلامی تصمیم گرفته با اعمال شدیدترین قهر در داخل از انجام هر گونه آکسیونی جلوگیری کند، اما با اتکا به ابتکار و جسارت میتوان نیروی سرکوب دشمن را خسته و زمینگیر کرد. خاصه که خود خیزش انقلابی ژینا سرکوبگران و فرماندهان آنان را دچار تفرقه و انفعال کرده است. سرنگون باد رژیم جمهوری اسلامی، پیروز باد انقلاب مردم ایران، زنده باد آزادی، دموکراسی و سوسیالیسم. پنجره وا شده فردا پیدا شده انگار که شب رنگش پریده پشتش خمیده به ته رسیده باید که امروز پشت هم باشیم یک صدا باشیم چون کوه از هم نپاشیم با رقص گیسوی تو با توی موی تو پشتمون گرم به هم صدا تا عطر آزادی نغمه شادی به پیچ باز تو این کوچه ها
غم امروز پر از پیچ و خم با دست ما دست همه فردا بهشت عالم دیروز راهی پر غم امروز پر از پیچ و خم با دست ما دست همه فردا بهشت عالمه با رقص گیسوی تو با توی موی تو پشتمون گرم به هم صدا تا عطر آزادی نغمه شادی به پیچ باز تو این کوچه ها با رقص گیسوی تو با توی موی تو پشتمون گرم به هم صدا تا عطر آزادی نغمه شادی به پیچ باز تو این کوچه ها. درود و وقت بخیری دوباره خدمت شما بینندگان گرامی تلویزیون حزب کمونیست ایران و کومله. بینندگان عزیز، در این بخش از ویژه برنامه‌های زنده دومین سالگرد خیزش انقلابی ژینا که امروز از تلویزیون حزب کمونیست ایران و کومله تقدیم شما شد، قسمتی از فراخوان‌هایی رو که سازمان‌ها و تشکل‌های مردم نهاد و سازمان‌ها و احزاب سیاسی برای اعتصاب عمومی 25 شهریور نوشتن و اعلام کردن تقدیم شما می‌کنیم. با من همراه باشید. فراخوان جمعی از کارگران چپ و کمونیست شهر سنندج به اعتصاب عمومی. شمار زیادی از کارگران چپ و کمونیست شهر سنندج روز جمعه 23 شهریور ماه با انتشار فراخوانی در محکومیت قتل حکومتی ژینا امینی شهروندان تمامی شهرهای کردستان را به اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور ماه فراخواندند. در بخشی از این فراخوان آمده است: کارگران، زحمتکشان، مردم شریف و آزادیخواه و برابری طلب، زنان و مردان انقلابی کردستان و ایران، اگر می‌خواهید از چنگال این رژیم تا دندان مسلح و جنایتکار رهایی یابید، به اعتصاب عمومی در روز یکشنبه 25 شهریور ماه بپیوندید و مبارزات متحدانه خود را ادامه دهید. در پایان این کارگران از شریفه محمدی و دیگر زندانیان سیاسی در زندانهای رژیم حمایت کرده و خواستار آزادی بدون قید و شرط آنان شدند. بیانیه کانون نویسندگان ایران تحت عنوان زن، زندگی، آزادی، بانگ بلند آزادی خواهی. بیانیه کانون نویسندگان اینطور شروع می شود: روزی نیست که خیابانهای ایران از جلوه‌های مقاومت زنان خالی باشد. آنچه از پس قتل مهسا ژینا امینی زاده شد، جنبش آزادیخواهی دیرپای مردم ایران را از دشوارترین گردنه‌ها عبور داد. زنان که از نخستین روزهای استقرار جمهوری اسلامی مقابل سرکوب دامنگیر آن ایستاده و خود را تنها یافته بودند، در سال 1401 بخشی تعیین کننده از جنبش آزادیخواهی شدند. امروز دیگر نمیتوان میان برابری طلبی زنان و دیگر خواسته های ستم ستیزانه با عرض پوزش مرزی آشکار گذاشت. جنبش 1401 جمع پراکنده آزادیخواهان را گرد هم آورد و نشان داد که کوشش های آنان زمانی پایه های استبداد را میلرزاند که به پیکری واحد بدل شوند. اکنون خواسته های زنان تنها منحصر به خودشان نیست، بلکه به بخشی جدایی ناپذیر از مطالبات دانشجویان، اصناف، کارگران، بازنشستگان و دیگر تشکل‌ها بدل شده است. همان گونه که امروز آزادی بیان به واقع خواسته همگانی است. در مقابل حکومت نیز کماکان راه ارعاب و اختناق را پیموده
و خدای دهه 60 در این 2 سال نیز به شیوه های گوناگون فتوای سرکوب صادر کرده است. برخی معترضان همچنان در زندان به سر میبرند. دادخواهان همچنان زیر ضرب نیروهای امنیتی اند. آزار خانواده کشته شدگان بی‌وقفه و گاه با فشارهای اقتصادی ادامه یافته است. فعالان صنفی و مدنی در گیرودار بازداشت و محاکمه‌اند. نویسندگان و هنرمندان زیر تیغ پرونده‌های باز رفته‌اند و زنان کماکان با هراس از ربوده شدن قدم به خیابان‌ها می‌گذارند. پس از انتخابات اخیر نیز حکومت نمایشی تازه را آغاز کرده که یکی از ارکان آن سندی با عنوان قانون برنامه 7 پیشرفت جمهوری اسلامی است. متنی که به روشنی نشان می‌دهد پیشرفت برآمده از آن جز نتیجه اجرای 6 سند پیشین نخواهد بود. بخش‌های گوناگون این متن از قبیل توسعه شبکه ملی اطلاعات، راه‌اندازی سامانه رصد، استقرار فریضه الهی امر به معروف و نهی از منکر و چند بند دیگر پیشاپیش تکلیف زن، زندگی و آزادی را روشن کردند. سندی برای تداوم سرکوب آزادی و تجهیز بیش از پیش حکومت به قوانینی که دخل و تصرف در زندگی مردم را ممکن و آزادانه زیستن را ناممکن می کند. عنوان فصل 16 آن نیز گواه نگاه جمهوری اسلامی به زن است. زن، خانواده و جمعیت. زنی که ماشین زاد و ولد حکومت است باید تربیت شود و الگوی زن مسلمان باشد. و باز هم ناگفته پیداست که این تربیت همان مطیع و رام کردن به ضرب تیر و تازیانه است، همان ارشاد با زندگیری و پتوپیچ کردن و کشتن. بازخوانی اسناد و قوانینی که قواعد اختناق را تنظیم می کنند گشودن دریچه است تا از آن به دهه‌ها سرکوب بی امان، کشتار معترضان و جراحی به جان آمدگان بنگریم و یقین کنیم که هر تغییری تنها با نیروی مردمان و نه با وفاق حاکمان ممکن می شود. یادکرد جنبش زن، زندگی، آزادی یادآوری همین یقین است. زنگ بیدار باش و بهوش بودن. گو این که گاه گذر زمان در سایه سرکوب نفسگیر نسیان به بار می آورد و گرد نومیدی می پراکند. پس گرامی باد دومین سالگرد جنبش آزادی خواهانه 1401. کانون نویسندگان ایران با اتکا به بند اول منشور خود خواست آزادی بیان را که بخشی جدایی ناپذیر از بدنه جنبش‌های اجتماعی است به دستاوردهای جنبش زن، زندگی، آزادی پیوند می‌زند و بار دیگر به بانگ بلند حمایت خود را از خواسته‌های برحق مردم، دادخواهان و زندانیان سیاسی اعلام می‌کند. فراخوان اقدام مشترک سراسری در پشتیبانی از خیزش انقلابی زن، زندگی، آزادی. دومین سالگرد خیزش انقلابی ژن ژیان آزادی یا همان زن، زندگی، آزادی را پیش رو داریم. تداوم، نفوذ و قدرت روزافزون این خیزش که با قتل حکومتی مهسا ژینا امینی آغاز گردید، بنیادهای حکومت را به لرزه درآورده و به مبارزات مردم در ایران علیه رژیم ابعاد گسترده تری بخشیده است. مبارزات ستایش برانگیز زنان در ایران به عنوان نیروی اجتماعی پیشاهنگ نیز تحقق آزادی و برابری را در عرصه‌های اجتماعی، اقتصادی و سیاسی آماج خود قرار داده است. این جنبش علیه هر گونه ستم و تبعیض، به ویژه علیه تبعیض‌های جنسی، جنسیتی، علیه ستم ملی و طبقاتی، علیه قوانین شرع و شریعت، علیه تقسیم کار جنسیتی، علیه مرد پدرسالاری و علیه حجاب اجباری شجاعانه ایستاده است. در سالهای اخیر به ویژه پس از قیام زن، زندگی، آزادی، اعتصابات و مبارزات ستودنی زنان، کارگران، معلمان، دانش آموزان، دانشجویان، پرستاران، دادخواهان، بازنشستگان، طرفداران حفظ زیست بوم، کشاورزان، ملیت‌های تحت ستم و تمام ستمدیدگان و فرودستان برای تحقق آزادی، برابری و عدالت اجتماعی و برخورداری از حق تعیین سرنوشت در مقیاسی سراسری را
توسط جنبش‌های مستقل و مردمی عمق بخشیده است. رژیم ستمگر، ارتجاعی و جنایتکار اسلامی ایران نیز برای جلوگیری از تشکلیابی و پیوند این جنبش‌ها با همدیگر سرکوب مبارزان را روز به روز تشدید می‌کند و با صدور پیاپی احکام اعدام و اجرای وحشیانه این احکام و شکنجه زندانیان سیاسی مقاوم و حمله به آنها در زندانها و اذیت و آزار خانواده‌های دادخواه می‌خواهد رعب و وحشت را در جامعه حاکم کند. لذا بر ماست که همبستگیمان را برای لغو مجازات اعدام و برای آزادی زندانیان سیاسی روز به روز بیشتر و پژواک متحد صدایمان را در سراسر دنیا رساتر کنیم. همچنین تداوم خیزش زن، زندگی، آزادی نشان داد که پیشروی آگاهانه این جنبش در گرو مبارزه برای رفع هر گونه تبعیض و دفاع از همبستگی میان زحمتکشان و مردم منطقه و جهان است. از این رو بر ماست که با نسل کشی و کشتار مردم بیدفاع فلسطین توسط دولت نژاد پرست اسرائیل مخالفت کرده و قاطعانه علیه گسترش جنگ و جنگ افروزی توسط دولت‌های نژاد پرست و ارتجاعی همچون اسرائیل، جمهوری اسلامی ایران، طالبان افغانستان و نیروهای مرتجع چون حماس و حزب الله بایستیم. ما نهادها و کلکتیوهای چپ، دموکرات، فمینیست و کویر امضا کننده این فراخوان اقدامی مشترک را در روز شنبه 14 سپتامبر 2024 برابر با 24 شهریور 1403 به مناسبت دومین سالگرد قتل حکومتی ژینا امینی و آغاز خیزش زن، زندگی، آزادی، ژن ژیان آزادی همزمان با همدیگر در شهرها و کشورهای مختلف جهان در همبستگی با مردم ایران سازمان داده ایم. ما یاد جانباختگان خیزش انقلابی ژینا، یاد نزدیک به 5000 زندانی سیاسی که در 36 سال پیش در تابستان 1367 در کمتر از 2 ماه به دست رژیم جنایتکار جمهوری اسلامی قتل عام شدند و یاد تمام جانباختگان راه آزادی در 45 سال گذشته را گرامی می‌داریم. ما از شما آزادی خواهان، از نهادها و تشکل‌های زنان، دانشجویان، کارگران، دادخواهان، از فعالان رفع ستم ملی، فعالان حقوق بشر و محیط زیست و از جامعه کویر در سراسر دنیا دعوت می‌کنیم که در همبستگی با مبارزات مردم ایران و هرچه پرشورتر برگزار شدن این اقدام مشترک با ما همراه شوید. زن، زندگی، آزادی، ژن ژیان آزادی. مجازات اعدام لغو باید گردد، هر گونه شکنجه و شلاق ممنوع باید گردد، زندانی سیاسی آزاد باید گردد. سرنگون باد جمهوری اسلامی ایران، زنده باد آزادی، برابری، دموکراسی و عدالت اجتماعی. اسامی نهادها و کلکتیوهای امضا کننده این فراخوان: شورای ایرانیان چپ و دموکرات ماینز، کمیته همبستگی با مبارزات مردم ایران فرانکفورت، جامعه زنان آزاد شرق کردستان فرانکفورت، کمیته پشتیبانی از مبارزات دموکراتیک مردم ایران برلین، کمیته دفاع از زندانیان سیاسی ایران برلین، جامعه زنان آزاد شرق کردستان برلین، کادر درمان برلین برای حقوق بشر و دموکراسی برلین، انجمن زنان ایرانی آلمانی کلن، کمیته مبارزه برای آزادی زندانیان سیاسی در ایران، فدراسیون عصر آنارشیسم فعالین کلن، جامعه زنان آزاد شرق کردستان کلن، همکاری کلکتیو کلن، کنشگران کویر فمینیستی مستقل کلن، کانون پناهندگان سیاسی مونستر، همبستگی با مبارزات مردم ایران مونستر و چند کانون و نهاد دیگه و کلکتیو دیگه که این فراخوان رو امضا کردند. بینندگان عزیز، در این بخش از برنامه شما رو به دیدن ادامه برنامه زنده و دعوت مهمانان دیگر دعوت می‌نمایم. در بخشی دیگر از برنامه بقیه فراخوان‌ها رو برای شما می‌خوانم. بلا چاو بلا چاو بلا چاو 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 میپریم از خواب یه شب مهتاب یکی میگه آی آدم ها
همه با هم یا همه تنها، ما که بیداریم تا فردا. خاک این گندم تو خیابونه، خوشه خشم من و تو تشنه بارونه. حق ما کم نیست، زانوی غم نیست، قلب ما که دور از هم نیست. دنیای تاره این یه آغازه، پنجره تا رویا بازه. از گلوی تو تا صدای ما، بلا چاو بلا چاو بلا چاو چاو چاو، میپریم از خواب یه شب مهتاب. یکی میگه آی آدم ها، یا همه با هم یا همه تنها، ما که بیداریم تا فردا. با گله و با تو نمیشه شهر رو، این دفعه فرق داره. مشت گره خورده درست مثل سایت، تنات نمیذاره. محصابانی کارو از ما گرفتی و فکر کردی تشینه. آخر این قصه برای تو تلخه، واسه ما شیرینه، واسه ما شیرینه. دادخواهی سربلند، مادری پیروزمند، چون دماوند استوار یا که الوند و سهند. نور چشم همگنان، جان فدای ارجمند. رو به دوربین ها متین، با وقار هم آتشین. گفت با صدق و یقین. بله بینندگان گرامی، هم شما هم از رفیق قوری احمدی خیلی معذرت میخوام، این بار مشکل صدا از طرف ما بود. رفیق قوری خیلی خوش اومدید. رفیق قوری از صدای منو دارید؟ بله. صدای منو دارید شما؟ بله بله بله. میبخشید نمیدونم مشکل چی شد، منم افتادم بیرون. در هر صورت خواهش میکنم. مشکل شما هر شد، مشکل صدای ما پیش اومد. رفیق قوری میخواستم این سوال ازتون بپرسم که شرایط دادن فراخوان رو چطور میبینید؟ سال گذشته هم فراخوان داده شد برای سالگرد انقلاب ژینا و مردم کردستان خیلی مثبت و خوب جواب این فراخوان دادن. شما چه تفاوتی بین فراخوان‌های امسال و سال گذشته میبینید و به نظر شما مردم شرایط اینو دارن که بتونن پاسخ مثبتی به این فراخوان‌ها بدن؟ بله، به نظر من شرایط این رو دارن که پاسخ مثبت به این فراخوان بدهند. ما میدونیم که جمهوری اسلامی تمام شهرها رو پر کرد از دوربینای خیابانی و از نیروهای شخصی و غیره و غیره. واقعا از خودتونم تو پیغام‌ها گفتید که از شهرهای مختلف نیرو آورده به کردستان. ما همه اینا رو میدونیم، ولی مردم کردستان هم خب میدونن چجوری جواب بدن. اعتصاب عمومی که فراخوان فرد است، نیروهای رژیم رو زمینگیر میکنه، یعنی امکان پذیره به خاطر اینکه مردم اولا چندین بار یک پارچه و یک دست در کردستان این کارو کردن و دوما وضعیت سیاسی و عمومی و آمادگی مردم برای اینکه یک کاری بکنن علیه جمهوری اسلامی
امسال بیشتر از پارسال و پارسال بیشتر از پیرار سال بود. در نتیجه این جنبشی که تو راه هست و این جنبش مدنی، جنبش سیاسی، جنبشی که اگرچه ما مثلا خیابان ها رو یه ذره ساکت میبینیم و اون شلوغی خیابانی رو به نسبت کمتر میبینیم، یعنی جنبش زن زندگی آزادی منظورمه، اگر نه جنبش های دیگه که همیشه هر روز در خیابان هستن. ولی اگرچه این جنبه خیابانیش کمتر شده، ولی جو عمومی که مردم ایران دارن پرورش میدن و این همبستگی رو روز به روز بیشتر و همبسته‌تر میکنن، این آمادگی مردم رو طبیعتا بیشتر کرده و حیله، البته طرح و حیله ها و تاکتیک های جمهوری اسلامی هم که به نظر من تا الان علیه خودش تبدیل شده. یعنی جمهوری اسلامی اگر مثلا 15 سال قبل یک کارایی میکرد، مثلا یه نفر مثل پزشکیان رو می آورد که به زبان کردی مسلط می بود و به زبان ترکی و غیر صحبت میکرد، ممکن بود مثلا یه جمعی رو فریب بده یا بتونه بده یا یه جمعی رو خنثی بکنه. ولی امروز به نظر من حتی اون هم به عکس خودش تبدیل شده، چون جمهوری همه مردم میدونن که جمهوری اسلامی از این حربه های استفاده میکنه برای اینکه اون کاری که 44 سال گذشته تا الان کرده رو ادامه بده. در نتیجه اگه ما تشکل‌ها رو، وضعیت تشکل‌ها، مثلا الان به نظر من تشکل‌های بیشتری موجودن تا به نسبت 2 سال گذشته. مردم به اینکه به آمادگی مردم برای اینکه توی یکی از این تشکلات جا پیدا بکنن و همکاری بکنن بیشتر هست. در نتیجه دلیلی نداره که این اعتصاب نگیره. به نظر من حتما با موفقیت برگزار خواهد شد و مهم اینه که مردم کردستان میدونن که هر روز و همیشه نمیتونن نشون بدن که این جنبش زنده نگه داشتن. الان جمهوری اسلامی، من میگم یک سال اگه حساب بکنیم 364 روز تلاش کرده، واقعا روزانه و ساعت به ساعت نگاش بکنین تلاش کرده که بگه این جنبش دیگه نمونده، در هم شکسته شده و پی کارش رفته و ما موفق شدیم. مردم کردستان فردا میتونن نشون بدن که عکسش هست. در نتیجه این خیلی مهمه و به نظر من این آمادگی از اونجا ضرورت پیدا میکنه. اگر الان نمیدونم اخبار رو حتما شما هم تعقیب کردید یا از طریق فیسبوک و میدیا سوشیال میدیا، خب همین الان مثلا تو کردستان فعالیت بزرگ شده. همین امروز تا اونجایی که من اگر درست خونده باشم تو سقط بوده. توی خارج کشور هم که به نظر من همین امروز تو خیلی جاها تظاهرات است. توی همین کشور ما تو چندین شهر تظاهرات های جداگانه گذاشته شده. همین الانی که من و شما با هم صحبت کنیم، من توی یک تظاهرات امشب هم ساعت 8 به وقت ما یه تظاهرات دیگری خواهد بود، فردا یه تظاهرات دیگری است، فقط تو شهر ما البته عرض می‌کنم. در نتیجه به نظر من شرایط لازم و کافی هست که فردا این اعتصاب، من انتظار دارم راستش که شهرهای دیگه به این اعتصاب بپیوندن، همون جوری که تو فراخوان‌ها و اطلاعیه‌های خودمون و حتی جریانات دیگر هم اومده. این چیزی است که میشه امکان پذیر هست بهش اضافه کرد. حرفای رفیق اصغرم من گوش کردم، به نظر من درسته. حتی اگر اعتصاب پارسال رو شما در نظر بگیرید، خب شهرهای بیشتری تو شریک بودن به نسبت دوره‌های قبل خودش. این اعتصاب عمومی پارسال شهرهای بیشتری رو در بر گرفت. من امیدوارم و انتظار دارم بیشتر از مناطق بیشتری بجز کردستان به این اعتصاب بپیوندن. رفیق گوریا، هم شما هم رفیق اصغر اشاره کردید به تضعیف جمهوری اسلامی در منطقه و در داخل کشور و خودش هم خیلی خوب واقف به این موضوع. پس دلیل اینکه
شروع کرده به نمایش، مثلا بگیر و ببند، بازداشت، نمیدونم افزایش شماره اعدام ها، چه هدفی رو داره دنبال میکنه، در حالی که خودش کاملا میدونه و درک میکنه که مردم دیگه ترس گذشته رو ندارن. پس این نمایشات برای چیه؟ ببینید، من فکر میکنم اینا از نظر روحی و روانی اگر نگاهشون بکنی به 1400 سال پیش برگردن. اینا فکر میکنن واقعا، چون اون موقع اینجوری بود، اسلامی وقتی اومدن با شمشیر اومدن، با یعنی اینکه سر مردم رو ببری و بعد حاکم باشی، با اینا اینجوری اومدن. و همین الانم که از دارن خب از اون موقع تعریف میکنن. شما توری بعضی اون توریسین های این جمهوری اسلامی رو بیار باشون صحبت کنه، همهشون از دوران پیغمبر و بعد از دوران پیغمبر در صحبت میکنن. یعنی دقیقاً دورانی که با شمشیر سر مردم رو له میکردن و خودشون روی جنازه ها داشتن زندگی میکردن و اموال مردم رو مصادره میکردن. این توری اینا هنوز بهش مسلحن. در نتیجه فکر میکنن با کشتار با اینا تاریخ رو یه ذره عوضی گرفتن. فکر میکنن که میشه اینجوری توی این زمان، یعنی حال موجود هم این کار رو ادامه بدن. به همین دلیل که از زندان، شکنجه، تجاوز، اعدام، این که تو ملأ عام سر مردم رو به پت و دار بکشید اینا ولی به نظر من هر چی که از این کارا کرده اند درسته، از نظر قدرت و اسلحه و اینا تونستن خودشون حفظ بکنن، ولی هیچ گونه اعتبار سیاسی، انسانی، اجتماعی از طریق این فعالیتاشون کسب نکردن. عکسش اگر این یه جای اعتباری چیزی رو از یه طریق دیگری به دست آورده باشن، توی این نوع کاراشون اون اعتبار رو چکار کردن، از دست دادن. در نتیجه به نظر من شایدم تنها راهشونه، یعنی با عقل و با علم و با سیاست هیچ گونه ابزاری رو دارن نیستن که از طریق اونها بتونن به این مردم حاکمیت بکنن. در نتیجه اون تنها وسیله‌ای که دستشون هنوز مونده و تونسته هنوز وجودشون رو حفظ بکنه، من اینو با تأکید میکنم، تأکید دارم میگم که وجودشون رو حفظ کرده، ولی این وجودشون هم هر روز داره ضعیفتر میشه. در نتیجه به نظر من این که این کار رو میکنم، مثلا شما کردستان رو در نظر بگیرید. ببینید کردستان از روز اول این رژیم از غرم گفت، از روز اول که این رژیم اومده با اسلحه اومده، با کشتار اومده، با جنگ، واقعا قدم به قدم وجب این کردستان رو یا اشغال کرده، از مردم پس گرفته. ولی هیچ وقت اگر نه 400 سال هم اونجا باشه، این رژیم هیچ وقت از نظر سیاسی، از نظر اجتماعی، معرفتی و انسانی جای پای رو نمیتونه برای خودش باز بکنه. به همین دلیل ساده هست که اون روی همون پاشنه و آشیل قدیمی داره میچرخه که با کشت و کشتار فکر میکنه میتونه ادامه بده، که تا الانم به نظر من تونسته ادامه بده. ما اصرارمون این هست، یا تحلیل ما این هست، بحث ما این هست که این نه برای رژیم امکان پذیر و نه برای ما مردم. به همین دلیل توازن قوا داره عوض میشه و من مطمئنم که این رژیم از این طریق نمیتونه حکومت خودش رو به شکل دوامداری امن نگه داره. ممنون رفیقای عزیز، عضو کمیته مرکزی کومله. خواهش میکنم. پیام دیگه به دستمون رسیده که پیامو برای شما میخونم، بعد میرم سراغ مهمان بعدی برنامه. آواد از مریوان: با درود حضور شما و خسته نباشید. از این طریق خواستم به عنوان جوانی که بعد از سالها تلاش و زحمت و اتمام دوران دانشگاهی که همچنان بیکار و به کولبری روی آوردم، به مردم انقلابی کردستان بگویم تا زمانی که جمهوری اسلامی در رأس حکومت باشد، همچنان مردم ما و جوانانمان جان عزیزشان
بردار اعدام خواهد بود و هر نوع صدای اعتراضی را خفه خواهند کرد. پس با شرکت در اعتصاب عمومی و مبارزه علیه استبداد حاکم این رژیم را به گور بسپاریم. زنده باد خیزش ژینا، زنده باد زن، زندگی آزادی، زنده باد کماله و حزب کمونیست ایران. دوست دیگه از سنندج به نام مهین: با سلام و عرض خسته نباشید ریزان عزیز. ممنون از شما. شهر سنندج من میلیتاریزه است، اما اعتصاب یکی از قوی ترین و در عین حال کم هزینه ترین ابزار اعتراض است و جمهوری اسلامی و نیروی سرکوبش فردا یک تودهنی محکم خواهد خورد. بگذار اوباش همچنان در خیابانها باشند، مردم متحد به آنها نشان خواهند داد سرنگونیشان نزدیک است. ممنون از مهین عزیز از سنندج. مهمان بعدی برنامه ما رفیق شالگونی. رفیق شالگونی، خیلی خوش اومدید. سلام عرض می کنم خدمت شما و بینندگان و شنوندگان عزیز تلویزیون حزب کمونیست. زنده باشید، در خدمتتون هستم. ممنون. رفیق شالگونی، اگه بخوایم یه تحلیل کوتاه از رفتار رژیم در آستانه سالگرد قتل حکومتی ژینا و آغاز انقلاب زن زندگی آزادی داشته باشیم، تحلیل شما چیه؟ من فکر می کنم که این حرکتی که با شهادت ژینا شروع شد یک انقلاب فرهنگی رو آغاز کرده در ایران ما، در سراسر ایران هستم. انقلاب فرهنگی چرا؟ یعنی که سیستمی که جمهوری اسلامی در واقع ایجاد کرده در 40 و چند سال گذشته، یکی از مشخصاتش تأکید بر نابرابری زن و مرد و در این راه از روزهای اول زنان شجاع ایران مقاومت کردند، مخالفت کردند. منتها و خیلی هاشون، مثلا دخترای جوان ما را یادتون باشه که در خیابان انقلاب تهران مثلا چقدر روسری هاشون رو به اصطلاح بر سر چوب گرفتند و اینها، و بعد چقدر محرومیت ها کشیدن. بعدم مثلا اون دختر نازنینمون رو در نظر بگیرید که به عنوان دختر آبی معروف شد و اینها، که میخواست، فقط گناهش این بود که میخواست مسابقه فوتبال رو ببینه و فلان و اینا. مصیبت هایی که سرش آوردند و اینا خودش رو آتش زد. 10 مورد از اینها هستش و اینا. اینها رسما و قطعا به نظر ایدئولوژیک میگن زن و مرد برابر نیستن، حتی حافظه زن ضعیفتر از مرد. این چیزی که به اوج خودش رسید، این طغیان مخصوصا نسل جوان زنان ایران، اینه که بر علیه این شوریده پرچم جمهوری اسلامی رو میخواد زیر بکشه. کافیه که در واقع همین روسری رو بردارید، فقط روسری نیست، نابرابری علیه به اصطلاح زنان که او رو نصف آدم حساب میکنه. یعنی فکرشو بکنید که حتی اینها، نه اینکه اینها درست کرد، اصلا در شریعت اسلامی و اینها بوده که در اون خب هزاران سال قبل، مثلا 1500 سال قبل، شاید هم خیلی عجیب نبوده که مثلا حافظه زن کمتر از حافظه مرده، یا زنها مثلا مرکز فتنه هستند و فلان. امروز چنین چیزهایی رو در دنیای امروز اصلا مگه میشه چی کرد؟ تحمل کرد. بنابراین به نظر من مهمترین حادثه ای که حالا هستش یک انقلاب فرهنگی با شهادت ژینا شروع شده و در اعماق جامعه ایران، در سراسر کشور داره گسترش پیدا میکنه و این نسل جوان مخصوصا زنان ایران پیشبرنده و گردانهای پیشتاز این انقلاب هستند و همین الان اثراتش رو نشون میده. مهم نیست که حالا مثلا تظاهراتی که خواهد شد، اعتصابی که خواهد شد در کردستان در یا جاهای دیگه چقدر در واقع پیش خواهد رفت و فلان، که امیدوارم هرچه وسیع‌تر این به اصطلاح برگزار بشه و این روز رو به یاد شهادت ژینا گرامی بداره. ولی اصلی ترین مسئله اینه که هر قدر که جلو بریم این انقلاب فرهنگی در اعماق جامعه نشست میکنه و زن ایرانی و زنان حتی به نظر من خاورمیانه الهام میگیرن از این ماجرا
در سراسر جهان اثر میذار. اون چیزی که کشور ما رو فکر میکردن کشور انقلاب اسلامی، کشور آخوندهاست، حالا با یه نگاه دیگری به اسلام مینگرن بهش. ایران ما حالا در واقع به وسیله زنان و یک انقلاب فرهنگی نوین که اصلا شروع شده، یعنی باز ضرورتا اینطور نیست که باز سرنگونی جمهوری اسلامی شروع خواهد شد، نه، اصلا شروع شده و در واقع پایه های رژیم رو در هم میریزه و این به نظر من با موفقیت پیش میره و هر روزی که بگذره گسترده تر خواهد شد. رفیق شالگونی، شما چه پیامی برای فردا، برای مردم ایران به خصوص مردم کردستان دارید که فردا در این اعتصابات شرکت کنند؟ من به نظرم هر چه بیشتر هر جا، کردستان که مسلماً خیلی پرتنشتر و خیلی وسیع‌تر خواهد بود، مسلماً این رویارویی، ولی در هر جای ایران، حتی خارج از ایران، میبینید که همین که اعلامیه هاشون رو میخوندید و اینا، که ایرانی ها هر جا هستن با افتخار سینه سپر میکنن و میگن یه چنین جنبشی در کشور ما شروع شده. این مسئله خیلی خیلی مهمیه که به نظر من بایستی این روز رو به عنوان برابری همه انسان ها، چه زن چه مرد، چه مسلمان چه غیر مسلمان، چه شیعه چه سنی و همه آزادگان دنیا، بایستی اینو بزرگ بدارند و اینها. به نظر منم این هر روزی که جلو بره پیش خواهد رفت و همین الان داره در واقع در سطح جامعه خودش رو میگسترونه. رفیق شالگونی، به نظر شما با تجهیزاتی که جمهوری اسلامی به کردستان فرستاده، ما علیرغم این که گفتیم مردم دیگه ترسشون ریخته، مردم دیگه جواب شکنجه های جمهوری اسلامی، جواب فشارهای جمهوری اسلامی رو نمیدن، علیرغم این که میدونیم که انقلاب ژینا کماکان زنده است و اینو در خیابان‌های شهرهای بزرگ، حتی شهرهای کوچک، در مبارزه زنان در زندان‌ها، اینا رو همه شاهدیم. حالا میخوام سوالم اینه که با وجود اینکه جمهوری اسلامی خودش از همه اینها اطلاع داره و میدونه که دیگه به آخر خط رسیده و بارها اعلام کرده بود که انقلاب ژینا دیگه تموم شد، نظر شما رو میخوام در این مورد بپرسم. یعنی این اعتصاب، جواب مثبت دادن به این اعتصاب چه پیامی برای خود جمهوری اسلامی میتونه داشته باشه؟ به نظر من اولا توجه باید داشته باشی که در دوره خیزش‌های بزرگ، که خیزش ژینا یک خیزش انقلابیه، انقلابی هم به این دلیل که در واقع پرچم جمهوری اسلامی رو زیر میکشه. توجه داشته باشید خامنه‌ای در یکی از سخنرانی‌هاش در به اصطلاح برای یک عده از زنان چادری و اینا که رفته بودن پیشش و اینا گفت برابری حقه ولی برابری زن و مرد ناحقه. دقت کنید، این صراحتاً چنین چیزی رو اینا میگن. وقتی در چنین جایی در واقع حرکتی که شروع میشه و اینقدر دامنه پیدا میکنه و اینها، به نظر من جمهوری اسلامی ناگزیر سرکوب کنه. سرکوب خشن، یکی از خشنتر شدن سرکوب حرکت‌های مردمی یکی از مشخصات دوره‌های انقلابیه. یعنی هرچه مردم در واقع سر از اطاعت رژیم استبدادی برتابند و اینها حاضر نباشن که گردن بگذارن به اون، طبیعتا سرکوب بیشتر میشه. اعدام ها، دستگیری ها، نمیدونم کشتارها رو میبینید دیگه اینا رو. این از مشخصات این دوره انقلابیه. به نظر من جمهوری اسلامی نخواهد تونست این کار رو به اصلاح به نفع خودش پایان بده. هر قدر هم بکشن، تصادفاً خون شهدای ما، واقعیت اینه که این جنبش رو قوی‌تر و توده‌ای‌تر و کارآمدتر خواهد کرد و اینها شکست اونها و پیروزی ما قطعیه. یعنی اینجاست که در واقع زن ایرانی پیشتاز انقلاب برای سرنگونی جمهوری اسلامیه.
این یکی از افتخارات به اصطلاح امروز ایران ماست. اینو فراموش نباید بکنیم. من فکر نمی کنم که اینها بتونن با این سرکوب ها و کشتارها به جایی برسند و فلان. حتی میبینید که این رئیس جمهوری که تازه آوردند و فلان، مثلا برای اینکه آرام بکنه مردم رو میگه به دخترانمون اونطوری اساءه ادب نکنید و از این داستان ها فلان. یعنی واقعا اساءه بحث بر سر اینه که فقط اساءه ادب نشه فلان نشه، یا اینکه نه، نابرابری رو شما جزو اصول فکری و الهیتون اصلا قلمداد میکنید. نابرابری زن و مرد رو، زن رو مرکز فتنه میدونید، و آن که زنان مظهر زندگی، مظهر مادری، مظهر آزادی، مظهر برابری هستن، مخصوصا در ایران ما. در اینجا جمهوری اسلامی شکستش قطعیه، ما بسیاری، اونها شکست میخورن. حرف آخر شما رفیق شالبونی. زنده باشید، خسته نباشید. ممنونم. بله عزیزان، فردا بستن مراکز کار، توقف کردن وسایل نقلیه، نرفتن سر کار، در خونه موندن، جواب به فراخوان‌هایی است که نیروهای این فراخوان‌ها رو دادن که 45 سال مبارزه میکنن برای یک حکومت مردمی. قدردانی از زنانی هستش که در خیابان‌ها، همکنون در خیابان‌ها و در زندان‌های رژیم برای آزادی و برابری دارن مبارزه میکنن. قدردانی از مادرانی که فرزندانشون رو در راه آزادی و برابری جونشون رو از دست دادن و اعلام این که بهشون بگیم در فردای انقلاب مردمی قاتلان فرزندان شما در دادگاهی مردمی محاکمه خواهند شد. و قدردانی و قدرشناسی و اینکه ادامه دهنده راه جانباختگان انقلاب ژینا و راه کلیه جانباختگان راه آزادی و برابریه، با پیوستن بین اعتصاب به همه عزیزانی که در این راه، در انقلاب ژینا، در تداوم انقلاب ژینا جون خودشون رو از دست دادن و کماکان در زندانهای رژیم به سر میبرن و زیر فشارها و شکنجه ها قرار دارن و در بیرون زندانها هم مبارزه رو ادامه دادن، قدردانی میکنیم. بله عزیزان، به پایان برنامه پخش زنده امشب رسیدیم. تا به هم رسیدن دیگر، بدرود. دیدار همگی بیدار، ما هستیم بسیار. خورشید از خواب باز شده، پنجره وا شده، فردا پیدا شده. انگار که شب رنگش پریده، پشتش خمیده، به ته رسیده. باید که امروز پشت هم باشیم، یک صدا باشیم، چون کوه از هم نپاشیم. با رقص گیسوی تو، با توی موی تو، پشتمون گرم به هم صدا. تا عطر آزادی، نغمه شادی، به پیچ باز تو این کوچه ها.
غم امروز پر از پیچ و خم با دست ما دست همه فردا بهشت عالم دیروز راهی پر غم امروز پر از پیچ و خم با دست ما دست همه فردا بهشت عالمه. با رقص گیسوی تو با توی موی تو پشتمون گرم به هم صدا تا عطر آزادی نغمه شادی به پیچ باز تو این کوچه ها. با رقص گیسوی تو با توی موی تو پشتمون گرم به هم صدا تا عطر آزادی نغمه شادی به پیچ باز تو این کوچه ها. درود و وقت بخیر خدمت شما بینندگان گرامی تلویزیون حزب کمونیست ایران و تلویزیون راه کارگر. بینندگان گرامی، در این برنامه مشترک تلویزیون‌های حزب کمونیست ایران و راه کارگر که ویژه دومین سالروز شروع خیزش انقلابی ژینا می باشد، به فراخوان مشترک 27 نهاد و کلکتیو به مناسبت دومین سالگرد خیزش انقلابی ژینا خواهیم پرداخت. در همین رابطه گفتگویی خواهیم داشت با دو تن از فعالینی که تشکل‌های آنها در این حرکت جمعی در 23 شهر در نقاط مختلف جهان شرکت می‌کنند. در این برنامه دو تن از فعالینی که با همراه ما هستند، رفیق توبا کمانگر و رفیق نازی آزاده، هر دو فعال سیاسی چپ میباشند. امیدوارم که تا آخر برنامه با ما همراه باشید و مورد توجه شما قرار بگیره. رفقا خوش اومدید به این برنامه. درود به شما. سلام عرض می‌کنم، خسته نباشید و سلام به بینندگان شما. با سپاس از حضورتون در این برنامه. رفقا ابتدا سوالم رو از رفیق توبا شروع می‌کنم. خواهش دارم درباره این نهادها و روند شکلگیری این اقدام مشترک، ویژگی‌ها و فصل مشترک و اهداف این نهادها برای برگزاری این اقدام مشترک توضیحاتی برای بینندگان ما بیان کنید. سلام دارم خدمت شما و بینندگان شما و رفیق عزیز نازی اینجا هستند. ما کمیته همبستگی با مبارزات مردم در ایران این 2 سال، این کمیته همبستگی قبلا هم بوده توی شهر فرانکفورت، ولی از 2 سال گذشته در جریان انقلاب زن زندگی آزادی در ایران که برپا شد، یعنی در جریان هست، ما هم مثل افرادها یا کسانهای سیاسی چپ کمونیست در شهرهای مختلف به این کمیته پیوستیم و الان 2 سال با هم کار میکنیم و شورای ایرانیان چپ و دموکرات شهر ماینز که رفیق نازی خودش یکی از اون رفقا هستش، طی 2 سال گذشته با هم هستیم و در این جریان ما تا پارسال تقریبا هر هفته توی شهر فرانکفورت اکسیون داشتیم، راهپیمایی داشتیم برای هر جریانی در این رابطه به وجود آمده در فعالیت هستیم و داریم فعالیت میکنیم. منتها برای فراخوان دومین سالگرد
روز ژینا کمیته زنان شرق کردستان ایران کجار اونا هم امسال با ما پیوستن و در این حرکت این اکسیون فردا که ما هم اکسیون داریم و هم راهپیمایی داریم در شهر فرانکفورت اونا در این کمیته همبستگی شرکت دارن. تقریبا این حرکت همونطوری که خودتون گفتین در تمام کشورها، در خیلی از کشورهای اروپایی از آلمان در آلمان، برلین، هامبورگ، هانوور، هلند، هم زنان تمام این اکسیون ها برپا می شود. و ما این کمیته باقی بخواید در جریان این انقلاب زن زندگی آزادی و مخصوصا رفیق نازی در این جریان خیلی خیلی زحمت کشیده و ما با کمال میل در پشتیبانی و دفاع از حرکت بر حق مردم و برای پشتیبانی از انقلاب زن زندگی آزادی هر هفته توی خیابان‌های یا توی شهر فرانکفورت اکسیون. با سپاس از توضیحاتتون رفیق توبا. رفیق نازی، همانگونه که در ابتدای برنامه هم اشاره کردم، در آستانه دومین سالگرد اقدام جنایتکارانه حکومت اسلامی یعنی قتل حکومتی مهسا ژینا امینی و آغاز خیزش انقلابی زن زندگی آزادی قرار داریم. این جنبش پایه‌های حکومت اسلامی رو به لرزه انداخته، همچنان تداوم و حضور و نفوذ داره. زمینه‌ها و علل برآمدن این خیزش‌ها از نظر شما کدوم هستند؟ با درود به شما و با درود به بینندگان این برنامه، درود به رفیق عزیزم توبا کمانگر. اگر اجازه بدین من در تکمیل صحبت‌های رفیق عزیزم توبا یک کمی توضیح بدم در رابطه با این جمع سراسری. بله بفرمایید. در واقعیت که این 27 نهاد با هم دیگه این برنامه رو ارگانیزه کردن، این یک جمع سراسری هست که حدوداً بیشتر از یک سال هست که داره با هم دیگه فعالیت مشترکی رو به پیش میبره و چندین برنامه رو هم با هم دیگه ارگانیزه کرده. این جمع تشکیل شده از نهادهای مستقل شهری که عمدتاً با اندیشه‌های سوسیالیستی، چپ، دموکرات، فمینیست و کویر و مدافع منافع خلق‌ها از مدت‌ها پیش در خارج از ایران شکل گرفته بودند و فعالیت می‌کردند. الان در حدود 1.5 سال هست که با هم دیگه فعالیتشون رو شروع کردن و ادامه میدن. اینکه این جمع بعد از یک پراکندگی طولانی مدت تونست کنار هم گرد بیاد، ضرورتی بود که از نیاز جنبش برمیخواست. یعنی این جنبش بعد از خیزش زن زندگی آزادی شاهد یک پولاریزه شدن حرکت‌های اعتراضی در خارج کشور بود و همونجوری که یادتون هست نیروهای بورژوایی و به طور مثال سلطنت طلب‌ها، طرفداران بورژوازی غرب و بخشی از احزاب سیاسی داشتن به انواع مختلف خودشون رو سازماندهی می‌کردن و طولی هم البته نکشید که اتحادشون به هم خورد، ولی هنوز دارن خودشون رو بازسازی میکنن و در مقابل ما به عنوان نیروهای سوسیالیست، چپ و دموکرات که واقعا مدت‌ها بود هم صدا و هم بسته با مبارزات ایران فعالیت می‌کردیم، با آغاز جنبش زن زندگی آزادی متوجه شدیم. یعنی این حرکت‌ها به ما نشون دادن که اگر در پراکندگی باقی بمونیم بازده مبارزاتیمون خیلی ضعیف خواهد بود و این باعث شد که در واقعیت این اقدام مشترک به وجود بیاد و چندین برنامه رو همونجوری که رفیق توبا توضیح دادند بتونه ارگانیزه بکنه. اما در مورد سوالی رو که الان شما مطرح کردین باید بگم که البته درسته که این جنبش اخیر از به قتل رسوندن ژینا مهسا امینی شروع شد و پا گرفت، اما اگه زمینه‌های این انفجار در جامعه وجود نداشت و یک سری زمینه‌های اجتماعی موجود نبودن شاید اصلا این انفجار رخ نمیداد. و درسته که موضوع دستگیری ژینا موضوعی بود به اصطلاح در ارتباط با بدحجابی ایشون، اما طغیان کل جامعه علیه اون بی‌عدالتی و ظلم نتیجه بی‌عدالتی‌ها و تبعیضات موجود در کل جامعه بود.
در واقعیت مبارزات در جامعه از خیزش زن زندگی آزادی آغاز نشد. اگه یاد هممون هست که این اعتراضات بازنشستگان، اعتراضات کارگران برای حقوق پرداخت نشدهشون، مبارزه زنان برای لغو قوانینی که اونها رو مجبور کرده بود برای هر سفری اجازه نامه مردهای خانوادهشون رو بگیرن و غیره و غیره، اینها تمام مبارزاتی بود که در سطح جامعه وجود داشت، از دهه‌های پیش وجود داشت و در واقعیت اون یک انفجار بود که در یکی دو سال پیش رخ داد. خب رفیق توبا، بی تردید نقش و سهم مبارزه ستایش برانگیز جنبش زنان ایران به عنوان یک نیروی اجتماعی پیشاهنگ در خیزش ژینا آشکاره. به نظر شما ابعاد این مبارزه کدام خواستها و مطالبات جنبش زنان رو در بر میگیره؟ ببینید، مبارزات یا فعالیت زنان در ایران و مخصوصا در کردستان، همونطوری که رفیق نازی هم گفت، در اثر یا در بعد از انقلاب زن زندگی آزادی به وجود نیامده. از زمانی که 44 سال پیش حکومت فاشیسم جمهوری اسلامی به سر کار اومد و زنان را تحمیل کرد به خونه هاشون برگردن و در جامعه هیچ راه فعالیت و حتی کارهای اجتماعی به اونا اجازه داده نمیشد، یعنی زن و در واقع در جامعه مثل حکومت طالبان، چون حکومت اسلامی هست، به خونه های خودشون اجبار کرد و برن در خونه هاشون بمونن، مثل انسان در جامعه حضور نداشتن. این تأثیر خیلی خیلی زیادی داشت و زنان الان 44 سال در ایران دارن به شدت مبارزه علیه سیستم فاشیستی اسلامی دارن مبارزه میکنن و طبیعتاً بعد از انقلاب زن زندگی آزادی هممون میبینیم در سراسر ایران، مخصوصا در کردستان، الان زنان یه قدرت خیلی عظیمی شدن در جامعه، توی تمام تظاهرات و توی حرکت‌های بازنشستگان، حتی حرکت‌های بازنشستگان همونطور که رفیق نازی اشاره کرد، اگه بود دقت می‌کنیم صدای اولینشون صدای زنانی که داره در میاد، شعارا رو زنا دارن تکرار می‌کنن. یعنی اینی که جامعه ایران داره، مخصوصا جامعه سرمایه‌داری، جامعه بورژوازی در سراسر خاورمیانه و مخصوصا در ایران از صدای زنان داره میلرزه در واقع، به خاطر اینکه خوشبختانه که قدرت سیاسی اجتماعی زنان اینقدر قوی شده و مخصوصا بعد از انقلاب زن زندگی آزادی، همونطوری که میبینی هر اعتراضی که توی ایران چه کوچک باشه چه بزرگ، زنان جلو هستن. زنانی هستن، انسانهایی هستن که جلو مقدم مبارزه هستن و همونطوری که میبینید چه در زندانها، بعد از توی خیابانها، توی خانواده، با تمام این قتل عام، این فشاری که روی زنان هست، خوشبختانه با زنان جامعه ایران به نظر من حتی موقعیت خاورمیانه رو به خاطر از لحاظ ارتجاعی بودن یا مرد سالاری بودن خاورمیانه به لرزه در آورد و این نقطه قوتی بود که بعد از انقلاب زن زندگی آزادی بازم نیرومندتر شد، بازم قوی‌تر شد، بازم زنان اتحادشون با هم بیشتر شد، بازم هر کجا یا هر جایی که زنی رو میگیرن، بهش فشار میارن، بهش توهین میکنن، تحقیر میکنن، حداقل 10 تا زن به صدا در میاد. متاسفانه صدای مردان همیشه همچنان خیلی خیلی کمتر است از صدای زنان. یعنی این اتحاد متاسفانه خیلی کم است نسبت بین زنان و مردان، ولی زنان میتونم به جرئت بگم که اگر زنان در جامعه ایران نمی بودن، ستم در ایران، ظلم و زور در ایران و سرکوب توی کشور ایران، در جامعه ایران بیشتر و بیشتر میشن. ولی خوشبختانه زنان نقش خیلی بزرگی دارن، زنان خیلی نقش مهمی دارن ایفا میکنن و جامعه اسلامی رو به لرزه در آوردن. امیدوارم تونسته باشم جواب سوالتون رو داشته باشم. خیلی ممنون از توضیحاتتون.
برمیگردیم پیش رفیق نازی. خیزش ژینا بر پایه مبارزه مستقل مردم، یا به عبارت دیگر به صورت یک مبارزه مستقل از سوی مردم، به سرعت تبدیل به جنبش سراسری شد. از این رو بر پایه همین توضیحی که دادم، این جنبش شامل نیروهای اجتماعی متکثر یا وسیع میشه. به نظر شما نیروهای اجتماعی این جنبش کدام بودن و خواستها و مطالباتشون متکی بر چی بود؟ در درجه اول این نقش زنان، ببینین به نظر من مبارزه با حجاب اجباری یکی از ارکان مهم این جنبش بوده هست که میتونه برای بسیج عمومی زنان یک مطالبه همه‌گیر باشه و یکی از پایه‌های اصلی رژیم رو هدف قرار داده بود. اما موضوع زنان فقط یک تکه پارچه نبود، بلکه اهداف بزرگتری، یعنی اینکه زن به عنوان یک موجود توانا، بالغ و عاقل، با حقوق برابر در هر زمینه‌ای میخواد ابراز وجود داشته باشه. و موضوع رژیم هم یک تکه پارچه نبود و نیست، بلکه به عنوان نماینده یک سیستم مرد سالار دقیقاً جلوگیر این نقش واقعی زنان بود. ولی به نظر من بایستی توجه داشت که ما نقش زنان رو فقط به جنسیت اونها محدود نکنیم. یعنی اگر زنان برای حقوق به حق خودشون مبارزه میکنن، پیشاهنگ مبارزات میشن، مقاومت، پایداری و از جانگذشتگی نشون میدن، اگه ما این توانایی ها رو نبینیم و فقط از زن بودن اونها نام ببریم، در واقع به یک تبعیض مثبت داریم فضا میدیم. زنان در طی مبارزاتشون چه در گذشته و چه در جنبش اخیر نشون دادن که از چه درجه بالای آگاهی سیاسی، اجتماعی، اقتصادی و غیره از قدرت مدیریت، از قدرت سازماندهی برخوردارن و چطوری مصمم حق پایمال خودشون رو پس خواهند گرفت. ولی یک سیستم مرد سالار فقط با شرکت آگاهانه زنان میتونه تغییر کنه و بنیادگرایی رو از بین ببره. اما تغییرات فرهنگی در ارتباط با نقش زنان بایستی در ذهنیت مردان هم صورت بگیره و این یک کار روشنگری طولانی مدت نیاز داره که فقط از طریق تغییر قوانین به دست نخواهد اومد. اون وقتی ما از سراسری شدن صحبت میکنیم، پس منظورمون این هست که مبارزات و یا جنبش های اعتراضی وجود داشتن و تونستن در این پروسه با هم پیوند بخورن. و واقعیت اینه که مبارزات صنفی همونجوری که قبلا هم رفیق توبا و هم من گفتیم وجود داشتن در جامعه و از 2 سال پیش تازه شروع نشده بودن. این جنبش ها دهه هاست که در جامعه جریان داشتن. فراموش نکنیم مبارزات دانشجویی و اعتراضات کارگری رو فراموش نکنیم که در دوران سلطنت مبارزات سیاسی، سازمان‌های سیاسی چقدر وسیع و گسترده بود. فراموش نکنیم مبارزات زنان رو علیه قانون حجاب از همون اوایل سر کار آمدن جمهوری اسلامی. فراموش نکنیم که چقدر مبارزات جنبش‌های ملی وجود داشت و اینکه بی‌دلیل نبود که رژیم در دهه 60 هزاران زندانی سیاسی رو به قتل رسوند. اینها زمینه‌هایی بودند که در واقع جنبش تونست بر پایه اونها اوج بگیره. پس این نیروهای اجتماعی رو که حالا ما میتونیم به لحاظ طبقاتی و یا به عنوان اقشار اجتماعی دسته‌بندی کنیم، هر کدوم با مطالبات خاص خودشون به میدون اومدن و در این پروسه به تدریج 2 مطلق رو به نظر من شکوندن. یک مطلقی که در ذهنیت اونها بود، یعنی مطلق ضرب ناپذیری رژیم، و دوم مطلق ناتوانی مردم. مثلا یکی از خلاقانه ترین عملکردهای جوانان ایران رو اگه یادمون باشه اون عمامه پراکنی که باعث شد جایگاه ها تغییر کنه. اگر در گذشته یک زن وقتی یک پاسدار رو تو خیابون میدید به خاطر اینکه شاید بد حجاب بوده ترس داشت، توی اون دوره واقعا اونهایی که عمامه داشتن از زنها وحشت داشتن به خاطر اینکه میترسیدن عمامهشون پرتاب بشه. بنابراین میبینیم که اشکال مبارزاتی شرایط کنونی با اشکال مبارزاتی سنتی و کلاسیک فرق کرده. این جنبش سازماندهی مشخص خودش رو داشت و اگر الان هم کمی پس رفته بخشاً به این دلیل هست که برآمد جنبش توده‌ای نه ارادی هست و نه اوج گرفتنش یکسان میتونه بمونه. و یک موضوع بسیار مهم دیگه به نظر من اینه که اگر حضور سازمان یافته طبقه کارگر وجود نداشته باشه،
این میتونه یکی از دلایل اساسی باشه که اون جنبش ناکام بمونه. با سپاس از توضیحاتتون رفیق نازی. رفیق توبا، با توجه به توضیحات و پاسخهایی که به سوالات برنامه تا کنون هم خودتون هم رفیق نازی دادن، به نظر شما جنبش ژینا کدام چشمانداز را چگونه پیش روی خود قرار داده؟ ببینید همونطوری که به هر حال خودت شبکه رفیق نازی هم اشاره کرد، به نظر من جنبش ژینا همونطوری که رفیق نازی هم اشاره کرد ادامه داره ولی طبیعتا یکم عقب نشینی نه به این معنایی که به هر حال آگاهانه مردم خودشون این کار رو کردن به خاطر اینکه اینقدر به شدت، یعنی به شیوهی که نمیتونه هیچ کسی نمیتونه واقعا تصورش بکنه چقدر وحشیانه سرکوب شد این جنبش. منتها به نظر من این جنبش ادامه داره. همونطوری که میبینی طی 2 سال گذشته از هر جایی، از سال اول سر قبرستان ها شروع کردن، خانواده ها به شعار دادن و جمع شدن و دور هم جمع شدن، ولی از 2 سال گذشته جامعه ایران به نظر من تا به حال نتونسته برای جمهوری اسلامی اون جامعه بشه که خودش مثلا تا 2 سال پیش میخواد. داره پیشرفت میکنه، از لحاظ سیاسی داره پیشرفت میکنه، از لحاظ مبارزاتی داره پیشرفت میکنه. ببینی از کاریکاتور کشیدن تا صدای 1 نفره 2 نفره دست جمعی هر جا که هستن، سرودهایی که از ایران بیرون داده میشه، کاریکاتورهایی که درست میشه، یعنی آدم اونایی که میبینه امید میگیره. من همیشه گفتم به همدلی و هم اتحاد مردم و این انقلاب داره به پیش میره. همونطور که میبینی الان مثلا برای فردا توی کردستان فراخوان عمومی داده شده. پشتیبانی از این فراخوان عمومی در کردستان خیلی از نهادها، همونطوری که توی فضای مجازی دیدم، خیلی از انسان‌های سیاسی، منفرد، مدنی، معلمان، کارگران، بخش کمش متاسفانه، ولی خیلی خیلی احزاب پشتیبانی از این اعتصاب کرد. وقتی که کردستان این اعتصاب فراخوان می‌بینه، یعنی یه امید بزرگی بازم به جامعه ایران که مردم هنوز دارن مبارزه میکنن، این مبارزه رو دارن به پیش میبرن و این فقط یک اتحاد خیلی خیلی قوی و محکم میخواد. و همونطوری که گفتم از اوایلم، ببین الان جوانان، ببین توی کردستان، توی سراسر ایران هیچ نیروی نظامی و وحشی نمیتونه واقعا به یک جوان مثلا حق بکنه، درازی بکنه. مردم پشتش هستن. این یعنی همدلی کردن، یعنی مبارزه هنوز ادامه داره، یعنی سکوت در مقابل جنایت‌های جمهوری اسلامی خفه نشده، داره ادامه داده میشه. ببین در کردستان الان گفتم حداقل 10 تا بیشتر از 100 تا فراخوان‌های مختلف از خانواده‌های دادخواه، دادخواهان خانواده‌های دادخواه، از تمام انسان‌های مدنی که شهرهای مختلف و مخصوصا در سمندر، زنان فعال سیاسی و حقوق زنان در شهر سمندر چندین اطلاعیه بیرون دادن، چه صدا چه با نوشته. یعنی این انقلاب هنوز مثل همون ما سال میگیم خاموش نشده، ادامه داره ولی طول میکشه. اینو باید پشتیبانی کرد، این حرکت ها رو پشتیبانی کرد، همونطوری که رفیق نازی گفت. و در خارج از کشور تمام سازمان ها، انسان های چپ و آزادی خواه بایستی از این حرکت پشتیبانی بکنن. با سپاس از شما رفیق نازی. اقدام مشترک به عنوان نیروهای چپ و دموکرات و البته مدافع آزادی و آزادی‌های بی‌قید و شرط سیاسی، برابری، دموکراسی فراگیر و از پایین، عدالت اجتماعی و حق حاکمیت مردم، این نیروها برای تقویت خیزش ژینا بر چه ضرورت‌هایی باید تأکید کنند؟ ببینین، ما اگرچه در خارج کشور، در خارج از ایران اون نقش تعیین کننده رو برای درون ایران
نمیتونیم داشته باشیم، ولی مبارزه برای یک تغییر واقعی و پایه‌ای به مفهوم یک انقلاب واقعی و دستیابی به اون اهدافی که مد نظر ما هست، حتی موضوع حجاب یا برداشتن تبعیض جنسی و جنسیتی با چند اعتراض خیابانی، واقعیت حتی اگر سراسری باشن، در کوتاه مدت اون اهداف به دست نخواهند اومد. یک تحول فکری، یک تحول فرهنگی، یک تحول زیربنایی اقتصادی نیاز داره به زمان، به صبوری، به کار پایدار و پیوسته. ما توی خارج از ایران دست بازتری داریم برای اینکه بتونیم مثلا سیاست‌های دروغین رو افشا کنیم، همونطوری که تونستیم مثلا سیاست‌های آبکی و مثل وکالت، دادن وکالت و یا منشور محساب و غیره رو افشا کنیم. ما به دلیل دست داشتن آزادتر به منابع رسانه‌ای مختلف میتونیم سیاست‌های جهانی رو به اطلاع علاقمندان در ایران برسونیم. و ما اگرچه به دنبال همکاری مشترک هستیم توی این جمع بزرگ سراسری، اما از اینکه اجازه بدیم نیروهای دست راستی بخوان دوباره این مبارزات رو به کج راه ببرن جلوگیری میکنیم. برای تداوم و پیشبرد با کیفیت مبارزات سیاسی در خارج کشور ما احتیاج به یک سازماندهی گسترده داریم و این تنها در صورت امکان پذیر هست که ما این چارچوب‌های سیاسی رو که مورد توافق ما هست به اونها فرم مناسبی برای سازماندهی حرکت مشترک بدیم و تاکید ما بر این هست که مجموعه‌های دموکرات و هومانیست بتونن و اونهایی که برای یک جامعه انسانی مبارزه میکنن بتونیم اونها را دعوت کنیم که با ما همراه و همبسته مبارزاتمون رو به پیش ببریم. با سپاس از توضیحاتتون رفقا، من پرسشام در این برنامه تمام شد و با توجه به وقت محدود برنامه بیشتر از این نمیتونیم به این مباحث بپردازیم، ولی شما اگه در پایان هر کدوم نکته خاصی رو مد نظر ندارید که در مد نظر دارید با عرض پوزش که در پرسش‌های من نبوده میتونید بفرمایید. رفیق توبا جانم ببخشید شما بله بفرمایید. خیلی ممنون برای وقتی که برای ما گذاشتی. چیزی که من خودم از نظر خودم میخوام در واقع از اینجا به گوش شنوندگان شما برسونم اینه که همونطوری که رفیق منزی گفت ما امید داریم و برای این تلاش میکنیم. چه اتحاد خیلی یعنی اولین قدرت مبارزه در هر کشوری بتونه باشه اتحاد مردم در کشور، یک اتحاد واقعی سیاسی، اصلا یک دست نمیتونی توی هیچ جایی پیدا بکنی و وجود داشته باشه. منتها ما تلاشمون در خارج از کشور همونطوری که نازی گفت فقط و فقط اینه که با انسانهای چپ، کمونیست و دموکرات توی کشورهای مختلف اینه که یک صدا باشیم. انسانهایی که مثل همونطوری که رفیق نازی هم گفت سلطنت طلبها یا جریاناتی دیگه هستن، جریانات‌های راست که فقط و فقط مانع یه دانشتوب بزرگ بودن برای انقلاب زن زندگی آزادی. این اتحاد رو با هم به دست بیاریم و این باور رو و این اعتماد به مردم ایران و مخصوصا مردم کردستان بدیم که ما پشت اونا هستیم تا اونجای، تا هر زمانی که زنده هستیم، تا زمانی که رژیم جمهوری اسلامی سر کار باشه. و من خیلی خوشحالم، یعنی این من همیشه گفتم به مردم ایران و مخصوصا کردستان که اینقدر هم دل و هم وحدت هستن و فراخوان پس از فراخوان و اعتصابا رو اعلام کردن، فقط آرزوم اینه که با هم یه اتحاد مستقیم، یه اتحاد محکم مثل هر سال، مثل سالهای گذشته با هم باشن برای از بین بردن جمهوری اسلامی با تمام جناحاش. و امیدوارم که این مبارزات هرچی قوی‌تر و قوی‌تر پیش بره و به امید روزی که در ایران آزاد، در ایرانی که هزاران و میلیون ها انسان جوان سیاسی میخوان و به
شکست زندان ها که زندانیان سیاسی هم آزاد بشن. به امید اتحاد بزرگتری که تمام پرستاران، تمام بازنشستگان، تمام کارگرانی که الان دارن اعتصاب میکنن، تظاهرات میکنن، همه فردا یک صدا و با هم توی خیابان‌های ایران بیان و برای سالگرد قتل ژینا مهسا امینی توی خیابان‌ها بیان و تظاهرات بکنن، حکومت جمهوری اسلامی بیشتر و بیشتر به زانو در بیاورن. خیلی ممنون از شما. رفیق نازی شما بفرمایید. بله، من میخواستم تاکید کنم روی این موضوع که این حرکتی که شکل گرفته، این حرکت سراسری به ما نشون داده که ما مجبوریم برای مبارزات دموکراتیک از یک سری سازماندهی‌های کلاسیک و سنتی فاصله بگیریم و فرم‌های جدیدی از سازماندهی رو برای مبارزات در خارج از کشور پیدا کنیم. این حرکت ما آغازی هست در این جهت و امیدوارم که بتونه برای جنبش اعتراضی خارج از کشور و همبستگی نیروهای سوسیالیست و چپ و دموکرات قدم موثری باشه و همچنین بتونه کمک موثری برای جنبش انقلابی درون ایران باشه. از شما خیلی متشکرم برای این وقتی که دادین. خیلی سپاسگزارم از هر دوی شما رفقا، توبا کمانگر و نازی آزاده که وقت گذاشتید و در این برنامه شرکت کردید. تشکر از شما. بینندگان گرامی، به پایان این ویژه برنامه رسیدیم. امیدوارم که مورد توجه شما قرار گرفته باشه و از اون بهره برده باشید. تا برنامه دیگر، بدرود. Duri şorşine de şakele Bacake Lajra wala suram surudi ashnabuna wa mrubadus min dakhini Rubadus min dakhini Min malay Suri şorşine de şakele Duri şorşine de şakele من باچکه لجرا وعلى صورم سرودي عشنبون وامرو بعدش من دخيني پرچم سرخ انقلاب نوین از من به اهتزاز است. زیر آن پرچم سرخ من با سلاحم سرود آشتی ناپذیری طبقم را رو به دشمن میخوانم. مرگی و شیارم رگی سختم لریا چکی دست دیری مشکم مجده دوار روژی دیا دست مرگی و شیارم رگی سختم لریا چکی دست دیری مشکم مجده دوار روژی دیا پیشمرگ آگاهی که میشناسد ره دشوارش را، سلاح اندیشم نوید بخش آینده است.
لجرا وهالا سورم سرودي عشنبونا وامرو بعدش من دخفيني وبعدش من دخفيني برزلوت که یامانجی خوب بیرون ببستم لخبت وزناینم تا نبینم سربسته برزلوت که یامانجی خوب بیرون ببستم لخبت وزناینم تا نبینم سربسته من مالا چه بلند است اهدافم، چه بلند است اندیشه رهایی. دست از مبارزم بر نمی دارم تا رهایی و سرافرازی. به پا خیزید هم تباران محرومان، بیایید متحد شویم، به زندگی نور افشانیم، به گور سپاریم روز سیاه را. ساوتی نکانم ورن ببین بیاد لشتی گشنی نواجیان گوی بینین روزی را دساوتی نکانم ورن ببین بیاد لشتی گشنی نواجیان گوی بینین روزی را. پرچم سرخ انقلاب نوین از من به اهتزاز است. زیر آن پرچم سرخ من با سلاحم سرود آشتی ناپذیری طبقم را رو به دشمن میخوانم. لجر والا سورم سرودی آشنبونه و امرو بعدش من دخینی رو بعدش من دخینی ام کاره تازه عشیب بکره ابي توابي ابي يتلنمني ام كونا خوێناو یەکەی بەربەت بوو بە ئاڵای هاواری سوور باڵات بوو باڵی نیشان دەرشکاندی شەقڵی چی سنوور تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو بووی بە ورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرتوو تۆ ژنژیان و ئازادیت کردە هاواری یەکگرتوو بووی باورە و گیانی تازەی مرۆڤ دۆستی پەراگرتوو ئاوا بووی باشمڵی هەستان ژیناکی جۆڵەی کوردستان ئاوا بووی باشمڵی هەستان
پەردەی لاوانیان لەسەر دەستان تۆژن ژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و تۆژن ژیان و ئازادیت کردە هاواری یەکگرت و بووی باورە و گیانی تازە کیژ و کوڕ بەرەودا سلااو ئەم کاتستان باش بینەرانی خۆشەویست لەگەڵتانم بۆ پێشکەشکردنی بەشێکی دیکەی بەرنامەی ڕاستەوخۆی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە. بینەرانی عزیز بە بۆنەی هاتنی دوهمین ساڵیادی ئاخێزی شۆڕژگێڕانەی ژینا بزوتنەوەیەکە لە شاری سەقز و لە کوردستانەوە بەهۆی مەرگی ناجوان مێرانەی ژینا دەستی پێکردو لە ماوەیەکی کورتدا سەرتاسەر ئێرانی گرتەوە ئاخێزێک کە لە دژی هەڵاواردن و ئاپارتایتی جنسی و جێندەری لە دژی ژنان و بە ناوەرۆکی پێشڕە و ڕادیکاڵ ئینسانی و ئازادی خوازانەیەوە سیمای کۆمەلگای ئێرانی گۆڕی مانگرتنێکی گشتی لە سەرتاسەری کوردستان ڕاگەندراوە و کۆمەڵێکی زۆر لە ڕێکخرا و ناوەندی مەدەنی سیاسی و کۆمەڵایەتی و ئەحزابی سیاسی نەیاری ڕژیمی کۆماری ئیسلامی پشتیوانیان لێکردووە و داوایان لە کۆمەڵانی خەڵکی کوردستان کردووە یەکدەست و یەکگرتوانە بەشداریان مانگرت نەبن. بۆ تاوتێکردنی ئەم بابەتە داوامان لە هاوڕێی حەسەن ڕەحمان پەنا ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵە کردووە کە لەم بەرنامەیە ڕاستەوخۆ بەشدار بێت و وەڵامی چەند پرسیارمان بداتەوە. هیوادارم ئێوەشتا کۆتایی بینەریان بەرنامەیە بن. هاوڕێ حەسەنم کاتت باش بەخێربی بۆم بەرنامەیە و سپاس بۆ ئامادەبوونت. ئەم کاتەیەوە هاوکارانتان باش منی سڵاوم هەیە لە خزمەت هەموو بینەرانی تەلەڤیزیۆنی کۆمەڵە و لە خزمەتانە. زۆر سپاس کاک حەسەن هەروەکەوەی کە لە پێشێکیەکە ئاماژەم کرد زۆرێک لە حزب و لایەنەکان بانگەشەی مانگرتنی گشتیاندا کۆمەڵایش هەر لەو بابەتەوە بانگەوازێکی دەرکردووە و داوای کردووە لە کۆمەڵانی خەڵکی تێکۆشەر لە کوردستانە پشتیوانی لەو بانگەوازە بکرن. ڕاستە خۆش بانگەوازی کردووە وتم پێم باش بێکە ئێوەش لەسەر ئەو ڕاگەیاندنەی کۆمەڵە قسە و باسێ بکەن. فەرموون. بەڵێ ئەو ڕاگەیاندنەی کۆمەڵە چەند ڕۆژ پێشتر توان بڵن کۆمەڵە لە یەکەم لایەنەکان بوو بەبێ ڕاڕایی بۆ ساڵوەگەڕی شۆڕشی ژینا بانگەوازی کرد و ڕایگەیان کە لە ساڵ و وەگەڕی ئەو جنایەتە حکوومەتیەدا داوای لە خەڵکی کوردستان کرد کە هاودڵ و هاوگیان لە دژی ئەم جنایەتە نیشاندانی زیندووبوونی شۆڕشی ژن ژیان ئازادی جارێکی دیکە مانگرتنێکی گشتی کە لە واقعدا حرەکەتێکی سیاسی یەکگرتوانەیە دش بەو تاوانەی کە کرا دش بە تاوانەکانی دواتری ئەو و دش بە سەرکوتکەریەکانی کۆماری ئیسلامی خەڵکی کوردستان جارێکی کە هێزی یەکگرتو هێزی متحدی خۆیان و ئێرادەی جەمعیان لە بەرابەر ئەو جنایەتە و جنایەتەکانی تا ئێستای کۆماری ئیسلامیدا نیشان بدەن. هەروەها لەو ڕاگەیاندنەدا داوا کراوە کە هەموو ناوەندەکانی کار و بەرهەمهێنان هەموو دوکان و بازار و ئەو جێگایەنەی کە شوێنی گشتی خەڵکن لە شار و لە شارۆچکەکانە هەمویان دابخرێن و خەڵک لە مانگرتنێکی گشتیدا بەسەر ببن و لەو ڕۆژەدا لە ماڵەکانی خۆیاندا بمێننەوە و ئەترازی خۆیان بە کۆماری ئیسلامی بە عنوانی دەوڵەتێکی سەرکوتکەری داپلۆسێنەر بۆ چەندمین جار لە ماوەی 2 ساڵی ڕابردوودا نیشان بدەن و نیشانی بدەن کە کۆماری ئیسلامی بێگانەیە بە خەڵکی کوردستان ئەم دەوڵەتە داگیرکەر و سەرکوتکەرەی ناوێت. هەروەها لە بەشێکی تری ئەم ڕاگەیاندنەدا داوا کراوە لە خەڵکی ئێران کە پشتیوانی مانگرتنی کوردستان بن
ئێمە تا ئێستەکانەیە لە توولی 2 ساڵی ڕابردوودا 5-6 مانگرتنی یەکگرتوانە لە کوردستانە بەڕێوە چووە و داوا کراوە لە شوێنەکانی تر بێزگە لە مەناتقی کوردنشین کە دەکا بە ڕۆژاوای ئێران لە شوێنەکانی دیکەیشە خەڵک پشتیوانی بکەن لەو مانگرتنە و هەروەها خاڵی سێهەمی ئەو ڕاگەیاندنەی کمیتەی ناوەندی کۆمەڵە باس لە دەروەوەی وڵات دەکا داوای کردووە کە ئێمە هەم لە سازماندەرانی ئەو ئەتراز و ناڕەزایەتیانە دەبین و هەم داوایشی کردووە لە تێکۆشەران و هەڵسوڕاوانی سیاسی و ئەحزاب و لایەنەکان کە لە دەرەوەی وڵاتیش ئەو ئەترازە بکرێ. ئەمڕۆ خۆتان لە کاناڵی تەلەڤیزیۆنی کۆمەڵەوە بەرنامەی زۆرتان بوو لەسەر ئەوە دەستان خۆش بێ و لە دەرەوەی وڵات لە تقریبەن زیاتر لە 17-18 وڵات ئەتراز و ناڕەزایەتی بووە، خۆپیشاندان بووە بە هەزاران کەس جارێکی دیکە هاتنەوە مەیدانی شارە ئەسلیەکان هاتنەوە سەر شەقامەکان و ناڕەزایەتیان دەربڕی بە کۆماری ئیسلامی و لە ڕاستیدا جارێکی دیکە زیندووبوونی شۆڕشی ژیان ئازادیان نیشاندا لە پەیوەند لەگەڵ ناوە و من دڵیام لەوەی کە سبحەینێش خەڵکی کوردستان بەو شناختەی کە ئێمە هەمانە بەو ئینتزاری کە لێمان هەن و بەو ژێڕیە کە وڵامی کۆمەڵە و حیزب و لایەنە سیاسیەکانی تر دەدەنەوە کە کۆدەنگی دروست بووە بۆ ڕاگەیاندنی ئەو مانگرتنە سبحەینێ کوردستان جارێکی دیکە نایەکی گەورە بە جمهوری ئیسلامی بە تاوانەکانی و بەو کارە دزێ و قەتڵەکانی دەدات کە ئەم ڕژیمە بێگانەیەوە چاوەڕوان دەکەین کە سبحەینێ کوردستان جارێکی دیکە ئەو شانۆیە بێ و لاپەڕەیەکی مێژوویی تر بێ مێژووی پڕ لە سەروەری خەڵکی کوردستان زیاد بکرێت. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. هەر وەکو خۆتان و بینەرانی ژاگاداران کۆماری ئیسلامی لە یەک مانگی ڕابردوو کە نزیک دەبینەوە بەیانی ساڵگەردی دومین ساڵگەردی شۆڕشی ژینایە دەستی داوەتە گرتن و ئەزیەت و ئازاردانی خەڵک. ئێستا لە 1-2 ڕۆژی ڕابردوودا هۆکارەکانی چییە کە ئاوە زۆر بەربڵاو خەڵکی دووبارە گرتووەتەوە و معلوماتی ئێوە چییە کە ئەم بانگەوازە و ئەوەی کە پێشوازی لە بەیانی ئەکرێت چییە کە کۆماری ئیسلامی ئەوە دەستی داوەسە گرتن و ئازیەت و ئازاردانی خەڵک و معلوماتێکی تازەتان هەیە کە چی کردووە تا ئێستا؟ بڵێ ئەو معلوماتانەی کە بە ئێمە گەیشتووە لە ناو خۆی وڵاتەوە لە 1-2 ڕۆژ چەند ڕۆژی ڕابردوودا لە شاری بۆکان دایکی گیانبەخت کردو شەهریاری محەممەدیان دەست بەسەر کرد و لەو ڕێگایەوە ئەوە پەیامی ترساندن بوو بۆ بنەماڵی گیانبەخت کردووان. بەڵام ئەو بنەماڵانەی کە بەردەوام لەگەڵ جمهوری ئیسلامی لە تەقابولدان بە دەستگیرکردنی نەک دایکێک بە دەستگیرکردنی هەموویشیان کۆڵ نادەن و بەیانی ئەوان پێشقەدەمی ئەم خەبات و مبارزەیە دەبن کە ئەو مانگرتنە دەبن کە سبحەینێ لە کوردستانە دەنگ و ڕەنگ دەداتەوە لە ئێران و لە دنیایشدا. کارێکی تر کە کۆماری ئیسلامی کردوێتی لەو ماوەیەدا بە بەهانەی ئەوەی کە چەند کەس لە معەلیمانی شاری سنە گوایە بڕیاری پێشویان لەسەر بووە ئەوانە ئەحزار کراون و کەسیان لێ دەستگیر کراوە و هەڕەشیان لێکراوە. لە شاری بانە هەر ئەمڕۆکە 6 کەس گیراون دەست بەسەر کراون ئەمانە لە هەڵسوڕاوانی پێشووی بزوتنەوەی ژینا بوون و بە کۆمەڵێکی تر لە خەڵک لە شوێنە جۆرا و جۆرەکانی شارەکانی کوردستانە هەڕەشە کراوە کە لەم ڕۆژەدا نابێت وەڵام بدەنەوە بەو مانگرتنەی کە داوا کراوە. هەڕەشە لە دوکاندارەکان کراوە کە دوکانەکانیان دانەخەن بۆ ئەم مانگرتنەی کە فەراخان درا و بانگەواز کراوە و دەبێت شوێنەکان بکرێنەوە. فەزایکی نظامی لە زۆرێک لە شوێنەکانە جمهوری ئیسلامی حولی بۆ داوە دروستی کردووە هەڕەشەیان کردووەوە پێیان وایە لەو ڕێگایەوە توانن خەڵک ترچێنن. کارێکی تر کە کردویانە لە شاری سنە لە منتەقەی نایسەر کە منتەقەیەکی بەربڵاوە زیاتر لە 100,000 تا 120,000 خەڵکی تێدایەوە بەیەکێ لە بێئیمکاناترین و گەورەترین مەناتقی حاشیە نشینی لە خاورمیانەیە باز دەکرێت. ڕایان گەیاندووە کە سبحەینێ لەوێ فستیواڵێک بەڕێوە دەچێت لە 3 دانە مەیدان و لە خیابانی ئەسڵی شاری سنەوە خەڵک دەبن بۆ ئەوێ بۆ بەشداری لەو فستیواڵەدا. جمهوری ئیسلامی کاتی دەست ناکەوێت فستیواڵ بگرێ فقط ڕۆژی یەکشەمە خەریکە ئەو عوام فریویە دەکات. هەروەها هەر لە وتویشانە ئۆتۆبوسیشیان گرتووە لەو شوێنانەوە خەڵک بە مەجانی دەبن و لەوێ بەشداری بکەن. هەر لە شاری سنە ئەو تەلەڤیزیۆنی کۆماری ئیسلامی کە خەڵکی سنە
پێ دەڵێن جاشتێوێ لە ناوخۆیانە ڕایان گەیاندووە کە سبحەینێ لە سەعاتی 5 دوانەی مەڕۆ بەولاوە لە مەیدانی ئازادی دەف لێ دەدرێت بە بۆنەیەکی ئاینیەوە و داوایان لە خەڵک کردووە کە بێن بۆ ئەو مەراسمە و گوێ لەو دەفزەنیە بگرن. خۆ دەف ئەبزارێکە کە خەڵکە توانن لە شتی موسیقی بەکاری بێن، بەڵام وەختێ جەمهوری ئیسلامی ڕنگ و ڕواڵەتی ئاینی پێدا بۆ مەبەستێکی سیاسی، بێگومان سنەی شۆڕژێر سنەی قارەمان جوابی نابە و داواکاریی سەرکوتکەرانی کۆماری ئیسلامی دەداتەوە و سبحەینێ سەعاتی 5 دەوروبەری مەیدانی ئازادی چۆڵەکەن ئەگەر بۆ بەکرێ گیراوانیان و بۆ هاوکاران و بۆ دەست و پەیوەندیەکانیان کە ئەو کارە بکەن. هەروەها لە ئەو ڕۆکەوە پاش ئەوەی کە کاک ئەمجەدی ئەمینی باوکی ژینای جوانەمەرگ ڕایگەیان لەسەر دڵکۆی ژینا مەراسم بەڕێوە دەبات، حەقی تەبیعی خۆیەتی وەروەها دادەموژگانی پێکۆشەریش وتویانە کە مەراسمی ڕۆڵە جوانەمەرگەکەیان لەوێ بەڕێوە دەبن. جمهوری ئیسلامی لە وەحشەت لەوەی کە خەڵک لە مەناتقی ئەم بەرە و ئەو بەری ئایچیەوە طبعاً ڕێگاکە دەگرن کە لە پادگانەوە دێت حەولیان ئەوە بگرن ڕێگای بانێش بگرن لە دێهاتی دەوروبەرەوە لە منتەقەی لای خەیەر و لای هێجانان و لای قەبەغڵ و ئەوانە و ڕێگا هەیە کە خەڵبچنەوە بۆ ئایچی کە لە ڕۆژی ناشتنەکەی ژینادا ئەوەیان کرد سەدی چراغۆیسیان بەرداوەتەوە و ئەمانە ئەو ئەقداماتانەیە کە جمهوری ئیسلامی کردوێتی هەڕەشە و گوڕەشاکات و هەروەها وتویانە ئەگەر خەڵک لەم مەراسمەدا لە مەراسمانەدا لە مانگرتنەدا بەشداری بکەن دوایی لە شوێنی کاریان لە مەدرسە لە دانیشگا لەوانە منعیان دەکەن. خەڵکی کوردستان دەزانن کە لە کاتی هەڵبژاردنەکانە ئەوە دەڵێن ئەگەر نێن بۆ سەر سندوقەکانی دەنگدان سبحەینێ تمەشای شنازنامەکانتان دەکەین ئەو یارانەی کە دەیدەن دەبڕن ئەوەی کە مەسەلەن لەو درۆکانیانەکە وەختێک هەڵبژاردن تەواو دەبێت و دەزانن لە ئەبعادێکی ملیۆنیدا خەڵک جوابیان نەدەنەوە نەتمەشای شنازناماکە نە ئەواکن. تەجروبەی مانگرتنەکانی پێشووشمان هەیە ممکنە ئەو دوربینانەی کە دایدەنین هێندێک کەسیش بەرەو دوربینانە بکە خەڵکیش ئەزمونیان پەیدا کردووە لەوەیە کە ماسکێک لێ دەدەن لەوەیەوە کە ئەو پیلانانەی جمهوری ئیسلامی خۆنسا دەکەنەوە بەڵام لە ئەبعادی ملیۆنیدا خەڵکی کوردستان لە مانگرتنا بن هیچ قدرەتێک ناتوانێت بەو شگردانە بەو هەڕەشە و گوڕەشانە بتوانێت ئەوان بێنێت و مەجبوریان کا بە زۆر دوکانەکانیان بکەنەوە شوێنی ئیدارەکان بکرێنەوە بانگەکان بکرێنەوە یان ئەو شوێنی کارگا و کارخانەکان بکرێتەوە. بنابەرین ئەو ئەقداماتانی جمهوری ئیسلامی ئەزمون کراوە هەمووی ئەوانە تاقی کراونەتەوە. جمهوری ئیسلامی سەری لە بەرد کەوتووە و من ئومێدەوارم بەیانیش هەرچی زیاتر ئەو پیلانانەی جمهوری ئیسلامی بە یەکگرتووی بە وشیاری بە لە ماڵۆمانەوە بە نەکردنەوەی دوکانەکان بە نەکردنەوەی کارگا و کارخانە و شوێنەکانی کار بە هەمووی ئەوانە جوابێکی ناوڕەت بۆ چەندمین جار بە جمهوری ئیسلامی بدەینەوە نیشانی بدەین کە ئەم دەوڵەتە دەوڵەتێکی بێگانە بە خەڵکی کوردستان و بەم ناوچەیە. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. هەروەکو خۆشتان ئاگاداران بەیانی 25 مانگی خەرمانان و دوهمین ساڵیادی شۆڕشی ژینا شۆڕشێکە کە سەرچاپای کۆمەلگای ئێرانی داگرت و چەخماخەکەیکی لە کوردستانەوە لێدرا و کاریگەری لەسەر ناوچەکە و دنیاشە بوو لە ڕوانگەی بەڕێستانەوە خاڵە بەهێز و لاوازەکانی کامانن و پێویستە چی بکرێت بۆ ئەوەی کە مانگرتنێکی گشتی کە بەم بۆنەوە ڕاگەندراوە بە سەرکەوتن بکات و ئامانجەکانی بپێکێت. لە بەشی ئاخری پرسیارەکەتانەوە چی بکرێکەوە دەست پێ بکەم من پێما بێ وەختاماتانەی کە ئەم ڕۆژانە کراوە ئەو هەموو ڕاگەیاندنەی کە لە ناوە دراوە ئەو کارە چڕوپڕەیشی کە لە تێکۆشەرانی سیاسی خەباتکارانی کۆڵنەدەر خەریکن لە ناوە دەیکەن بۆ سبحەینێ هەمووی ئەوانە ئەو کارانەیە کە کراوە دەبێ بکرێت. ئەو ئەقداماتانەی کە بنەماڵی گیانبەخت کردووان ئاگایان لێ بۆ خۆیان لە چوونیان بۆ سەر مەزاری ڕۆڵە گیانبەخت کردووەکانیانەوە بگرە هەتاکوونێ ئەو شەبەکەهایەکی ئیجتماعی شەبەکەهایەکی مبارزاتی لە هەڵسوڕاوانی کرێکاری لە هەڵسوڕاوانی ژنان لە هەڵسوڕاوانی مەدەنی لە تێکۆشەرانێکی کە قەڵەم بەدەستن و قەڵەمەکانیان ڕازگۆیە لە خزمەت بە جەماوەری خەڵکە هەمووی ئەوانە ئەو کارانەی کە کراوە بە باوەڕی من بەیانی بە تێگڕا نەتیجەکەی دەبینینەوە و هەموو کەسێک بە خەیاڵێکی ئاسوودەوە سبحەینێ شەو سەرینی ئەرخانی دەنێتە ژوو سەری کە کاری باشمان کرد
کە زەحمەتەکانمان نەتیجەیدا و ئەوەیەکێ لە دەستکەوتەکانمان دەبێت. بنابەرین ئەم ئەوانە هەم ئەو ڕاگەیاندانش کە لە دەرەوە و هەم ئەو فەراخانانش کە حیزبە سیاسیەکان تێکۆشەرانی سیاسی بە ئەتبار داویانە لە ئاستی کۆمەڵگادا لە دەرەوە و هەروەها لە ئاستی ناوخۆی ئێرانیشە ئاگداری ئەم حرەکەتە گەورەیە هەن بە باوەڕی من ئەوانە ئەو کارە بە ئەرزشانن و پێم وابێ بەیانیشمان ماوە. بەیانی ئەوەڵ کارێک کە دەبێ بکرێ ئەوەیە کە بە پەلە هەموو خەبەر و گزارشەکان بنێرن بۆیکێ لەو کاناڵانە کاناڵی کۆمەڵەیە کە لەو دوو ڕۆژەدا زۆر دڵسۆزانە حقیقەتەکانی بە خەڵک وتووە دەیان تێکۆشەر و هەڵسوراوی چ حزبی و غیرە حزبی هێناوە لەم کاناڵەوە قسەیان کردووە ڕوو بە خەڵکیان بە ئاگا کردوێتەوە. بەیانی ئەوەڵین وەخت کارێک کە دەبێ بکرێ عکس و فیلم و بینی شارەکانمان بۆ بنێرن کار لە بەیانیشەوە کە تەلەڤیزیۆنی کۆمەڵە دەست بەکارە کات کە بتوانێت ئەوانە منعکس بکات وە بیرروڕای زیاتری هەم ناوخۆی هەم ئێرانی و هەم دەرەوەیش بۆ ئەو مانگرتنە ڕاکێشین. بە نسبەتی نقطە قوتەکانیەوە بە باوەڕی من شۆڕشی ژینا لەسەر بەستێنێکی واقعی دەستی پێکرد، لەسەر کۆمەلگایەک دەستی پێکرد کە خاوەنی 45 ساڵ ڕاوەستانە لە بەرابەر کۆماری ئیسلامیدا. ئەم کۆمەلگایە ساڵی 58 لە انتخاباتی ئاونای کۆماری ئیسلامی داوتی نا، جوابی نای بە جمهوری ئیسلامی داوە. مەقاومەتی نەورۆزی خوێناوی سنەی بەڕێبەرایەتی کاکسدیقی کەمانگەر و هاوڕێکانی و ئەو تێکۆشەرانە ڕێخست کە هەموو سەرانی جمهوری ئیسلامی هاتنە ئەوێ و نەیانتوانی شۆڕای شار و سنەی قارەمانی پێ ببەزێنن و ئەو حمایەتە بێ درێغەی کە لە سەرتاسەری کوردستانەوە لە سنەکرا. ئەو خەبات و ناڕەزایەتیانەی مەریوان و نەخشی کاکفواد و کۆمەڵە و لەسەر ئەو بەستێنە دوای ئەوە مەقاومەتێکە لە بەرابەر بڕیاری جیهادی خومەینیدا کە کۆمەڵە زۆر بێڕاڕایی وتی خەڵکی کورد لە توانوی تاقیکردنەوەدا خەڵکی کورد دەربوتەی ئازمایش ئەوانە شەڕی سێمانگە مەقاومەتی چەکداری دوای ئەوە خەباتی مەدەنی خەباتی کرێکاری کە هەر لە ئەوەڵین جرەقەکانی لە ساڵی ئەوایلی 60ەوە لە مەهاباد لێدرا ئەوەڵی مانگیمەیەکانیان کرد 8 مارسەکان گیرا اتحادیە سەنعەتگەری سنە دوای مانگرتنەکانی تر دوای یەکەم مانگرتن کە بە قەتڵی حکوومەتی شوانەی سید قادری لە شاری مەهاباد کرا و کۆمەڵە بە تەنیا لە 84 فەرمانی مانگرتنیدا کەسی تر مخالفەتیان کرد لە دژی ڕاوەستان بەڵام ئەو خەڵکە جوابیان دایەوە چون کاچێتی حرەکەتێکی یەکگرتوانەی کەم هەزینە بوو بەڵام بۆ خەڵکەکە بەڵام پڕ هەزینە بۆ دەوڵەت بوو بە سنەت لە جەرەیانی ئەعدامی فەرزادی کەمانگەرە ئەوجار بە تێکڕا ئەوە کرا لە جەرەیانی ئەعدامی رامین حسین پەنایی و هاوڕێکانیە بە تێکڕا دووبارە حیزبەکانی تر کردیان لە ڕووداوەکانی دواتردا. بۆیە ئەگەر ئەمڕۆ کە باز دەواکەین بۆ لە کوردستانە مانگرتن دەیگرێ بەڵام لە جێگاکانی تر نایگرێ لەسەر ئەو بەستێنەیە لەسەر ئەو حرەکەتەیە کە چەپ وەرق بە وەرەقی بە خوێن نووسیوە کاری بۆ کردووە زەحمەتی بۆ کێشاوە فیداکاری بۆ کردووە گیانبازی بۆ کردووە بزوتنەوەی ژنان کە دەڵێن لە کوردستانە ئاوایە و ژینا دەبێ بە سومبولەکەی بە دلیلی ئەوەیە کە بزوتنەوەی ژنان هەر لە 58ەوە لە کوردستانە ڕێکخراوەکانی دروستکرا دەستیان بر بۆ چەک ژنانی تێکۆشەر و قارەمان و ماندووی نەناز زیندانەکانیان کرد بە مەیدانی بربەرەکانی لەگەڵ کۆماری ئیسلامی و لەگەڵ ئەو جنایەتانەی کە ئەوان کردیان بۆیە کانێ کوردستان زەمینەکەی لەسەر ئەو واقعیەتانەوە دەستی پێکرد تەوەهمی بە لیبراڵەکانی ناو دەستگای حکوومەتی نەبوو ئای بە ئیسلاح تەڵەبانی حکوومەتی نەوت بەرعەکسەکەی لە وەختی خۆیدا پشتیوانی لە کوبانی کرد دفاعی لە حتا ئەو کاتانەی کە بزوتنەوەی فەلەستین شتێکی پێوە مابوو لە قەتنامەکانی سنەدا دیفاعی لە فەلەستین دەکرد هەمووی ئەوانە ئەومان پێنیشان دەدا کە کوردستان لەسەر پێگەیەکی واقعی چەپ ئازادی خوازی سۆسیالیستی و خەڵکێکە لە دڵی ئەو وەزیەتەدا ئەوە گەورەترین نقطە قووەتی بە باوەڕی من بزوتنەوەی ژینا بوو کە لە کوردستانەوە دەستی پێکرد ئەوە کەس ناتوانێت حاشا لە واقعیەتە بکە ئەوە تاریخێکی ئینکار نەکراوە ئەو دروشمەی کە هەڵی گرت بزوتنەوەی ژینا شعاری ژن ژیان ئازادی شعارێکی وەحدەت بەخش بوو شعارێک بوو کە ژنی هێنا وەسەتی کێشەکان هەر کۆمەلگایە کە ژن تێدا ئازاد نەبێ قسەکردن لە ئازادی لەو کۆمەلگایدا ئەوان فریویە درۆیە ئەوە شتی وا وجودی نییە
دوای ئەوە ژیان کە مربوط بە هەموو ئەو ئینسانەکان دەبێت و ئازادی کە دایکی هەمووی هەر شتێکە لە کۆمەلگادا ئەمانە لەسەر ئەو بەستێنە لە کوردستان توانیان بنبەوە ئەو شەبەکەهای ئیجتماعی دایکانی شۆڕش بە زۆر شتی دیکە کە لەو بزوتنەوەدا هاتنە ئاراوە بە باوەڕی من ئەو خاڵە بەهێزانە بوون کە بزوتنەوەی ژینا دەستی بۆ بردن و ئیدامەی هەیە زعفیش بووە زعفەکەیشی بە بزوتنەوەکە ناگەڕێتەوە بەوانە دەگەڕێتەوە کە ویستیان بزوتنەوەکە مسادرەکەن بە باوەڕی من بەشێک لە جەرەیانی دەرەوەی وڵاتی بە تایبەت سەڵتەنەت خوازەکان بە تایبەت فاشیزمێکی حوسار پچراو کە ئەوان نیشانیاندا لە تەزاوراتەکانە چۆن پەلاماری ئازادی خوازەکانیان دەدا و خەڵکی ئێرانیان پێترسان و شتێک بە ناوی منشوری ماسا کە لایەنیش بوون بەداخەوە لە کوردستانە هاوکاریان لەگەڵکردن و زەرەریان گەیان بەو جنبشە ئەوانە ئەو خاڵە منفیانە بوون کە خەڵکی ترسان خەڵکوتی جاگەر ئێمە لە چایەکەوە بکەوینە چاڵەقوتێکی دیکەەوە بۆچی دەبێ ئەوە بکەین بۆیە بۆ ئەو دەورەیە بە باوەڕی من بزوتنەوەی ژینە هەم خاڵە بەهێزەکانی دەبێ بناسێ هەم خاڵە لاوازەکانی دەبێ بناسی هەم دەبێ بزانێت دۆستان و دوژمنەکانی چێن هەم دەبێ بزانێ ئەو لایەنانەی کە ئەزمونیان داوە کەسانێک کە شوعاری مرد میهن ئابادیان هێنا لە بەرابەری دروشمی ژن ژیان ئازادیدا ئەمانە ئەو بەرە کۆنە پەرستە ئێرتجاعیە بوون کە ویستیان ئەو جنبشە بەو جێگایە بێر خەڵک ئەمڕۆکە سیاسیە خەڵک ئەمڕۆکە ئاگاهە بە باوەڕی من بزوتنەوەی ژینا تۆوێکی ئازادی خوازی چاندووە کە بە ئاسانی لەو کۆمەلگایدا حەزف نابێ مزافەنەوەی کە ئەبعادی جیهانیەکەیشیمان دەبێت لە بەرچاو بێ باری زیادی بەنەوەیەک لەسەر ئەم جنبشەش دانرا جنبشی ژینا نەیەتوانی باتەوە جۆ بەوەی کە ئێستا ئەو ڕەهبەریە سەرتاسەریەی ببێ ئستراتیژیەکی ڕوونی سەرتاسەری ببێ بۆ ئەوەی کە چی دێنێتە جێگای جەمهوری ئیسلامی جمهوری ئیسلامیش حولی دەدا بڵێ ئەمە سەڵتەنەت خوازەکانن بڵێ ئەمە زدی ئینقلابە بڵێ ئەمە چییە ئەمانش تەسیری بوو لەسەرەوەی کە بەشێ لە خەڵکی تاوکانەوە لەو حرەکەتە بۆیە بە باوەڕی من بە لە نەزەرگرتنی ئەو مخاڵە مثبەت و منفیانە زووتنەوەی ژینا دەبێ بەهێزکەین و نابێ انتظارێکی زود گوزەریشمان ببێ پێمان وابێ بە پەلە ئینقلاب هەر ئەو ڕۆکە و بەیانی سەرەکەوێ جاری وایە ئینقلابێت چەندین ساڵ توو لە کێشێ هەتاکوێ بەسەرنجام بگا بۆ یەکانە ئینقلابی ژینا لە دەروونەوە خەریکە کار لەسەر ذهنیەت دەکا دروشمی جیایی دین لە دەوڵەت یەکێ لە ئەساسی ترین دروشمەکانی کۆمەلگای ئێرانە شۆڕشی ژینا بردوێتە ناخی ئەو کۆمەلگایەوە مەسئلەی ژن مەسئلەی لابردنی پەچە و حیجاب و ئەو فکرە کۆنە پەرست و پیا و سالار و ئاینی و ناسیۆنالیستیە شۆڕشی ژینا درزی خسوەتە ناوەوانەوە تازە ڕاحەت نییە کەسێک بە ئاسانی بە قسەیەکی سووک تەنانەت بە ژنێک بڵێت ئەمانە هەمووی ئەو خاڵانن کە بە باوەڕی من حاصلی جنبشی ژینان بەڵام دەبێت خاڵە منفیەکانیشی ببینین و مزافەنەوەی کوردستان بە تەنیا نابێ باری شۆڕشی ئێران خەینە سەرشانی بە تەنیا لە کوردستانە شۆڕشی ژینان ناتوانێت جمهوری ئیسلامی بڕوخێنێ ئەوەش خاڵێکە کە تەوەقعی بێ مەورد لێ هەیە لە بڕێ جێگایشە کاری چەکداری نازانم تەوەقعکردن لەوەی کە هێزی پێشمەرگە بێتەوە ناو شارەکان شکالاتێکی کە لەو بابەتەوە بوو ئەوانەی شەربازم جوزی ئەو خاڵە لاوازانە یا ئینتزارەی کە بوو دەبێ ئینتزارمان لەوە بێ ئەم شۆڕشە شۆڕشێکی جەماوەری شۆڕشێکی خەڵکی لەسەر شانی کرێکاران لەسەر شانی ژنان لەسەر شانی لاوان لەسەر شانی توێژی ستەم لێکراوی ئەو کۆمەلگایەیە خۆ بۆ تایبەتمەندی خۆیانیان هەیە ڕێکخراوی تایبەتی خۆیان دەبێت دروستکەن بۆ ئەوانە ئستراتیژی و ڕەهبەری و هەمووی ئەو شتانی خۆی دەبێت دروستکە بۆی بەوانەوە گەر چاوی لێ بکەین بە باوەڕی من شۆڕشی ژینا نەتەنیا سیمای کوردستانی کرد بەوەی کە دەبێ ببێ سیمای ئێرانیشی گۆڕی سیمای دنیایشی بە معنایەک هێنا سەر ئەوەی کە پشتیوانی لە بزوتنەوەی ژینا و لە بزوتنەوەی شۆڕشگەرانی کوردستانیش بێت. بەڵێ زۆر سپاس کاک حەسەن بینەرێکمان پەیامێکی نردووە با ئەو پرسیار وەکو پرسیار هەناردیە لە ئێوەی کەم سلااو ڕێز کاک حەسەن ڕەحمان پەنا جیا لە مانگرتن و چوونی سەر گڵکۆی شەهیدانی بزوتنەوەی ژینا سەردانی بنەماڵەکانیان ئایا دەکرێت لە شەقامیش ڕێپێوانی هێمنانە ئەنجام بدرێ یا لە سەعاتێکی دیاریکرا و لەسەر بانی ماڵەکان دروشم بدرێ ڕێبوار لە حەسەناوای سنە. زۆر سپاس بۆ کاک ڕێبوار ئەمە مانگرتن معناکەی بەخۆیەوەیەتی ڕێپێوانی هێمنانە لەکوێ
لە لای جمهوری ئیسلامی لە دڕندەگی جمهوری ئیسلامی لە هێزێکی زۆر و زەبەند کە ناوێت و لە ئامادە باشیدا لەم دوو ڕۆژەدا ئەوە نایێتەوە لەگەڵ نەفسی مانگرتن. بۆ یەکانێ من پێم وابێ ئەوە ناکرێت، بەڵام لەسەر بانەکان بە تاریکردنی هەوا دروشم بدرێت و ئەوە شتێکی دیکەیە. ئەوە لە هیوادارم لە تارانیشە ئەوە بکرێت، لە ئیسفهان بکرێت، لە شیراز بکرێت، لە شوێنەکانی دیکەشە ئەوە بکرێت. بەڵام ئەوەی ئەو ڕۆکەمان مانگرتنە لە ماڵەکانمانەوە، دوکان و بازار تەحتیڵکردن و ئەوە شێوەیەکی تر ئەوەی ئەو ڕێبوار دەیڵێ شێوەیەکی ترە، ئەوە دابنین بۆ کاتێکە کاتی خۆی بێ. بەڵام ئەوە لەگەڵ ئەمەی ئێستا تەبانیەوە پێم وابێ نابێ و کارە بکەین. بەڵای کاک حەسەن پرسیارێکی ترمان باتوە لە شاری مەهاباد بەناو شەهروز. سڵاو بۆ کاک حەسەن، زۆر سپاس بۆ بەرنامەکانی ئەمڕۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە. پرسیارێکم ئەوەیە ئەگەر ئەم مانگرتنە سەرکەوێ ئایا فشارەکانی کۆماری ئیسلامی بۆ سەر حیزبەکان زۆرتر نابێتەوە؟ بە باوەڕی من فشارەکانی جمهوری ئیسلامی ئەوە مۆزوعێکی دیکەیە لەسەر حیزبەکان، بەڵام جمهوری ئیسلامی یەک شتی لێ حاڵی دەبێ بۆ چەندومین جار، ئەویش ئەوەیە کە حیزبە سیاسیەکانی کوردستان دابڕاوی کۆمەلگای کوردستان نین. حزبە سیاسیەکانی کوردستان بەشێکن لەو کۆمەلگایە و ئەسقەزا بەشێک لەو فشارانەی کە جمهوری ئیسلامی دەیهێنێت بۆ ئەوەیە کە حزبە سیاسیەکان دابڕێ لەو کۆمەلگایە، بەڵام هەرکەم لەو لایەنانە جێگە و پێگەی خۆیانیان هەیە و ئەوەی کە دەڵێن کۆمەلگای کوردستان سیاسیە، کۆمەلگایکی حزبیە و ئەوەی کێ لە تایبەتمەندیەکانیەتی و هەر ئەوەی شێکێ لەو خاڵانەیە کە شۆڕشی ژینایشی بەهێز کردووە. ئەس قەزا مانگرتنێکی بەهێز، مانگرتنێکی سەرکەوتوانە پەیامێکیشە بۆ جمهوری ئیسلامی و دڵخۆشیێکیشە بۆ حیزبە سیاسیەکانی کوردستان و هەروەها پەیامێکیشە بۆ ئەمدی و سنوورەکانیشەوە کە ئەمانە پەنابەر نین، ئەمانە خەڵکانێکی لە شەر هەڵاتوو نین، ئەمانە تێکۆشەرانێکی سیاسین سەربەرزن کە 45 ساڵە سەریان بۆ کۆماری ئیسلامی دانەنەواندووە و بە یەقین هەتا تەمەنیشمان نابێ سەریش دانانەوێنین. بۆ یەکانێ ئەو مانگرتنە بە یەک معنا بۆ حیزبە سیاسیەکانیش هەم ورەیە، هەم هێز و ئیمکانە، هەم پاڵپشتە و هەم جێگە و پێگەی ئەوانیش بۆ جارێکی دیکە و 100 جاری دیکەش هەم لە کۆمەلگای کوردستان لەو دی و لە باشوور لە ئاستی جیهانی لە هەمووی ئەوانە نیشان دەدات و بۆ یەکانە حیزبەکانیش ئەو فەراخانەیشیان داوە هەمویان ڕاستە کەسێک بەجیا داوێتی، بەڵام کۆدەنگی لەسەر خودی ئەم حرەکەتە بووەوە ئەوە بە قازانجی بۆ معنایە حیزبە سیاسیەکانیشەوە بە باوەڕی من جمهوری ئیسلامی ئەگەر ناچارەکە بەوەی کە بیر بکاتەوە ئەوە سنوورەکان نین، ئەوە ئەو تەلبەنەکان نین کە حیزبەکان دابڕێن. حیزب بیر و باوەڕە، حیزب ڕێبازە، حیزب سیاسەتە، حیزب استراتێژیە، کەسانێک ئەوە بەڕێوە دەبن هەرێکێک بە ناوێکەوە. بۆ یەکانێ بەوە بە جمهوری ئیسلامی بۆ 100مین جار نیشان دەدەین کە کۆمەلگای کوردستان حیزبیەوە دەوری حیزب ئەوەیە کە ئەمڕۆکە چەخماخەی شۆڕەشەکەی لە سەقزەوە لێ دەدرێت کە خۆی شارێکی بە سابقەیەکی دوور و درێژ لە خەباتی سیاسی بە سیماهای ناسرا و خۆشەویستەوە بە تاریخێکەوە ئەو حرەکەتە لێدا. من پێم وابێ ئەمە تەنانەت بۆ حیزبە سیاسیەکانیش و بۆ کەسانی تریش لە دەوروبەریش بۆ هەموو لایەک حاڵی دەبن کە ئەو پەیامی حیزبە سیاسیەکانیش بووە و خەڵک گوێ لە پەیامەکانیان دەگرێت. وەڵا زۆر سپاس کاک حەسەن. شۆڕشی ژینا ماوەی 2 ساڵە بەردەوامە، خۆشتان ئاماژەتان پێکرد تا ئێستا ڕژیم هەرچی کردوە نەیتوانێت سەرکوتی بکات. لە بەشێ لە قسەکانی پێشویشتان ئاماژەتان پێکرد ئۆپۆزیسیۆنی ڕاست لە تەیفە جۆراوجۆرەکان خەریکی ساختکردنەوەی بەدیلن. ئەم هەنگاوە چۆن دەبینن؟ ئایا بوارێک هەیە بۆ ئەوەی ئەوان بتوانن دەستکەوتێ دەستەبەرکەن؟ ئیمکاناتی مادیان، ئیمکاناتی تەبلیغاتیان، ئیمکاناتی بینەلملەلیان بەو معنا زۆرترە، بەڵام ئەوەندە پەراکەندە و بێسەرە و بەرەن، ئەوەندە بە معنایەک بڵێ بێڕەهبەرن یەک ناگرنەوە ئەوان. ئەینا ئەوان ئیمپریالیستەکانیان لە پشتە، دەوڵەتهای غەربی بەنەوەیەک پشتیوانیانەکە، بەشێک لە جەرەیانی لیبراڵی کە لە جمهوری ئیسلامی بڕاوە چووەتە دەرەوە لەگەڵ ئەوانە بەیەکەوەن و حەولێکە دەن، بەشێتر لەوانە کە ئیسلاحخوازانی ناو حکوومەتین لەگەڵ ئەوانە نزیکایەتی دەکەن و تەنانەت لە خۆڕایی نییە خۆ بەشێک لەوانش لە دەرەوە مەسەلەن پەیام دەنێرن کە ئەرتەشیش و سپای پاسداران و ئەوانش بەشێکن لە خەڵکی ئێران، تەنانەت لە ناو حزبایی بەداخەوە کوردیشە قسەی وا بیسراوە کە لە کوردستانی چالاکی دەکەن. بۆ یەکانێ بەو لە حەزانە و بەڵام مەسئلەی مهم ئەوەی وەختێک کە باسی ئینقلاب دێتە پێشەوە، ئینقلاب فقط ڕوخاندن نییە، ئینقلاب بنیادنانیشە.
حزبی لیبراڵی ئێران، ئەحزابی ڕاستی ئێران، پرۆ غەربیەکەی و پرۆ هەر جێگایکی تریشی بێ لە باری اقتصادیەوە بەرنامەیەکیان بۆ دواڕۆژی ئەو جامعەیە نییە. بەرنامەی ئەوان هەر هەمان بەرنامەی نێو لیبراڵیە کە ئەمڕۆکە لە دنیا دەچێتە پێشەوە. هەرو بەرنمەیە کە لە وڵاتانی عەرەبیشە کە بەهاری عەرەبی دەستی پێکرد بردیانە پێشەوە. وەزی عێراق تمەشا بکەن، وەزی میسر تمەشا بکەن، وەزی تونس تمەشا بکەن، شوێنەکانی کە چاولێکن. لە هیچ کام لەوانە ئەوان نەیانتوانی لەو خاست و متالباتی سەرمایەداری لە خاست و متالباتی سیستمی نێئۆلیبراڵی ئەمڕۆکە کە قسەی یەکەم دەکات لە دنیادا لە خاست و متالباتی بانکی جیهانی و ئەوانە بڕۆنە پێشەوە. ئەوەی کە مەسەلەن بە ناوی منشوری ماسا هات، ئەوەی کە بە ناوی جبهایەکی تر ئەنواعی سازمان و جەرەیاناتی لیبراڵ و سەڵتەنەت تەڵەب و غەیرە سەڵتەنەت تەڵەب و مەشروتەخا و ئەوانە لە ئاستی ئێرانە هەن. بۆچی نابن بە بەدیل؟ بۆ ئەوەی کە خەڵکی ئێران ناتوانێت متمانە بکە بەوەی کە ئەوان فقط سەر و گوێلاکی ببورن کۆماری ئیسلامی و ڕەنگڕواڵەتی مەلاکان لابن، بەڵام کەسانێکی دیکە بە کەراواتەوە بێنەوە هەر ئەو بەرنامە و سیاست و ڕێبازە برن، سپای پاسدارانی ئیسلامیەکەی لێ بکەنەوە، حکوومەتی ئیسلامی دیموکراتیکێکی پێوەنێن، ئەوەی کە مجاهدین دەیڵێ. بۆیەکانی ئەمڕۆکە بە تایبەت خەڵکی ئێران کە لە 100 ساڵ و 150 ساڵی ڕابردووە دوای ئینقلابی مەشروتیەت هەر 30-40 ساڵ جارێک حرەکەتێکی گەورەی کۆمەڵایەتی کردووە و ئەمڕۆکە بە باوەڕی من لە بانترین ئاستی هۆشیاریدایە لە بواری سیاسی، لە بواری ئەوەی کە 40 ساڵە ئاینی شیعە 400 ساڵە ئاینی شیعە لەم کۆمەلگایەدا لەسەر یەکی داناوە، بەڵام خەریکە هەمووی دەڕوخێ لە دڵی ئەم شۆڕشەدا و لە دڵی جمهوری ئیسلامیەکی دەوڵەتێکی فاشیستی مەسەویدا بە باوەڕی من هەمووی ئەوانە نیشانی دەدات کە لایەنی لیبراڵ زعفەکەیان ئەوەیە. جوابیان بۆ متالباتی دواڕۆژی ئەو خەڵکە نییە، جوابیان بۆ مەسئلەی ئاینی جیای تەنانەت دین لە دەوڵەت نییە. ئەگەر دەیڵێن زۆر پابند نینپی مەسەبی شیعە سبحەینە دەکەنەوە بە ئاین لەو جامعەدا، جوابیان بۆ کەمایەتیە نەتەوەیەکان لە ئێرانە نییە، دەسەڵاتێکی تۆکمەی مەرکەزگەرایان دەوێت کە لەوێدا هەر ئەو قودرەتە دەبێت لە دەست ئەو لایەنانەدا بێت کە یا شا بووە یا دەسەڵاتی ئیسلامی بووە. بۆیەکانی ئەوان لەو بابەتەوە نەیانتوانیەوە ناتوان ئەو یەکگرتوویە لە ناو خۆیانە دروستکەن. هەر لە دڵی ئەو وەزیەتەدایە کە بە باوەڕی من جەرەیانی چەپ شانسی هەیە، کۆمۆنیستەکان شانسیان هەیە، تەبەقەی کاریگەر شانسی هەیە، بەڵام بەداخەوە ئەم بەشەیش هێستا کوێ ئەو موقعیەتە ئیجتماعیەی کە دەبێ بیبێ لە ناو تەبەقەکەی خۆیدا. هەم تەبەقەی سەرمایەداری ئێران باوەڕی بە لیبراڵەکان و سەڵتەنەت خوازەکان و مەشروتە خوازەکان نییە، هەم تەبەقەی کاریگەر و زەحمەتکێشەکەی هێستا کوێ چەپی بە عنوانی بەدیل و ئەڵتەرناتیوی خۆی بەڕسمیت نەناسیوە. کوردستان فەرقی هەیە، لە کوردستانە چەپی سۆسیالیست چەپی کۆمۆنیست کە لە کۆمەڵەدا خۆی نیشانداوە ئەزمموی هەیە، تاقی کراوەتەوە، خەڵکی کوردستان سەری پێدەستپێرێ بە دلیلی ئەو تایبەتمەندیانەی کە پێشتر ئیشارەمان پێکرد، چ لە خەباتی مەدەنیە، چ لە خەباتی چەکداریە، چ لە ئیدارەی جامعەیە، چ لە ڕازگۆییە، چ لە بێتەوهمی بە لیبراڵەکان و سەڵتەنەت خوازان و حکوومەتی کۆماری ئیسلامی، چ لە ڕووداوەکانی منتەقەدا هەمووی ئەوانە. بۆیەکانی من پێم وابێت ئێستا لە حاڵی حازرە هەردوو لا حەولەدەن بۆ بەدیل ببن بە بەدیل، بەڵام ئەوان ئەو ئیمکاناتیان لەوەی کە دەستگاهای عەزیمی میدیایی لە پشتیانە، مشای تەلەڤیزیۆنە فارسی زمانەکان کەن چی دەکەن بۆ کوڕیشە، هەموو ڕۆژێ بە جۆرێک ئەگەر دەش قۆزەکەی بڵاو دەکەنەوە، هەر ئەو وەختی ئەو دەورانەی کە بۆ خومینیان دەکرد چەندین کاناڵیان لە اختیار ناوە، لە نەهاتای ئیمپریالیستیە بانگی دەکەن و قسەیە تەرەفداران یا کەسانێک کە لەوان نزیکن، بەڵام ئەو ئیمکانە بۆ چەپەکان نییە، بۆ کۆمۆنیستەکان نییەوە، ترسیان هەیە لەو بەشە ڕادیکاڵی جامعە. بەڵێ کاک حەسەن دوو پرسیارمان بۆاتوە لە ناوبایەکێکیان پرسم لێزان بینەرێکمان نووسیە سڵاو ڕێز لە سنەی سوور پرسیارێ بۆ ئەحزاب یەک ناگرن بۆ پێیتەوە نایەن بۆ یەک قۆڵی لە یەک ئاگادارمان ناکەنەوە مانگرسنێکی گشتی سەراسەری ئیعلام بکەن. دەزانی بەڕاستی ئەوە کە یەک ناگرین بارهاوتومانە، یەکگرتن لەسەر شتی مشەخەص، لەسەر بەرنامە دەکرێت، لەسەر سیاست دەکرێت، لەسەر استراتێژ دەکرێت، لەسەر تەنانەت کاری تەشکیلاتی دەکرێت، لەسەر هەڵوێست و تاکتیکی لەسەر زۆر ژەک دەکرێت. حیزبەکان لەو بابەتەوە زۆر لە یەک جیاوازن و بە نەزەری منەوە ئیشکالی نییە.
نابێ خەڵکی کوردستان ئەوە بە عیبە بزانێ ئەس قەزا عادەتی پێ بکە بە ڕسمیەتی بناسێ ئەو کۆمەڵگایە تۆشای دنیای دەوروبەرمان کن هەرا لەو عێراقەدا حەشتی شعبی لە 72 گروپ دروست بوو ئەوە بەشی نظامیەکەیتی ئەڵبەتە ئەحزابی سیاسی شیعە 15-20 دانە گروپ و سازمان و ڕێکخراون ئەوە لێرە بڕۆنە ئەولاترەوە بچنە ئەوروپا دە 15 دانە حزب لە وڵاتی وەکو سوئێدا هەیە کەس پیان ناڵێت ئەرێ حیزبانە بۆ یەک ناگرنەوە دەزانم ڕۆحی وحدەت تەڵەبی و وحدەت خوازی لە ناو کۆمەڵگای کوردستاندا هەیە و باشیشە بۆ ئەوەی کە تەوەقعیان هەیە بۆ ئەوەی کە خوازیاری گەیشتن بە مافەکانیانن بەڵام آخر لایەنێک کە دوو جەمسەری جیاوازی سیاستن دوو جەمسەری جیاوازی استراتێژی جیاوازن دوو بەرنامەی جیاوازیان بۆ ئێستا و دوا ڕۆژی ئەو کۆمەڵگا هەیە چۆن نەتوان یەک بگرنەوە پس ئەوە ناتوانێت دلیل بێ بەڵام ئەوەی کە گرینگە ئەوەیە کە لەسەر خاڵە ئەسڵیەکان بتوان هاوکاری بکەن مەسەلەن ئێمە بۆ ئەم مەسئلەی مانگرتنە تەمان حەولماندا کە تەنانەت ڕاگەیاندنی هاوبەشیش بێ بەڵام نەبوو هیچ عیبێکی نییە هەموو حیزبەکان هاتنە پای دانێ درەنگتر هاتوو ممکنە بڵێ پێش هەمووشیان وتومە قەیناکە ئەوە بە ئەو نوع زیرەکیانەش ببێ بەڵام ئەوە مهم نییە مهم ئەوەیە کە هەموو حیزبەکان لە وەختێکا کە پێویستەکە کۆدەنگ بن هەر کەس با سیاسەتی خۆی بڵێ ممکنە ئێمە نتوانین لەگەڵ فڵان حیزبە بەیەکەوە ئیتلایەکی هاوبەش بین یا مەخرەجی مشترک لە داخوازەکانمان بگرین بەڵام نەفسی ئەوەی کە دەڵێن مانگرتن با حیزبی دیموکرات بە ئەدەبیاتی خۆی بیڵێ کۆمەڵە بە ئەدەبیاتی خۆی بیڵێ پژاک بە ئەدەبیاتی خۆی بیڵێ فڵان حیزبی تر بە ئەدەبیاتی خۆی بیڵێ ئەمە ئیشکالی نییە ئەمە نابێ بکەین بە زەعف لە حیزبەکان بەڵام لەو جێگایەدا کە تەگڕەوی دەکرێت لەو جێگایەدا کە ئەو ڕۆحی وحدەت تەڵەبیە لە بەرچاو ناگرێت ئەوە خراپە لەو جێگایەدا کە دێتە سەر ئەوەی کە حیزبەکان مەسەلەن هاوکاری بکەن بۆ ئەوەی کە سبحینێ ئەمری ئیدارەی جامعە لە کوردستان ئەمری گشتمان بێ دەست بردن بۆ چەک نەبێت نازانم لە خەتەر ئێمە ترسیە کە بۆ لایەنێ دێتە پێشەوە لایەنێکی تر خۆی لێ بێدەنگ نەکات دوای مانگێکی ڕاگەیاندنێک نەدات و قسەیەک نەکات و مەحکومی نەکات ئەوانە مهمە کە لەسەر ئەو شتانە کۆدەنگی ببێ ئەینا لە بینی حیزبەکانە هاتوچۆ هەیە دیدار هەیە یەکتر بینین هەیە بەدەم یەک چوونەوە هەیە ئەوانە باشە ببێ وە کۆمەڵە بۆ خۆی پێشتاز بووە لەو بابەتەوە بەڵام خەڵکی کوردستان دەبێ عادەت بەو جیاوازی دەبێ قبوڵی بکەن حزب هەیە کە سبحینێت تەرەفداری مالیکێتی خصوصیە حزب هەیە لە کوردستانە ناوەندی مامۆستایانی ئاینی دروست کردووە حزبی شەیە ڕێکخراوەهای کرێکاری و ژنان و خەباتکاران ئەوانە دروستەکە دێم دوانە چۆن دەخەیتە یەکتریەوە حزب هەیە باوەڕی بە تێکەڵی دین و دەوڵەت هەر لەو کۆمەڵگایەدا لەسەر ئەوە کارەکە حزبی شەیە دەڵێ ئاین دەبێ بێ بە ئەمری خصوصی لەو جامعەیەدا هەر کەسێک ئاینی هەیە نەدەبێ بێڕێزی پێ بکەی نەدەبێ ئیمکاناتی دەوڵەتیش بخێتە اختیاریەوە با کاری خۆی بکە بۆ یەکانێ ئەمانە دەبێ تەفاوەتە سیاسی تەبەقاتی ئیجتماعی ئەوانە لە کۆمەڵگای کوردستانە قبوڵ بکەین ڕێزی لێ بگرین بەڵام هەر کەسێکیش بە فکری خۆیەوە ئەوەی کە گرنگە هەمومان پابند بین بە ئازادی پابند بین بە دموکراسی پابند بین بە حەقی ڕێکخراوبوون و ڕێکخراو نەبوونیش بە ئازادی قەڵەم بە ئازادی گفتمان و قسەکردن و هەمووی ئەوانە گرنگە بە باوەڕی من نەکەوەی هەموو جارێ ڕەخنە بگرین بۆ یەک ناگرن بە دلیلی شتی واقعی یەک ناگرین بە دلیلی ئەوەی حزاب لە ئەمریکای ژیان لە ئەوروپای ژیان لە ئەفریقاش بە وەزیەتەوە لە ئاسیا لە هەموو جێگایەکە حزب جوابدەرەوەی نیاسای کۆمەڵایەتیە ئەگەر حزبی اجتماعی و تەسیرگوزار بێت ئەگەر حزبێکی هیچ کۆلەی چەند نەفەریش بێت ئەوە حسابی بەو شێوەی بۆ ناکرێت بەڵێ زۆر سپاس کاک حەسەن بینەرێکی ترمان لە حەسەناوای سنە پەیامی ناردووە سلااو و ڕێزمان دوو نەبن دەڵێم کاک حەسەن ئێمە سۆزی فەقەت مانگرسن بەرەو پێشبین یا ئاگری شۆڕش ڕۆشن بکەین شاهۆ لە حەسەناوای سنە سپاس بۆ کاک شاهۆ پرسیاری کاک شاهۆم لە پرسیارەکەی کاک ڕێبوار لە بەشێکی تری پێشتر هەرە و پرسیارە بووە لە حەسەناواش بۆ گەریشتبانەکەم دایەوە ئەم ئاگری شۆڕشە هەر بەردەوامە دەبێت گەشەداری بکەین بەڵام بەیانی ئەس قەزا ئەو مانگرتنە لە نەزەر ئێمەوە بۆ ئەو وحدەت بۆ ئەو یەکگرتووی بۆ گەشانەوەی ئاگری شۆڕشی دوا ڕۆژمانە ئەمە بۆ ئەوە نییە خەڵک بنێرینە ماڵەوە بەرعکسی ئەو کەسانێکەوە تەبلیغاتەکەن بەرعکسی جەماعەتێک کە خۆشیان پێ ئۆپۆزیسیۆنە بەڵام دەڵێنەوە هەموو جارێ خەڵک دەنێرنە ماڵەوە نە قسەیەکی زۆر بەناوبانکەیە دەڵێ مانگرتن مەدرسەی ئینقلابە
ئێمە دەمانەوێت خەڵک لەو ڕۆژەدا بیر بکەنەوە، هاوکار بن، لەگەڵ یەکتری قسە بکەن، ئەم مانگرتنە قەدەمی بەعدیەکەمان چییە؟ نەتەنیا لە کوردستانە کەوتم یەکێ لە خاڵەکانی ئەتوانم بڵێم زعفی شۆڕشی ژینا ئەوە بوو کە ئەو فیداکاری کە کوردستان کردی شوێنەکانی تر نیان کرد. دەبێت بۆ جێگاکانی تر ئەو ئاگرەی کە ئەو بەڕێزە دەیڵێت لە شارە گەورەکانە بە تایبەت تاران کە مرکزە و هەم مرکزی دەسەڵاتە هەم مرکزی هەموو شتێکی ئەو وڵاتەیە ئەو ئاگرە دەبێت زیاتر لەوێ بکرێتەوە بۆ یەکانی هەموو شتێک نابخینە سەر کوردستان و ئەم ڕۆژە ئەو ڕۆژەیە کە دەبێت بیر لە حرەکەتەکانی دوا ڕۆژمان یەکگرتوویمان بۆ ئەو کارانەیە. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. ئاخذی شۆڕژگەڕانەی خەڵکێران تا ئێستا بەبێ ئەوەی خاوەنی ڕێبەریەکی یەکدەست و بەهێز و سربەخۆ بێت بەرەو پێش چووە. ئایا ئەمە وەکو خاڵێکی لاواز نابیندرێت و کاتی ئەوە نەهاتووە هەوڵ بدرێت ببێتە خاوەن ڕێبەریەکی شیاوی ئەم شۆڕشە؟ بە باوەڕی منەوەیکێ لە خاڵە لاوازەکانی بزوتنەوەی ژینایشە. ڕاستە ئەو بزوتنەوەیکی شەبەکەییە، بزوتنەوەیەکی بەو معنایی کە مەسەلەن بڵێن ئێستا ئەوە ڕەهبەریەکەی فلان حیزبە فلان کەسایەتیە یا بە ناوی ئەوە پەیام بدرێت و ئەو بیباتە پێشەوە ئەوە نییە. بەڵام من پێم وابێت بۆ شەرایەتی ئێستەی ئیستبدادی و دیکتاتۆری جەمهوری ئیسلامی شەبەکەی بوونی ئەو ڕەهبەریە مجموعەیەک لە شەبەکەهایە کە بەیەکەوە وەسڵ بوون و هەن ئێستا لە کوردستان لە خارجی کوردستان لەگەڵ دنیای دەرەوە فکر وەرەگرن تەبادلی نەزەرەکەن ئەزمون دەگۆڕنەوە هەمووی ئەوانە باشە. بەڵام لە نەهایەتدا ئەو جامعەیە لە ڕێگای ڕەهبەریەکەوە دەچێتە پێشەوە. ئەوە ئێستا مەسەلەن تۆ تماشا بکە انتخاباتی ئەمریکا تماشا بکە دوو حیزبی سەرەکی تا ئێستا سنەتیە هەچیەکەی ئەمە قبوڵمان نین بەشایەکی جۆراوجۆر لە شاخایەکی ئیمپریالیستین بەڵام بەبێ حیزب بەبێ نەهاتایەکی ئیجتماعیەوەی کە پێی دەڵێن کۆمەلگای مەدەنیەکی بەهێزی ڕەخنەگر داهاتووی هیچ شۆڕشێک بە سەرنجام ناکات. ئەس قەزا یەکێک لە زعفەکانی بەهاری عەرەبی هەر ئەوە بوو کە ڕاهبەریەکی شۆڕشگێڕ و ڕادیکاڵ و لە خۆبردووی نەبوو کە بتوانێت ئەوە بەرێتە پێشەوە. زۆر یەک لەو انقلابانی کە بە سەرنجام گەیشتون ڕاهبەری بووە. ئێتمەشای انقلابی ئۆکتۆبرکەن ڕاهبەریەکی وەکو حیزبی بلشویکی هەیە. تماشای تەنانەت کۆماری ئیسلامیەکی سەرکوتکەرکەن خۆمەینی دەبێت بە ڕاهبەر کۆنەپەرستێکی ئاوا زدی ژنێکی ئاوا زدی کەمایەتێنەتەوەی ئاینی هەچیەک بڵێن لەو کۆمەلگایەتە دەبێت بە ڕاهبەر بۆیە کۆمەلگایە بەبێ ڕاهبەریەک بەڵام ڕاهبەریەکی ڕادیکاڵ ڕاهبەریەکی شۆڕژگێر ڕاهبەریەکی بە پلان نەک ڕاهبەریەکە ئەگەر ئەمڕۆکە بوو بە ڕاهبەر تا ئەبەد نەتوانی. بۆی لە نەزەر ئێمە ئەو ڕاهبەریەکی شوراییە ئیدارەی جامعە لە خوارەوەی ئەو کۆمەلگایەیە. وەس قەزا شۆڕشی ژینا بۆ ئەوەیە. شۆڕشی ژینا هەم شعاری ژن هەم شعاری ژیان هەم شعاری ئازادی دقیقاً لەو پێناوەدایە. لەو ڕاهبەریە سنەتیە سەرکوتکەرە درێژماوەی دەیان ساڵەیە لەوە گوزەر بکات. نەخشی ژنان نەخشی جوانان لەو شەبەکانەدا و لە شوراکانە سبحەینە معنا پەیدا دەکات. تەنانەت ئەو ڕاهبەریەی کە مەسەلەن بەناو لە پارلمانەکانە هەیە ئەوانە هیچ کامێکی ئەو ڕاهبەریە نییە کە بتوانێت 4 ساڵ جارێک چۆ دەنگەکەت بدە کابرا دوای 4 ساڵەگەر جوابێکی داوە یان نەیداوە. ڕاهبەریەکی کە ئێمە پێ دەڵێن ڕاهبەری شورایی لەوەدا نییە کە تۆ فقط دەنگ دەدەی بەوەی کاڵی دەبژێری ئەس قەزا لەوەدایە کە دەنگ دەدەی عەزلیکەی جا ئەوە مانگی جارێکە 6 مانگ جارێکە ساڵە جارێکە قودرەت لە دەست خەڵکایە. ئەوە یەکێ لەو تایبەتمەندیانەیە کە جنبشی ژینا و جنبشایەکی لە خوارەوەی ئەو جامعەیە حەولی بۆ ئەدەن و ئەو جنبشە بێ ڕاهبەر نییە لە سەدری ئەو حرەکەتانەیە شوراکانن لە سەدری ئەو حرەکەتەدا ئینسانهایەکی ڕادیکاڵن ژنە جوانە کەمایەتیەکانن کەسانێکی خۆنەویستن نە کەسانێکی گیرفان پڕکەر نە کەسانێکی بۆ بنەماڵە و ئایلە و کەسوکاری خۆیان و بۆ ئەوانە باوک بۆ کوڕەکەی و بۆ کچەکەی حزب بۆ مەسەلەن فقط کەسانی ئەگەر و حزب ناو جامعەدا ڕێینێناوە دەبێت بچێت بزانێت زعفەکانی چی بووە نەگەوەی بە قودرەتی خۆی و لە باوکی و پێی گەیشتووە و باوکی سەرۆک باویش تاکوێ دەمێنێ هەر سەرۆک دەبێت. ئەوە نا ئەوە لەو سیستمەدایەکە شتی وایە لە سیستمێکی شۆراییدا هەر وەختێک ڕائیداهەندە ئێرادەی کە دەتوانێت ئەوانە بگۆڕێ بۆ یەکانە بە باوەڕی من یەکێ لە زعفەکانی ئەم جنبشە ئەگەر چی وتم بە لەحازێکەوە موسبەت بووە ئەو ڕاهبەری شەبەکەیی ئەو جنبشی ژینا ناکرێت بڵێ بێ ڕاهبەر بووە. ئەو فەرەخانانە ئەو ئێترازان ڕاستە بەشی ئەسلیەکەی حیزبەکان و خەڵک چاو لە دەمی ئەوان دەکەن و ئەوە
بەڵام لە عینی حاڵیشا ڕەهبەرانێکی لەناو ئەو جونبشەدا بوون پەروەردە بوون هەن خەڵکویان لێ دەگرێت هەرەوەی کە لەسەر قەبرستانی ئایچی لە ساڵڕۆژی ژینادا کەسانێک دێن لەوێ قسە دەکەن و ئەو درۆژما خەنە سەرزاری خەڵکەوە لە خۆڕاییە حاصلی 40 ساڵ خەبات و تێکۆشان و زەحمەتەکەوانە دروست دەبێت بنابەرین ئەو جونبشە ڕاهبەری خۆی دروست دەکات ئەو جونبشە بەڵام ئومێدەوارم ڕاهبەریەکی لەو ڕاهبەرنەوە ڕاهبەریە سنەتیە کە بووە بەو معنا نەبێت بەڵکو ڕاهبەریەکی رادیکاڵ شۆڕژگێر خەمخۆری خەڵک ڕاهبەریەک بێت لەو کەسانەی کە لەنا ئەو جونبشەدا فیداکاریان کردووە کرێکاران ژنان جوانان توێژەکانی خوارەوەی کۆمەلگا ئەوانە بن کە لە منفعەت و مەسلحەتی مادی و سیاسی خۆیان بتوان دیفاکەن و نوێنەری واقعی و خەڵکیش بن. بەڵای زۆر سپاس کاک حەسەن بینەرێکمان لە شاری سنەوە پەیامێکی ناردوو بە زمانی فارسی من دقی پەیامەکەی خوێنمەوە. سلام رفقا، امروز زیاد گشتم ولی خیلی از مردم ناراحت بودند. میگفتند چند ماه ما اعتصاب و اعتراض کردیم، چرا کماله و دموکرات و پژاک نیومدن پشت قضیه؟ چرا یک پلتفرم مشترک ندادن؟ چرا فراخوانشون یکی نبود؟ مگه وجه مشترک ندارن؟ سنه سور. بەڕێزە من لە پرسیارەکەی پێشوشا ئیشارەم بەوە کرد بە قەراریش نییە هەر کەسێک بۆ خۆی هەڵسێک کاغەزێک ڕاگەیانێکدا بڵێ مانگرتن ئێمە بچین پشتی ئەوە بگرین مانگرتن معنای هەیە ئەوەی ئەر لێرەدا معنای ڕاهبەریش معنا پەیدا دەکات جایگای حیزبی سیاسیش معنا پەیدا دەکات بۆ ئێمە قەت وەک خۆمان وەکو کۆمەڵە هەتاکوونە نەزانی ڕۆژانت دەیان ڕاگەیاندن بڵاو دەبێتەوە نازانی ئەوە مەسەلەن حیزبێکە دەیکات نازانی کەسانێکی چێن ئەوانە دەکەن هەدەفیان چییە لەو کارە خۆر کەسێک هاتووتی مانگرتن کۆمەڵە و دموکرات و پژاک و بە قەولی ئەو بەڕێزە بێن بچنە پشتی ئەو لە جێگای خۆی نییە بۆی کارێ من دەڵێم دەبێت حرەکەتێک دەبێت ئێستا و داهاتوەکەی و هێزی بزوێنەرەکەی و بەرەوچۆی دەبێت هەمووی ئەوانە بخوێنیتەوە خەڵکیش عادەتیان کردووە بەوە خۆ زۆر کەسی لە دەرەوە دانیشتون و ڕۆژانە فەرمان دەدەن بە خەڵکی کوردستان بۆ جوابیان نادەنەوە ئەنواعی حیزبیش بوون فەرمانهای ئەتراز و اعتصاب و بڕژێنە خیابان و مەڕژێنە خیابان و چی بکەن و ئەوانیان کردووە بۆ جوابیان نادەنەوە بۆیکان خەڵکیش دەزانێ ئەو لایەنانەی کە بەرپرسن مەسئولن بە تایبەت بۆ کۆمەڵە لایەنی جۆراوجۆری حرەکەتێکە قەرارە بڕیاری لەسەردە دەیخوێنێت هەر بۆ ئەم مانگرتنە کە ئێمە تەسمیمان گرت بڕیارەکەی بدەین تەسمیمان کرد پشتیوانی لەو حرەکەتانە بکەین کە لە ناوە خەڵخوانی بۆ ئامادەکەن لەگەڵ دەیان کەسی وەکوەرە ئەو بەڕێزە و کەسانی دیکە قسەمان کردووە کەوتویانە بەڵێ زەمینەکەی هەیە مەجالەکەی هەیە ئەوە لە واقعدا لێدانی جرەقەیکی تری شۆڕشی ژن ژیان ئازادیە بەعتماد بەوانە کردومانە خۆروان لە خۆماندانە نشتوین لێرە لە بارێگاکانی خۆمانە فەرمانێکمان دەرکرد بێت و ئاگامان لە جامعەکەمان نەبێت ئاگامان لە جوڵەی ئەو جامعەیە و لە حرەکەتەکانی و لە نیازەکانی و لە چی دەوێت لە هەمووی ئەوانەی شەیە بۆ یەکانەوە خەڵکەی جواب دەداتەوە ئەوە نیشانی دەدات کە حزبی سیاسی مەسئول حزبێک نییە هەموو ڕۆژە فەرمان دەربکات بەڵکو دەبێت فەرمانەکانی دەبێت قەرارەکانی دەبێت بڕیارەکانی دەبێت پرۆژەکانی لە خزمەتی ئەو خەڵکەدا بێەوە بتوانێت جوابی نیازەکانی ئەوی تێدا بداتەوە ئەو لایەنی تری زۆرن لە کوردستانە ئەو سێلایەنێش خۆ جیاوازی فکر و ئەو شتانەی کە پێشتر عەرزم کردن هەیە و نامێت دووپاتیکەینەوە بەڵێ زۆر سپاس کاک حەسەن من زوو من ناو قسەکانتانە پێم وا بووتەوە بۆ قسەکانتان بینەرێکی عزیزمان نووسویەتی سلااو ڕێز ما جوانان انقلابی سنندج محله بهاران سنندج فردا بعد از پیروز شدن اعتصاب در تمام محله های سنندج ایجاد آتش و راهبندان خواهیم کرد بژی کۆمەڵە بژی کۆمۆنیست سپاس بۆ ئەم بینەرە یەکێتر لە بینەرانمان پەیامێکی ناردوو باویش خوێنمەوە نووسیوێتی با این همه فشارها که برای هممون اومده شماها چرا حاضر با او نووسی با همکاری به همکاری نیستید مردم حاضرن با هم همکاری کنن ولی احزاب چرا کار نمیکنن مردم دلنگرانن سنه سور سپاس بۆ سنەی سوور لەسەرەوە زۆر قسەمان کرد پێما دەبێت هۆکارە سیاسیەکانی لێک بدەینەوە بە ئەحساساتەوە ناتوانین ئێمە هاوکاری دروستکەین هاوکاری دەبێت لەسەر ئەمرێکی واقع بێ مەسەلەن ئێمە لەسەر ئەو خاڵانەی کە عەرزم کردن لەسەر ئەمری ئەوەی کە ئازادی لەسەر ئەمری بەرابەری لەسەر مافی ژنان حازری نەگەڵ و حیزبانە دانیشین هەموومان بێکە و سەنەدانە ئیمزا بکەین بەڵام لەسەر شتێکی تر کە ناممکنە لەسەر ئاخر کەسێ بچێ بۆ منشوری مەحسا و کەسێ چاوێکی لە سازمانی مجاهدینی خەڵک بێت و
کەسێکە لە جبهەی لیبراڵەکان نابێت و لەگەڵ کەسێکی تر هەموو هێز و ئومێد و ئیتکاکەی بە خەڵکە ڕەش و ڕووتی وڵاتەکەی خۆیەتی دەتوان ئەمانە بەیەکەوە بێن شتی هاوبەژی مزابکەن ناکرێت ئەوە ممکن نییە بۆیان ببینیم لەسەر ئەوە تەوەقعکە مەتراکەی. زۆر سپاس کاک حەسەن پەیامی زۆرتراتەوە با پرسیارێکتانێ بکەم جا دوایی ئاچمە سەرە و پەیامانە کە بینەران نەینێرن. پێویستە ئەم شۆرشە لە ڕەوتی بەرەو پێشچوونی خۆیدا هەرچی زیاتر جەماوەری ببێتەوە وا دروشم و داخوازیەکانشی شۆڕژگەڕانتر و ڕادیکالتر ئەو کارانەی دەبێ بکرێت بۆ دەستەبەربوونی ئەم ئامانجە کامانن بەڕایەوە. نەفسی جەماوەری بوونەوەی هەر بزوتنەوەیەک هێزی بزوێنەرەکەی ئەو جامعەیە. من پێما بێ بەشێکی زۆر لەو تێکۆشەرانە لەو هەڵسوڕاوانە کەلنا ئەو بزوتنەوەدا قەراریان گرتووە هەرەوەی کە ئەمڕۆکە دەیکەن بەشێکی هەر بۆ جەماوەری بوونەوەی ئەو بزوتنەوانەیە. ئێوە تماشا بکەن بە پانتایی من ناڵم تەنیا کوردستان ئێران حرەکەتهایەکی عەزیم ئەمڕۆکە لە ئارادایە لەو ئەترازەیە کە بە نەبوونی بەرق دەکرێت کە ڕۆژێ 3-4 ساعت لەو گەرمایەدا بەرق نەبووە لەو ئەترازاتانەی کە بە بازنشستەکان دەیکەن خانە نشینەکان دەیکەن لەو ئەترازاتەی کە پەرستارەکان دەیکەن لەو ئەترازاتانەی کە کرێکاران و کرێکارانی نەوت لە جنوبی ئێران کردویانە لەو ئەترازاتانەی کە لە کرماشان و سنە و معلیمان و ئەوانە خەریکن ڕۆژانە لە بەرابەر دەم و دەستگاهای حکوومەتی و ئاموزش و پەروەرش ئەوانەدا دەیکەن ئەوانە هەمویان ئەو جۆگەلانن کە سێڵاوێکی گەورە دروستەکەن دەبێت چی بکرێ دەبێت پشتیوانی لەوانە بکەین بۆچی دەبێت لەبەر ئاموزش و پەروەرشی سنەدا فقط چەند سەد معلم کۆبنەوە بۆچی شارێک نەچێت دیفاع لەوانە بکە بۆچی بە هەزاران لە شارێکی وەکو سنەدا دەیان هەزار خوێندکار هەیە ئەو خانەوادانە بۆ ناچن پشتیوانی لەوانە بکەن بۆ یەکێ لە ڕێگاکانی قوڵبوونەوەی ئەو جنبشە سەرتاسەری بوونەوەی زیاتری ئەو جنبشە هەمەگیربوونی زیاتری ئەو جنبشە جنبش کاری مەجموعەیەکی نخبە نییە مەجموعەیە قارەمان نییە کە خۆیان ئەوە خەریکن لە بەرابەر تەواوی دەستگای ئیستبدادا ڕاوەساون و ڕاپێکی زیندانەکانیان کرد ئەگەر ئەو ڕۆکە لە سنە کەس گیراوە ئەگەر ئەو ڕۆکە لە بانە کەس گیراوە ئەگەر لە بۆکان دایکی ژیان مەختکروی گیراوە ئەگەر لە شارەکانی دیکە هەڕەشە دەکەن دەبێت جوابیان بدرێتەوە ئەوە جنبشە توودەیەکە ئەگەر کاک ئەمجەد و دادەمژگان لە شاری سەقز دەڵێن مەراسمی کچەکەمان بە عەلەنی دەگرین ئەو فەراخانە بۆ بەشداری لەو مەراسمەیە خۆ کارتی تەبریکیان دانەدانە بۆ خەڵکی کوردستان نەناردووە دەی هەمومان بچینەوە مەراسمەیە بەشداری بکەین قەیناکە ئاوی سەدەکەیان بەرداوەتەوە لە 100 شوێنی تر هەیە لە دیوی ئەو دیوی ئایچیۆ بینەوە بۆ ئەوێ لە ڕێگاکانی ئەولاتر و ئەملاترەوە و لە پشتی مامەشا و ئەنواعی جێگای تر لەو دەوروبەرەوە بچین بۆ ئەوێ ئەو فەراخانێکی داوە بۆ تەوەلود بۆ گیانبەختکردنی منداڵەکەیەتی داغدارە بە 150 کەس لە ئەرزی و 2 ساڵەدا داغدارن لە کوردستانە دەی بڕۆن هەمومان بێ کوچینەوە مەراسمانەدا بەشداری بکەین ئەو جنبشە ئاوا توودەی دەبێتەوە جیاوازەوە خەباتی سنفیش هەیە خەباتی کرێکاری هەیە خەباتی ئەو ژنەی کە پەچەکەی فرێدەدا نەڵێن وەڵا ئەوە کچی فڵان کەس بووە و هەتا بە زمانێکی نەختێ سووک چاوی بکرێت ئای ئەوە ئەحساساتی براکەی بجوڵێتەوە ئەحساساتی باوکی دەبێت وە قارەمان چاوی لێ بکە بەڵێ کچەکەی من قارەمانە چووە بەگشت ئیستبدادێکی وەکو جمهوری ئیسلامیدا دەبێت ئاوا چاوی لێ بکەین مەجێ ئەوەی کە پێمان وابێ ئابروومانە چێ ئەوە ئابروومان تو کچەکەمان خژی ڕوود کرد ئەوەش خۆشکەکەمان لە دەرەوە چەندانە برا هەڵقوتنە سەری ئەو جنایەتانەی کە ڕۆژانە خەبەرەکانی بڵاو دەبێتەوە باوکی کچەکەی کوشت برایە کچەکەی کوشت لەسەر مەسائلی نازانم فڵان و چی و ئەوانە بۆ لەو ڕێگایەنەوە تۆوی ئازادی بچێن لە ناو خەڵکەدا ئەوە باوەڕی من ئەوانە ئەو ڕێگاهێن کە ڕێگا خۆش دەکەن بۆ ئاگاهی پێششەرتی سازمان و ڕێکخرا و تەشکیلات و ڕێکخرا و ئاگاهی پێششەرتی ئینقلابە ئێمە ئەوانەمان نەبێ ئینقلابەکەمان کوێرە ئەگەر مانەوێ ئینقلابێکی هەدەفمان بکەین دەبێ ئاگابین دەبێت لە مێشکمانە ئینقلاب بکەین دەبێت لە خانەوادەکانمانەوە ئینقلاب بکەین دەبێت لە دەوروبەرمانە ئینقلاب بکەین دەبێت ڕێز لە مرۆڤەکان بگرین جامعەی کوردستان لەو بابەتە زۆر لە پێشە بڕۆن تەماشای ژینگە پارێزەکان کەن لە شارە جۆرا و جۆرەکانەوە دێن ئەو ئەشغاڵانەی کە ڕۆژانی جومعە خەڵکی تر فڕی دەدەن زەحمەتت کێشاوە نانت خواردووە ئاوت خواردووە هەچ یەک نوۆشی گیانت بێ دەی نایلۆنێکی دەگە خۆت بەرشتەکان کۆکەرەوە ئەو خەڵکەی وەکو تۆوان بەدەستی وانەی کوێ شتەکانی تۆ ئەوانە فەرهەنگە ئەو جامعە احتیاجی بە فەرهەنگسازی هەیە ئینقلاب بەبێ فەرهەنگ بەبێ ئاگاهیەکی فەرەنگی لە مێشکی جامعە و بنیادەمەکانە ناکرێت
هەمووی ئەوانە ئەوەرکانەیە کە لە سەرشانی گشتمانەوە بەیانی ئەو ڕۆژەیە. هەر کەسێک کە دڵی لێدا بۆ ئەو شۆڕشە چۆن بکەین بەهێزی بکەین، چۆن ڕێکخراوی لێ دروستکەین، چۆن ڕاهبەری لێ دروستکەین، جوابی ئەو فەراخانە بداتەوە، نەگەران نەبێ جەمهوری ئیسلامی لە بەرابەر خەڵکی ملیۆنیدا چۆکی دەلەرزێ و چۆک دادەدات. قسەی منەوەیە. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. کۆمەڵک پرسیارمان بۆ هاتووە. یەکێک لەو پرسیارانە نووسیوێتی ئێتساب کافی نیست، بارها و بارها ئێتساب کردیم، ڕاهەلە دیگەری ڕا لطفاً بگویید بعد از ئێتساب. آخر ڕاحەلی دیکە ئەوەیە کە مەسەلەن زۆر کەس دەڵێن بڕژێنە خیابانەکان. بڕژێنە خیابانەکان ئەوە بە تەنیا بارهەیە مەتوانە بە ئەرکی تەنیا کوردستان نییە. کوردستان نابێ بەرینە شەڕێکی زوود هەنگام. کوردستان نابێ بەرینە شەڕێکەوە کە جەمهوری ئیسلامی پێی خۆشە. جەمهوری ئیسلامی لە شۆڕشی ژینادا پێی خۆش بوو کە حیزبە سیاسیەکانی کوردستان هێزیان بوو لە مەرزەکانی شابوونی هێز بنێرینەوە لەوێ بڵێن شەڕی پێشمەرگە و جەمهوری ئیسلامیە. لە جامعەیەکە کە یەک هەشتمی ئەو کولی ئەو وڵاتەیە یەک دەومیەتی بە تەنیا ناتوانێت تەکلیفی سیاسی لەگەڵ جەمهوری ئیسلامی ڕوبەڕوو کاتەوە. قدرەت تەکلیفی قدرەتی سیاسی بخا بەلایەکە. بۆ یەکانی ئەو ڕێگایانەی تر دەبێ ئەم ئێعتساب و مانگرتنە ڕێگا خۆشەکە بۆ ئەو هەدەفەی کە ئەو بەڕێزە هەیەتی، بۆ ئەوە بۆ قیامی نەهاییمان، بۆ سەرنگونی نەهایی جەمهوری ئیسلامی، سەرنگونی لە ڕێگای کۆمەڵێک ئەعتساباتەوە دەگوزەرێ. وتم ئەعتساب مەدرسە ئینقلابە، ئەعتساب دوایی دەبێت بە ڕێپێوان، نەهایەتەکەی دەبێت بە لە ماوەیەکی کورتا دەبێت بە قیام و بە تەعینی تەکلیف لەگەڵ پادگانەکان و پازگاکان و خەلعی سەلاحی ئەوانە خۆ ئەوانەی کە هاوتەمەنی من و لە من بەتەمەنترن لە بیریانە کە ساڵی 57 چۆن بوو. خۆ قیام لە فاصلەی 12 بەهمەنەوە تاکو لە 22 بەهمەن بوو کە بەجێ خومەینی کە زانیتر ئەو ئیدامەی دەبێ وەدەسەڵاتی ئەو نامێنێتەوە وتی لوتفەن قیام تەواو بووە، چەکەکان بەرن تەحویلی بدەنەوە، پادگانەکان بچنەوە جێگای خۆی، فەرماندەکانی ئەرتەش و ئەوانە و ئەرتەش ئەوە بەخشران و تعدادیان گرتن و ئەعدامیان کردن. نەیان هێشت لەو قیامە تەعمیق ببێ، ئیدامەی ببێ، چونکە ئەوانیشی دەسووتان قدرەتی نادا دەست جەمهوری ئیسلامی. هەر لە شمالەوە تاکوونە جنوب شوراکان و ناوەندەکانی دەسەڵاتی خەڵکی دروست ببوون. لابەرین ئەوەی کە ئەو بەڕێزە داوای دەکا ئەوە مەرحەلەیەکی ترە، وەکو نەردیوانێک وایە بەو بەڕێزە ئایا دەتوانێت لە قەدەمی ئەوەڵیەوە لە پلەی ئەوەڵیەوە بچێ بۆ پلەی 15 ئەخە ممکن نییە ئەوە، دەبێ حتمما هەنگاو بە هەنگاو بڕاتە سەر و تا بچێتە سەربانەکە. ئەو لووتکەیە ئەوەی کە ئەو دەڵێ لووتکەیە، بەڵێ ساباتی کاریگەری دەبێت دەست ئێستا کرێکارانی نەوت، کرێکارانی پترۆشیمیەکان، کرێکارانی نانەواخانەکان، کرێکارانی بەرق، ئەوانی کە شاڕەجی ئابووری ئەو جامعیان بەدەستەوەیە ئەعتساب کەنمان بگرن، کرێکارانی شارەداری، یەک هەفتە شارەداریەکان ئەگەر ئەعتساب بکەن بزانە شارێک لە بۆنە مەجبورە بێت پشتیوانی بکایانە. بۆ یەکانی ئەو مەراحلانە ئەو مەرحەلەیە بۆ ئەو حرەکەتە نەهاییە. ئێستا ئێمە لەو کەڵ ئەو مەرحەلە شۆڕشی ژینا ئێستا لەگەڵ ئەو مەرحەلەیە فاصلەی هەیە، نابێ باری غەیرە واقعی ماشێنە زەرفیەتەکەی 10 تۆنە، تۆ 15 تۆن خەسەر ئەو ماشێنە دەتوانێت بەڕێوەی بەرێنە هەموو شتێکی تێکەشی. شۆڕشی ژیناش بەعزەن ئێستا کوێنێ ئەو زەرفیەتی بڕوخێ مەرگ بەر جەمهوری ئیسلامیەکە ئێستا بەو ئاستە نەگەیشت بوو، دەبوو خۆی ئامادە بکا بۆ ئەوە، خەریکی ئەوە بوو. کەسانێک و حتا خودی ڕژیم فیلمەکانیان بڵاو بۆتەوە، ئاموزشی هێزەکانی خۆیان دەدەبچنە ببن بە ڕاهبەر، ببن بە لیدێر، مەرگ بەر جەمهوری ئیسلامی مەرگ بەر خامنەیی بڵێن، بۆی تەقە بکەین، بۆی خەڵک کوژین. ئایا کوێنێ لە شۆڕشی ژینا داوانەمان نەدی فیلمەکانی کە سوپای پاسداران خۆیان لە دەستیان دەرچووە بڵاو بۆتە ئەوانە ببینن، بزان چۆن خەریکن ئەو شۆڕشە بەلا ڕێدا دەبن. ئێمە نابێ بێڵین بە ئاگاهی بە وشیاری بە پاراستنی هێزەکانمان، بەڵام لە جێگایەکیشە ئەوەی کە ئەو بە ڕێزە داوای دەکات بە دڵنیاییەوە دێ ئەوە مەرحەلەی نهاییەکەی. پرسیارێکی تراتوە با پرسیارێکی خۆم بکەم جا دواتر پرسیاری ئەو بینەرە لە ئێوە یەکەم. دەکرێت ئاماژەیەک بەو دەستکەوتانە بکەین کە تا ئێستا بە قازانجی بەرەی ئازادی خوازی کۆمەڵ بەگشتی و ژنان بە تایبەتی دەستەبەر بوون. لە 2 ساڵی ڕابردوودا زۆر جار من و ئێوە بەرنامەمان بەوە لەسەر ئەوانە قسەمان کرد، بەڵام پێم خۆشە جارێکی تر بۆ بینەرانمان کە بەیانی 2 ساڵی شۆڕشی ژینای ئاماژەی پێ بکەین. من پێم وایە بێ ژنی دوای شۆڕشی ژینا لە ئێران و لە کوردستانیش تەنانەت لە دەرەوەی وڵاتی ژنی پێش شۆڕشی ژینا نییە. ئەوە یەکێ لە گەورەترین دەستکەوتەکانی ئەو شۆڕشەیە، ئەوەی کە ژن احترامی پەیدا کرد،
ئەوەی کە کچانی شۆڕژگێر ئەتباریان پەیدا کرد لە ناو ماڵەکانیانە، ماڵی خەڵکی ئاگاه و لە مجموعی خەڵکی کۆنەپەرست و دواکەوتوانە بگەڕێن، بەڵام لە ئاستی ئیجتماعیدا ژنی هێنا ئەو ئاستی سەرەوە، ئەوە گەورەترین دەستکەوت بوو. ژنی لە کەسێکەوە کە دەبێ ئاشپەزی بکە، ژنی لە کەسێکەوە دەبێ منداڵداری بکە، ژنی لە کەسێکەوە کە چواریان دەبێ بن بە هاوسەری پیاوێک. ئەو فەرەنگە کۆنەپەرست و دژی ژن و دژی ئینسانیە ئەوەی هێنا ئەو ئاستەی کە ئەمڕۆ کە ڕێبەرایەتی ئەو شۆڕشە بکە، من دەڵێم لە خاورمیانەیە بێنەزیرە، من دەڵێم لە ئاستی جیهانیدا تەسیری جیهانی داناوە. ئەوە دەستکەوتی شۆڕشی ژن ژیان ئازادیە، ئەوە دەستکەوتی ئەو شۆڕشەیە کە ژینا لە پێناویدا گیانی بەخت کردوە، دەبێ ئەرزشمەند چاوی لێ بکەین. بۆی ئەگەر ئەوە بڵێین و بێزگە لەوە دروشمەکانی تری، بێزگە لەوە ئەتباری اجتماعیی کە ژن هەیەی لە خۆڕایە زیندانێکی سیاسی لە جایزەی سڵحی نۆبەلی پێدەدەن، لە خۆڕایە چەندین ژن لە ئێرانە ئەنواعی جایزەی جیهانی دەبەنەوە. ئەوانە هەمووی دەستکەوتی شۆڕشی ژینایە، ئەگەرچی ئەوان ممکنە خۆ دیفاعیان کرد بەشێکیان، بەڵام خۆ دیفاعێکی زۆر جانانەیشیان نەکرد بێت، بەڵام خودی شۆڕشەکە ورەیدا، هەر ئەوەی کە لە بەرابەر مەلاکانە، هەر ئەوەی ئەو کچە جوانانەی کە پێچی مەلاکانیان لە شەقامەکان هاکرد بە نیشانە و فڕیانەدا لە سەریان، ئەوە نەفرەت بوو لە ئاین کە ژن دەکات بە دیل، ژن دەکات بە کۆیلەی پیاو. ئەوانە دەستکەوت نییە. من دەڵێم هەر ئەو فقط ئەو نمونانەی باس بکەین، هەر ئەو ژنەی کە لە ئیدارەیەکە لە بەرابەری ڕئیسەکەی ڕادەوەستێ، هەر ئەو ژنەی لە بانجێکە لە بەرابەری کارمەندێکی بە عەقڵی دواکەوتوی پیاومەزنیەوە لە بەرابەریدا ڕادەوەستێتوە، دەترسێ لەوەی کە دەسی بۆ بەرێ. هەرەوەی کە گەشتی ئەرشاد ئەمڕۆکە لەناو جامعەی ئێرانە ئاوا سووک و ڕسوا بووە، حتا لەناو خۆیانە دەڵێن با بە دەوری تەواو بووە لێگەڕێن. هەرەوەی کە لیبراڵەکانی ناو دەم و دەستگای حکوومەتی لە کەسانێکی کە ئیسلاح تەڵەبانی حکوومەتین باز لەوە دەکەن گەشت تەواو بێ، باز لەوە دەکەن کە ژن حت ئاەتی بۆ دێننەوە لە فلان ئاەتە ئایخەوتاکو نێسەکانە 45 ساڵ ئاەت دێنەوە کە ژن دیلە، بەڵام ئەمڕۆ کە مەسحەب بە جۆرێکی کە بەکاردێنن، ئەوانە هەمووی دەستکەوتی ئەو شۆڕشەیە کە لە شۆڕشی ژینا بەدەستمانێناوە. بۆ یەکانێ من شت زۆرە لەو بابەتەوە، بۆی کە مەجالی بەرنامەکەتان و قسەکانی تر بێ، من هەر ئەوانە دەڵم ئەوانە کەسێک چاوی لێ بکە ئەو دەستکەوتانە مەلموسن و قابلی بازگەشتی ژنین بە باوەڕیم. بەڵێ کاک حەسەن، کاتی بەرنامەکەشمان فرەی نەماوە، پرسیاری زۆریشمان بۆ هاتووە. بینەرێکیمان هەر ئەو بینەرەمانە، بەڵام وا دیارە لەسەر قسەکانی خۆی هەر ئەوێت پرسیار بکات، پێم باشە پرسیارەکانی بکەم لێەوە. نووسیوێتی خۆب حزبای سەراسەری چرا فراخان نەدادان کە تەمامە ئیران مثل کوردستان بشێت؟ پس حزب سەراسەری و حزب تەبەقەی کارگەر کۆجا؟ سنەی سوور. دووبارە پرسیارێکی تری کردووە، نووسیوێتی خۆب چەند سال هەست مردم کردستان جواب اعتصام میدن، پس آمادگی کامل دارد، دیگه وقت اعتراض است، شاید مردم ایران اصلا به فکر انقلاب نباشن، پس راه ما چی میشه؟ دەزانی ئەوەی کە حزبی سەراسەریش من مجموعەیەک حزب دەناسم کە ئەوانیش فراخانیان داوە، یەکێ لەوانە خودی حزبی کۆمۆنیستی ئێرانە کە کۆمەڵە بەشێک لەو حزبەیە، لەو ئەترازات و مبارزاتە و کاناڵی تەلەڤیزیۆنی حزبی کۆمۆنیستمانەیە لەو چەند ڕۆژەدا هەمووی لە خزمەتی ئەوەدا بوو. ئەحزابی تری مثلا وەک حزبی کۆمۆنیستی کرێکاری هەیە، ئەحزابی تر هەن کە هەمووی ئەوانەیش فراخانیان داوە بەشداریان کردو، بەڵام ئەو جێگە و پێگەی کە حزبایەتی لە کوردستانە هەیەتی بەداخەوە لە خارجی ئێران ئێستا نییە، وەو تیژمانەوەیکە لە زعفەکانی ئەو شۆڕشەیە. جامعەیەکی حزبیەت یافتەیە، جامعەیەکی سیاسیە، جامعەیەکی متحدە على ڕغمی هەموو جیاوازیەکانی، بەڵام هێستا ئەو موقعیتە لە ئێرانە بەدەست نهاتووە. دەلیلەکەشیم باس کرد. بە نظری من، لە نظری منەوە هۆکاری ئەسڵیەکەی بۆ ئەو جێگە و پێگە دەگەڕێتەوە کە چەپ و کۆمۆنیستەکان و سوسیالیستەکان لەو جامعەدا بەدەستیان هێناوە. ئەوەیە لەسەر ئەوەی کە ئینقلابی آخر ئینقلاب خۆ بە فراخانی حزب ناکرێ، ئینقلاب وەکو میوەیە گوایە دەبێ بگا. هێستا کوێنێ میوەی ئینقلابی ژینا نەگەیوە. ئەم حرەکەتانەی کە ئێمە دەیکەین، ئەم مانگرتنە، ئەو اعترازاتی کرێکاری، اعترازاتی ژنان، اعترازاتی دانیشتجویان، هەمووی ئەمانە بەشێکە لەو لەواقع حرارەت و تین و تەوژمەی بەو میوە دەدرێکە بگات. وەختێکە ئەو میوەیە گەی
مرحلەی نەهاییەکەی قیام و ڕاپەڕین و کۆتاییهێنان بۆ دەسەڵاتە ئیستبدادیە بەڵام بۆ ئەو کاتە بەڵێ پێویستی بە حیزب هەیە کوردستان بە تەنیا ناتوانێت انقلاب بکە لە تماشای کوردستانەکانی ترکن ئەوەی کە موقعیەتی ئێستای کوردستانی عێراقی دروست کرد خارج دەوەی هەر کەسێک ئەرزیابێکی لێ هەیە ئەمڕۆ بە چ ڕۆژێ گەیشتەوە بە جێگای خۆی بەڵام ئەوەی کە ئەوەی دروست کرد ڕوخانی سەدام حوسێن لە بەغا بوو تەزعیفی سەدام حوسێن لە بەغا بوو دەرکردنی هێزەکانی لە کوردستان و گەڕانیەوە ساڵی 91 وەی کە بەغای پێپارێزێ هێستا ئەو موقعیتە دروست نەبووە لە کوردستانە من دەڵێم ئەوە ناممکن نییە لە درێژەی شۆڕشی ژینادا کە شرایطێکی وا بێتە پێشەوە کە جمهوری ئیسلامی هێزەکانی لە کوردستان پێشێتەوە هێزی تێدا نەبێ ساڵی 58 ئێمەوا بووین هەتاکو نە 28 مرداد کە خومینی بڕیاری جیهادیدا کوردستان عملەن ناوچێکی سەربەخۆ بوو ئەوە ناممکن نییە جارێکی دیکە لە دڵی ئەو شۆڕشەدا ئەوە بێتە پێشەوە بەڵام ئەو ئینتزارەمان ببێت جوانی کوردستانی خەڵکی کوردستان بەو ڕۆحیەوە کە ئێمە انقلاب دەکەین و انقلاب لە کوردستان بەسەرکەوتن دەگا بە تەنیایی ئەوە ناکرێت لە سووریەش نەکرا سووریا وەختی ئەسەد زەعیف بوو ئەو تەجربەی ڕۆژاوا هاتە پێشەوە لە تورکیەدا کە دەسەڵات لە ئانکارا و ئیستانبول قەویە ئەو هەموو زەحمەت و فیداکاریش دەکەن ئەو هەموو هێزی ئازادی خوازێشەیە بەڵام بۆ جێگای نەگەیشت و خۆمە بە ئێرادە نییە بە واقعیتەکانە کە دەبێ بیبینی بەڵێ زۆر سپاس کاک حەسەن بینەرێکمان پەیامێکی نردووە ڕوو بە خەڵکە پرسیار نییە ئەمە ڕاو بۆ چوونی خۆیەتی نووسیوێتی ساعتە 6 عصر در تمام محله‌های سنندج با سردادن شعار و ایجاد راهبندان به پیشواز انقلاب ژینا خواهیم رفت جوانان محله بهاران سنندج آماده هستیم برای مقابله با نیروهای سرکوبگر از جوانان تمام محله ها میخواهیم ساعت 6 عصر به تجمع های ما بپیوندند جوانان انقلابی محله های سنندج حتما رای بگیرن من بینرم هنادو پوی که مال تلویزیونی کاملا رای بگیرین اما را بوشونی خویتی ایمج سپاس یکین که پیامه هنادو بومن کاک حەسەن وەکو دوایین پرسیار کاتی بەرنامەکەشمان بەرەو کۆتاییە چێ پرسیاری تریشمان هەیە بەڵام کاتەکەمان کۆتایی هاتووە بەڕێستان داواتان و چاوەڕوانیتان لە هەڵسوڕەوانی سیاسی کۆڕ و کۆمەڵ و ئازادی خوازان و یەکسانی خوازان چییە بۆ ئەوەی کە ناوەندەکانی لایەنگری مافی مرۆڤ و بۆ ئەوەی کە پشتیوانی لە مانگستنە بەگشتی و داخوازی ڕەواکانی خەڵکیێران و تێکۆشەرانی بەشدار لە شۆڕشیشی نابێت داخواز بەڕاستی دووپاتکردنەوەی ئەو قسەی کاک ئەمجەدی ئەمینیە باوکی ژینای جوانە مەرگ دەڵێت من بەیانی یادی گیانبەختکردنی ژینا دەکەمەوە من دەڵێم یادی هەموو گیانبەختکردووەکانمان بەیانی دەکەینەوە داوامان لە خەڵکی کوردستان ئەوەیە بەشدار بن لەو یادەدا شەرت نییە ئەو جوانە ئەو منداڵە تێدا چووە برای من مناڵی ئێمە خوشی ئێمە یاهین کەسێکی تر بێت فەرق ناکات ئەمانە هەمویان لە پێناوی ئازادی و سربەستی و ژیانی بەختەوەر بۆ ئینسانەکان سینگی خۆیان کردە قەڵغانی گول لە خۆ دەیانزانی لە ڕوبەڕووی چێ جنایەتکارانێک ڕاوەستاون بەڵام چوونە سەر خیابانەکان و دروشمیان دەدا بەردیان داهاویشت تێدا چوون بۆیکانێ هەر کەسێک دەبێت بە ئەرکی خۆی بزانێ ئەمە ئەرکی خانەوادەکان نییە ئەمە ئەرکی هەموو خەڵکی کوردستانە هەروەها انتظارمان ئەوەیە داوامانەوە هەرکو لە ڕاگەیانەکەی کۆمەڵیش هاتووە هەموو ناوەندەکانی کار و بەرهەمهێنان سبحینێ لە سەرتاسەری کوردستانە دابخرێ هەروەها انتظارمان ئەوەیە کە خەڵکی دەرەوەی کوردستانیش پشتیوانی لە خەڵکی کوردستان بکەن هیچ کام لەمانە انتظارێکی بێجێ نییە انتظارێکی ناڕەوا نییە انتظارێکی لەجێی خۆیەتی و چاوەڕوانی ئەوە دەکەین کە بەیانی ئەو ڕۆژە بێت لاپەڕەیەکی زێڕینی تر لە مێژووی خەڵکی کوردستان تۆمار بکرێ ئەو خەڵکەی کە ئێمە دەیناسین ئەو خەڵکەی کە ئێمە لەگەڵیان تێکەڵین پێم وابێ ئەو داوایە داوایکی دوور لە واقع نییە داوایکی واقعیە داوایکی عملیە بۆیەکانێ لەو ڕۆژەدا و بەو نفرەتە عمومیەش کە هەیە لە جمهوری ئیسلامی جمهوری ئیسلامیە کە دوودانە هەڵبژاردننی تێپەڕ کرد چه هەڵبژاردننی پارلمان چه هەڵبژاردننی بەناو سەر و کۆماری کە کابرایە کاتووە لەم لاولا بە کوردی قسە دەکات بەڵام ئەمە هیچ شەر نییە بۆ ئەوەی کە سۆزی خەڵکی کوردستان بۆ لای خۆی ڕاکێشێ ئەو لە پەیامێکی ویددیۆیی تردا دەڵێ من شانازی دەکەم کە تورکم بەرحاڵ نە کورد بوو نە تورک بوو نە فارس بوو نە لۆر بوو نە هیچ کامێک لەوانە نە شانازیە نە نەنگە ئەو خەڵکە لەوێ لەدایک بووە بەڵام ئەوەی کە بۆ ئەو ئەمسالی ئەو جێگای شانازینیە سەرکوتکەریە فاشیست بوونە دڵڕەقیە بۆی کانەجێ خۆیەتی کە خەڵک لە هەموو جێگایەکە
باتەوەجبە و شکستانی کە جمهوری ئیسلامی لەو دوو انتخاباتەیشا خواردی و کەمترین ڕێژەی بەشداری لە بەتایبەت هەڵبژاردننی سەر کۆماریشا و لە دەوری دووەمیشا و لەم کەسە کە هەم کوردە هەم تورکە هەم فارسە هەم گشتیەتی بۆیان مسۆگەر کرد لەو وەزیەتە زەعیفەی کە جمهوری ئیسلامی تێدایەتی لەو شرایەتە منتەقەیە زەعیفەی کە جمهوری ئیسلامی تێدایەتی لەمڕۆدا ئەو مانگرتنە بزوتنەوەی شۆڕەشگەڕانی خەڵکی کوردستان چەند قات زیاتر دەباتە سەرەوە. اعتماد بە کوردستان بە جنبشەکەی بە حیزبەکانی بە تێکۆشەرەکانی بە هەمووی ئەوانە دەباتە سەرەوە. بۆیەکانی هەر کەسێک دەبێت خۆی مەسئول بزانێ کە بەیانی ئەم حرەکەتە بەسەرکەوتندا. هەر دوکاندارێکی شرافەتمەند دەبێت بە ئەرکی خۆی بزانێ بەیانی نەچێ بۆ سەرکارەکەی. نگەران مەبن لەوەی کە سبحەینە جمهوری ئیسلامی دێن دوکانەکانتان پلۆم دەکەن. مەجموعەی دوکانیشیان لە مانگرتنەکانی پێشوە 2 ڕۆژ و 3 ڕۆژ پلۆم کرد. نهایەتەکەی بەکوێگەیی مەجبور کردیانەوە. مەتای بەدەکەن لە ئاستێکی ملیۆنی دابێت چی پلۆم بکەن. بۆیەکانێ من دەڵێم ئەمە حرەکەتە ئەقدامێکی سیاسیە، ئەقدامێکی دەستە جەمعیە، ژن و پیا و جنسیەت و ئەوانەیەکی ناناسێ هیچ حیزبێکیش نییە. ئەمە ئەقدام هیچ حیزبێک نییە. بەڵام من فراخانم بۆ تێخۆشەرانی کۆمەڵا ئەوەیە کە پێشتازی ئەم حرەکەتە بن لە فعالین حیزبەکانی کشەر داواکەم عینی ئەو کارە بکەن و لە عینی حاڵی شار لە بەیانی و لە ئەوەڵی وەختەوە کە ئەتسابەکان دەست پێکە داوام ئەوەیە کە عکسەکانی فیلمەکانی بە پەلە بنێرن بۆی کە لە تەلەڤیزیۆن و بڵاویکەینەوە خۆتان شاهێدی ئەو حرەکەتە شکۆدارە بن کە شایستەی ژینا و ئینقلابی ژن ژیان ئازادیە. وەروەها تایدا درود دەنێرم جارێکی کە بۆ گیانبەختکردوانی ئەو شۆڕەشە درود دەنێرم بۆ بنە ماڵە سەربەرزەکانیان دڵمان لەلایەنە و ئەم حرەکەتانە بەشێکی بۆ ڕێزگرتن لە یاد و بیرەوەری ئازیزانی ئەوانە. بەڵێ زۆر سپاس کاک حەسەن. سنەی سوور پەیامێکی نردووە لە ئاخرە و وتویەتی اینها همه سالهای مردم بود که گشت زدم. سنه سور خودم که کمره رو خوب میشناسم. حزب روسای سخت است. هممون آماده اعتصاب هستیم به امید پیروزی. زور سپاس زۆر سپاس کاک حەسەن گیان زۆر سپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەی ڕاستەوخۆی ئەم شەومان. سپاسیش بۆ ئێوە ماندوو نەبن و دەستان خۆش بێت. زۆر سپاس. جارێکی تر سپاس بۆ هاوڕێی حەسان ڕەحمان پەنا ئەندامی کمیتەی ناوەندی کۆمەڵە کە لەم بەرنامەی ڕاستەوخۆ بەشدار بوو. ئازیزان و خۆشەویستان بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ڕاستەوخۆی ئەم شەومان. هەر لێرەوە ئاگادارتان دەکەمەوە کە بەیانی سەر لە بەیانیەکەی ئێمە بەرنامەکانی ڕاستەوخۆی تەلەڤیزیۆنی کۆمەڵە بە بۆنەی مانگرتنی گشتی لە کوردستان دووبارە دەست پێ دەکەینەوە. هەر لێریشەوە سپاسی هەموو هاوڕێیان و هاوکارانم دەکەم کە لە بەیانیەوە ئەرکێکی زۆریان کێشاوە بۆەوەی کە بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆمەڵە بە باشترین شێوە بەڕێوە بچێت. زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویستیش کە ئەمڕۆ بینەر و بیسەریان بەرنامە نەبوون تا بەیانی ماڵاوە. یا مرگ یا آزادی یا مرگ یا آزاد
بۆری گەشی ئازادی چەوشەر چێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ڕۆژهەڵاتم خۆشاوە و وەتەمبی دوژمنانەکە لەبەر خۆدان بەردەوامە و ڕۆژی ڕوونیان تاریگەکە بەخۆکەی بیستم کارن تویان نەمێنێ لە ئێرانە بە یەکجاری بیری کۆنیان بسوێتەوە لە جیانە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمەی مەرجی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە بۆ ڕێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەبەتە ڕۆژی یەکشەمە دووکان و بازاڕەکانی کوردستان دادەخرێن
کارمەندەکانی بەشی دەوڵەتی و کەرتی تایبەت ناچنەوە سەرکار. کارگا و کارخانە و شوێنی کار تعتیل دەبن. بەم جۆرە نیشانی دەدەین کە شۆڕشی ژینە بەردەوامە. ڕۆژی یەکشەممە 25 خەرمانان شۆڕشی ژن ژیان ئازادی بەردەوامە. بەمانگرتنی یەکگرتوانە ئەو ڕاستیە وەبیر هەموو دنیا دەهێنینەوە. لەم ڕۆژەدا بەمانگرتنی یەکگرتوانە یادی ژینای جوانەمەرگ و هەموو گیان بەختکردوانی شۆڕشی ژن ژیان ئازادی دەکەینەوە.